بەدەم ڕێگاوە گوڵچنین قوتابخانەکانی ڕۆژنامەوانی کوردی و سەردەمی قەڵەم و مراجعات، نووسینی نەوشیروان مستەفا ئەمین، خوێندنەوەی کاوان کەریم. بەدەم ڕێگاوە گوڵچنین قوتابخانەکانی ڕۆژنامەوانی کوردی و سەردەمی قەڵەم و مراجعات، کتێبی دووەم، بەشی یەکەم، ژیان، بەتەمەنترین ڕۆژنامەی کوردی 1926-1938. ئەم بەشێم کتێبە پێشتر ساڵی 2002 بەم ناونیشانە ژیان بەتەمەنترین ڕۆژنامەی کوردی 1926-1938 بە کتێبێکی سربەخۆ چاپ و بڵاوکراوەتەوە. ڕۆژنامەی ژیان ژمارەیەکی ژیانەوە کە لە 18 ئاغۆستۆس ئابی 1924دا لە سلێمانی دەرچووە، لەژێر ناوەکەیدا بەم جۆرە خۆی بەناسینداوە. ئەم غەزەتەیە غەزەتەیەکی حکوومەتیە، هەفتەی جارێک دەردەچێ، بەڵام لە ژمارە 20 بەدواوە گۆڕیوێتی بە ئەم غەزەتەیە غەزەتەیەکی سیاسی، ئەدەبی، ئیجتیماعیە، هەفتەی جارێک دەردەچێ. ژمارەیەکی ژیان کە لە 21 کانونی دووەمی 1926دا لە سلێمانی ڕاستەوخۆ دوای ڕاگرتنی ژیانەوە و وەکو درێژە کێشانی ئەو دەرچووە، بە هەمان پێناسەی ژیانەوە خۆی بەناسینداوە. ئەم غەزەتەیە غەزەتەیەکی سیاسی، ئەدەبی، ئیجتیماعیە، هەفتەی جارێک دەردەچێ، بەڵام لە ژمارە 63 ساڵی دوو بەدواوە گۆڕیوێتی بەمە. هەموو شتێک ئەنووسێ، هەفتەی جارێک دەرەچێ، غەزەتەیەکی کوردیە. لە هەموو ژمارەکانیدا ڕۆژی بڵاوبوونەوەی یەکەم ژمارەی دووبارە کردوێتەوە. تاریخی ئینتیشار 21 کانونی سانی 1926 سلێمانی. قۆناغەکانی دەرچوونی ژیان لە 21 کانونی سانی 1926دا لە سلێمانی بەم سەرورتارە دەستی بە دەرچوون کردووە. معلومە کە لیوای سلێمانی معروزی ئەو ئینقیلابە بوو کە دیمان و لە حەقیقەتدا مەحکومی مەحوو بوو. غەزەتە مەحبوبەکەشمان هەروەها تووشی و تەئسیراتە هات، ڕووناچی نەمابوو، تاریک مابووە. نهایەت شەفەقەتی حامی موعەزەم بە دوای هێنانی ئەو فەلاکەتە ئێمەی ژیاندەوە و نووری غەزەتەکەمان هەڵگیرسایەوە بۆ ئەوەی ئەم حاڵە تەسویر بکە ناوینرا ژیانەوە. ژیانەوە هەتا مودەتێکی مناسیب فەلاکەتی ڕابردووی بە ئاوازێکی حەزین و بە ئادابێک کە دڵ بتوێنێتەوە ئەیدا بەگوێ و ئەیخستە بەرچاوی خوێندەواران، بەو نوعا دەرسێکی عیبرەتی ئەدا. دیسان هەر لەبەر ئەوەی مقەدەرات و ئیستیقبالمان ساغ نەبووبەوە، دەورەی ژیانەوەش بۆ ئێمە ئەبوو بە بەرزەخێکی ژین و مردنی وەها. غەزەتەکەمان کە میسالێکی ئەم وەتەنەیە، یاخو سینەمایەکە کە مقەدەرات و مەوجودیەتمان پەردە پەردە نیشانەدا، سوورەتی حەقیقیەی پێدەر نەئەخرا و حەقیقەت مەغدور بوو. پەیامی ئەخیر کە موژدەی مانەوەی وەتەنە خۆشەویستەکەمانی گەیاند، ڕۆحێکی تازەیدا و سەعادەتێکی ئەبەدی بەخشی بۆمان. بەو مناسەبەتەوە غەزەتەی ژیانەوەش کەوتە دەورەیەکی تازە و گەشاوە و بۆ ئەوەی بوون و ژیانمان تەمسیل و ئیرشاد بکە ناوینرا ژیان، تەنها بەلابرنی دوو هەمزەواوێکی دواییەوە. اینجا ئومێدی گەورەمان هەیە کە لەمە دووە ئەم غەزەتە خۆشەویستەمان نائیلی مەعاونەتی هەموو لایەک ببێ و مەقالاتی فائیدەدار کە مناسەبەتی ببێ بە ژیانمان و بە پێشکەوتن و سەعادەتمان بۆ ئەم غەزەتەیە بنێرێت. ئیتر خۆی تەعالا ژیانمان مبارەک و مەسعود بفەرمێت. خوێندنەوەی ئەم سەرروتارە ڕێبازی ڕسمی ڕۆژنامەکە ڕوونەکاتەوە. سەرەتا ئیشارەت بەوە ئەدا کە بەهۆی دامەزرانی حکوومەتی کوردستان و شۆڕشی شێخ مەحموودەوە ئەم وڵاتە خەریک بۆ لە ناوچێ تا حامی موعەزەم کە مەبەستی بریتانیایە فریای کەوتووە و ڕزگاری کردووە. اینجا ئیشارەت بەوە ئەدا کە بەهۆی کێشەی ویلایەتی مووسڵەوە چارەنووسی ناوچەکە دیار نەبووە، ئاخۆ ئەخرێتە سەر تورکیا یان ئەدرێ بە عێراق. بۆیە ڕۆژنامەکە ناونراوە ژیانەوە، بەڵام دوای ئەوەی ئەم کێشەیە بەلادا کەوتووە و مووسڵ بە یەکجاری خراوەتە سەر عێراق، ئیتر وەکو نیشانەی قۆناغی نوێی ژیانی سیاسی ناوچەکە ناوی ڕۆژنامەکەش لە ژیانەوە کراوە بە ژیان. سەردەمی محەممەد ئەدیب سەرەتا کە ژیان دەرچووە چێ سەرنووسەریا بەڕێوەبەری بووە نەنووسراوە و دیار نییە. جیم ساد جەمیل سائیب سەروتار و چەنووتارێکی سیاسی لە چەند ژمارێکی سەرەتادا نووسیوە. خوێنەروا ئەزانێ ئەو بووە سەرنووسەری ڕۆژنامەکە، بەڵام پاش چەند ژمارەیەک دەنجی نەماوە. بەشداریەکەی لە نووسینەکانی ڕۆژنامەکەدا وەکو بەرچاوەکەوێ هەر بە درێژە پێدانی بڵاوکردنەوەی چیرۆکی لە خەومایە کە لە سەردەمی ژیانەوە دەستی پێکردبوو. لە ژمارەیەکی 21/1926 ژمارە 81/1927 وا باوەکە محەممەد ئەدیب عەزیز میم ئەلف و میم ئەلف دال بووە. بە بۆنەی تێپەڕبوونی ساڵێک بەسەر دەرچوونیدا ژیان نووسیوێتی دووەم ساڵی ژیان. ژیان پینەیە بەهاری دووەم ساڵی عمری. ئەم لاپەڕانە کە هەموو وەختێ مدافعی حەقی کردووە و لە حەقیقەت ژیانە بۆتەوە کە یەگانە ئامالی لە ڕێگای سەربەرزی و پێشکەوتنی کورد و ئەم لیوایەدا سەرفی مەساعی بووە،
ئەمڕۆ بە واسیتەی هیممەت و چاودێری سەعادەت مەئاب جەنابی متەسەڕیف کە بە هەموو نەوعێ بۆ بەرزبوونەوەمان تێ ئەکۆشێ بە گوڵدەستەیەکی عیلم و ئەدەب ناوبردنی لایقە. ژیان بۆ نەشری ئەفکاری مفیدە سەحیفەیەکی حڕ و سەرازادە، لەبەر ئەمە ڕەغبەت پێدان و بەخێوکردنی لەسەر هەموو کوردێک پێویستە. ژیان ژمارە پەنجاوێکی 27 کانونی سانی 927. سەردەمی عەلی عیرفان. لە ژمارە 82/1927 دا عەلی عیرفان بە ناونیشانی تەشەکورات و ڕجانووسیوێتی چونکە جەنابی ئەدیبەفەندی مدیری مەطبعەی ژیان تەعین کراوە بە کاتیبی مالی سلێمانی لەبەر مەشغوڵیەتی عەلاوەی نەی ئەتوانی ئەم وەزیفەیەش ئیفا بکات، ئیستیعفای کرد. لەسەر تەنسیب و ئەمری متەسەڕیفی مەعالی هیمەم بەندە بۆ ئیفاکردنی ئەم وەزیفەیە تەنسیب و تەعین فەرمورام، چونکە مەطبعە واسیتەی تەرەقی وەتەنە و غەزەتەش زوبانی حسیات و تەرجمانی ئامالی میلەتە. مع الافتخار ئەم وەزیفەیەم قبوڵ و دەرعوه دەکرد. بۆ خاتری غەزەتەکەمان ڕۆژ بە ڕۆژ تەرەقیەک پیشان بدا و بۆ ساحەی مەدەنیەت هەنگاو بهاوێ ئیستیرحام لە هەموو منەوەران و ئەدیبانەکەم لە ناردنی مەقالە و شیعر غەزەتەکەمان بێبەش نەهێڵنەوە. ژیان لەم سەردەمەدا هەوڵی داوە زیاتر پێش بکەوێ. لە ژمارە 134 دانووسیوێتی بۆ زانینی هەموو قارئینی چیرام. معلومی هەموو قارئین و مشتری چیرامەکانمانە کە لە کوردستانی جنوبیدا سلێمانی کە عادەتەن وەکو مەرکەزێکی عمومیەتی تەنها ئەم غەزەتی تێدا ئینتیشارەکات و چونکە ئەسباب و ئەدەواتی مەطبعەکەمان نوقسان بوو لە هەفتەی دەفعەیەک زیاتر قابل نەبوو غەزەتەکەمان ئینتیشار بکات، لەبەر ئەوە ممکن نەبوو هەموو حەوادیسێک و معلوماتێک لە وەختی خۆیان دەرەج بکرێ. حکوومەتی مەحەلیە و بالخاصە سەعادەتی متەسەڕیفی ئەکرەمی دەرچی ئەم حاڵە و ئەم نوقسانیەتەی فەرموو بۆ ئیستیکمالی هەموو نەواقساتێکی مەطبعەکەمان لەگەڵ بەلەدێدا مەشوەرەتی فەرموو بە واسیتەی هیممەتی مشار ئیلەیهی و بەلەدیەوە بۆمان ئیکمال کراو. لەیەکی ئەم مانگەوە هەفتەی دووکەڕەت دووشەممان دەفعەیەک و پێنجشەموان دەفعەیەک غەزەتەکەمان ئینتیشارەکات. وەتەبیعی لەمە دووە مەطبعەکەمان مەسرفێکی فەوقەلعادە زیاتر بە ناوی خزمەتی میلەت و وەتەنەوە ئیختیارەکات. لەبەر ئەوە ڕجا ئەکەین لە مشتریەکانمان کە مەعاونەتمان بفەرمون و لە وەخت و میعادی خۆیدا بەدەلی ئابوونەی غەزەتەکە بە ناوی بەلەدیەوە بۆمان ڕەوانە بفەرمون و ڕجاش لە منەوەر و عالم و فەزیلەکانی کوردستانەکەین کە لە خصوص ناردنی مەقالەی مفیدەوە مەعاونەتمان بفەرمون. ئەمە دووەمین جار بوو لە سلێمانی ڕۆژنامەیەک بتوانێ هەفتەی 2 جار دەربچێ. جاری یەکەم پێشکەوتن بوو، جاری دووەم ژیان. ئەمەش دەری ئەخا کە ئەگەر ڕۆژنامەوانی کوردی دۆخێکی لەباری بۆ بڕەخسایە شانبەشانی ڕۆژنامەکانی بەغدا و وڵاتانی دراوسێ پێشەکەوت و ئەبوو بە ڕۆژانە. بەڵام هەموو جارێ قۆرتی سیاسی ڕۆژنامەوانی کوردی بردوێتەوە بۆ دواوە. لە ژمارە 82/1927 ژمارە 259 چواری 1930 کە عەلی عیرفان سەرنووسەری بووە، ژیان لەو ڕۆژانەدا دەورێکی کاریگەری هەبووە لە داکۆچی مافینەتەوەی کورد و نواندنەوەی جموجوڵی سیاسی چالاکەکانی کورد و هاندانی خەڵک بۆ داوای مافینەتەوەییان. لەبەر ئەوە دوای ڕووداوەکانی 6 ڕەشی ئەیلولی 1930 کە لە سلێمانی زۆر شت گۆڕاوە، پێ ئەچێ عەلی عیرفانیش گیرابێ و لە ژیان دوور خرابێتەوە. سەردەمی حسێن نازم. لە ژمارە 260 ژمارە 320 حسێن نازم سەرنووسەر بووە. لەو ماوەیەدا دیارە ژیان ئەو نەختە ئازادی هەی بووە نەیماوە. پیرەمێر لە ژمارە 313 دانووسیوێتی ژیانمان هەندێ لە ڕێلایدا بوو، لالود بووین لامان باوی نەمابوو، ئەم جارە هەموو بۆی تێدەکۆشین، کەمی و لاسەنجی بۆ دادەپۆشین. سەردەمی پیرەمێرد. لە ژمارە 321 نوێی 5932ەوە پیرەمێر بۆتە بەڕێوەبەری. لە ژمارە 322 نۆزدەی 5932دا بە بۆنەی مردنی حسێن نازمەوە پیرەمێر بە ناونیشانی ڕازی برادەری نووسیوێتی زۆر دڵشکستم بە کۆچکردنی هامدەردێکی وەک حسێن نازم بەک، گەرچی منیش ڕێبوارم و نزیک بە بوارم، بەڵام هێشتا هیوادارم. ژیانمان نزیک بوو بە نەمان، چونکو ئیتر بەلەدیە هیچی پێخەرج نەدەکرا. ناچار لە گۆشە نشینی هاتمە دەرێ و دەستمدایە داوێنی ژیان. چاکی لەدەست نادەم. ئێستا بە سەرپەرشتی ژیان و چاپخانەکەم وە خۆم بێبەها و بە هیوای بێتە بەها گرتوۆتە ئەستۆ. ئەزانم باوەڕم پێ دەکەن کە تێدەکۆشم پەنا بە ئیرادەی پاک دەیبینە سەر. ئەمەندە هەیە هەموو کاڵایە بە خرێدار دێتە برەو. من بە خرێدارەکان دەنازم و پشتیوانیش لەخوا دەخوازم. لە ژمارە 321 ژمارە 406 ئیتر پیرەمێر سەرپەرشتی کردووە، بەڵام ڕۆژنامەکە هەر بە ناوی شارەوانی سلێمانیەوە بووە. لە ژمارە 407 شانزەی 1934 553 دەی 1938 پیرەمێر چاپخانەکەی لە شارەوانی سلێمانی بەکرێگرتووە. ئیمتیازی ڕۆژنامەکەیشی بەڕەسمی بە ناوی خۆیەوە تۆمار کردووە.
لە ژمارە 553 بەدواوە مەجید یعقوبی متەسەڕیفی ئەوسای سلێمانی کە تورکمانێکی کوردنەویست بووە ڕۆژنامەکەی داخستووە. ژیانی سەردەمی پیرەمێرد پێویستی بە لێکۆڵینەوەیەکی سربەخۆ هەیە. سەرنووسەرەکانی ژیان لە بواری ڕۆژنامەوانیدا پیاوی کارامە و لە بواری نووسیندا بەتوانا و لە ڕۆشنبیری گشتیدا شارەزا بوون. بەڵام دوای ئەوەی وەزیفەکان گوێزراوەتەوە مەیدانێکی ئیتر دەستیان لە ڕۆژنامەوانی و نووسین هەڵگرتووە. لە ناویاندا هەر پیرەمێر هەتا سەر ڕۆژنامەوانی کردوتە پیشەی خۆی. نووسەرەکانی ژیان ڕۆژنامەی شارەوانی سلێمانی بووە. پێناچێ سەرنووسەر و دەستەی نووسەرانی دیاریکرا و هەمیشەیی هەبوو بێ. ئەوەی بۆتە مدیری مەطبعەکەی شارەوانی لە هەمان کاتدا بۆتە بەڕێوەبەر و سەرنووسەری ڕۆژنامەکەیش. ئەوانەش وتاریان بۆ نووسیوە خۆبەخش بوون. هەر کەسیان جیاواز لە دنیای ڕۆژنامەوانی ئیشوکاری تایبەتی خۆی هەبووە. چاوگێڕانێ بەسەر ژمارەی 2 ساڵی یەکەمی ژیاندا کۆمەڵێ ناو و ناونیشان بەرچاوەکەون، بەڵام زۆریان لە پاش ماوەیەک بوون و لە دنیای نووسین و ڕۆژنامەوانی کوردیدا دەنجیان نەماوە. ژمارەکانی سەرەتا 1 و 2 8 چەند وتارێکی بە قەڵەمی جیم ساد جەمیل سایب تێدا بڵاو کراوەتەوە، وەکو خاوەنی ڕۆژنامەکە ئەدوێ و ئەنووسێ. بەڵام دوای چەند ژمارەیەک دەنجی نووسینی نەماوە، تەنیا لە خەوماکەی باڵقە بڵاو کردوتەوە. ئەحمەدی عەزیزاغا لە ژمارە 2 5 و 44 و 48دا چەند وتارێکی سیاسی و پەروەردەیی نووسیوە، پاش چەند ژمارەیەک ئەویش دەنجی نەماوە. کوردی مستەفا سایب کە نووسەرێکی ڕۆشنبیر و بەتوانا بووە لە ژمارە 9دا بە 2 ئەڵقا بۆ مەبعوسە محتەرەمەکان و لە ژمارە 35 و 36 و 40 و 41دا بە 4 ئەڵقا کورد بۆچی پێش ناکەوێ و لە ژمارە 52دا تربیە لە ئەقوامی ئەنغلۆ ساکسۆندا چەند وتارێکی نووسیوە. میم نووری شێخ نووری شێخ ساڵح کە یەکێ لە نووسەرە بە بڕشتەکانی ئەو زەمانە بووە، جگەلەوەی لە ژمارە 20ەوە زنجیرەیەک وتاری لەسەر ئەدەبیاتی کوردی بڵاو کردوتەوە، لە ژمارە 26 و 27دا لەسەر کوردایەتی کەرکووک جواب بۆ غەزەتەی نەجمەی نووسیوە. هەروەها لە ژمارە 4 و 9 و 45 چەند شعرێکی بڵاو کردوتەوە، لەوانە شعرێکی لە ژمارە 49دا بە بۆنەی تێپەڕینی ساڵی شومی 1926ەوە. ڕەشید نەجیب کە یەکێ لە نوێکەرەوەکانی شعری کوردیە لە ژمارە 54 و 91 و 94دا چەند شعرێکی نوێی بڵاو کردوتەوە. هەروەها نووسەرێکی توانای ئاگاداری ڕووداوەکانی دنیای نوێ بووە. لە ژمارە 137 138 139 142 146دا چەندین وتاری کۆمەڵایەتی بە پێزی نووسیوە. عین عەزیز عەبدوڵڵا عەزیز کە مامۆستایەکی ڕۆشنبیر و کورتپەروەری هەولێری بووە، لە ژمارە 29 و 51 و 145 و 148دا چەندین وتاری لەسەر زمانی کوردی و پەروەردە و تەرجومەی کوردی کتێبەکانی مەکتەب نووسیوە. عین واحید مەجید کە دواتر بە ئیمزای عین واو نووری کتێب و وتارەکانی بڵاو کردوتەوە، لە ژمارە 31دا تاریخی ئەڵمانیا ئیتالیا لە پێش وریابوونەوەی ئەوروپا و لە دواییدا و لە ژمارە 34 و 36دا نیزامی مەداریز لە ئینگلتەرا، ئەڵمانیا و ویلایەتی متحیدەی ئەمریکا و فەڕەنسا چۆنەی نووسیوە. میم معروف میرزا مارف لە ژمارە 38 و 39 و 41 و 63 و چەند ژمارەیەکی تریدا بە ناوی حەقایقی وەجیزە هەندێک قسەی نەستەقی بە زمانێکی خەست لە ڕستەی چڕۆپڕدا لە شێوەیەکی فەلسەفیدا داڕشتوتەوە. حەسەن کوردستانی کە ئەبێ نازناوی یەکێ لە ڕۆشنبیرەکانی ئەو سەردەمە بێ، لە ژمارە 3دا وتارێک و لە ژمارە 16 و 7دا وتارێکی تیۆری لەسەر وەتەن میلەت وەتەنی میلیەت نووسیوە. مستەفا شەوقی و عونی حاجی گورون لە ژمارە 6دا، ڕەمزی لە ژمارە 7دا، زەکی سایب مستەفا سایب لە ژمارە 61دا، فەتحوڵڵا ئەسعەد لە ژمارە 53دا، شاکیر فەتاح لە ژمارە 52دا، محەممەد زەکی لە ژمارە 55 و 56دا. ئەمان و چەند کەسێکی تر هەر یەکە یەک وتاریان زیاتریان بڵاو کردوتەوە. محەممەد ئەدیب عەزیز کە ئەبێ مدیری مەطبعە و سەرنووسەری غەزەتەکە بوو بێ، تا ژمارە 61 هیچ وتارێکی بە ناوی خۆی بڵاو نەکردوتەوە، بەڵام لە ژمارە 61 بەدواوە بە ئیمزای میم ئەلف و میم ئەلفدال زۆری سەروتارە گرنگەکانی ژیانی نووسیوە. پیرەمێر کە لەو ماوەیەدا وەکو ژمارە 6 لەژێر سەرناوی هاتنەوەدا نووسیوێتی، پێرێ لە معتەبەرانی وڵات جەنابی حاجی تۆفیق بەگ تەشریفی هێنایەوە سلێمانی، عەرزی بەخێرهاتنی یەکەین. ئیتر بە یەکجاری سلێمانی کردوتە مەڵبەندی ژیانی خۆی. لە ژمارە 9 بە شعرێک کە بە شێوەی کۆن بە نەشئەی نوتقەکەی مەندووبی سامیەوە دایناوە بە ئیمزای کوردیەوە بڵاوی کردوتەوە، دەستی کردووە بە بڵاوکردنەوەی بەرهەمەکانی. دوای ئەوە شعرەکانی تری لە ژمارە 13 و 36 و 37 و 40 و 45دا بە شێوەی تازە هۆنیوەتەوە. پیرەمێر پشتیوان و هاندەرێکی بەهێزی نوێکەرەوەکانی شعری کوردی بووە. فاغ بێکەس لە ژمارە 10 و 80 و 87 و 101دا و قانع لە ژمارە 42دا کە ڕەنگە ئەوە یەکەمین شعری چاپکراوی بێ و
حەمدی لە ژمارە 6 و عەلی کەمال باپیر لە ژمارە 75 و فایق زێوەر لە ژمارە 14 و 46 شعریان بڵاو کردوتەوە. ژیان لە سەردەمی عەلی عیرفاندا بە دەگمەن شعری تێدایە، بە دەگمەن نووسینی نووسەرانی تری بڵاو کردوتەوە، پێ ئەچێ هەموو بابەتەکانی ڕۆژنامەکە خۆیان ئامادەیان کردبێ. بڵاوکردنەوەی ڕۆژنامە بەوەندە تەواو نابێ نووسینی بۆ ئامادە بکرێ و چاپ بکرێ، بەڵکو گرنگترین قۆناغی جۆری بڵاوکردنەوەیەتی. لە کوردستان دامەزراوەیەکی تایبەتی بۆ بڵاوکردنەوە و پەخشی چاپکراو نەبووە. ژیان خۆی شینەی توانیوە دەستگایەکی پەخش دامەزرێنێ. لە زۆری شارەکانی کوردستاندا کتێبفرۆشی و ناوەندی تایبەتی بە فرۆشتنی کتێب و ڕۆژنامە نەبووە. تا ماوەیەکی درێژیش دەستگایەکی ڕێکوپێکی پۆز نەبووە. ڕێگاوبان کەم و خراپ و ئۆتۆمبیل زۆر کەم بەڵکو دەگمەن بووە. بۆ هەندێک لە قەزا و ناحەکان ڕێگەی ئۆتۆمبیل هەر نەبووە، بە وڵاغ هاتوچووی بۆ کراوە. سەرڕای ئەمانە هەموو بەهۆی شۆڕشەکەی شێخ مەحموودەوە ڕێگاوبانەکان نائاسایی بوون، بە زۆری بە قافڵە و لەگەڵ زرێلی جەنگی هاتوچۆ کراوە. ئەمانە هەموو کاریان لە بڵاوکردنەوەی ڕۆژنامەکە کردووە. ژیان چەندی لێ چاپکراوە، چەندی لێ ساغ بۆتەوە و گەیشتۆتە دەست خوێندەواران و گەیشتۆتە چەند شار و شوێن و چەندی ماوەتەوە لەبەر ئەوەی لیست و ئەدرەس و دەفتەرەکانی ئەو زەمانە لە بەردەستدانین بە وردی نازانرێ. بە مەزەندە بەپی توانای هونەری چاپخانەکە و بەپی توانای مادی ڕۆژنامەکە نابێ لە 1000 دانە تێپەڕ بێ کە بۆ ئەو ڕۆژگارە ژمارەیەکی گونجاو بووە. هەر بەهۆی ژیان خۆیەوە ئەزانرێ کە ژیان جگە لە سلێمانی و دەوروبەری گەیشتۆتە بەغداد، کەرکووک، چەمچەماڵ، هەولێر، کۆیا، شەقڵاوە، ڕەواندز. لە ژمارە 97 ئەم تکایی بڵاو کردوتەوە. لە مۆزەفینی دائیرەی مەطبەعە تەیبەفەندی بۆ کۆکردنەوەی بەدەلاتی ئابوونەی ژیان نێررا بۆ لیوای کەرکووک، هەولێر، قەزای چەمچەماڵ. تکا لە مشتریەکانمانەکەین بەدالەتەکەی بە تەواوی تەسلیم و معاونەتی لازمەی لە حەق ئیجرا بفەرموون. لە ژمارە 184 ئەم ئاگاداری بڵاو کردوتەوە. لە مۆزەفینی مەطبەعە شێخ تەیبەفەندی بۆ کۆکردنەوەی بەدالەتی غەزەتەکان نێررا بۆ کەرکووک، هەولێر، ڕەواندز، کۆیا، شەقڵاوە. ئیستیحامەکەین معاونەتی بفەرمون و بەدەلاتەکەی بە تەواوی تەسلیم بکەن. لە ژمارە 220دا ئەم ئاگاداری بڵاو کردوتەوە. تکایەکی تایبەتی ئیدارەی غەزەتەکەمان بۆ کۆکردنەوەی بەدەلاتی ئابوونە ئەوی لە خزمەت ئەو زەواتە کیرامانەیە کە لە بەغدادن جەنابی شاکر موجیمەفەندی کردووە بە وەکیل، دەفتەرێکی مصدەقی بۆ ناردووە. ئیستیرحام لە مشتریەکانی بەغدادمان ئەکەین ئەو مقدارە پارەی کە لە خزمەتیانایە و کە لای شاکر ئەفەندی معلومە بە تەواوی تەسلیمی بفەرموون. ئومێدی قەویمان بە کڕیارە محتەرەمەکانمان هەیە کە بۆ یاریەدانی غەزەتەکەمان هەموو نەوعە معاونەتێک درێغ نەفەرموون و تیکراری ئیستیرحامەکەین بە دەلاتەکەی بە تەواوی تەسلیم بفەرموون. ژیان لە دوو مەسەلەی گرنگدا کە ژیان لەسەری نووسیون لە ڕەواندزەوە بۆ هاودەنجی تەلەگراف و نامەی پێگەیشتووە. جاری یەکەم کە بەرپەرچی قسەکانی داوود حەیدەری داوەتەوە لە مەجلیسی مەبعوساندا سەبارەت بە خوێندنی زمانی کوردی. جاری دووەم کە پشتیوانی لە ئیسماعیل بەگی ڕەواندزی کردووە سەبارەت بە دژایەتی تەجنیدی ئیجباری. ژیان چەند جارێ میعادی دەرچوونی گۆڕیوە بۆ ئەوەی لەگەڵ ڕۆژانی هێنان و بردننی پۆستەدا ڕێبکەوێ. لە ژمارە 77 دانووسیوێتی گۆڕینی میعادی دەرچوونی غەزەتەکەمان. لەبەر ئەمەی لە هەفتەیەکدا جارێک پۆستە هاتوچۆ ئەکات و ئەو جارش بەر ڕۆژی سێشەمە پێش دەرچوونی غەزەتەکەمانەکەوێ بۆ ئەمەی غەزەتەی کڕیارەکانی دەرەوەمان زۆر دوانەکەوێ میعادی دەرچوونی غەزەتەکەمان گۆڕی و وەکو پێشوو کردمانەوە بە ڕۆژی پێنجشەمە لەمە دوا هەموو جارێ لەو ڕۆژەدا دەرەچێ. ئەوەی گوێبیستی بوون بەشێک بوو لە کتێبی بەدەم ڕێگاوە گوڵچنین قوتابخانەکانی ڕۆژنامەوانی کوردی و سەردەمی قەڵەم و مراجعات، نووسینی نەوشیروان مستەفا ئەمین، خوێندنەوەی کاوان کەریم. بەدەم ڕێگاوە گوڵچنین قوتابخانەکانی ڕۆژنامەوانی کوردی و سەردەمی قەڵەم و مراجعات، نووسینی نەوشیروان مستەفا ئەمین، خوێندنەوەی کاوان کەریم. سەرچاوەی دارایی. سەرچاوەی دارایی ژیان بریتی بووە لە پاری ئابوونەکانی و دەرامەتی لەیعلان. لە لاجانجی چەپی ناوچەوانی ژمارەیەک دانووسراوە بەدەلی ئابوونە بە 3 مانگ ڕوپیە و نیوێک، بە 6 مانگ 3 ڕوپیەیە. لە 3 مانگ کەمتر ئابوونە قەید ناکرێ. بۆ دەرەوە بەدەلی ئابوونە 7 ڕوپیە و نیوە، نوسخەی بە ئانەیەکە. لە لاجانجی ڕاستی ناوچەوانی دانووسراوە بۆ هەموو شتێک مخابرات بە ناوی ئیدارەخانەوە کرێ، ئیعلانات بە دێڕێک 6 ئانە دەسێنرێت. لە ژمارە 134ەوە لە باتی جارێک هەفتەی 2 جار دەرچووە، لەبەر ئەوە ئابوونەکەی زیادی کردووە.
بەڵام نرخی بڵاوکردنەوەی ئەعلان وەکو خۆی ماوەتەوە. لە لاجانجی چەپی ناوچەوانی یەکەم لاپەڕەی دانووسیوێتی کڕیار بە 6 مانگ 5 بە ساڵێک دەڕوپێدەدا بۆ دەرەوە ئوجرەتی پۆستەی عەلاواکرێ. 6 مانگ کەمتر ئابوونە قەید ناکرێ. ئیعلانات دێڕێک 6 ئانە دەسێنرێت، یەکی بە ئانەیەکە. ئەو سەردەما عێراق هێشتا لەژێر دەستی ئینگلیزدا بووە، دراوی تایبەتی خۆی نەبووە، بە دراوی هیندی سەودا کراوە. لەبەر ئەوە نرخی ئابوونە و ئیعلان بە ڕوپیەی هیندی دیاری کراوە. دوای ئەوەی دراوی عێراقی گۆڕاوە لە باتی ڕوپیە و ئانە و پای هیندی دینار و فلسی عێراقی خستۆتە بازاڕەوە. ژیانیش ڕاگەیاندنەکەی بەم جۆرە لێکردووە وەکو لە ژمارە 322 دا نووسیوێتی کڕیار بە 6 مانگ 225 بە ساڵێک 450 فلس دەدا بۆ دەرەوە ئوجرەتی پۆستەی عەلاواکرێ. ئیعلانات لە دێڕێکەوە هەتا 6 مەقتوعەن 225 و لە 6 زیاتر جگە لە 225 فلسەکە بۆ دێڕە زیادەکانیش دێڕی 28 فلس ئەسێنرێ، نوسخەی بە 5 فلسە. ئابوونەکانی بە زۆری بریتی بوون لە فەرمانبەرانی دا و دەستگاکانی حکوومەت چ لە ناو شار و چ لە دەرەوەی، هەروەها هەندێک لە بازرگان و سەرانی عەشایر و موختار و کوێخای گوندەکان. پارەی ئابوونە وەکو لەم ئاگاداریەدا نووسراوە ئەبوو بە ناوی سندوقی بەلەدیەوە بنێررێ بۆ زانینی مشتەرێکی رامەکانمان. ئیدارەخانەکەمان چونکە مەئمورەکانی مکەفەل ڕەنگە ئەمە هەڵی چاپ بێ و مەبەستی مکەلەف بێنین و زاتەن مەربوطی بەلەدیەشە ئیستیرحامەکەین هەر پارێک ئەنێرن بۆ ئەم ئیدارەیە ڕەسەن بە ناوی سندوقی بەلەدیەوە ئیرسالی بکەن. ژیان لە ساڵی یەکەمیدا داوای پارەی لە ئابوونەکانی نەکردووە، بەڵام لە ساڵی دووەمیەوە چەندین جار و بە چەند چەشنی جیاواز داوای لێکردوون. لە ژمارە 55 و 56 و 59 و 61 و 64 و 69 و 74 دا ئەم داوایی دووبارە کردوتەوە. ژیان ئەتانەوێ ئەم قەزاتەیە بەڕێوە بچێ و بژی حەقی کڕیارەکەی دوا مەخەن و زوو بینێرن. لە ژمارە 58 دا نووسیوێتی تکا لە کڕیارە محتەرەمەکانمان لە کڕیارەکانی دەرەوەمان خاسەتەن تکا ئەکەین کە بوو ئەمەی بەڕێک و پێچی غەزەتەکانیان پێبگات و مەیدانی گلەیی نەمێنێ لەمە دوا لوتفەن لە گۆڕینی ناونیشان زوو خەبەردارمان بفەرمونون. و دیسان تکا ئەکەین ئەوانەی کە قەرزداری ژیان و بەدەلاتی ئیشتیراکیان پڕ نەکردوتەوە بەبێ دواخستن بە ناوی ئیدارەخانەوە بەناردنی هیممەت بفەرمونون. لە ژمارە 79 دا نووسیوێتی تکا لە کڕیارەکانی دەرەوەمان تا ئێستا بۆ ناردنی بەدەلاتی ئابوونا کە لە بەقایەدا ماوەتەوە گەلێ جار عەرزمان کرد. کڕیارە محتەرەمەکانی دەرەوەمان لەگەڵ ئەمەی کە ئەمڕۆ مودەتێکە غەزەتەمان دەرەچێ هێشتا ئەعزەمیان بەدەلاتی ئیشتیراکیان نەداوە. ئەمە ئەبێتە مانیعی بەڕێوەچوونی ژیانمان بۆ هەموو لایەک خصوصی مقداری مەطلوباتمان عەرز کردووە. ڕجا ئەکەین بەبێ دواخستن هەر کەسە حسابی خۆی پڕ بکاتەوە و دیسان تکا ئەکەین بۆ ئەمەی منتەزەمان غەزەتەکانیان پێبگات و مەیدانی گلەیی نەمێنێ لەمە دوا لوتفەن لە گۆڕینی ناونیشان زوو خەبەردارمان بفەرمونون. لە ژمارە 89 دا نووسیوێتی بۆ کڕیارە محتەرەمەکانمان تەبیعی هەموو ئەیزانن ئیدارەکەمان مەساریفاتی زۆرە، بۆ تەبعی غەزەتەیەک پارێکی زۆر لازمە، مقابل بە هەموو سەرفیاتێ واریداتی پێویستە. ڕجا لە کڕیارەکانمان ئەکەین و ئەم مەسئلەیە حەواڵەی ویجدانیانەکەین. ئەوانەی کە حەقی 2 ساڵ 3 ساڵیان لەسەرە و لە ئیبتیدای نەشتی ئەم غەزەتەوە هێشتا هیچیان نەداوە یا بەجارێ و یاخود بەقیست پارەی ئابوونەکەیان بنێرن. ژیان لە ژمارە 133 دا بە هەڕەشەوە نووسیوێتی ئاخر ڕجا هەتاکو ئێستا بۆ تەراکمی بەدەلاتی ئابوونەی غەزەتەکەمان متعەدید دەفعار جامان لە مشتریەکانمان کرد لەوانەی کە هێشتا حەقی 3 و 4 ساڵیان لایە ڕجا ئەکەین بۆمان بنێرن و ئیلا وەکو غەزەتەکەیان بۆ نانێرین مەجبور ئەبین بە مراجعەتی قانونی و لە غەزەتەی شا ناویان دەرەجەکەین. ژیان پێ ئەچێ هەموو ئەم ڕجا و تکاو هەڕەشەیە کەڵکی نەبوو بێ، لەبەر ئەوە یەکێ لە فەرمانبەرەکانی چاپخانەیان ناردووە بۆ کۆکردنەوەی. لە ژمارە 184 دا نووسیوێتی تکایەکی تایبەتی هەموو ئەیزانین لە محیتی کوردستانە هەر ئەم غەزەتە کوردیە هەیە و ئەمەش چونکی مشتریەکانی معاونەتی ناکەن و حەقەکەی لە میعادی خۆیدا تەسلیم ناکەن نەقابل نییە ئینتیزامێکی پێ بدرێ، بەڵکو ئەگەر هەروە بمێنێتەوە ناژی. ساڵانەی غەزەتەکە ئەوەندە نییە کە ئەهەمیەتی بێ، حەقی 4 ساڵی مقابل حەقی ساڵێکی غەزەتەیەکی ترە. لەسەر هەموو حەمێدمەندێک و وەتەنپەروەرێک پێویستە بە جددی معاونەتی بکات و بیژێنێ. اینجا بۆ ئەوەی غەزەتەکەمان بژی و بتوانین ئینتیزامێکی پێ بدەین ڕجا لە مشتریەکانی خارج و داخل ئەکەین و بالخاصە لە قسمی مەئمورین و ئەوانەی کە هێشتا حەقی 4 ساڵیان لاماوە و مەبلەغێکی زۆر قەرزارن ئیتر مەیدانی نووسین و بەعزێ مەعاملە نەدەن و بە ئەوەل واسیتەدا بە ناوی سندوقی بەلەدی سلێمانیەوە
چەند قەرزارن بۆمان بنێرن و ڕجاکەمان تەرویج بفەرمونون. زاتەن لە مۆزەفینی مەطبەعا شێخ تەیبەفەندی بۆ کۆکردنەوەی بەدەلاتی غەزەتەکە نێررا بۆ کەرکووک، هەولێر، ڕەواندز، کۆیا، شەقڵاوە ئیستیرحامەکەین معاونەتی بفەرمونون و بەدەلاتەکەی بە تەواوی تەسلیم بکەن. شێخ تەیبەفەندی بە سەرکەوتووی لە کارەکەی گەڕاوەتەوە. لە ژمارە 186دا سوپاسنامەیەکی نووسیوە. تەشەکر و بەیانی مەمنونیەت. هەروەکو لە نوسخەکانی پێشوودا بەیان کرابوو لەسەر تەنسیبی ریاسەتی بەلەدیە و تەصدیقی سەعادەتی متەسەڕیفی ئەفخەمی بۆ کۆکردنەوەی بەدەلاتی متەراکیمەی ژیان کە لە لیوای کەرکووک و هەولێر و قەزای ڕەواندزدا هەیبوو بۆ دەرەوە چووبووم. لەم جێگایانەدا لە تعریف بەدەر یارمەتی و تەسهیلاتم بۆ نوێنرا. لە قەزای ڕەواندزدا ئەو معاونەتە کە لە تەرەف قایمقام جەنابی کەریم بەگۆ ئیبراز فەرموراوە شایانی تیسکارە. بالخاصە معاونی مدیری پۆلیس جەنابی حەمزەبەگ بینا بە سائیقەیەکی مەحەبەت کە دەرحەق بە ئەهلی وڵاتەکەمان و مەطبوعات هەیەتی. جگە لەو هەموو تەسهیلاتەی کە لە ڕێی گرتکردنەوەی بەدەلات کردی و خۆشی حەقی ساڵێکی پێشینەندا بەرامبەر بە شەخصی خۆشم بە دەرەجەیە کە مەحجوبی لوتف و ئینسانیەتی بووم خزمەت و معاملەی میهمان نەوازی دەرحەقم کردووە. لەبەر ئەمە بەلازمم زانی کە بە ناوی ژیان و خۆمەوە عەلەنەن عەرزی تەشەکورات و بەیانی مەمنونیەت بکەم. طیب. ئیعلانات. پارەی بڵاوکردنەوەی ئیعلان بۆ هەموو ڕۆژنامەکانی گیان سەرچاوەیەکی گرنگی دەرامەتە. بۆ ژیانیش هەروە بووە. ئیعلانە دەگونجێ دوو سەرچاوەی هەبێ. یەکێکیان دامەزراوە ئەهلەکان و ئەویتریان دامەزراوە حکوومەتیەکان. لە کوردستانی ئەو ڕۆژگارەدا بازار زۆر تەسک و بازرگانی زۆر کەم و دواکەوتوو بووە. کۆمپانیا و دامەزراوی بازرگانی خاوەن سەرمایی ناونجی و گەورە نەبووە. لەبەرەوە ئیعلاناتی ئەهلی نەبووە. ئەگەر بوو بێتیش زۆر کەم و بێبایەغ بووە. هیچ کە لەبەرێکی دارایی بۆ ژیان پڕ نەکردوێتەوە. ئیعلاناتی حکوومەتی چەند جۆرێ بوون. لەوانەهی دادگاکان، دائیرەی ئیجرا، دائیرەی تاپۆ، مەقامی متەسەڕیفیەت، ریاسەتی بەلەدیە، کارتەکانی پۆلیس و جێش. هەندێک لەم ئیعلاناتە سەرچاوەیەکی گرنگ بوون بۆ دەرامەتی ژیان و هەندێکی تریان ڕەنگە بێ پارە بڵاوکرابنەوە. لێکۆڵینەوەیەکی سربەخۆ لەسەر ژیان و ئیعلانەکانی لەم کتێبەدا نووسراوە. هونەری ڕۆژنامەوانی، لایەنی ڕۆژنامەنووسی. ئەگەر ڕۆژنامە بە ناوچەیی لۆکاڵ و نیشتیمانی یانەتەوەی ناشناڵ و ناودەوڵەتانی یان وەکو ئەڵێن نێونەتەوەیی ئینتەرناشۆناڵ دابەش بکرێ، ئەوە ژیان ئەچێتە خانەی ڕۆژنامەی ناوچەیەوە. ژیان لەباری ڕۆژنامەنووسیەوە لە چاو هەلومەرجی ئەو زەمانی سلێمانیدا بگرێهی عێراقدا بە ڕۆژنامەیەکی سەرکەوتوو دائەنرێ. زۆری بابەتەکانی ڕۆژنامەی هاوچەرخی تێدا بڵاوکراوەتەوە. هەواڵ. هەواڵی ناوخۆی سلێمانی و دەوروبەری، هەواڵی بەغداد و حکوومەت و پارلەمانی عێراقی، هەواڵی دەوڵەتانی دراوسێ و گەشەکردنی پەیوەندیان لەگەڵ حکوومەتی عێراق، هەواڵی خەباتی گەلان لە پێناوی سربەخۆییدا وەکو میسر، سووریا، هندستان، هەواڵی جەنگ وەکو مەنچوریا. هەندێک لە ئیعلانەکانیشی بە هەواڵ و لە چاو ئەو سەردەمەدا بە هەواڵی گرنگ دانرێن وەکو ئیعلانی وەرگرتنی خوێندکار لە خوێندنگەی عەسکەری عێراق. ریپۆرتاج. ژیان چەندین ریپۆرتاجی گرنگی نووسیوە. زۆریان نرخی مێژووی گەورەیان هەیە. لەوانە ریپۆرتاژ دەربارەی سەردانی مەندووبی سامی لە سلێمانی، ریپۆرتاژ دەربارەی سەردانی سەروەزیرانی عێراق و وەزیرەکان، ریپۆرتاژ دەربارەی تەشریفهێنانی مەلیک. وتار. ژیان بە سەدان وتاری سیاسی، پەروەردەیی، کۆمەڵایەتی، ئەدەبی، ئابووری، ڕۆشنبیری تێدایە. لێدوان. هەندێک جار دوای گێڕانەوەی ڕووداوێک ژیان ڕێی خۆی بە لێدوانێ لە پەراوێزی هەواڵەکەدا نووسیوە. سەروتار. زۆر ژمارەی سەروتاری تێدایە. بابەتەکانی جۆرا و جۆرن، سیاسی و پەروەردەیی و کۆمەڵایەتی و ئابووری و هەندێکیشیان باز لە خەمی ڕۆژانی ژیانی خەڵک ئەکەن و داواکاریە لە حکوومەت. زمانی نووسین. ئەگەرچی ژیان چەند جارێ باسی بژاری زمانی کوردی کردووە و لە ژمارە 45دا هەواڵی پێگەێنانی کۆمەڵی بژاری زمانی کوردی بڵاو کردوێتەوە و لە ژمارە 49دا ئەم تکایی نووسیوە. هەروەکو لە خوێندەوارە محتەرەمەکانمانەوە معلوم بووە ئەمڕۆ بۆ ڕێخستنی زبانەکەمان و لە کەلیماتی غەیرە ڕزگارکردنی لە هەموو لایەکەوە هەوڵ ئەدرێ و تێکۆشێ، چونکە بە تەواوی زانراکەیەکێ لە وەسایەتی سەرکەوتن پێشکەوتنی میلەت ڕێخستن و سربەخۆی زبانەکەیەتی. جا لەبەر ئەمە بە تایبەتی لەو تێگەیشتووە بیرڕووناکانەی کە بۆ خزمەتی هاوڵاتیەکانیان لە پەڕی ژیاندا مەقالە ئەنووسن تکە ئەکەین بۆ ئەمەی هەموو کەسێ بە بێگرانی تێبگا زۆر هەوڵ بدەن و هەتا ئەتوانن کەلیمەی کوردی پەتی ڕوون و شیرین بە کەڵک بێنن کە مەقسەد لەو نووسینانەش قازانجی هەموو. ژیان خۆی لەم قۆناغەدا بە هیچ جۆرێ گوێ نەداوەتە پاکی و پاراوی زمانی نووسینەکانی. ژمارەیەکی زۆر وشەی عەرەبی بەکارهێناوە.
کە ئەیتوانی لە باتیان وشەی کوردی باو بەکاربێنێ. هەروەها هەندێ وشەی لە زمانە ئەوروپایەکانەوە وەرگرتووە بەڵام بە فۆنەتیکی تورک نووسیونی و کافەکانی کردووە بە قاف. ڕێنووسەکەی ڕێنووسەکەشی بەگشتی هەمان ڕێنووسی زمانی فارسی و عەرەبی بووە. ساڵی 1930 کە تۆفیق وەهبی بۆتە متەسەڕیفی سلێمانی ماوەی چەند هەفتەیەک ژیان پەیڕەوی ڕێنووسێکی نوێی کردووە. ئەگەرچی لە بزوێنەکانیدا لە هی ئەم سەردەمەوە نزیک بووە بەڵام زیاد لە پێویست مبالەغە لە بەکارهێنانیدا کراوە و شەو ڕستە عەرەبیەکانیشی بۆ ڕێنووسە تازەیە نووسیوە بەڵام دواتر وازی لێهێناوە. لایەنی ڕۆژنامەگەری سلێمانی هەر ئەو چاپخانە کۆنەی لێبووە کە 1920 مێجەرسۆن هێنابووی. ماکینە و دەستگاکانی هەر کۆنەکان بوون و بەهۆی پەشێوانی هەلومەرجی سیاسی سلێمانیەوە جاروبار پەچی کەوتووە. وەستاکانی سلێمانی لە ئاسنگەر و چەخماخساس چاکیان کردوتەوە. ئەم عەفوخواهیە تا ڕادەیەکی باش کە میتوانای چاپخانەکە و ڕۆژنامەکەیان ئاشکراکە. لەبەر نەخۆشی یەکێ لە مۆزەفەکانمان 2 هەفتە غەزەتەکەمان ممکن نەبوو دەرچێ. ئیستیرحامی عەفو لە قارئینی کیرامەکەین. ژیان ژمارە 132. ڕۆشنبیرانی سلێمانی 2 جار هەوڵی کڕینی دەستگای نوێی چاپیان داوە بۆ ئەو مەبەستا لە ناو خەڵکدا پیتاکیان کۆکردوتەوە. جاری یەکەم لە سەردەمی حکومڕانی شێخ مەحموودە، جاری دووەم کۆمەڵی زانستی کوردان. هەردوو جار بەهۆی تێکچوونی بارودۆخی سیاسی سلێمانیەوە سەری نەگرتووە. جار ناجار پەنایان بردوتەوە بەردەستگای چاپەکۆنەکەی مڵکی شارەوانی. ژیان بە هەمان چاپخانە و بە هەمان قەوارە و شێوەی ڕۆژنامەکانی پێش خۆی دەرچووە کە لە چاو هونەری چاپ و ڕۆژنامەوانی سەردەمی خۆیدا زۆر لە دوا بووە. کڵەشی ناوەکەی لە ژمارەیەک تا 11 ئەوە بووە کە بە جۆرێکی سادە لە سلێمانی لەسەر تەختە هەڵکەنراوە. بەڵام لە ژمارە 12 بە دواوە کلێشەکەیان گۆڕیوە بە یەکێکی کە حوزنی و یومنی دروستیان کردووە. لە ژمارە 12دا بەم بۆنەیەوە نووسیوێتی علەنەن تەشەکۆر. زۆر سەربەرز و خۆشحاڵ بووین بەمەی کە غەزەتەکەمان خۆی بردوۆتە دڵی براکوردە محتەرەمەکانمانەوە و لە هەموو لایەکەوە بۆ یاریەدان و پێشکەوتنی غەزەتەکە هەوڵەدرێ. هەر بەم فکرە بەرز و بڵندە ئەم جارە لە بەغداوە لەلایەنی حەکاکی بەناوجەنابان حوزنی و یومنی ئەفەندیەوە سەرلەوحەیەک بۆ غەزەتەکەمان بەو نەخشوونیگارە بەو نووسینە جوان و شیرینەی خۆیان کە دڵی هەموو کەسی بردووە بە دیاری بۆمان نێراوە. لە سای ئەم هیممەتە گەورەوە ژیان جەژنی بوو بەدوو. لەبەر ئەمە بە هەموو هێز و قووەتی دڵ تەشەکوراتی خاڵیسانەمان پێشکەش و بە دڵ و گیان تەقدیری ئەم خزمەت و هیممەتە گەورەیان ئەکەین و لە جیاتی ئەم دیاریە بەقیمەتە ژیان ناوی محتەرەمی حوزنی و یومنی لە سەرسەری هەتا بژی ئەنووسێ و تەقدیسیەکات. حوزنی لەو کاتەدا هێشتا ڕۆژنامەوانی نەکردبوو بە پیشە. لە بەغداد دوکانی حەکاکی هەبوو. هەموو ژمارەکانی 4 لاپەڕەی 32 بە 20 سانتیم بووە. جگە لە چەند بۆنەیەکی کەم کە بەهۆی ڕووداوی گرنگەوە کراوە بە 6 لاپەڕا یان پاشکوێکی لەگەڵ چاپ کراوە و هەر لاپەڕەیەکیشی دووستونی تێدا نووسراوە. مانشێتی نەبووە، خەتاتی تێدا بەکار نەهاتووە. حرفی سەردێڕی وتار و مەتنەکەی یەک جۆرویە قەوارە بوون. چەند حاڵەتێکی زۆر دەگمەن نەبێ کە هەندێک سەردێر بە حرفێکی کەمی ئەستورتر نووسراون، ئەوانی تری هەمووی وەکو یەکە. لە هیچ ژمارەیەکیدا وێنە و کاریکاتێر نییە. نرخی مێژووی ژیان بۆ مێژووی نوێی کورد سەرچاوەیەکی دەوڵەمەنی جێباوەڕە. بۆ مێژووی سیاسی ڕووداوەکانی کوردستانی عێراق، هەوڵەکانی شۆڕشی شێخ مەحموود و پەیوەندی لەگەڵ ئینگلیز و عێراق، مەبعوسەکانی کورد و پارلەمانی عێراقی، پەیوەندی عێراق لەگەڵ تورکیا و ئێران و ڕنگدانەوەی لە جوڵانەوەی کووردا، ڕووداوەکانی کوردستانی تورکیا، ڕووداوەکانی کوردستانی ئێران، پەیوەندی عێراق و دراوسێکانی، پەیوەندی عێراق و ئینگلیز، گفتوگۆی ئەشرافی سلێمانی و نوێنەرانی عێراق و بریتانیا، کورد و پەیماننامەی 1930 عێراقی ئینگلیزی. بۆ مێژووی ڕۆشنبیری کۆمەڵی زانستی کوردان، کۆمەڵی بژاری زمانی کوردی، یانەی سەرکەوتنی کوردان لە بەغداد، بڵاوکراوەی کوردی، هەواڵی ڕۆژنامەکانی عێراق، تەمسیل، وەرزش. بۆ مێژووی ئەدەبی لێکۆڵینەوەی ئەدەبی، نوێکردنەوەی شعری کوردی، بانگەواز بۆ زیندووکردنەوە و چاپکردنی بەرهەمی شاعیرەکان. بۆ مێژووی خوێندن و پەروەردە کردنەوەی مەکتەب، سیستەمی پەروەردە، پرۆگرامەکانی خوێندن. بۆ مێژووی کۆمەڵایەتی داکۆچی لە ژن، داکۆچی لە جوتیاران، چاکردنی ژیانی دانیشتوانی لادێ. چەند تێبینیەک: 1. مامۆستایان ڕەفیق ساڵح و سدیق ساڵح خەریکی ئامادەکردن و لێکۆڵینەوەی هەموو ژمارەکانی ژیانن لە چەند بەرجێکدا. بەرجی یەکەمیان بڵاو کردوتەوە. بڕوانە ڕۆژنامەی ژیان ژمارەیەک هەشتاویەک ئامادەکردنی ڕەفیق ساڵح، لێکۆڵینەوەی سدیق ساڵح، یەکەم بەرگ، دەستگای چاپ و پەخشی سەردەم، سلێمانی 2002.
کاک سەدیق ساڵح لاپەڕە 5 نەونووی ئەم بەرگەی تەرخان کردووە بۆ لێکۆڵینەوەیەکی وردی ناوەڕۆک و پێڕستی بابەت و ژیاننامە و وێنەی نووسەرەکانی ئەم 81 ژمارەیە. ژمارەکانی ژیان بە پاکی و جوانی چاپکراونەتەوە. ڕەنجی ئەم دوو جوامێرە بۆ ژیاننەوەی سامانی ڕۆژنامەوانی کوردی شایانی ڕێزلێنان و پشتیوانی کۆڕ و کۆمەڵە ڕۆشنبیرەکانی کووردا. 2. لە کاتی ئامادەکردنی ئەم باسەدا ئەو بەرگەی ژیان کە لە بەردەستی مندا بوو ئەم ژمارانەی ناتەواو بوو. 81 85 100 127 141 143 144 147 159 162 169 171 175 176 182 183 193 198 201 202 203 205 210 212 214 215 219 221 236 252 253 265 269 278 280 282 290 293 296 320 321 ڕەنگە لە هەندێک لەو ژمارانەدا باس و بابەت و هەواڵی گرنگ هەبن، بەڵام من نەمتوانی کەڵکیان لێوەربگرم. لەم بەشەدا هەندێک بابەتی گرنگ و باەخدار شایانی بڵاوکردنەوە بوون، بەڵام چونکە لە بەشی دووەم کوردستانی عێراق 1928 1930 سەردەمی قەڵەم و مراجعات داهەن بە پێویستم نەزانی. خوێنەرە گەرویستی ئەتوانی ئەو بابەتانە لەو کتێبەدا بخوێنێتەوە. ئەوەی گوێبیستی بوون بەشێک بوو لە کتێبی بەدەم ڕێگاوە گوڵچنین قوتابخانەکانی ڕۆژنامەوانی کوردی و سەردەمی قەڵەم و مراجعات، نووسینی نەوشیروان مستەفا ئەمین، خوێندنەوەی کاوان کەریم. بەدەم ڕێگاوە گوڵچنین قوتابخانەکانی ڕۆژنامەوانی کوردی و سەردەمی قەڵەم و مراجعات، نووسینی نەوشیروان مستەفا ئەمین، خوێندنەوەی کاوان کەریم. ژیان و هەواڵەکانی شێخ مەحموود، شەڕی هەمەلایەنەی ئینگلیز دژی شێخ مەحموود، جائیزە بۆ کوشتنی. لە ئابی 1924 دا جعفەر عەسکەری وازی لە وەزارەت هێنا. مەلیک فەیساڵ یاسین هاشمی تەکلیف کرد وەزارەت پێک بێنێ. عەبدولموحسین سەعدون لە وەزارەتەکەی یاسین هاشمیدا بوو بە وەزیری کاروباری ناوخۆ. لە حوزەیرانی 1925 دا کە یاسین هاشمی ئیستیقاڵی کرد، مەلیک فەیساڵ سەر لە نوێ عەبدولموحسین سەعدونی تەکلیف کرد وەزارەت پێک بێنێ. ئەوە سێمین وەزارەتی سەعدون بوو. ڕەشید عالی گەیلانی لەم وەزارەتەدا وەزیری داخلیە بوو. جوڵانۆکەی شێخ مەحموود هاوزەمان بوو لەگەڵ ئەم ئاڵوگۆڕە وەزاریانەدا. عەبدولموحسین سەعدون کە هاوزەمانی شۆڕشەکانی شێخ مەحموود دوو جار بوو بۆ وەزیری کاروباری ناوخۆ، سێ جار بوو بە سەرۆکی ئەنجومەنی وەزیرانی عێراق بۆ ئەوەی ئاسایش بگەڕێتەوە بۆ کوردستان بەبێ بەرەنگاری ببەسرێ بە دەستگای بەڕێوەبەراتی عێراقەوە لایەنگری لە ناوبردننی شێخ مەحموود بوو. سەعدون ئەم ڕای خۆی بە ئاشکرا دەربڕی بوو. عەبدولموحسین سەعدون سەروەزیرانی ئەوسای عێراق دوای گەڕانەوەی لە سەردانی سلێمانی لەو کۆبوونەوەیەدا کە لە 4 شەشی 1923 دا لە کۆشتی شاهانەدا لە بەغداد بە ئامادەبوونی فەیساڵ مەلیکی عێراق، هێنری دۆبس مەندووبی سامی بریتانی لە عێراق، سێر جۆن سالمۆن فەرماندەی گشتی هێزەکانی بریتانیا و چەند کاربەدەستی ئینگلیزی و عێراقی تر کە بۆ لێدوانی هەلومەرجی سلێمانی کردیان، سەعدون بە ڕاشکاوی وتی هەموو خەڵک جگە لە هەندێک سەرۆک عەشیرەت بە هەموو هێزیانەوە ئەیانەوێ بخرێنە سەر عێراق. شێخ مەحموود لە بەرچاوی خەڵک کەوتووە، هەمویان ڕکان لێ بێتەوە کەلی ئەپونجێنەوە چونکە لە دەست درێژەکانیە ترسن. لایەنگرانی شێخ مەحموود زۆر کەمن. سەعدون بۆ ئەوەی ئینگلیزەکان لە شێخ مەحموود تیش بکە ئینجاوتی حکوومەتی بریتانی درێغی لە یارمەتیدانی شێخ مەحموود نەکرد و چاکەیەکی زۆری لەگەڵ کرد کەچی سوودی نەبوو. شێخ مەحموود کابرایەکی شڕیرە، دوای تەجروبەکانی ڕابردوو نابێ پشتی پێ ببەسرێ. ئەگەر بتوانرایە لەناو ببرێ ئەوسا ڕێکەوتن لەگەڵ کورد ئاسانە بوو. ئەگەرچی لە مانگی حوزەیرانی 1925 دا عێراق بە تەنگ و چەڵەمەیەکی وەزاریدا تێپەڕی، یاسین هاشمی ئیستیقالەی ئەکرد و وەزارەتەکەی ئەڕووخاو وەزارەتێکی تازە لەسەر تەکلیفی مەلیک فەیساڵ بە سەرۆکایەتی عەبدولموحسین سەعدون تەشکیلەکرا، بەڵام دیارە ئەم ڕووداوانە کاریان لەو بڕیارە نەکردووە کە ئەنجومەنی وەزیران لەسەر داوای مەندووبی سامی بەدەستیەوە بووە.
بڕیاری چوارەمی ئەنجومەنی وەزیران لە دانیشتنی 13 حوزەیرانی 1925دا. نووسراوی ژمارە بی ئۆ 122 هەشتی حوزەیرانی 1925 مستەشاری فەخامەتی مەندووبی سامی عێراقی خوێندەوە سەبارەت بە تەرخانکردنی 100,000 ڕوپیە پاداش جائیزە بۆ گرتن و یا کوشتنی شێخ مەحموود و کەریمی فەتاحبەگ و سابیری کوڕی. لەوە 60,000 ڕوپیەی بۆ کوشتن و یا گرتنی شێخ مەحموود و 20,000 ڕوپیەش بۆ هەر یەکێ لە کەریمی فەتاحبەگ و سابیری کەریمبەگ. بەو مەرجەی ئەو پارەی بۆ کوشتنی یەکێ لەو سیانە ئەدرێ چوارێکی ئەو پارەیە بێ کە بۆ گرتنیان ئەدرێ. ئەنجومەنی وەزیران بڕیاریدا ئەم پێشنیارە قبوڵ بکە. بڕیاری دووەمی ئەنجومەنی وەزیران لە دانیشتنی ڕۆژی 30 حوزەیرانی 1925دا. نووسراوی بی ئۆ 150 19 حوزەیرانی 1925 فەخامەتی مەندووبی سامی خوێندەوە سەبارەت بە ڕاستپاردنی مفەتیشی ئیداری سلێمانی بۆ دانی جائیزە بۆ ئەو مەبەستەی لە بڕیاری چوارەمی دانیشتنی 13 حوزەیرانی 1925دا باس کراوە بۆ کەسانێک جگە لە ئەفرادی هێزی ئاسووری. ئەنجومەنی وەزیران بڕیاریدا دەسەڵات بدا بە مفەتیشی ئیداری سلێمانی کە بۆ هەندێک کەسی هەڵبژێردراوی ڕوون کاتەوە کە ئەگەر ئەنجامی ویسراو بەهۆی ئەوانەوە بوو جایزەکەیان ئەدرێتێ بەو مەرجەی لە سنووری ئەو مەبلەغەدا بێ کە ئەنجومەن لە دانیشتنی 13 حوزەیرانی 1925دا موافقەتی لەسەر کردووە. تەرخانکردنی 60,000 ڕوپیە بۆ گرتن و یا کوشتنی شێخ مەحموود لەبەر ئەوە بووە کە شێخ مەحموود سەرکردەی جوڵانەوەکە بووە. لایەن وا بووە بە لەناوبردنی ئەو جوڵانەوەکەش تەواو بێ. هی کەریمی فەتاحبەگ و سابیری کوڕیشی لەبەر ئەوە بووە تاوانبار بوون بە کوشتنی کاپتان بۆند و ماکاند کە دوو ئەفسەری ئینگلیزی بوون. لەو کاتەدا سێر هێنری دۆبس مەندووبی سامی بووە لە عێراق. کاپتن لاین مفەتیشی ئیداری سلێمانی بووە. پێچیە نەیانویستی بێت تەرخانکردنی ئەم جائیزەیە لە ناو خەڵکدا بڵاو بکەنەوە، بەڵکو ویستویانە لە ڕێگەی چەند کەسێکی هەڵبژێراوە کارەکە ئەنجام بدەن. بەڵام سەرەڕای تەرخانکردنی ئەم پارە زۆرە نەیانتوانیوە کەسانێک پەیدا بکەن شێخ مەحموودیان بۆ بکوژێ. شێواندنی ناوبانگی دەسەڵاتدارانی ئینگلیز بۆ شێواندنی ناوبانگی شێخ مەحموود و زڕاندنی ناوی خۆی و لایەنگرەکانی هێرشێکی پڕوپاگەندەی فراوانیان دەست پێ کردووە. لەلایەکەوە ژیان کەوتۆتە نووسینی وتار و لێدوان و لەلایەکی ترەوە بە تۆمەتی بە فیرۆدانی پاریس شارەوانی داویانەتە دادگا. وتاری ڕۆژنامە قەت گورگ ئەبێ بە شوانی مەڕ. مدەتێکی زۆر ئەم وەتەنە مەعسوومە بەدەست بەعزێ خائینانی خۆیەوە ئەیناڵان. هەر ڕۆژێ بەنەوعێ هەر سەعاتێ بە بەهانەیەک ئەم میلەتە مەزڵومیان ئیخفالە کرد. ئەم خائینانە گاه بە مەسئلەی مووسڵ و هاتنەوەی تورکەوە میلەتیان ئەتۆقاند، گاه بە وعدی ئیستیقلالیەتی کوردەوە سەریان لەم خەڵکە ئەشێوان تا لە نەتیجەدا بوون بە سەبەبی ئەم فەلاکەتە عەزیمە کە دیمان. لە ڕووی ئەم بەدخواهانەوە ئەوی لەمە پێشزانی بوومان، ئەوی کە چەند ساڵ لەمە بەربیست بوومان لە بیرمان چووەوە. لە تەرەقیاتی عەسری حازر مەحرومیان کردین، ئیسراحەتیان لێ سەلب کردین، لە تێگەیشتن و پێشکەوتنی 50 ساڵ دوایان خستین. وەلحاصڵ ئەوی مەطلەبیان بوو لە خراپە بەسەرمانە ئیجرایان کرد. فەقەت مەسئلەی مەشهورە چرای دز ناگاتە بەیانی. شکر ئێستا میلەت بە تەواوی لە فکری ئەمانە گەیشت، مەنفەعەت پەرستی ئەم خائینانی کەشف کرد. ئیتر تێگەیشتین کە مەقسەدی ئەمانە تەنها مەنفەعەت پەرستی، تەنها ئینتیقامجویی، تەنها تەرەفداری جەهالەت و شەقاوەت بوو. هەوڵ و تەقەلان هەر بۆ ئەشقیا حیمایەکردن، هەر بۆ میلەت تاڵانکردن و خۆدەوڵەمەندکردن بوو. ئیتر شکر هیچ کەس بە قسەی ئەم خائینانە باوەڕ ناکات. چاوی ڕەشیان کاڵ بووە، هیچ گورێک نابێ بە شوانی مەڕ، هیچ زەمانەیەک پشیلە نابێ بە ئێشکچی گۆشت. حقوقی میلەت کەی بە جەردەیی و دزی و درۆزنی سەنراوە، تاڵانکردنی دێهات، ڕوتانەوەی میلەت، ڕوتکردنەوەی کاروان، کوشتنی ڕێبوار توخواکەی ئیستیقبالی قەومێ تەئمین و ڕووناگەکات. ئیدعای حقوق بۆ بەدەستخستنی حقوقەکرێ، بۆ غەزبی حقوق ناکرێ. فیداکاری بۆ محافەزەی شەرەف و نامۆز، بۆ تەئمینی ئیسراحەت و تیجارەت، بۆ تەرەقی علم و معارف لازمە، نەک بۆ نێشتنی شەرەف، نەک بۆ سەلبی ئیستیراحەت، نەک بۆ هەڵگرتنی علم و معارف. ئەم میلەتەکەی ئەوی زوای بۆ بکرێ تاوای لێ بکرێ. ئیتر ئەی خائینانی وەتەن، ئەمین بن دایکی وەتەن ئیتر ئێوە بە ئەولادی خۆی قبوڵ ناکا، چونکە وەجاغتان چۆر کردووە، چونکە نمەک بە حرامیتان لەگەڵ کرد. ئەی دوژمنانی میلەت، محقق بزانن میلەتی کورد ئیتر ئێوەی لە قەیدی کوردیەت و لە زومرەی بەشەریەت دەرهاویشتووە. ئەی گومڕاهانی تەریقی سەلامەت، لێتان معلوم بێ میلەت ڕێگای نەجاتی خۆی دۆزیوەتەوە، عن قەریب سەعادەتی ئەبەدی خۆی دەزەکەوێ و ئێوەش وەکو فاسقی مەحروم لە دوورەوە مەیوس و مەحروم ئەمێننەوە. ئەی بەدخواهان، وەی مەنفەعە پەرستان، ئیتر ئەمین بن ئەو ناوە ناشرینە، ئەو لەکە چرکنە تا ئەبەد بۆ ئێوە باقیە، وەکو خاڵێکی ڕەش لە ناوچەوانتان ناسڕێتەوە.
ئیتر هەر لە ئێستاوە کفن بۆ خۆتان ببڕن لە هەموو شتێک چاکترە تا ئێوە خراپی بکەن نەفرەتی میلەت زیاد ئەکاو ئەمین بن جەزای خۆتان بە چاوی خۆتان لە دەست میلەتی خۆتانی ئەبینن. ژیان ژمارە 3 4 شوباتی 1926. دەنجی دەهۆڵ لە دوور خۆشە. هەرچەندە ئەم غەزەتەیە هەموو وەختێ مەسلەکێکی ئاعتیدالکارانە تەعقیب و زبانێکی ملایمانە محافەزە ئەکات، بەڵام هیچ وەختێکیش چاکە و خراپەی لەبیر ناچێ. بۆ ئەوانەی کە چاکەیان بۆ میلەت پیشاندا و ئیستیراحەتی میلەتیان تەئمین کردووە دائیمەن خۆی بە مەدیونی شکرانیان ئەزانێ و عەلەنەن عەرزی تەشەکوراتیان ئەکات. و بۆ ئەوانەش کە خراپەی بە میلەت گەیاندووە و خیانەتیان لەگەڵ میلەت کردووە لە تەشیر و تەنفیرکردنیان قسوور ناکات. لەبەر ئەمە هەتا ئێستا ئەم غەزەتەیە چەند جارێک بە لیسانی حاڵ و قال بە سوورەتێکی ئینتیباهی خیانەتی و خراپەی شێخ مەحموودی خستۆتە بەرنەزەری دیقەت داخل و خارج و بەناو خەڵقا ئێعلانی کردووە. بەڵام ئەڵێن دەنجی دەهۆڵ لە دوور خۆشە. ئەترسم هەندێک کەس ئەم حەقایقە ئینکار بکا و بە نەوعێکی تر حەملی بکە، وەکو عەبدولکەریم ڕیفی و شێخ سنووسی ئەمیش بە ساحێبی قودرەت و غایەک بژمێرن. لەبەر ئەمە مەجبور بووین ئەوی دەرحەق بەم شەخسە دی بێتمان و بیست بێتمان بەیانی ئەکەین. ئەم شەخسە بێجگەلەوەی کە هەموو میلەتی ڕوتاندەوە و خەزیێنی مالی تاڵان کردو بۆ ئامالی غەیرە مەشروعی خۆی پەخشانی کرد مقدارێ پارەش کە لە تەرەف حەمێدمەندانی کوردەوە بۆ هێنانی ماکینەیەکی چاپ کۆکرا بۆ قوتیدا و دیسانەوە بە مەرچاوی تێر نەبوو پارەیەکی زۆری بەلەدیە کە لە سندوقی بەلەدێدا مەوجود بوو و سیرف عایدی بەلەدێ بوو و حەقی حکوومەتی بەسەرەوە نەبوو و ئیجابی ئەکرد تەنها سەرفی عیمران و نەواقیسی مەملەکەت بکرێ. بەم سوورەتە کە لە مەولا بەرەبەرە دەرج و ئیعلانەکرێ سەرفی کردووە و ئەم سەرفیاتە لە یومیەی ئەو مدەتی بەلەدێدا مقەیەد و مەوجودە. اینجا هەر تەماشا بکرێ و عیبرەت وەرگیرێ. ژیان ژمارە 7 4 مارتی 1926. لە ژمارەکانی 8 11 و 14دا لیستی ئەو خەرجیانەی بڵاو کردوتەوە. شێخ مەحموود نفوزێکی گەورە و ڕێزێکی زۆری لەناو کووردا بە تایبەتی لەناو خەڵکی ناوچەکانی سلێمانی و کەرکووک و گەرمیاندا هەبووە. ئەم بابەتانە و چەندین بابەتی تر کە ژیان بڵاوی کردوونەتەوە بۆ زڕاندنی ناوی شێخ مەحموود و پوچەڵکردنی ناوڕۆکی سیاسی و نەتەوەی شۆڕشەکەی بووە. بەشێک بووە لەو هێرشە لایەنەی کراوەتە سەری. بەڵام ئەم شاڵاوە بەرفراوانەی جەنجی پروپاگەندە دژی شێخ مەحموود کاریکی ئەوتۆی لە بیر و بۆچوون و هەڵوێستی زۆر لە نیشتیمان پەروەرانی کورد نەکردووە. هەر لەو ڕۆژانەدا جەمعیەتی زەردەش کە لەلایەن چەند لاوێکی نیشتیمان پەروەرەوە بەنهێنی دامەزراوە نامە و نوێنەریان ناردۆتە لای شێخ مەحموود تکایان لێ کردووە ببێتە سەرۆکی جەمعیەتەکەیان لەگەڵ حکوومەت پێکنێت و درێژە بە تێکۆشان بدا. بڕوانە دکتۆر کەمال مەزار چەند لاپەڕەیەک لە مێژووی گەلی کورد بەرجی دووەم هەولێر. دانی بەدادگا. بەشێکی تری جەنجی پروپاگەندە دژی شێخ مەحموود بریتی بۆ لەو شکاتی شارەوانی سلێمانی لێ کردووە سەبارەت بە خەرجکردنی ئەو پارەی لەلایەن خەڵکەوە کۆکرابووە بۆ کڕینی دەستگای چاپ. ئیعلان بینا لەسەر دەعوای دایرەی بەلەدی سلێمانی لەسەر مدعی عەلەیهی حەفیززادە شێخ مەحموودی کوڕی شێخ سەعید محکەمەی بیدایەتی سلێمانی بەپێی مادەی 1462 1606 لە مەجەلە و مادەی 9700 لە ئوسوڵی محاکەماتی حقوقیە غیابەن حکمیدا بەسەر مدعی عەلەیهی شێخ مەحموود بە تەعدیەی 1064 ڕوپیە و 38 لیرەی عەینی عوسمانی ئەو مەبلەغەی کە لە وەختی خۆیدا لە تەرەف ئەهالی سلێمانیەوە بۆ کڕینی ماکینەی تەبەڕوع کرابوو. مدعی عەلەیهی غەزبی کردبوو لەگەڵ فائیزی نظامی سەدی 9 لە تاریخی تەڵەب کە مصادیفی 30 کانونی سانی 1926ەوە هەتا حینی تەعدیە و تەحمینی مەساریفی محاکەمە 535 ڕوپیە ئوجرەتی محامی بۆ 3 جەلسە و 150 ڕوپیە ئوجرەتی تەنظیمی لەوایحی قانونیە و پاری پول و ئوجرەتی ممەیەزین و ئیعلان لەسەری. ولەبەر ئەمە کە مدعی عەلەیهی شێخ مەحموود محلی ئیقامەتی مەجهولە بە سوورەتی ئیعلان لەم غەزەتەدا ئەم حکومە تەبلیغی ئەکرێ کە لە تاریخی نەشریەوە هەتا 15 ڕۆژ حەقی احتیراز و لە پاش ئەوە هەتا 30 ڕۆژ حەقی ئیستینافی هەیە. ئەگەر لە زەرفی ئەم مدەتەدا بە ئەم تروقی قانونیە تەوەسل نەکا ئەم حکومە کەسبی قەطعیەت دەکا. 3 شوباتی 1926 محکەمەی بیدایەتی سلێمانی ژیان ژمارە 3 4 شوباتی 1926. ئیعلان حافیزادە شێخ مەحموود کوڕی شێخ سەعید بە پێی ئیعلامە کە بە تاریخی 3 شوباتی 1926 و عەدەد 7 لە محکەمەی بیدایەتی سلێمانی سادر بوو لە تەرەف دایری بەلەدیەوە تەنفیزی حکمی تەڵەب کراوە بە تەعدیەی 1064 ڕوپیە و 7 ئانە و 38 لیرەی عەینی عوسمانی. لەبەر ئەمەی محکوم عەلەیهی ئەمڕۆ محلی ئیقامەتی مەجهولە ئەوە بە ئیعلان ئیخبار دەکرێت کە لە تاریخی نەشرەوە هەتا مانجێ خۆی وەیە وەکیلێکی لە دائیری سلێمانی ئیسپاتی وجود و ئەم مەبلەغە تەعدیە نەکات
حکمی ئەو ئیعلامە بە سوورەتی حیجز و فرۆشتنی ئەموالی مانقولە و غەیرە مانقولەی تەنفیز دەکرێت. 10 شوباتی 1926 ڕئیسی ئیجرای سلێمانی ژیان ژمارە 4 11 شوباتی 1926 وشکردنی سەرچاوەکانی دەرامەتی. شێخ مەحموود ئەرکێکی دارایی گەورەی لەسەر شام بووە. بەرپرسی دابینکردنی پێویستیەکانی ژیانی خێزانەکەی خۆی و هەموو چەکدارەکانی بووە. نە هیچ دەوڵەتێک هەبووە یارمەتی دارایی بدا و نەخۆشی دەستگایەکی دارایی هەبووە ئەم کارە ئەنجامدا. سەرچاوی دەرامەتی بریتی بووە لە مڵکانی زەویوزاری گوندەکانی خۆی و لەو باجەی لە دانیشتوانی دێهات و خێڵە ڕەوەندەکانی کۆکردوتەوە. وەزارەتەکەی سعدون بۆ بنبڕکردنی بزوتنەوەکە ڕێوشوێنی وشکردنی سەرچاوی دەرامەت و دارایی شێخ مەحموودی دانا. لەلایەکەوە بە زەوتکردن و دەست بەسەراگرتنی هەموو مڵکەکانی خۆی و کوڕەکانی و هاوسەرەکانی و خوشکەکەی و لەلایەکی ترەوە بەڕێگرتن لە کۆکردنەوەی باج و سزادانی ئەوەی باجی ئەدا. ئاگاداری بۆ زانینی هەموو سوورەتێکی قەراری مەجلیسی وزەرا کە لە خصوص موسادەرەی ئەملاکی شێخ مەحموود و ژنەکانیەوە دەرچووە لێرە نیشانی قارئینی کیرامی ئەدەین. وەزارەتی داخلیەی عێراق ژمارە 1165 تاریخ 6 مای 1926 ئەمری وەزاری بە موجیبی قەراری مەجلیسی وزەرا کە لە تاریخی 2 مارتی 1926 دەرچووە و بینا لەسەر ئەو سەلاحیەتی کە بە موجیبی مادەی 27 قانونی منازعاتی جەزائیە و مەدەنی عەشایر بە من دراوە ئەمرمان کرد کە جەمعی ئەملاکی شێخ مەحموود کوڕی شێخ سەعیدی بەرزنجی و ژنەکانی عایشە خان و بەیە خانم بە ناوی حکوومەتەوە مسادەرە بکرێ و بفرۆشرێ بە شەرتی قیمەتەکانیان بە موجیبی ئەوامرێک کە لە ئاخری ئاسادر ئەبێت سەرف بکرێت. ژیان ژمارە 18 27 مای 1926 بۆ زانینی هەموو داخلی قەزای شارباژێر لە دی کەناروێدا 11 پارچە زەوی بەراو کە ناویان زەمینی کۆتەرە وشکاڵ کە بە دێبەری حەمەشولە و زەمینی خورماڵ کە بە دێبەری برایمی فەقی عەلی و زەمینی بەرباغ کە بە دێبەری قادی فەقی عەلی و زەمینی بەرماڵان کە بە دێبەری شەریفی فەقی عەلی و دوو زەمینی تر کە هەردووکیان ناوڕێیان پێ ئەڵێن و بە دێبەری حەمەشولە مەشهورن و سێ پارچەی تر کە هەرسێکیان بە زەوی بەرماڵانی میری و ماڵان و سەر ئەسیاڵ کە هەردووکیان بە دێبەری مەلا محەممەد و ئەحمەد موسا مەشهورن و بە ناوی شێخ مەحموودەوەن. ئەم زەویانە مقابل بە تەڵەبی بەلەدیە خرانە موقعی مزایدەوە بیناعەن عەلەیهی لە ئیعتیباری نەشریە میعلانەوە هەتا 30 ڕۆژ هەرچی تاڵبە 100 تەمینات بێنێت و مراجعەت بە دائیرەی ئیجرای سلێمانی بکات. 26 ئەیلولی 1926 ڕئیسی ئیجرای لیوای سلێمانی ژیان ژمارە 35 30 ئەیلولی 1926 ئیعلان نەزەر بە مندەرەجاتی ئیعلامێک کە لە تەرەف بەلەدی سلێمانیەوە بۆ تەنفیز بەم دائیرەیە تەودیع کرابوو شێخ مەحموودی حەفید محکومی تەئدیەی 10,064 ڕوپیە و 38 لیرەی عوسمانی بووە بۆ بەلەدیە و لەبەر ئەوەی محکوم عەلەیهی بە ڕەزای خۆی لە تەئدیەی مەبلەغی محکومبی ئیمتیناعی کرد لەسەر تەلەبی محکوم لەهوو ئەم دائیرەیە حیجزی 13 دوکان لە شاری سلێمانی و 50 پارچە زەوی بەراو کە لە دی کەنارێ و کانی سپیکە و کەڵەکن و داریکەلی واقعەن قەراری داوە. بیناعەن عەلەیهی لە تاریخی میعلانەوە هەتا 30 ڕۆژ ئەگەر محکوم عەلەیهی تەئدیەی مەبلەغی محکومبیهی لەگەڵ مەساریفاتی سائیری نەکات ئەم مڵکانە کە حیجز کراون على الأصول بەتالیبی دەفرۆشێت و لە قیمەتەکەی مەبلەغی محکومبیهی ئیستیفادەکرێ. لەبەر ئەمە ئیعلان کرا. ڕئیسی ئیجرای لیوای سلێمانی ژیان ژمارە 16 13 مای 1926 سزادانی جاف چەند ساڵێکە بەعزێ لە عەشایری جاف ئیستیفادەیان لە وەزعی مەملەکەت کرد و لە ڕاوڕوت و جەردەیی و ئەزیەتی فەقیر و فقەرا قسووریان نەکردبوو و بووبوون بە باعیسی زۆر مشکلات لە ئیشوکاری حکوومەتدا و ئەمنیەت و ئاسایشی لیوایان ئیخلال کردبوو. ئەم جارە جەنابی موفەتیشی ئیداری غەیور بە ئۆردوویەکەوە تەشریفی لە شارە زووردا دەوریەیان فەرموو و بەو مناسەبەتەوە هەموو شارە زووریان تەعەڕوزات و تەجاوزاتی جاف محافەزە و حقوقی زۆر مەغدووریان جێبەجێ کرد و دیسان لەم دوو تائیفە شەڕاڕا لە ڕۆغزادی 1000 و لە تەرخانی 500 سەرحەیوانی بەجەزا لێسەندن. فقط لە هەموو شتێک چاکتر 9 کەس لە ناودارانی ڕۆغزادی و تەرخانیان دەردەست و مەحفوظەن سەوقی مەرکەزی لیوا فەرموون. ئەو 9 کەسە ناویان لە خوارەوە نووسراوە. ئەلئان لە دائیرەی پۆلیس مەحبوسن و لە مەقامی متەسەڕیفیەوە بۆ حوسنی سلوک و حیفزی نیزام داوای تەعاهود و زەمانیان لێکراوە و سەنەدی ئەوە بدەن دائیمەن مطیعی ئەمری حکوومەت بن. بمناسبەتەوە تەبریکی هیمەتی جەنابی موفەتیشی ئیداری ئەکەین کە حەقیقەتەن ئەم هیمەت و فەعالیەتەی شایانی تەقدیر و سەنایە و واسیتە بوو بۆ چاوشکاندنی ئەشقیا و ئەشار. قادری وەیسی ڕۆغزادی، ڕەشید باوەجان ڕۆغزادی، ئەحمەد شاسوار ڕۆغزادی، ڕۆستەمی حەمەی مەحموود ڕۆغزادی،
فارس عزیز ڕۆغزادی، عەبدولکەریم ڕۆبیتان ڕۆغزادی، فەتاح کامەران ڕۆغزادی، حەمە حەسەن مەحموود تەرخانی، حەمەی شاسوار تەرخانی. ژیان ژمارە 41 11 تشرینی نیسانی 1926. قادری وەیسی. لە ڕوئەسای ڕۆغزادی قادری وەیسی کە مودەتێکە لەگەڵ بەعزێ لە ڕوئەسایتری ڕۆغزادی و تەرخانی داگیرا بوو لەسەر تەنسیبی مەقامی متەسەڕیفیەت بەرامبەر بە 5,000 ڕوپیە تەئمینات کە داویە بەڕەڵاکرا بە شەرتێکە لەمە دووە لە هەموو خصوصیەکەوە ملکەتی حکوومەت بێ و لەم مودەتی 2 ساڵەدا کە بۆیان داناوە بە هیچ کلۆجێ بزوتنەوەیە کە ببێتە باعیسی تێکدانی ئەمن و ئاسایش لێڕوونەدا. هەروەکو زانراوە دەرحەق بە ڕەفیقەکانی تریشی تەطبیقی ئەم کەیفیەتە نیەت کراوە. ژیان ژمارە 58 حەڤەی مارتی 1927. تعویزات. ئەو 1500 سەرمەڕەی کە بە جەزا لە ڕۆغزادی و تەرخانی سەندراو کە فرۆشرا تەقریبەن بای 14,000 ڕوپیە بوو ئەم جارە لەسەر تەنسیبی حکوومەت وا قەراردرا بەسەر ئەو کەسانەدا کە لەمە پێش لەلایەنی ئەم دوو عەشیرەتەوە تووشی زەرەر و زیان بوون دابەش بکرێ لە عەدالەت و مەرحەمەتی حکوومەت و لە عالیجەنابی متەسەڕیف کە بێشوبهە بۆم خصوصە هیممەتیان ڕووی داوە بە زیاد بێ. ژیان ژمارە 56 3 مارتی 1927. ئەوەی گوێبیستی بوون بەشێک بوو لە کتێبی بەدەم ڕێگاوە گوڵچنین قوتابخانەکانی ڕۆژنامەوانی کوردی و سەردەمی قەڵەم و مراجعات، نووسینی نەوشیروان مستەفا ئەمین، خوێندنەوەی کاوان کەریم. بەدەم ڕێگاوە گوڵچنین قوتابخانەکانی ڕۆژنامەوانی کوردی و سەردەمی قەڵەم و مراجعات، نووسینی نەوشیروان مستەفا ئەمین، خوێندنەوەی کاوان کەریم. ڕاونانی هێزەکانی. شێخ مەحموود ئەگەرچی چەندین ئەفسەری دەرچووی ئەکادیمی جەنگی ئەستەمۆڵ و چەندین ڕۆشنبیری شارەزای لەگەڵ بووە بەڵام ستراتیجێکی جەنگی دیاریکراوی نەبووە کە ئامانج و تاکتیک و جۆری شەڕەکانی و مەیدانەکانی کار و چالاکیەکانی و شێوەی ڕێخستنی هێزەکانی دیاری بکە. شێخ مەحموود و هێزەکانی بە زۆری خۆیان لە شەڕ لاداوە، هەڵوێستی دیفاعی سەلبیان گرتووە، هەمیشە چاوەڕێ بوون دوژمن هێرشیان بێنێتە سەر. سەرکردایەتی جەنگی و سیاسی بریتانی لە عێراقدا بەو هەموو تەجروبەیەوە کە لە بواری جۆراوجۆری جەنگدا هەیبووە بە هێزی ئاسمانی و زەمینی هەمیشە لە ڕاونانی شێخ مەحموود و هێزەکانیدا بووە. هێزەکانی شێخ مەحموود کە لە تاقمی خێڵەکی ناڕێک و پێک بگرە بێت سەروبەردا ساز درابوون توانای پەلاماردان و بەرگری هێزی بریتانی و عێراقیان نەبوو، بە تایبەتی چونکە ماوەی چەند ساڵێکی خایاند. لەبەر ئەوە هەمیشە لە کەمبوونەوە و هەڵوەریندا بوون، لیان ئەگیرا، لیان ئەکوژرا و لیان تەسلیم ئەبووە. ئەگەرچی لەو ماوەیەدا ژمارەیەکی زۆر شەڕ و پێکادان لە ناوچی جیاوازی دوور لە یەکدا ڕووی داوە، هێزی شاهانەی ئاسمانی ئینگلیز بە چالاکی بەشداری هێرشەکانیان کردووە و دەیان گوندیان وێران و سەدان باخ و خەرمانیان ئاگرتێ بەرداوە و دەیان چەکداری شۆڕش و هاوڵاتی مەدەنیان کوشتووە. بەڵام ژیان زۆر کەم ئەم ڕووداوانەی تۆمار کردووە. یەکێ لەو ڕووداوانە هەواڵی کوشتنی کەریمبەگە کە بەم جۆرە نووسیوێتی. کەریمبە کە مودەتێکە بە خەباست و شەقاوەتی بێئینسافانە و بێدینانە عالەمی لیوایەکی ڕەنجیدە و دڵخۆن کردبوو و لە دەناعەت و جەردەیی ئانێک فارغ نەئەبوو. لەگەڵ ئەمەشدا هەموو وەختێ لە ترسی قیوای حکوومەتی کوناوکون خۆی ئەشاردەوە، ئەوە ئەم جارە لە شەڕێکدا کە لەگەڵ دێ قەرەتاموردا کردوێتی کە دەیەکە لە دێهاتی دەوری چەمچەماڵ و یونس ئاغای مەحموود ئاغا گەورەیانە کوژراوە. دائیر بە کوشتنی ئەم پیاوە ڕاست و درۆ گەلێ تەواتورات هەیە. صحیحەکەی ئەمەیە کە ئێمە لە منبعێکی مەوسوقەوە وەرمانگرتووە. مەرقوم کەریمبەگ خۆی و تاقمێک لە هەمپاکانی چەند ڕۆژێ لە پێش کوشتنیا لەو دیهاتی دەور و پشتی چەمچەماڵەدا ئەسوڕانەوە و هەر شەوە میوانداریان بەدیێگە کرد. نۆرە دێتە سەر قەرەتامور، یونس ئاغا لە هاتن ممانەعەتیان ئەکات و خەبەری لێ ئەجێڕێتەوە کە تۆ لە حکوومەت عاسیت و پیاوێکی جەردەی، لەبەر ئەمە مەسئولیەت ناهێنمە سەر خۆم. ئەویش کە پەردەی مەغروریەت چاوی داپۆشی بوو گوێ ناداتێ. لەسەر ئەمەلیان ئەبێ بە شەڕ. لەو شەڕەدا پیاوێکی کەریمبەگ و چۆخاکەی قەرەتامور ئەکوژێ. کەریمبەگیش بریندار ئەبێ و بڵاوی لێکرێ. هەر لە تەئسیری ئەو برینە لە پاش 1-2 سەعات خاتیمە بە حیاتی شەقاوەتی کەریمبەگ دێت. لە غەزەتەکانی بەغدادا کە نووسراوە لە شەڕێکدا لەگەڵ جێش کردوێتی کوژراوە بێ ئەسڵە. ڕاستیەکەی ئەمە بوو کە عەرزمان کردن. ژیان ژمارە 24 15 تەمووزی 1926. کەریمبەگی فەتاحبەگ لە سەرانی تیرەی بەگزادەی هەمووان بووە. هەر لەو کاتەوە کە شێخ مەحموود بوو بە حکومداری کوردستان، کەریمبەگ بە دڵسۆزی دا پاڵ شێخ مەحموود تا کوژرالی گیانە بووە.
دوای گیرانی شێخ مەحموود لە حوزەیرانی 1990 دا و دوورخستنەوەی بۆ هیندستان کەریمبەگ خۆی بەدەستەوە نەدا و بە یاخێتی لە ئینگلیز مایەوە. هێزێکی لە هەمەوەن سازدا شانبەشانی دەیان کەسی کە لە جەباری و جاف و پشدەری بەرگری داگیرکەرانی ئینگلیزی و داوای گەڕانەوەی شێخ مەحموودیە کرد. لە حوزەیرانی 1922 دا لە گوندێکی دەوری چەمچەماڵ کاپتن بۆند و کاپتن ماکان دوو ئەفسەری ئینگلیزی کورد. کاپتن بۆند حاکمی سیاسی چەمچەماڵ بوو، بەمەش بوو بە دوژمنی ژمارەیەکی ئینگلیز. ئەو کاتە 10,000 ڕوپیا پاداشتیان تەرخان کرد بۆ لەناو بردننی. کاتێ هێزی تورک گەیشتە ڕەواندەز کەریمبەگ چۆلایەن و لە شەڕی دەربەندی ڕانێدا لە 23 ئابی 1922 دا کە هێزی ئینگلیز زۆر بە خراپیشکا بەشداریشی کاریگەری کرد. ئەم شەڕە و چەند شەڕێکی تر و زیادبوونی جموجۆڵی دوژمنانی ئینگلیز کاربەدەستانی ئینگلیزی ناچار کرد بیر لە چۆڵکردنی سلێمانی و هێنانەوەی شێخ مەحموود بکاتەوە. کاربەدەستانی ئینگلیز لە ئەیلولی 1922 دا سلێمانیان چۆڵ کرد. لە کاتێکدا پیاماقوڵانی سلێمانی خەریکی ڕێخستنی کاروباری سلێمانی بوون، کەریمبەگ بە هێزێکەوە گەیشتە ناو شار. مستەفا پاشا یاموڵچی گرت کە یەکێ بوو لە دوژمنە سەرسەختەکانی کەمالەکان، بەتەما بوو بە گیراوی بینێرێ بۆ ئۆزدەمیری فەرماندەی مەفرەزەکەی تورک لە ڕەواندەز. بەڵام خەڵک مستەفا پاشایان بەڕەڵا کرد و ڕێگەیان بە کەریمبەگ نەدا ئەم کارە ناپەسەندە بکە. کاتێ شێخ مەحموود گەڕایەوە کەریمبەگ دیسانەوەدایەوە پاڵ شێخ مەحموود، بەڵام لەبەر ئەوەی لەلایەن ئینگلیزەوە بە تاوانبارێکی خواستراو دانرابوو، سەرەتا شێخ مەحموود لە خۆی نزیک نەخستەوە تا نێوانی بە ئاشکرا لەگەڵ ئینگلیز تێکچوو. کە شێخ مەحموود سلێمانی بەجێ هێشت و ڕووی کردە ئەشکەوتی جاسەنا، کەریمبەگ لە دەوری سلێمانی مایەوە. کاتێ ئینگلیز بۆ جاری دووەم سلێمانی چۆڵ کردەوە، پێشڕەوی هێزەکانی شێخ مەحموود کە چوونەوە ناو شاری سلێمانی کەریمبەگ بوو. کەریمبەگ بەشداری دایان شەڕی کردبوو دژی ئینگلیز و شارەزاییەکی زۆری پەیدا کردبوو لە شەڕی پارتیزانیدا، هەر بۆیە ئینگلیز نەیتوانی زەفەری پێبەرێ. دوای کوشتنی ئەم ئەگەرچی سابیری کوڕی و چەندین کەس لە پیاوە ناسراوەکانی هەمەوەن لە ڕیزی شۆڕشدا مابوون، بەڵام شێخ مەحموود بە کوشتنی کەریمبەگ یەکێ لە باشترین فەرماندە دڵسۆزەکانی لەدەستدا. مۆفەقیەتێکی گەورە. ئەم جارە حکوومەت پێی زانی کە 5 کەس لە ئەشقیاکان دووبارە هاتوونە سەر ئەهالی هەژارەکە و دەستیان کردووە بە هاتوو چۆکردن و خۆبەخێوکردن و زگلاوەڕانن. فەورەن قووەتێکی مناسیبی ڕێخست و ناردی. ئەم قووەتە شوێنی ئەم جەردە بێ ئینسافانە هەڵەگرن تا ئەیانکەن بە دەی سیتەکدا. بە تەدبیرێکی باش هەر 4 ئەطرافی دیەکاگرن، بێ ئەمەی کە مەجالی موسادەمە و مدافعیان بێنڕێت ئەیانگرن. ئێستا لە سلێمانی حەبسن و ناویان ئەمانەیە کە لە خوارەوە نووسراوە. هەر کەسێک کە لە تەرەف ئەمانەوە تەجاوز و یا غەدرێکی لێکراوە ئەتوانێ مراجعەت بە حکوومەت بکات. شێخ تەها کوڕی سەید ئەحمەدە پشکۆلە، چۆخە عەزیزی خەمزە، ئیسماعیل شەریف، عەزیز فەتاح، خەلیل ئیسماعیل. ژیان ژمارە 43 25 تشرینی نیسانی 1926. گفتوگۆی شێخ مەحموود و ئینگلیز. لە تەموزی 1926 دا یەکێ لەو فڕۆکانەی کە بۆردومانی کوردستانی ئەکرد لەبەر ئەوەی تێکچوونێکی تەکنیکی تێدا دروست بوو ناچار بوو بنیشێتەوە. فڕۆکەوانێک و میکانیکیشی تێدا بوو، هەردووکیان بەدیل گیران و برانە لای شێخ مەحموود، ئەویش لە لای خۆی لە گوندی وڵەژێر گلیدانەوە. شێخ مەحموود ویستی ئەمە بکات بەهۆی دەستپێکردنی گفتوگۆ لەگەڵ ئینگلیز. چەند جارێ نامە و نێردراو لە نێوانیاندا هاتوچوو. سەرنجام وا ڕێکەوتن مەندووبی سامی بۆ بینینی شێخ مەحموود بێتە خوورماڵ. مەبەستی سەرەکی مەندووبی سامی لەم بینینە ئازادکردنی دیلەکان بوو، نەک گفتوگۆی سیاسی. گفتوگۆ لە خوورماڵ. مەندووبی سامی سێر هێنری دۆبز لەبەر نەخۆشی یان خۆ نەخۆشخستن نەچوو. لە باتی ئەو کۆرنوالیز کە ئەو دە مستەشاری وەزارەتی داخلی عێراق بوو، ڕۆژی 9 دەی 1926 چوو بۆ نزیک خوورماڵ بۆ بینینی شێخ مەحموود. شێخ مەحموود لەگەڵ خۆی هەردوو دیلی هێنابوو بە سەلامەتی تەسلیمی کۆرنوالیسی کردن. ماوەی چەند سەعاتێک گفتوگۆیان کرد. خواستەکانی شێخ مەحموود دوو جۆر بوون. هەندێکیان تایبەتی بوو، پەیوەندی بە گێڕانەوەی ماڵ و مولکەکانی خۆیەوە و بە چۆڵکردنی پێنجێنەوە هەبوو بۆ ئەوەی لیدا بنیشێ. هەندێکیشیان گشتی بوون، پەیوەندیان بە مافی نەتەوەی کوردەوە هەبوو. شێخ مەحموود داوایە کرد حکوومەتێکی کوردی سربەخۆ لەژێر ئینتیدابی بریتانیدا دروست بکرێ. کۆرنوالیز بە ڕاشکاوی بە شێخ مەحموودی ڕاگەیان کە مەسەلەی حکوومەتی کوردی بابەتی باز نییە. بۆ ئەوەی واز دەخۆی بهێن و مڵک و ماڵەکانی بۆ بجێڕنەوە ئەبێ دەست نەخاتە کاروباری سیاسیەوە و لە شارێکی خواروی عێراق یا لە گوندێکی ئێران دوور لە سنووری عێراقدا بنیشێ و دەزوەر نەداتە کاروباری حکوومەتی عێراقەوە. ژیان هەواڵی هاتن و گەڕانەوەی کۆرنوالیسی بۆ سلێمانی نووسیوە، هەروەها هەواڵی بەڕەڵاکردنی فڕۆکەوانەکانیشی بڵاو کردوتەوە. بەڵام باسی یەکتربینین و گفتوگۆکانی شێخ مەحموود و کۆرنوالیسی بانقەس پشتگوێ خستووە، هەواڵەکەی بەم جۆرە بڵاو کردوتەوە. هەواڵی ناوشار، تەشریف هێنان،
حوتی مانگی جاری ڕۆژی پێنجشەممە وەکالەتەن لەبری فەخامەتی مەندووبی سامی مەعالی مستەشاری وەزارەتی داخلیە جەنابی میستەر کۆرنوالیس لەگەڵ سکرتێری خاصی فەخامەتی معتەمیدی سامی جەنابی کاپتان هۆڵت یومی مەزکوور سەعات 8:30 غروبی بە ئۆتۆمبیل تەشریفیان هێناوەتە سلێمانی بە سوورەتێک کە لایەق بە شان و شەرەفیان بێ ئیستیقبالێکی محتەشەمیان بۆ کرا لە مەقامی عالی متەسەڕیفیەوە بە سوورەتی مەخسووسە ئەشراف تیجار ڕوئەسای دەوائیر و مەئمورین لەگەڵ قوتابیانی هەردوو مەکتەب دعوت کرابوونە جێگەی تیارە سەعادەت مەئاب جەنابی متەسەڕیف و مفەتیشی ئیداری بە ئۆتۆمۆبیل تا ئەو لای قلیاسان بە پیریانەوە چووبوون متەباقی هەیئەتی مستەقبلین هەموو لە جێگای نیشتنەوەی تیارە چاوەڕوانی هاتنیانە کرد تقریبان لە سەعات 8 بەولاوە ئۆتۆمبیلەکان دەستیان کرد بە هاتن لەم میانەدا ئۆتۆمبیلێک کە مەعالی جەنابی مستەشاری تیابوو ڕووی کردە خەڵقەکە لە تەرەف تەلەبەکانی مەکتەبەوە تەرفیقان بە سەدای ئاهەنگداری مۆزیقەوە گۆرانی بەخێرهاتن تەغەنی کرا و لە تەرەف فایقەوە 6 ساڵەیە لە مەقامی بەخێرهاتندا ئەم دوو مەسرعی ژێرەوە خوێندرایەوە مەغریب کە بوو بە مەشریق و ڕۆژی لەسەر هەڵات پاییز بەهارە ئەو دەمی تەشریفی ئێوە هات ئەم هاتنە نیشانەی هات و سەعادەتە مەکتەب عمومی عەرزی بەخێرهاتنتان دەکات جەنابی مستەشار زۆر پێخۆشحاڵ بوو لە پاشا لە تەڕەف جەنابی متەسەڕیفەوە کە بە پیریەوە چوو بوو و لە خزمەتیا گەڕابەوە بیلعموم مستەقبلین بە جیاجیا تەقدیم کران ئیلتیفاتی بە هەموو لایەک ئیبراز فەرموو لە دوای تەواوبوونی مەراسیم تەشریفیان هاتە ناو شار و لە دائیرەی عالی متەسەڕیفیدا دابەزی لە سەعات 9دا ئەشراف تیجار ڕوئەسای دەوائیر دەستە دەستە بۆ عەرزی خۆش ئامەدی لە جێ و مەقامی جەنابی مفەتیشی ئیداریدا بە ملاقاتی مشار ئیلەیهی مشەڕەف بوون یەک دوو ڕۆژ تەشریفی لێرە مایەوە لە پاش بینینی ئیشوکاری مەودوعەی خۆیان بەیانی دووشەممە بە ئۆتۆمۆبیل گەڕانەوە لەگەڵ بەخێرهاتن خواحافیزیان لێەکەین ژیان ژمارە 37 15 تشرینی ئەوەلی 1926 تێبینی فایق کە ئەو کاتە 6 ساڵە و ئەم شعرەی خوێندۆتەوە فایق هۆشیار بووە و شعرەکەژی پیرەمێردی باپیرەتی بەرەڵابوون ئەو دوو تیارەچیەی کە لە تەرەف شێخ مەحموودەوە گیرا بوون و مدەتێکە لەوێ مابوونەوە ئەم جارە لە سایی هیممەت و وەساتەتی مەعالی جەنابی مستەشارەوە نەجادرا و ڕۆژی یەکشەمەی ڕابردوو بە ئۆتۆمۆبیل ڕۆیشتنەوە بەغداد ژیان ژمارە 37 15 تشرینی ئەوەلی 1926 بەڵام ژیان لە بۆنەیەکی تردا یەکتربینینی شێخ مەحموود و کۆرنوالیسی ئاشکرا کردووە کۆرنوالیز لە 18 1928دا سەردانی سلێمانی کردووە بەو بۆنەیەوە ژیان لە ژمارە 132دا ریپۆرتاجێکی بڵاو کردوتەوە و لە سەروتاری ژمارە 133دا لە ژێر سەردێڕی چاکە لە فکر ناچێتەوە نووسیوێتی دیسان معلوممانە و هێشتا لە فکرمان نەچۆتەوە کە لە وەختێکە عمومی میلەتەکانی دراوسێمان لە ڕەحەتی و ئیسراحەتا بوون کەچی ئێمە بەواسیتەی بەعزێ ئەسبابەوە لە ناو وەرتێکی فەلاکەت و ئینقیلابە گێژمان ئەخوارد و ئەم فەلاکەتە مدەتێکی چەند ساڵی دەوامی کرد و حتا کە حکوومەتیش تەشریفی هێنایەوە دیسانەوە بە تەواوی ئەمنیەت و ئاسایشێک تەئمین نەکرا هەتا دەرەجەیەکی لێهات کە سەروەتی مەملەکەتەکەمان زایع و دەرگای تیجارەتمان بەسرا میلەتی بێقوت دەستەوەژنۆ دانیشت و کە حکوومەتی فەخیمە زانی ئیتر بەبەریەوە نەما و میلەتەکە متەنەبیە بووە و ئەو معاملە خراپانەی لە فکری خۆی دەرهێنا و پەشیمان بۆتەوە ئیتر بە جددی بۆ ڕەفعی ئەم حاڵە قەراری قەتعیدا مەعالی کۆرنوالیز وەکو گەلێ مەسائلی مهمتری عێراقی حەل فەرمووە بۆ حەلی ئەم مەسئلەیەش بە جددی سعی فەرموو و تەشریفی هێنایە سلێمانی و لێرەشەوە چووە خوورماڵ و لەوێ لەگەڵ شێخ مەحموود ئەفەندیدا ملاقاتی فەرموو لە داخلی بەعزێ شەرائیت ممائیلەیی عەفو فەرموو نەتیجە ئەم ئینقیلاب و فەلاکەتەی بە ئەبەدی ڕەفع فەرموو گفتوگۆ لەگەڵ بەغداد بۆ درێژە پێدانی گفتوگۆ شێخ مەحموود بە نوێنەرایەتی خۆی سەید ئەحمەدی بەرزنجی ناردۆتە بەغدا سەید ئەحمەد ڕۆژی 21 دەی 1926 گەیشتۆتە سلێمانی و لەوێ چۆتە بەغداد گفتوگۆکانی لە بەغداد لەگەڵ سەید ئەحمەد کراوە وەکو ئەوەوە بوون کۆرنوالیز لە خورماڵ لەگەڵ شێخ مەحموودی کردوون مەرجەکانی بۆ شێخ مەحموودیان داناوە قورس بوون ئینگلیز تەنانەت ئامادە نەبووە لێبوردنی گشتی بۆ شێخ مەحموود و هاوکارەکانی دەربکە بەرنووسی ئەو بەڵگەی کە بەناو ڕێکەوتنە لە نێوان شێخ مەحموود و حکوومەتدا و لە ڕاستیدا ئەتوانرێ بە مەرجنامەی ئینگلیز و بەڵێنامەی شێخ مەحموود ناو ببرێ ئەمە دەقەکەیەتی بۆ دەفعی مەراقی خوێندەوارانی ژیان و تعدیلی فکری بەعزێ ئیفراتپەروەران بۆ نەشری شەرائیتی ئینقیاد و ئیتاعەتی شێخ مەحموود ئەفەندی لە حکوومەت مساعدەمان وەرگرت ئەوا سوورەتێکی ئەو شەرائیتە کە لە مەقامی عالی متەسەڕیفیەوە دەستمان کەوتووە عینەن دەرجیستونی ژیان یەکەین وەزارەتی داخلیە ژمارە 225 تاریخ
19 کانونی سانی 1927 بۆ ڕەوانەکراو جەنابی سەید ئەحمەد ئەفەندی. لەبەرەوەی کە لە بینماندا دەرحەق بە ئیشوکاری شێخ مەحموود ئیتیفاق پەیدا بوو، لە شکلی کاغەزێکدا نووسینی بەشێکی نەتائیجی گفتوگۆکەمان مناسب ئەبینم کە ئەمانەش لە مەوادی ژێرەوە عیبارەتە. 1. شێخ مەحموود تەعاهود ئەکات کە هەتاکو حکوومەتی عێراق لە حوسنی نیەت و ئیخلاسیەتی بە تەواوی کەسبی ئەمنیە دەکات خۆی و کوڕەکانی شێخ ڕەوف و شێخ لەتیف و ژنەکانی عایشە و بەهێخانم لەگەڵ فاتمەخانی خوشکی لە دەی وڵەژێر کە لە ئەرازی ئێراندایە ئیقامەت بکەن. 2. شێخ مەحموود تەعاهود ئەکات نەخۆی و نە ئەوانەی کە لە مادەی یەکەمدا ناویان براوە بەبێ ئیزنی حکوومەتی عێراقیە داخل بە ئەرازی عێراق نەبن. 3. شێخ مەحموود تەعاهود ئەکات نەخۆی و نە ئەوانەی لە مادەی یەکەمدا ناویان براوە بە هیچ سوورەتێ و لە هیچ جێگایەک دەست نەخەنە ئیدارەی حکوومەتی عێراقیەوە و بۆ ئەمە پیاوەکانی تریشیان تەشویق نەکەن، لەگەڵ ئەمەشدا خۆی و ئەوانی تر لە تەداخل بە ئوموری سیاسی عێراق ئەبێ خۆیان بپارێزن. 4. شێخ مەحموود تەعاهود ئەکات شێخ بابەعەلی کوڕی لە مەکتەبێکدا کە حکوومەت قبوڵی بکات بۆ خوێندن ڕەوانی بەغدای بکات، جگە لەمەش ئەم کوڕەی بەبێ ئیزنی حکوومەت بەغدا بەجێ نەهێڵێ. 5. شێخ مەحموود لەڕووی ئەو کردەوانەوە کە ئیرتیکابی کردووە بۆ ئیجرای هەموو قەرارێک کە لە مەحاکیمی مەدەنیەوە دەرەچێ لە نەتیجەی ئەو دەعوایی کە لەلایەنی ئەفرادی میلەتەوە لە عەلەیهی ئیقامە کراوە مەسئولیەت قبوڵ دەکات. 6. بە شەرتی ئەم تەعاهودانە بەجێ بهێنرێ حکوومەتی عێراق بە پێی فەقەراتی ژێرەوە بە دانەوەی ئەو مڵکانە کە مصادرە کراون و حەقی مڵکیەتی عاید بە شێخ مەحموود و کوڕەکانی شێخ ڕەوف و شێخ بابەعەلی و شێخ لەتیف و ژنەکانی عایشە و بەهێخانم لەگەڵ فاتمەخانی خوشکیە موافقە دەکات. ئەلف. شێخ مەحموود لە بری ساحب مڵکەکان بۆ ئیداری ئەو مڵکانە وەکیلێوە یا چەند وەکیلێک کە حکوومەت بەباشی بزانێ تەعینەکات. با. ئەم وەکیلە ویا وەکیلەکان لە مداخلەی ئوموری ئیداری و سیاسی حکوومەتی منع ئەکرێن و هەج وەکیلێ بێ ئیتاعەتی ئەم ئەوامیرە ویا لە تەئدیەی ڕسومی معتادەی حکوومەتی ئیزهاری ئەعجاز بکات حەقی حکوومەتە دەست بەجێ عەزلی بکاو لەجێ ئەو بۆ تەعین و دانانی یەکێکی تر لەگەڵ شێخ مەحموودە تەرتیبات ئیجرا ئەکرێ. دال. لە ساڵی 1921 بەملاوە هەر ئەملاکێ لە تەرەف شێخ مەحموودەوە ویا لە تەرەف یەکێ لەو زاتانەی کە ناویان لە مادەی یەکەمدا نووسراوە ئیستیملاک کرابێ حەقی حکوومەتە بیداتەوە بە ساحێبی پێشویان بە شەرتێ ساحێبی مڵکەکان ئەو پارەی کە مقابل بەو مڵکانە وەریان گرتووە بە شێخ مەحموود ویا بەو زاتانەی کە ناویان لە مادەی یەکەمدا بەیان کراوە ئیعادە بکەنەوە. حەوت. ئەگەر شێخ مەحموود ویا یەکێ لەو زاتانەی کە ناویان لە مادەی یەکەمدا سیبقەتی کردووە هەر وەختێ لە تەنفیزی یەکێ لەو شەرتانەی کە لەسەرەوە نووسراوە ئیجز بنوێنێ حکوومەتی عێراق لە هەموو نەوعە مەسئولیەتێ تەخەلی ئەکات و بۆ ئیتیخازی تەدابیری زەروریە سەربەزەمێنێ. 8. ترتیباتی مەزکور هەر کە خرایە موقعی تەنفیزەوە حکوومەت بەرامبەر بە ئەتباعی شێخ مەحموود سیاسەتێکی ملایم وەرەگرێ و لەمانە چەند کەسێ نەبێ ئیستیسناکرێن ئەوانی تر عموماً لە پاش وەرگرتنی تەعاهودی حوسنی سلوک بۆ دێهات و جێگەی خۆیان بە گەڕانەوەیان مساعداکرێن ئەو کەسانی ئیستیسناکرێن وەختی خۆی لیستێکی بە شێخ مەحموود دەدرێ. 9. هەج واریداتێ بە ناوی حکوومەتەوە قەید کرابێ لە ئەملاکی شێخ مەحموود ویا لە ئەملاکی ئەوانەی کە ناویان لە مادەی یەکەمدا نووسراوە موافقەت پەیدا بوو کە نەیاندرێتەوە. 10. بینە سەر مەسائیلی عمومیەی کوردایەتی. معلومی عالەمە کە بۆ تەطبیقی ئەو سیاسەتەی دەرحەق بە کوردەکانی عێراق لە تەرەف حیزبەت الئومەمەوە دانراوە حکوومەتی بریتانیا و عێراق بەرامبەر بە حیزبەت الئومەم لەژێر تەعاهودێکی مقەدەسدان و لەبەر ئەمەی لەم خصوصەوە ئەم دوو حکوومەتە مەسئولن ئەم مەسئلەیە ناخرێتە مەوادی مزاکەرەمانەوە. 11. موافقەتی تەحریریەتان لەم خصوصەوە بە زوویەکی زوو ناردنی ئارەزووەکەم بە گەیشتنی ئەم کاغەزە بۆ لای شێخگەڕانەوەتان و لە نەتایجی مزاکەرە بۆ ئاگادارکردنی مانعێک نابینم. موافقەت و ئیسپاتی عملی حوسنی نیەتی شێخ مەحموود بە چوونەوەڵەژێر و بە ناردنی شێخ بابەعەلی کوڕیان بۆ بەغدا دیاری ئەدا ئەوە حکوومەت بۆ ئیجای ئەو قیسمەی کە بەری ئەکەوێ حازر و ئامادەیە. مستەشاری وەزارەتی داخلیە ژیان ژمارە 7 21 حوزەیرانی 1927. ئەوەی گوێبیستی بوون بەشێک بوو لە کتێبی بەدەم ڕێگاوە گوڵچنین قوتابخانەکانی ڕۆژنامەوانی کوردی و سەردەمی قەڵەم و مراجعات نووسینی نەوشیروان مستەفا ئەمین خوێندنەوەی کاوان کەریم. بەدەم ڕێگاوە گوڵچنین قوتابخانەکانی ڕۆژنامەوانی کوردی و سەردەمی قەڵەم و مراجعات نووسینی نەوشیروان مستەفا ئەمین
خوێندنەوەی کاوان کەریم. گوشاری زۆرتر. شێخ محموود قبولکردنی ئەو مەرجانەی پێ قورس بوو. سەرەتا دەستی پێکردن. ئەیویست کاربەدەستانی ئینگلیز قانع بکە پێنجوێنی بۆ چۆڵ بکەن لێی دابنیشێ. ئینگلیزەکانیش نوختە لاوازەکانی شێخ محموودیان دۆزی بووە. ئەیانویست بێ ئەوەی هیچ ئیمتیازێکی بدەنێ بە زووی ملی پێکەچ بکەن. ئاڵوگۆڕی متەسەڕیفەکان. ئەنجومەنی وەزیرانی عێراقی ئاڵوگۆڕێکی لە متەسەڕیفەکانی لیوا کوردنشینەکاندا کرد. ئەحمەد بەگی تۆفیقبەگ کە دوای گرتنەوەی سلێمانی و نووساندنی یەکجارەشی بە حکوومەتی عێراقەوە کرابوو بە متەسەڕیفی سلێمانی ئیستیقالەی کرد. ئیستیقالەکەی قبوڵ کرا. لە جێگەی ئەو ئەحمەد عوسمان کە کەسایەتیەکی هەولێری باوەڕپێکراوی ئینگلیز بوو و لەو کاتەدا متەسەڕیفی هەولێر بوو گوێزرایەوە بۆ سلێمانی. قەراری مەجلیسی وزەرا. مەجلیسی وزەرا بە تەعینی نائیبی ڕئیسی مەحاکمی مەدەنی لیوای دیالە عومەر نەزمی بەگ بۆ متەسەڕیفیەتی کەرکووک و بە تەحویلی متەسەڕیفی کەرکووک عەبدولمەجید بەگ بۆ متەسەڕیفیەتی ئەربیل و دیسان بە تەحویلی متەسەڕیفی لیوای ئەربیل ئەحمەد بەگ بۆ متەسەڕیفیەتی لیوای سلێمانی و بە قبولکردنی ئیستیعفای متەسەڕیفی ئێرە ئەحمەد بەگ قەراری داوە. ژیان ژمارە 61 چواردەی نیسانی 1927. ژیان ریپۆرتاجێکی دەربارەی ڕسمی ئیستیقبال بە تەشریفێنانی متەسەڕیف بەم جۆرە نووسیوە. 19 مانگی حالی ڕۆژی سێشەممە سەر لە بەیانی بە تەلسزێک خەبەری حرەکەتی سەعادەت مەئاب جەنابی متەسەڕیف درابوو و بینا لەسەر تەنسیب و تەرتیبی ئیدارەی بەلەدیە بۆ ئیستیقبال عمومی ڕوئەسای دەوائیر و گەلێ لە ئەشراف و تیجاری مەملەکەت لەگەڵ قوتابیانی هەردوو مەکتەب دعوەت کرانە سەر جادەی مشیراوە. لەمبەر و لەوبەری جادەکە لە سەعات 5 عەرەبیەوە هەیئەتێکی گەورە گرت بووە و دەست بە چاوەڕوانی کرا. تقریبان لە سەعات 9 عەرەبیدا ئەو ئۆتۆمبیلی کە جەنابی متەسەڕیفی هەڵگرت بوو لە بەردەمی مستەقبیلین داوەستا. تەلەبەکانی مەکتەب دەست بەجێ ڕسمی سەلامیان بۆ ئیجرا کرد. متەسەڕیف کە تەشریفی هاتە خوارێ لەلایەنی سکرتێری مفەتیشی ئیداری میستەر ریچارد کەلام وایە بە ناوی مفەتیشی ئیداریەوە بۆ ئیستیقبال هاتبوو عەرزی بە خێرهاتنی کرا و لە تەرەف ڕئیسی بەلەدیەوە هەیئەتی مستەقبیلین یەکەیەکە تەقدیم کرا. مشار ئیلەیهی گەلێ ئیلتیفاتی ئیبراز فەرموو و مسافەحەی لەگەڵ هەمووا کرد. لە دوای ختامی خۆش ئامەدی ڕوبەشار سواری ئۆتۆمبیلەکەی بووە و بەم سوورەتە مەراسیمی ئیستیقبال دوایی هات. حسنی ئیدارە و مەزیاتی عالی جەنابی متەسەڕیف وارەستەی ئیزاحە. بە هیواین ئەو تەئەسوورەی کە لە قبوڵی ئیستیعفای متەسەڕیفی پێشومانەوە پەیدا بووە بە خەدەماتی نافعا بۆ وڵاتەکەمان تەلافی بکات. بە مناسەبەتەوە لە وەزیفەی تازەیاندا مۆفەقیەت و سەعادەتی تەمەننا ئەکەین. ژیان ژمارە 62 21 نیسانی 1927. هێرش بۆ سەر پێنجوێن. دەنگ و باز. 19 مانگی حالی کە ڕۆژی تەشریفێنانی سەعادەت مەئاب متەسەڕیف بوو بە گەیشتنی مشار ئیلەیهی هەر ئەو ڕۆژە میقدارێکی زۆر عەسکەر لە جەیشی عێراق و لیوای بە تۆپ و مهماتێکی زۆرەوە لەگەڵ مەفرەزەیەکی پۆلیسی سوارە ڕوو بە پێنجوێن حرەکەتیان کرد بوو. لە ڕێگا تووشی تاقمێ لە چەتەکان ئەبن. لە شەڕێکدا کە لە بینی تەرەفەیندا ڕووی داوە چەتەکان 5 مەقتول و چەند بریندارێکیان بەجێ هێشتووە و بەرامبەر بە سەتوەتی قیوای حکوومەتی مقاومەت و مقابلەیان پێ نەکراوە و ڕایان کردووە. لەملا تاقە نەفەرێک کوژراوە. لە 23 نیساندا قووەتەکە بەبێ مقابلە داغڵی پێنجوێن بوون. ئیترم جارە حکوومەت بە تەواوی و قەتعی لە پێنجوێن ئەمێنێتەوە و ئیدارە تەشکیل دەکات. هەستەوە تورێک لەم خصوصەوە بە نەوعێکی تر بگێڕێتەوە بێ ئەسڵە. حەقیقەتی حاڵ ئەمەیە کە بەیانمان کرد. لەو ڕۆژەوە کە عەسکەر بۆ پێنجوێن حرەکەتی کردووە ئەو تاقمەچەتە خێوڕیانە کە لە دیهاتەکانی دەوری شار بە شەو بەدزیەوە ئەچوونە سەر لادێیەکان و ئەبوونە باعیسی تێکدانی ئیستیراحەتیان هەموو بەرتەرەف کراون و لە سایەی هیممەت و حوسنی تەدبیری جەنابی متەسەڕیفەوە لەو ناوەدا ئاسایش و ئەمنیەتێکی تەواو دامەزراوە. ژیان ژمارە 63 28 نیسانی 1927. بۆ زانینی هەموو. ئەوە لە تاریخی ئەمڕۆوە ئەمرێک کە بە ژمارە 555 ڕۆژی 23/2/1927 تەعمیم و ئیستیدار کرابوو لەغوکرایەوە. یعنی لەمەولا سەوقی ئەموال بۆ پێنجوێن و ئیخراجی ئەموال بۆ مەریوان و هەورامان و سائیری سەفەحاتی ئێران لە پاش کەمالی معاملەی قانونیە لە گومرجی سلێمانی و لای مدیری پێنجوێن مەمنوع نییە و هەر کەسێ ئەتوانێ ئەوەلەن مراجعەت بە دایرەی گومرجی سلێمانی بکە و موافقی قوانین و ئەنزیمە معاملاتی لازمە جێبەجێ بکات و ئەمجا ئەموال سەوەق بکات. فقط لازمە ئەو ئەموالە ئەوەلەم چێتە پێنجوێن و مدیری پێنجوێن خەبەردار بێ و معاملەی لازمەی ئیجرا بکات. اینجا مەزوونە بۆ هەر لایەک مەطلوبە سەوەق بکرێ و محتاج بە وەرگرتنی کەفالەت نییە. متەسەڕیفی سلێمانی. ژیان
ژمارە 63 28 نیسانی 1927. لەگەڵ ئەو لەشکرکێشیەدا دیارە دانیشتوانی پێنجۆن شارەکەیان چۆڵ کردووە، بۆیە متەسەڕیفی سلێمانی ئەم ئیعلانەی بۆ بڵاو کردوونەتەوە. حکوومەت ئەم جارە کە بە قووەتی عەسکەریەوە هاتۆتە پێنجۆن بەم فکرە هاتووە کە دائیمی لە پێنجۆندا بنیشێ و محافەزەی ناحیەی پێنجۆن و ئەهالی متیعات تەمامەن بکات. ئێوە کە ئەهالی ناحیەی پێنجۆنن بە نامی حکوومەت ئیخبارتان ئەکەم ئەم جارە حکوومەت بە دائیمی لەوێدا ئەنیشێ و تەشکیلاتی حکوومەتی تەمامەن ئیجرا ئەکات. ئەو کەسێک کە لەم سەفەرەدا مقاومەتی حکوومەتی نەکردبێ حکوومەت قەتعیەن عەلاقەی ناکا. لازمە کەس نەترسێ و ئەهالی هەر کەس بێتە سەر مڵک و ئاوەدانی خۆی و بە کاسپی خۆی مەشغوڵ بێ. حکوومەت بە حەق محافەزەی ئەهالی متیعە دەکات. متەسەڕیفی سلێمانی ژیان ژمارە 64 5 مایسی 1927. دەنگ و باز لەسەر ڕێی پێنجوێن. ڕۆژی یەکی مانگ مەفرەزەیەکی عەسکەری و قافڵەیە کە 600 بار ئەرزاقی پێبوو ڕوو بە پێنجوێن حرەکە دەکەن. بۆ دووەم ڕۆژ لە نزیکی بادانە تووشی تاقمێکی ئەشکیا دەبن کە بۆ تەعەڕوزی عەسکەر خۆیان لەناو دار و درەخدا شارد بووەوە. بەدبەختانە نازانن کە سیلاحشۆر و پیلانجێڕێکی وەکو کاپتنلاینیان لەگەڵدایە کە حەیاتی خۆی لە مەیدانی حەرب و جیدالدا ڕابواردووە. لە هەموو لایەکەوە بەجارێ قووەتەکە ئەدەنە بەردەست. عەسکەرەکان هیچ ئەهەمیەت نادەن بەم تەقانە. دەست بەجێ لەسەر ئەمر و تەرتیبی جەنابی مفەتیش بۆ دەفعیان 20 نەفەرێک لە عەسکەری لیوی ئاسووری گوێ ئەبێتەوە و بەبێ ئەمەی ئەهەمیەت بدەنە گولەی تفەنگی ئەشقیا هجوومەکەنە سەریان. نوقاتی حاکمیان لێ ئەگرن و ئەیاندەنە بەر تفەنگ. لە نەتیجەدا ئەشقیاکان تارومار بوون و 4 کەسی مناسیبیان لێکوژراوە کە عیبارەتن لە شێخ ڕەشیدی باغ، شێخ نووری قزلەر و 2 کابرای چنگیانی. لە عەسکەر قەتعیەن تەلەفیاد نەبووە. لە پاش دەفع و تەنچیلی ئەم نەختەمانەعەیە دیسان ئەکەونە ڕێ و ئەچنە پێنجوێن. حکوومەت دەر لە سلێمانیەوە هەتا پێنجوێن لە مەواقعی مهمەدا دەستی کردووە بە دروستکردنی نوقتەی پۆلیس. ئەم نوقتانە بۆ تەئمینی ئاسایش و محافەزەی حقوقی ئەهالی و سەربەستی تیجارەت و ئامەدوشود بۆ پێنجوێن پڕە لە پۆلیس. ئومێد دەکەین کە حکوومەت لەمە دووە بربەستی شەقاوەت و ڕاوڕوتی جەردەکان بکات تاوەکو میلەت لە ژێرسێبەری ئەمنیەت و ئاسایشدا بەحەوێتەوە. ژیان ژمارە 65 12 مایسی 1927. راپۆرتی پۆلیس نزیکی دەبۆ 15 نەفەرێک لە چەتەکان لە گەرمیان ئەبن و لە چوونی قیوای حکوومەتی بۆ پێنجوێن و حرەکاتی عەسکەریە خەبەر وەرەگرن بۆ ئەمەی خۆیان ڕزگارکەن و دەقیقەیە زووتر ئیلتیحاق بە ڕەفیقەکانی تریان بکەن. لە 22 مانگی ڕابردوودا بۆ ئەو دیو ئەگەڕێنەوە. لە ڕێ تووشی کابرایەکی ئابڵاخی دێن لە ئەندێشەی ئەوە کە نەک خەبەری حکوومەتیان لێبدا بۆ تەخویف تەقەیلیەکەن. لە ئەسەری تەسادوف و بەدبەختی کابرا بەرگولێک ئەکەوێ و ئەکوژرێ. لە 18 نیسانەوە تا 2 مایز لە داخل و خارجی لیوادا شایانی قەید هیچ وقوعاتێکی تر ڕووی نەداوە. ژیان ژمارە 64 5 مایسی 1927. خولەی دەوڵەتیار خولەی دەوڵەتیار کە مودەتێکە دیهاتی ئەم قەراخشارەی بەڕاوڕوت تەعجیز کردبوو لە ئەشقیایی و جەردەییدا گەیشت بووە دەرەجەی نهایەت بینا لەسەر تەعلیمات و ئەوامرێک کە لە مەقامی متەسەڕیفیەوە تەبلیغ بوو. وەکیلی مدیری قەرەداغ لەگەڵ باشچاوەشی پۆلیسی ئەوێ بەیانی 2 مانگی حاڵ ئەدەن بەسەر ئاوایی خێوەتەی بازیان و لەناو ئاغاسووریدا لەگەڵ کوێخایدێ و زڕکوڕێکیدا ئەیگرن. مکافاتن لەبری ئەم خزمەت و فعالیەتە لەلایەنی سەعادەت مەئاب جەنابی متەسەڕیفەوە عەبایەکی نایب بە وەکیلی مدیری قەرەداغ ڕەشید ئەفەندی و سەعاتێکی باش لەگەڵ قۆردۆنێک بە باشچاوەشی پۆلیسی ئەوێ بابەشێخ و هەر یەکە سەر و ئەسپێکیان پێبەخشراوە. ژیان ژمارە 65 12 مایسی 1927. شەوی 15 مانگ تاقمێک لە چەتەکان لە ژێر مەعیەتی سابیری کەریمبەگ و ئەمینی حەمەی ئیمامدا لە تاو هێرشی برسێتی چوونەتە قەرەتۆغان و لە پاش خۆتێرکردن لە ئوڵوبۆ تێپەڕن. لەوێ تووشی وڵاغەکانی ڕەشیدی حاجی فەتاح و سایرە دێن کە لە چایردا بوون. لەم فرسەتە بیلئیستیفادا وڵاغەکان ئەدەنە پێش خۆیان و ئەچنە هەزار مرد. حکوومەت هەر کە بەمەی زانی و لە حاڵ ئاگاهدار بوو دەست بەجێ لەسەر ئەمری عالی متەسەڕیفی مەفرەزەیەکی پۆلیس لێرەوە قووەتێکی تریش لە مەرکەزی ناحی سەرچنار لە باوەجێڵدیەوە سەوق ئەکەنە سەریان. ئەم دوو مەفرەزەیە پاش و پێشیان لێ ئەگرن و ئەیاندەنە بەردەستڕێژی تفەنگ. لە نەتیجەی مسادەمەدا قسمێک لە وڵاغەکان ئیسترداد ئەکەنەوە و دوانی ناوداریان لێکوژن. لە پۆلیسەکانی ژێکێ کوژراوە. چەتەکان کە ئەبینن تەنجیان پێ هەڵچنراوە ئیتر مقاومەتیان پێ ناکرێ و بەڕووکاری بەراناندا فیرارەکەن. لەلایەنی قووەتەکە بیل تەعقیب لە دەوری خێوەتە خراونەتە محاسەرە و لێرەوە دیسان مقداری کافی عسکەر و پۆلیس ڕەوانە کراوە. ئومێدی قەوی وایە کە تاقیان لێ دەرنەچێ و هەمویان بگیرێن و خاتیمە بە حەیاتی شەقاوەت و جەردەییان بهێنن. ژیان ژمارە 66
حەڤەی مای 1920 ئەو تاقمەچەتەیە کە نووسی بوومان لە خوار ئوڵوبۆ وڵاخیان فراندووە و لە نەتیجەی شەڕێکدا لە هەزار دەگەڵ مەفرەزەی پۆلیسدا بوویانە ئیسترداد کراوەتەوە و لە دەوری خێوەتە خراونەتە محاسەرەوە شەوێ لە فرسەت خۆیان گوم کردووە و بە فیرار موفق بوون و معلوم نییە بۆ چلایەک ڕۆیشتون فقط هەروەکو قسەی لێ ئەکەن بۆ ئەو دیو گەڕاونەتەوە. حکوومەت بۆ مەنعی ئەم نەوعە تەجاوزاتە بە کەمالی جدیەت تەدابیری لازمەی وەرگرتووە و لەو ڕۆژەوە ئەسەری چەتە لەو ناوەدا نەماوە و ئومێد دەکرێت لە سای ئەم تەدابیرەوە لە مەودووە مەیدانی ڕوودانی ئەم نەوعە شتانە بگیرێ. ئیتر موفەقەتی حکوومەت دەخوازین. ژیان ژمارە 67 24 مای 1920. ئەو قووەتە تاقیبیە کە لە لیواوە تەرتیب کراوە و لە ناحەی بازیاندا تاقیبا دەکەن 1-2 ڕۆژ لەمە و پێش لە پشت هەنجیرەوە تووشی دووسوار دەبن. لە تەرەف ڕئیسی قووەتەکەوە بۆ تحقیقی هەویەتیان ئەمر بە ڕاوەستانیانەدەن لەگەڵ ئەمەی ئیتاعەت و ئیمتیسالی ئەمرەکە ناکەن مقابلەیانەکەن. لەسەر ئەمە لە تەرەف مەفرەزەکەەوە ئەدرێنە بەرتەقا. لە نەتیجەدا هەردوو سوارەکە ئەکوژێن. وەختێک کە جەنازەکانیان هێنایە شار تەحەقوقی کرد کە یەکێکیان لە چەتە مەشهورەکانی هەمەوان کەریم ئەحمەد سەلیمە و ئەوی تریشیان خەڵقی سلێمانی عەبدوڵڵا کوڕی قادرە. ژیان ژمارە 68 31 مای 1920. مەندووبی سامی لە پێنجوێن ژمارە 66 حەڤەی مای 1920 ریپۆرتاجێکی درێژی لەژێر سەردێڕی مەراسیمی ئیستیقبالدا سەبارەت بە سەردانی مەندووبی سامی بۆ سلێمانی نووسیوە. لە سەرەتاکەیدا ئەڵێ خەبەری تەشریفهێنانی فەخامەت مەئاب مەندووبی سامی عالەمی ئێرەی غەرقی سرور و خۆشی کرد. ئەم زاتە بڵند و بەقیمەتە و ئەم داهی سیاسەت و مەقدەرەتە سەری سێمین جارە سلێمانی بە وجودی خۆیان مشەڕەفەکە کە هەر هاتنێکی بۆ تەئمینی ڕەفاه و سەعادەتی قەومی نەجیبی کورد. هەر تەشریفهێنانێکی حەلوکردنەوەی گرێکی سیاسی و ئیداری و وەتەنی معەززەزەی خۆشەویستی ئێمە بووە. جگە لەمانە لە سایه عەزمی و تەشەبوساتی لایەتە زەلزەلی مشار ئیلەیهیەوە کە حکوومەتی عێراق نائیلی ئیستیقلالیەتێکی تام و ئێمەش مەزەری کوردیەت و میلی خۆمان بووین و لە مەجلیسی عیزبەتول ئومەمدا بۆمان قەرار کراوە ئەم خدمەتە شایستێ و ئەم سەعیە مەشکورە لەسەر هەموو عێراقیەک بیلخاسە لەسەر هەموو کوردێکی عێراقی پێویستە تیسکار و تەئیدی بکات. ڕۆژی 14 مای 1920 مەندووبی سامی بە ئۆتۆمبیل گەیشتۆتە سلێمانی بۆ پارێزگاری کاروانەکەی و پیشاندانی دەبدەبە و دەسەڵاتی ئینگلیز. دوو فڕۆکە بەسەر ئۆتۆمبیلەکەیەوە فڕیوە بۆ پێشوازی لێکردنی هەیئەتێکی گەورە لە ڕوئەسای دەوائیر و مەئمورین، عولەما، ئەشراف، ڕوئەسای عەشایر، تیجار، تەلەبەکانی مەکتەب و قیتعەیەکی عەسکەری گەورەی لیوی ئاسووری لەمبەری جادەی مشیر ئاوەوە و جەمعێکی غەفیر لە سائیری ئەسناف و تەبەقاتی ئەهالی لەو بەری جادەی مەزکوور گرد بووبوونەوە. وەکو ژیان لە ژمارە 67 24 مای 1920 دانووسیوێتی فەخامەتی مەندووبی سامی کە تەشریفیان هێنا بۆ ئێرە لە پاش ئەمەی 2 ڕۆژ دێرەمایەوە و گەلێک کەس بە ملاقاتی مشەڕەف بوو. لە ملاقاتەدا بۆ کەلیماتە ناسکە بە قیمەتانەی خۆی فەرەح و خۆشی خستە دڵی هەموو لایەکەوە. هەر تەعلیمات و ئەوامرێک ئیجاب کە ئیعتا و لە پاش ئەمەی بەعزێ جێگاوەک و خەستەخانە مەکتەب و سائیری زیارەت فەرموو بۆ تەواوکردنی ئەم سەفەرەی کە دەستی دابیا. دووەم ڕۆژی گەیشتنیان بە تیارە تەشریفی فەخامەتیان بۆ ناحیەی خوورماڵ و پێنجوێن چوو. لە تەرەف مەئموران و ئەشرافی مەحەلی ئەوێوە بە سوورەتێک کە لایەقی شان و شەرەفیان بێ ئیستیقبال کراوە. فەخامەتی مەندووب لە ئەسنای ملاقاتدا پێی گەیاندن کە حکوومەت بۆ تەئمینی ئاسایش و ئیسراحەتی ئەهالی بۆ مەنعی هەموو نەوعە تەجاوزاتێک و لەو ناوەدا بۆ دامەزراندنی نفوزی حکوومەتی هەست تەدابیرێک ئیجاب کا وەریگرتووە. لەگەڵ ئەمەشدا فەرمیەتی لازمە ئیمتیسالی ئەوامیری حکوومەت بکەن و هەر کەسە لە داغڵی وەزیفەی خۆیدا حرەکەت بکات تاوەکو بە تەواوی مەرحەمەتی حکوومەت جەلب بکەن. مەندووبی سامی دوای سەردانی خوورماڵ و پێنجوێن گەڕاوەتەوە سلێمانی و بەیانی ڕۆژی حەڤەی مایز بە ئۆتۆمبیل ڕۆیشتۆتەوە. سەردانی مەندووبی سامی لە پێنجوێن و خوورماڵ کە دوو مەڵبەندی نفوزی شێخ مەحموود و تازە داگیرکرابوون بێگومان بۆ جێگیرکردنی هێزەکانی حکوومەت و دڵنیاکردنیان بووە. هەڵوەرینی هێزەکان هێزەکانی شێخ مەحموود بەهۆی ناهەمواری باری ژیان و ڕاونانی ئاسمانی و زەمینی بەردەوام و نائومێدی لە دوا ڕۆژی سیاسی کەوتبوونە هەڵوەرین. هەندێ لە چاکترین شەڕکەرەکانی خۆیان بەدەستەوە ئەدا. ژیان هەندێ لەم ڕووداوانی تۆمار کردووە و هەندێکیشی نەنووسیوە. لەوانی تۆماری کردوون هاتن قایمقامی ئەلەبجا جەنابی حامیدبەگ تەشریفی هاتووە لە ئەشقیای مەشهورە خەلیفە یونس کە مدەتێکە متەوالیان عەرزی دەخالەت بە حکوومەت دەکا. ئەم جارە هاتە سلێمانی و لە مەرکەزی لیوادا عەرزی ئینقیاد و نەدامەتی کرد لەسەر کەفالە تەئمین و ئینجا تەرخیص کرا. ژیان ژمارە 38
21 تشرینی ئەوەلی 1926 کوڕی شێخ قادری شێخ سەلام جەنابی عەبدوڵڵا عادل ئەفەندی کە لە لای شێخ مەحموود یوزباشی بوو مدەتێکە ئینفیکاکی کردووە بۆ تەئیدی ئەم جێبوونەوەیە هاتۆتە سلێمانی و بە حوسنی نیەت تەعاهودی بە حکومەت داوە. ژیان ژمارە 68 31 مای 1927 شێخ سەعیدی باغ شێخ سەعیدی باغ کە چەند ڕۆژێ لەمە و پێشکوڕێکی کوژرا و خۆشی ئامەد و شودی حکومەتی ناکرد هاتە سلێمانی و بە موجیبی مادە 43 قانونی عەشایر کەفالەتی لێسەنراوە. لەگەڵ ئەمەشدا تەعاهودی کردووە سوارەکانی تری کە لەو دیوماونەتەوە بۆ دەخالەت بیانهێنێت. ژیان ژمارە 68 31 مای 1927 شێخ عەبدولعەزیزی شێخ عەلی شێخ عەبدولعەزیز کوڕی شێخ عەلی دەرەمیانە کە مەشهورە و مدێکە ئیتاعەتی ئەوامیری حکومەتی ناکا لەسەر تەڵەبی سەعادەت مەئاب جەنابی متەسەڕیف هاتۆتە سلێمانی و بەپێی مادە 43 قانونی عەشایری کەفالەتی لێسەنراوە. لە حرەکاتی پێنجوێن و هاتنی جەنابی متەسەڕیفی تازەوە تا ئێستا لە چەتە و متەهەمەکان 21 کەس عەرزی دەخالەت و ئینقیادیان بە حکومەت کردووە و ڕەبتی کەفالەت کراون. ژیان ژمارە 68 31 مای 1927 کەنارەگیری ناردنی بابە عەلی بۆ بەغداد. شێخ مەحموود مەرجنامەکەی ئینگلیزی قبوڵ کرد کەوتە جێبەجێکردنی بەڵێنەکانی بەپێی مادەی چوارەمی ئەو بەڵێننامەیە بابە عەلی کوڕی نارد بۆ ئەوەی بچێ لە بەغداد بخوێنێ. دەنگ و باز هاتن ڕۆژی دووشەممە دوێنێ کە مصادیفی 6 حوزەیرانی 1927 بوو شێخ بابە عەلی ئەفەندی کوڕی شێخ مەحموود ئەفەندی لەگەڵ جەنابی ماجید ئەفەندیدا بەو شەرائیتی حکومەتیەوە کە لە تەڕەف جەنابی شێخ مەحموود ئەفەندیەوە قبوڵ و ئیمزا کراوە تەشریفیان هاتە سلێمانی و لە ماڵی سەعادەت مەئاب جەنابی متەسەڕیفدا میوان بوون. هەر وەکو خەبەرمان وەرگرتووە جەنابی شێخ بابە عەلی ئەفەندی تەشریفیان بۆ بەغدا ئەچێ و جەنابی ماجید ئەفەندیش بۆ ئەو دیو ئەگەڕێتەوە لەبەر ئەوەی ئەم هاتنە ئیستیراحەت و مەنافعی میلەتی تیا متەسەویرە بەخێر هاتنیانەکەین. ژیان ژمارە 69 حوتی حوزەیرانی 1927 شێخ بابە عەلی جەنابی شێخ بابە عەلی ئەفەندی کە تەشریفیان هێنا بۆ ئێرە ڕۆژی 9 حوزەیران بۆ کەرکووک و لە پاش ئەوەی چەند ڕۆژێ لە کەرکووک ماوەتەوە بۆ بەغدا حرەکەتیان فەرمووە. ژیان ژمارە 7 21 حوزەیرانی 1927 حکومەت ئەم هەنگاوی شێخ مەحموودی بە نیشانەی کۆتایی هاتن بە چالاکی چەکدار داناوە بۆیە ئەم هەواڵەی بڵاو کردوتەوە. لەبەر ئەمەی وەزعیەت شاک بوو ڕێگاوبان بە تەواوی کەسبی ئەمنیەتی کرد هەر وەکو خەبەرمان وەرگرتووە لە مەقامی عالی متەسەڕیفیەوە بۆ لابردنی ممانەعەتی سەیر و سەفەری ئۆتۆمبیل ئەهالی بە تەنها و بۆ ئەمەی بە کەمالی سەربەستی و بە ئارەزوی خۆیان بەبێ زراهلی هات و چۆ بکەن تەلەغرافێک بۆ متەسەڕیفی کەرکووک لێدراوە ئیتر لەمە و دووە هەموو کەسێ بە ئارەزوی خۆی ئەتوانێ هات و چۆ بکات. ژیان ژمارە 69 حوتی حوزەیرانی 1927 ئەوەی گوێبیستی بوون بەشێک بوو لە کتێبی بەدەم ڕێگاوە گوڵچنین قوتابخانەکانی ڕۆژنامەوانی کوردی و سەردەمی قەڵەم و مراجعات نووسینی نەوشیروان مستەفا ئەمین خوێندنەوەی کاوان کەریم بەدەم ڕێگاوە گوڵچنین قوتابخانەکانی ڕۆژنامەوانی کوردی و سەردەمی قەڵەم و مراجعات نووسینی نەوشیروان مستەفا ئەمین خوێندنەوەی کاوان کەریم سەروەزیران لە سلێمانی فەخامەتی ڕئیس الوزەرا ڕۆژی سێشەممە کە مصادیفی 28 مانگ بوو سەرلەبەیانی لە سەعات 11 عەرەبیدا فەخامەتی ڕئیس الوزەرا جەنابی جەعفەر پاشای عەسکەری بە تەیارە تەشریفیان هێنایە ئێرە لە جێگای نیشتنەوەی تەیارە لە تەرەف ئومەرا و زابیتانی جێیشەوە بە ئیحترام ئیستیقبال کران لەوێوە بە ئۆتۆمبیل تەشریفیان هێنایە ماڵی سەعادەتی جەنابی متەسەڕیف لە پاش نەختێ ئیسراحەت و چاخواردنەوە بەبێ هاتنە دائیرەی حکومەتی لەبەر دائیرەی متەسەڕیفیدا لە تەرەف عولەما ئەشراف ڕوئەسای دەوائیر و مەئمورین و لەگەڵ قوتابیەکانی مەکتەبەوە بە سوورەتێک کە لایەق بە شان و شەرەفی فەخامەتیان بێ ڕاسیمەی سەلام و ئیستیقبالیان بۆ بەجێهێنا لە پاش قەدرێک لە مەقامی متەسەڕیفیدا عمومی مستەقبلینی قبوڵ و دەرحەق بە هەمویان بە کەلیماتی نازکانە ئیبرازی ئیلتیفات و مەحەبەتی فەرموو نزیکی 1-2 سەعات لێرەمانەوە و دیسان بە تیارە تەشریفیان ڕۆیشت وا بە هیوان کە ئەم تەشریفە ببێتە واسیتەی ڕەفاه و سەعادەتی مڵک و میلەت بەم موناسەبەتەوە بە خێرهاتن و خواحافیزیەکەین
وەختێک کە فەخامەتی ڕئیس الوزەرا تەشریفی هێنا غەزەتەکەمان لە تەواو بوو نابوو، بەڵام بۆ ئەمەی بەم هاتنەبی ڕازێنینەوە دوامان خست. ژیان ژمارە 28 حوزەیرانی 1927. عەبدوڕەزاق حوسنی کە پیاوێکی ئاگاداری ڕووداوەکانی ئەو سەردەمە و نووسەری مێژووی وەزارەتەکانی عێراقا لە 148 جیم 3 گێ 6 تاریخ العێراق السیاسی الحەدیث دانووسیوێتی لە 28 حوزەیرانی 1927 دا جەعفەر عەسکەری بە فڕۆکە چوو بۆ سلێمانی و لەگەڵ شێخ مەحموود کۆبووە و ئیقناعی کرد سەردانی بەغداد بکە. بەڵام لەم ڕیپۆرتاجەدا هیچ ئیشارەتێکی بۆ ئەو باسە تێدا نییە و هیچ نیشانەیەکیش نییە بۆ ئەوەی لەو ڕۆژەدا شێخ مەحموود لە سلێمانی بوو بێ. لەو ماوەیەدا ئەوە چەندەمین جار بوو خەڵکی سلێمانی کێش بکرێن بۆ ئەو جۆرە پێشوازیە ڕەسمیانە. چوونی شێخ مەحموود بۆ بەغداد. شێخ مەحموودیش خۆی ئامادە کردووە بۆ سەردانی بەغداد. پێشەوەی ئەم سەردانە بکات متەسەڕیفی سلێمانی چۆتە پێنجوێن. یەکێ لەو کارانی ئەنجامی داوە بەلاداخستنی کێشەی هاوکارەکانی شێخ مەحموود بووە بەپی مادەی 8 بەڵێننامەکە. دەسەڵاتی بریتانی ئامادە نەبووە لێبوردنی گشتی بۆ بەشدارانی شۆڕشەکەی شێخ مەحموود دەربکە، بەڵکو لەگەڵ هەر یەکێ بەجیا ڕەفتاری کردووە. هەندێکی بەخشیوە، تەعاهودی حوسنی سلوکی لێوەرگرتون و وەسیقەی تەئەمینی داونەتێ، لە هەندێکیش خۆش نەبووە. دەنگ و باس تەشریف بردن. معلومی هەمومانە کە سەعادەت مەئاب جەنابی متەسەڕیف لەو ڕۆژەوە تەشریفیان هێناوەتە ئێرە هەر خەریکی دامەزراندنی ئەمنیەت و ئاسایش و تەئەمینی مەنافعی میلەت بووە. بۆ ئیستیراحەتی عموم ڕاحەتی خۆی سەلب کردووە و لە ئۆغری ئەم مەقسەدەدا هەر مانیع و مەحزوورێک هاتبێتە سەرڕێ بە عەقڵی سەلیم و فکری ئیسابەتکارانەی خۆیان بەلابردنی مۆفەق بووە. بڕینەوە و ڕەفعی اختلافی بینی شێخ مەحموود و حکوومەت بۆ ئەمە دەلیلی کافیە. ئەم جارە بە عینی مەقسەد بۆ دەور و تەفتیشی قەزای ئەڵەبجە و ناحی پێنجوێن و ئەو ناوە لە 15 حوزەیراندا بە ئۆتۆمبیل تەشریفیان بردوتە موان. لەوێ لە تەرەف قایمقامی ئەڵەبجە حەمید بەگەوە ئیستیقبال کراوە. ڕۆژی 16 گەیشتۆتە پێنجوێن، لەوێش لە تەرەف مەئمورینی محەلیەوە لە پاش ئیستیقبالێکی محتەشەم لەگەڵ جەنابی شێخ مەحموود ئەفەندیدا ملاقاتی کردووە. جەنابی متەسەڕیف لەم سەفەرەیاندا بۆ دەغالەت پێکردن بە بەگزادەی هەورامی تەدابیر و تەرتیباتی قەویەی ئیتیخاز فەرمووە. بۆ ئەم سەفەرە بە کولفەتە کە لە ڕێی ڕەفاه و سەعادەتی مڵک و میلەتدا ئیختیار کراوە موفەقیەتی ئەخەسی ئامالمانە. ژیان ژمارە 7 21 حوزەیرانی 1927. دەنگ و باس هاتنەوە. لە نوسخەی ڕابردووماندا بۆ هەڵەبجە و پێنجوێن تەشریف بردنی جەنابی متەسەڕیفمان نووسی بوو و نووسی بوویشمان لەگەڵ جەنابی شێخ مەحموود ئەفەندیدا ملاقاتی فەرمووە. جەنابی شێخ مەحموود ئەفەندی ڕۆژێک لە پێنجوێن تەشریفیان ماوەتەوە، لە پاش ڕۆژوە دووە بۆ وڵەژێر عەودەتیان فەرمووە. جەنابی متەسەڕیف لە زەرفی 3 ڕۆژدا کە لە پێنجوێن ماونەتەوە بەڕێخستنی ئوموری ئیداری ئەوێ ئیشتیغالی فەرمووە. لە بەگزادەکانی هەورامی جەعفەر بەگ، حەمە شەریف بەگ، ئاغا بەگ، حەمە ڕەشید بەگ و فەرەج بەگ لەسەر تەدابیرێک کە لە تەرەف جەنابی متەسەڕیفەوە ئیتیخاز فەرموراوە بە حوسنی سلوک و تەئمینی ڕێگای بینی هەڵەبجە و پێنجوێن تەعاهودیان داوە. لە زابیتان یونس ئەفەندی، ڕەمزی ئەفەندی، حکمت ئەفەندی، سەبری ئەفەندی، ڕەشید ئەفەندی، حەسەن ئاغا. لە عەشایر ئەحمەدی کەریمبەجی هەمەوەند، هەر سێبرای ئەمینی حەمەی ئیمام، سەیدەی شێخ عەلی کانیکەوە، شێخ عەلی سەرکار و کوڕەکانی ئەمانە بە خۆی و پیاوەکانیانەوە، تاقمی سۆفیوەند، غەوارەی جاف، شێخ عارفی بانی بنۆک لەگەڵ قیسمێک لە ئەهالی شار و جێگایانی سائیرە نزیکی 120 کەسێ لە چەتەکان چوونەتە پێنجوێن و لە خزمەت جەنابی متەسەڕیفدا تەعاهودی حوسنی سلووکیاندا و وەسیقەیان وەرگرتووە. لە دوای تەواوبوونی ئەم ئیشانە ڕۆژی 19 مانگ جەنابی متەسەڕیف بە کەمالی احترام تەشیع کراوە و لە ڕێی خورماڵ بیارە تەوێڵەوە تەشریفیان هاتۆتەوە هەڵەبجە. لە هەڵەبجەیش 3 ڕۆژ ماونەتەوە. عمومی دەوایری حکوومەتی تەفتیش مەکتەبی زیارەت و بۆ ئەمەی لە ڕێی بەعزێ احتیاجاتی تەلەبەکاندا سەرف بکرێ 80 ڕوپیەی بە مەکتەب تەبەڕوع فەرموو. ڕۆژی 24 مانگ بە سواری تا سەرا و بە ئۆتۆمبیل بۆ سلێمانی عەودەتیان فەرمووەتەوە. بەخێربێنەوە. ژیان ژمارە 71 28 حوزەیرانی 1927. دەنگ و باس هاتنەوەی جەنابی شێخ مەحموود ئەفەندی بۆ سلێمانی و بۆ بەغدا ڕۆیشتنی. لە پاش مقاومەت و سەباتێکی 3 ساڵی جەنابی شێخ مەحموود ئەفەندی تێگەیشت و لێی معلوم بوو کە بەرامبەر بە قووەت و عەزمی لایەتە زەلزەلی حکوومەتی لەسەر ئەو نەوع ئەحواڵە دەوام و ئیسرارکردن نەبۆ خۆی و نەبۆ میلەتەکە خێرێک نابەخشێ و فائیدەیەکی تیانە. بەپێی ئەو شەرائیتە کە لە نوسخەی ڕابردوودا نەشرمان کرد لەگەڵ حکوومەتدا تەئلیفی بینی کرد و ڕێککەوت. بۆ تەئیدی ئەم خصوصا ڕۆژی شەممە کە مصادفی 9 مانگ بوو تەشریفیان هاتە ئێرە.
ماجید ئەفەندی و گەلێ لە پیاوەکانی تری خۆی لە خزمەتا بوو. یەک دوو ڕۆژ لێرەمانەوە و لە پاشدا بە ئۆتۆمبیل بۆ بەغداد تەشریفیان ڕۆیشت. ئێمە بە کەمالی مەمنونیەتەوە بە خێرهاتن و خواحافیزیانەکەین، چونکە مەنافعی وڵات، سەرکەوتن و تەرەقی میلەت وەکو ئێستا بە ژینێکی بێغایلە و بە ئەمنیەت و ئاسایشێکی تەواوە بەسراوە. ژیان ژمارە 72 5 تەمموزی 1927. شێخ مەحموود چەند ڕۆژێ لە بەغداد ماوەتەوە. مەندووبی سامی و مەلیک فەیسەڵی بینیوە. دوای گەڕانەوەی بۆ کوردستان چۆتە گوندی پیران، بێ ئەوەی دەستوەر بداتە کاروباری سیاسیەوە بە گۆشەگیری لەوێ دانیشت. هەڵسەنگاندنی جوڵانەوەکە. ژیان لە ژمارە 76 دانووسیوێتی مەسئلە و خەبەری ئیتاعەتی جەنابی شێخ مەحموود ئەفەندی بە حکوومەتی عێراقیە لەگەڵێ غەزەتەدا بالخاسا لە غەزەتەکانی سووریا و میسر و سائیرەدا بە کەمالی ئیهتیمامەوە نەشر کراوە و بەم سوورەتە ناوی شێخ مەحموود و کوردستان بۆتە سەرمایەی خەبەراتی غەزەتەکانی دەرەوە. ژیان سەرروتاری ژمارە 69 حوتی حوزەیرانی 1927 بۆ هەڵسەنگاندنی شێخ مەحموود و شۆڕشەکەی تەرخان کردووە. لە وتارێکدا بە قەڵەمی میم ئەلف لە ژێر سەردێڕی مەسەلەی شێخ مەحموود دانووسیوێتی ئەمڕۆ مدەتێکی زۆرە لە ناوخاس و ئامدا لە دەر و ژووردا ناوی شێخ مەحموود بەسەر زوبانەوەیە و مۆزوعی بەحسە، بەعزێک تەقدیر، بەعزێک تەنقید و حتا بەعزێک کەسی زۆر بەخراب ناویان ئەبرد و ئەهێنا. ئەگەرچی شێخ مەحموود لە مدەتە درێژەدا بەلای خۆیانەوە گوایە خزمەتی میلەتی کورد و مەفکوورەی کوردایەتی ئەکات، فەقەت لە حەقیقەتی حاڵدا بوو بە واسیتەی گەلێ خراپە و مانعی تەرەقی و دواکەوتنی میلەت و زەربەیەکی گەورەی لە مەفکوورەی کوردایەتیدا. لەبەر ئەمە کە خلافی وعد و بەڵێنی خۆی هەڵەستا و هەموو وەختێ تەریقی نیزاع و اختلافی اختیارە کردو، ڕێک نەئەکەوت دووچاری غەزەبی حکوومەت بوو. ئەویش کە یەسی حاصل کردبوو بە فکری نواندنی اقتیدار و قووەتی خۆی و دواخستنی ئوموری ئیداری حکوومەتی لە هەموو لایەکەوە تەعجیزاتی ئەکردو بۆ ئیستیحسالی ئەم مەقسەدا لە هیچ شتێک تەرەدودی نەئەکرد. تاقمێک لە ئەشرار و جەردەبێ ئینسافەکان لەم وەسعە ئیستیفادا لی گرتبوونەوە و بەبێ خەبەر و ڕەزامەندی ئەو هەر ڕۆژە بەنەوعی ڕاوڕۆت تاڵان و کوشتاریان لە ئەهالی و لە دیاتەکانیان نەکرێ. ڕێتی جارەت مەیدانی فەلاحەت و زەراعەت خلاصە هەموو کار و کاسبی میلەتەکەیان تەحدید کردبوو خست بۆ ژێرتا دیدەوە. بۆ مەنع و نەهێشتنی ئەمە حواڵە حکوومەت بە کەمالی جددی تێئەکۆشی و هەوڵی ئەدا. بەڵام ئەمانە لەبەر ئەمەی مقابلەی عەزم و قووەتی حکوومەتیان پێ ناکرا، بەدزیەوە لە فرسەد بالئیستیفادا ئەم کارانەیان نەکرد. هەوڵ و تەقەلای حکوومەت عەقیم ئەمایەوە. خصوصاً ئیستیلانەکردنی پێنجوێن کە ئەهمیەتێکی فەوقەلعادەی هەبووە و بوو بۆ موجیبی غڕوریان لەم ئاخریەدا گرتنی پێنجوێن و لەوێدا تەئسیسی ئیدارەی حکوومەتی خاتیمەی بەم کەشمەکەشە هێنا. ئەمجا جەنابی شێخ مەحموود ئەفەندی کە زانی لەمە زیاتر بەدەمیەوە نەماوە بەرامبەر سەتوەت و قووەتی حکوومەتی نەتیجەی مقاومەت زەرەری خۆی و میلەتە عەرزی ئینقیاد و متاوعەتی بە حکوومەت کرد. هەروەکو لە ملحەقی ژمارە 68 ژیان دانووسیومانە لە سای خلوسی نیەت و حسنی تەدبیری سەعادەت مەئاب جەنابی متەسەڕیف و مفەتیشی ئیداریەوە کە بۆ تەئمینی ئیستیراحەتی میلەت و کردنەوەی ڕێگای کار و کاسبی هەوڵ ئەدەن بە بڕینەوەی ئەم اختیلال و اختیشاشە موفەقیەت پەیدا بوو. ئیتر هەموو کەسی ئەتوانێت بە حڕیەت و سەربەستیی تەواوەوە لەژێر ئیدارەی حکوومەتیدا بۆ ئیشوکاری خۆی بە هەموو لایەکدا بێت و بڕوە. ئیتر بۆ تەرەقی و پێشخستنی وڵاتەکەمان مانعی تێکۆشین هیچ شتێک نەما. بیناء عەلەیهی لەسەر هەمومان پێویستە بە جددی بۆ مەنافعی میلەت و ئیسلاحی وڵاتەکەمان هەوڵ بدەین. لە کردەوە حرەکەتێک کە ببێتە باعیسی تێکدانی ئەم وەزع و ڕابیتەیە خۆپاراستن موجیبی سەعادەت و ئیستیراحەتی میلەتە. عەکسی حاڵ ئەمین بن وەکو پێشوو فەلاکەت و سەرگەردانیە. ژیان ژمارە 69 حوتی حوزەیرانی 1927. ئەم وتارە ئەگەرچی بە ئیمزای میم ئەلف واتە محەممەد ئەدیبی بەڕێوەبەری ڕۆژنامەکە بڵاو کراوەتەوە، بەڵام بیر و بۆچوون و هەڵوێستی ڕسمی دەسەڵاتدارانی ئینگلیز و عێراق دەرەبڕێ بەرامبەر شێخ مەحموود و جوڵانەوەکەی. ئێستا دوای تێپەڕبوونی ئەو هەموو ساڵە بەسەر ناوەڕۆکی ئەم وتارەدا و دوای ئەوەی بەشێکی گرنگی دۆکۆمنتەکانی حکوومەتی بریتانی و بەشێکی وەثایقی حکوومەتی عێراقی بۆ خوێندنەوە و تاوتێکردن لە بەردەستی لێکۆڵەردایە، هەڵسەنگاندنی حکوومەت سیاسیەکانی ناو ئەم وتارە کارێکی دژوار نییە. تێهەڵچوونەوە و وازهێنانی یەکجاری بۆ دەربڕینی ناڕەزایی لەسەر ئەوەی مافی نەتەوەی کورد لە پەیماننامەی عێراقی بریتانیدا باز نەکرابوو، خەڵکی سلێمانی بڕیاریاندا کە بەشداری لە هەڵبژاردننی دەورەی سێمی مەجلیسی نوابدانەکەن، ئەو مەجلیسەی ئەبوو پەیمانەکە تەزدیق بکە. بەڵام کاربەدەستانی بریتانی و عێراقی ئەیانویست هەرچۆنێ بێ ئەگەر بە ڕەواڵەت و ڕووکەشیش بێ هەڵبژاردن لە سلێمانی بکرێ. ڕۆژی 6 ئەیلولی 1930 کە ئەبوو هەیئەتی تەفتیشیە لە سەرای سلێمانیدا کۆب بێتەوە بۆ سەرپەرشتی هەڵبژاردننی مەبعوثەکانی سلێمانی، شاری سلێمانی خرۆشە
دوکان و بازار داخرا و خەڵک لە بەردەرکی سەرای سلێمانی کەوتنە خۆپشاندان دژی هەڵبژاردن. لە ئەنجامدا بوو بەتەقە جێشی عێراقی بۆ دامرکاندنەوەی خۆپشاندانەکە تێکەڵاوی ڕووداوەکە بوو. دەیان کەس کوژران و دەیان کەس بریندار بوون و دەیان کەسایەتی ناسراوی سلێمانی گیران. ئەم ڕووداوە شێخ مەحموودی بزواند و لە گۆشەگیری دەرچوو. سێ ئەفسەری کورد محمود جەودەت، حەمید جەودەت، کامیل حەسەن ڕیزی جێشی عێراقیان بەجێهێشت و دایانە پاڵ شێخ مەحموود. شێخ مەحموود چەند نامەیەکی بۆ مفەتیشی ئیداری سلێمانی مەندووبی سامی بەریتانی لە عێراق کۆمەڵەی گەلان نووسی. داوای لێکردن کە حکوومەتی عێراق لە زاخۆ هەتا خانەقینچۆڵ بکات و دەوڵەتێکی کوردی سربەخۆ لەژێر ئینتیدابی بریتانیدا یا هەر یەکێ لە دەوڵەتە گەورەکان دروست بکرێ. کاربەدەستانی بریتانی زۆر بەتوندی چوونەوە بەگشت ئەم داوایانە و بەگشت شێخ مەحموودە. لە زنجیرەیەک شەڕ و پێکاداندا کە دوایینیان لە گوندی ئاوباریک بوو بەشکان و خۆبەدەستەوەدانی شێخ مەحموود کۆتایی هات. ژیان هەندێ لەو بەڵگانەی تۆمار کردووە. لەوانە سوورەتی ئەو کاغەزانەیە کە لە تەرەف فەخامەت مەئابان مەندووبی سامی و وەزیری داخلیەوە بۆ شێخ مەحموود نێراوە. وەزارەتی داخلیە ژمارە سین 2537 ڕۆژ 20 دەی 1930 بۆ شێخ مەحموود ئەفەندی بەپێی ئەو مقاولەی کە لە ساڵی 1927دا ئیمزاتان کردووە بۆ مەوادی خوارەوە تەعاهودتان کردووە. یەک کە خۆت و کوڕەکانت و ژنەکانت و فاتمەخانی خۆشکت لە دەیەک دانیشن کە خاریجی حدودی عێراق بێت. دوو کە خۆت و ئەو کەسانی کە لە فەقەرەی یەکەمدا ناویان زیکر کراوە بەبێ ئیزن و مساعدەی حکوومەت داغڵی مەملەکەتی عێراق نەبن. سێ کە نە خۆت و نە هیچ کەس دەو شەخصانی لەسەرەوە زیکر کراون بە هیچ نەوعێ نە لە لیوای سلێمانی و نە لە جێگایەکی تردا لە عێراقدا مداخلەی ئیدارەی حکوومەتی عێراق نەکەن و بۆ ئەم مەقسەدا خەڵقی تر تەشویق نەکەن و چ خۆت و چ ئەوان لە هەموو مەسائلێکی سیاسیە کە عەلاقەی بە عێراقەوە ببێ لە مداخلەکردنی ئیجتیناب بکەن. کەزالیکە موافقەت کرا کە ئەگەر خۆت وەیە هەر کام لەو شەخصانی کە بەحسیان کرا لە هەر وەختێکدایەکێ لەم شەرتانەیان بەجێ نەهێنا حکوومەتی عێراق هیچ مەسئولیەتێکی بەسەرەوە نەمێنێ و هەر ئیجراعاتێ بەلازمی بزانێ بۆ ئیتیخازکردنی سەربەز بێ. ئەگەرچی لەدەی ئەیلولدا لە تەرەف فەخامەت مەئابان موعتەمید ئەلسامی و وەزیری داخلیەوە ئەو تەعاهودانی کە داوتانە بە حکوومەتی عێراق هێنرایەوە بیرتان و ئەگەرچی تەسویەکران لە کەمالی سکوونەتدا لەدەی پیراندا بمێننەوە ئێوە گوێتان نەدایە ئەو ئیختیارانە و بێ ئیزن داغڵی خاچی عێراق بوون. دیسانەوە وەکیلی متەسەڕیفی سلێمانی لە کاغەزی 18 ئەیلولدا ئیخباری کردن کە ئێوە مغایری ئارەزوی فەخامەت مەئابان مەندووبی سامی و وەزیری داخلیە حرەکەت ئەکەن و شەرائیتی ئەو ئیتیفاقنامەیە کە ئیمزاتان کردووە شکاندوتانە و بۆی نووسین کە بۆ ئەو دیە کە خاریجی حدودی عێراقا فەورەن عەودەت بکەنەوە و ئەو سێ زابتە کووردا کە لە جێشی عێراق ڕایان کردووە و زانرا بوو کە لەلای ئێوان تەسلیمیان بکەنەوە. ئەم ئەوامیرەی کە وەرتان گرت دیسانەوە خستانەوە گۆشەی نسیانەوە و لەو وەختەوە بەو غایە کە شۆڕش بەرپا بکەن لە مەناتقی لیوای سلێمانیدا ئەسوڕێنەوە. لە دوی تشرینی ئەوەلدا تەکلیفی مفەتیشی ئیداری سلێمانیتان کردووە کە لە شارباژێردا ملاقاتان بکات و مفەتیشی ممائلەیهی جوابی دانەوە کە لەبەر ئەوەی بەبێ ئیزنی حکوومەت داغڵی خاچی عێراق بوون و لەبەر ئەوەی ئیتاعەتی ئەو اختیارات و ئەوامیرەتان نەکردووە کە تەوجیهتان کراوە ممکن نابێت کە ملاقاتان بکات و دیسانەوە تەبلیغتان کرا کە بیلا تەخیر بۆ پیران بگەڕێنەوە. وا ئێستا عینی ئەوامیرتان بۆ تیکرار ئەکەمەوە کە بۆ پیران عەودەت بکەنەوە و ئیختارتان ئەکەم کە بە گەیشتنی ئەم کاغەزە ئەگەر دەست بەجێ ئیتاعەتی ئەوامیری سالی فەلزیکر نەکەن لە حەق خۆتان و ئەتباعتان ئیجراعات ئیتیخاز ئەکرێ و هەر ئەملاکێکتان لەم مەملەکەتەدا ببێ مستحقی مسادرە بێ. وەزیری داخلیە ئیدارەی موعتەمیدی سامی لە عێراق تاریخ 20 تشرینی ئەوەلی 1930 بۆ شێخ مەحموود ئەفەندی سەلەفی من چەند کاغەزێکم لە ئێوە وەرگرتووە بەڵام هەتا لە خاچی عێراق نەچنە دەرەوە ئەو تەعاهوداتی کە کردوتانە و لە ئیتیفاقنامەی ساڵی 1927دا ئیمزاتان کردووە بەجێ نەهێنن پێم ناکرێ مخابەرەتان لەگەڵ بکەم. دیارە دەرخاتری ئەکەن کە یەکێ لە شەرائیتی ئیتیفاقنامەی مەزکوور ئەوە بوو کە بێ ئیزنی حکوومەت داغڵی عێراق نەبن و بە هیچ کلۆجێ دەخلتان بەسەر ئیدارەوە نەبێ کە حکوومەتی عێراق لە لیوای سلێمانیەوە یا لە جێگایەکی تری عێراق تاقیبی ئەکات و بۆ مەقسەدێکی وا کەسی تر تەشویق نەکەن و لە مەسائلی سیاسیی عێراق خۆتان دوور بگرن. ئێوە بۆ ئیختیاراتە کە تەوجیهتان کراوە ئیتاعەتان نەکردو و گوێتان نەداوەتە ئەو نەسیحەتانە کە لە تەرەف فەخامەت مەئابان وەکیلی مەندووبی سامی و وەزیری داخلیەوە لە کاغەزی ڕۆژی 10 ئەیلولی 1930 بۆتان نووسراوە و دیسان مخالەفەتی ئەوامیری وەکیلی متەسەڕیفی سلێمانیشتان کردووە کە بە تاریخی 18 ئەیلولی 1930 بووی ناردون و لەو کاغەزەدا ئەمری پێکردبوون کە ئەبێ دەرحاڵ لە ئەرازی عێراق بچنە دەرەوە.
و ئێستا منیش ئەمەوێ ئیشراکی ئەو ئەمرانە بکەم کە لە تەرەف وەزیری داخلیەوە بە ئێوە دراوە بۆ ئەوەی کە فەورەن لە خاچی عێراق بچنە دەرەوە و ئیتر واز لە مداخەلەکردنی ئوموری حکوومەتی عێراق بهێن و بەم واسیتەیەوە ئیختیارتان ئەکەم کە عەدەم ئیتاعەت بەم ئەمرانە ئەبێتە موجیبی عاقیبەتێکی وەخیمە بۆ خۆتان و تەرەفدارانتان. مەندووبی سامی عێراق. بەیاننامە بۆ کوردەکانی لیوای سلێمانی. بەپێی ئیتیفاقنامەیە کە لە ساڵی 1927 دا ئیمزای کردووە، شێخ مەحموود تەعهودی کردبوو کە لە دێکدا لە خاریجی حدودی عێراق ئیقامەت بکات و بەبێ ئیزنی حکوومەت داخلی عێراق نەبێتەوە و بە هیچ وەسیلەیەک نە لە لیوای سلێمانی و نە لە هیچ جێگایەکی تری عێراقدا مداخەلەی ئیدارەی حکوومەتی عێراق نەکا. شێخ مەحموود ئەم شەرتانەی هەموو شکاندووە و هەرچەند ئەمری پێکراوە کە خاکی عێراق بەجێ بهێڵێ، ئیتاعەتی ئەو ئەمرانەی نەکردووە کە دراوێتێ و لەم چەند هەفتەی ڕابردوودا لە مەناتیقی لیوای سلێمانیدا دەستی کردووە بە سوڕانەوە و لەوێدا تەشەبوسی کردووە کە لە زڵدی حکوومەت شۆڕەش بەرپا بکە. لەبەر ئەوە ئەمری پێکراوە فەورەن خاکی عێراق بەجێ بهێڵێ و ئەگەر ئیتاعەتی ئەم ئەمرە نەکا لە حەقی خۆی و ئەتباعی ئیجراعاتی لازمە ئیتیخازەکرێ. بیناعەن عەلەیهی و ئیختیارتان ئەکەین کە هەر کەس پەنا بدا بە شێخ مەحموود و ئەتباعی و یا معاونەتیان بکە خۆی تووشی جەزای شەدید ئەکا. 20 دەی 1930 ژیان ژمارە 262 6 تشرینی دووەمی 1930. داخلی. لە زابیتانی جێژ ڕئیس ئەوەل مەحموود جەودەت و ملازمی ئەوەل حەمید جەودەت کە مودەتێک لەمەو پێش لە جێشی عێراقی فراریان کردبوو، ئەم شەوی ڕابردوو لە سلێمانی تەسلیمی نەفسیان بە حکوومەت کرد. ژیان ژمارە 266 یەکی کانونی سانی بە هەڵا 1930 نووسراوە، ڕاستەکەی 1930. تەبلیغی ڕسمی. ئەو ئاڵای سواری لەگەڵ قووەتی پۆلیس کە لەژێر قۆماندەی عەقیل قایمقام ئیسماعیل نامێغبەکدا بوو، لە تاریخی 5 نیسانی 1930 ڕویان کرد بۆ ئیستیقامەتی دی ئاوباریک کە ئیستیخبارات کرابوو کە شێخ مەحموود خۆی و ئەتباعی لەوێن و قووەتی مەسکورە دی ئاوباریک ئیحاتە ئەکەن و لە تەرەف تیارەشەوە متەمادیان ئەشقیاکان و دەوروپشتی دی مەسکور بۆمباردومانەکەن و لە پاش نیوەڕۆوە هەتا تاریکە شەو بە شیدەت موسادەمە دەوام ئەکات. قووەتی جێژ بە دەرەجەیەکی کە شایانی ئیفتیخار بێت ئیبرازی شەجاعەت و بەسالەت ئەکەن و لەم موسادەمەیەدا 4 عەسکەر و 1 زابط شەهید و 14 عەسکەر و 1 زابط بریندار ئەبێت. تەلەفیات و خەسارەتی شێخ مەحموود جدەن زۆر و بە دەرەجەیەک ئەبێت کە تەنها لە دی ئاوباریک لە ئەشقیاکان دەکوژرا و مەیتی 2 کەس لە ڕوئەسا کە یەکێکیان شێخ عەلی کوڕی ڕەحیم کە خزمی شێخ مەحموودە لە بینی ئەم کوژراوانەدا دینراوە. و لە ڕێگای کە ئەشقیاکان فیراریان لێ کردووە خوێنێکی زۆر دیار بووە کە دەلالە لەسەر ئەمە ئەکات کە شێخ مەحموود تەلەفیاتێکی زۆری دا و بریندارێکی زۆری لەگەڵ خۆی نەقل کردووە. ئەو عەشایرەی کە معاونەتی شێخ مەحموودیان نەکرد هەموو بڵاو بوونەوە. ئێستاکە شێخ مەحموود تەنها لە نەجاتدانی ڕۆحی خۆی زیاتر شتێکی تر تەفەکوور ناکات. ئەمڕۆ مەوسوقەن زانیومانە کە شێخ مەحموود تەنها لەگەڵ 5 و 10 سواریدا لە شاخی قەرەتاغ تێپەڕ بووە. قووەتی جێش و پۆلیس بۆ مەحوکردنی شێخ مەحموود و ئەتباعی بە شیدەت لە تەعقیبدایە و مەحوکردنیان قەویەن مەئمولە. ژیان ژمارە 279 16 نیسانی 1930. چەند تێبینیەک. 1 میم ڕا هاوار شێخ مەحموودی قارەمان و دەوڵەتەکەی خواروی کوردستان بەرگی دووەم لەندەن 1991. 1 لاپەڕە 574 دەربارەی ئەو جائیزەی کە بۆ کوشتنی شێخ مەحمووددان راوە ئاڵێ 20,000 روپیە بووە، لەوەدا پشتی بە یاداشتەکانی شێخ ڕەوفی شێخ مەحموود بەستووە، بەڵام شێخ ڕەوف باسی نەکردووە کە پشتی بە چ سەرچاوەیەک بەستووە. ڕاستەکەی 6,000 روپیە بووە نەک 20,000. 2 بۆ بڕیارەکانی ئەنجومەنی وەزیران بڕوانە 1 الدکتۆر خەزان عەتیە العێراق نشأة الدولة 1908 1921 ترجمه عطا عبدالوهاب وتقديم حسين جميل دار السلام لندن 1988. 2 السيد عبد الرزاق الحسني تاريخ العراق السياسي 1-2 لاپەڕە 1934 دەربارەی ڕۆژی چوونی شێخ مەحموود لە سلێمانیەوە بۆ بەغداد زانیاری جیاوازی لە سەرچاوەی جیاوازەوە ڕاگوێزاوە. ئاگاداریەکانی ژیان لەو بارەیەوە کە سەرچاوەیەکی ئاگاداری دەستی یەکەمی کاتی ڕووداوەکەیە ڕەنگە لە هەمویان زیاتر جێگەی باوەڕ بێ. 3 دەربارەی هەڵوێستی سعدون لە شێخ مەحموود بڕوانە الدكتور لطفي جعفر فرج عبد الله عبد المحسن سعدون ودوره في التاريخ العراقي السياسي المعاصر بغداد 1988. ئەوەی گوێبیستی بوون بەشێک بوو لە کتێبی بەدەم ڕێگاوە گوڵچنین قوتابخانەکانی ڕۆژنامەوانی کوردی و سەردەمی قەڵەم و مراجعات، نووسینی نەوشیروان مستەفا ئەمین، خوێندنەوەی کاوان کەریم.
بەدەم ڕێگاوە گوڵچنین قوتابخانەکانی ڕۆژنامەوانی کوردی و سەردەمی قەڵەم و مڕاجعات، نووسینی نەوشیروان مستەفا ئەمین، خوێندنەوەی کاوان کەریم. ژیان و مەبعوسەکانی کورد، مەجلیسی تەسیسی و مەجلیسی نواب. مەجلیسی تەسیسی 27 سی 1924 2 1924 دامەزرانی دەوڵەتی عێراق، حکوومەتی خۆجێیی. کاتێ یەکەمین جەنگی جیهانی بڕایەوە هێزەکانی بریتانیا ویلایەتە عوسمانیەکانی بەسرا و بەغدادی داگیر کرد و لەبەر دەواازەی ویلایەتی موسڵدا ڕاوەستا بوو. پاش چەند ڕۆژێ ئەویشی داگیر کرد. لە ڕۆژگاری جەنگدا بریتانیا و فەڕەنسا و رووسیا بەنهێنی لەناو خۆیاندا پێگاتە بوون لەسەر دابەشکردنی میراتیەکانی دەوڵەتی عوسمانی، لەوانە ئەم سێ ویلایەتە. بۆی هەڵگیرسانی شۆڕشی ئۆکتۆبەری 1970ەوە رووسیا لەو سەودایە دەرچوو بوو. دوای جەنگ دەوڵەتە براوەکان چەندین کۆبوونەوەیان کرد بۆ بڕیاردان لە چارەنووسی ناوچە داگیرکراوەکان. لە کۆنفرانسی سانڕیمۆدا بابەتێکی تازەیان بە ناوی ئینتیدابەوە لە باتی داگیرکردن داهێنا. مەبەز لە ئینتیداب ئەوە بوو ئەو وڵاتانی کە هێشتا نەگەیشتوونەتە پلێکی ئەوتوی پێشکەوتن بتوانن خۆیان بەڕێوە ببەن، دەوڵەتێکی پێشکەوتوو بەڕێوەی ببات و یارمەتی بدات تا ئەویش ئەگاتە پلەیەک بتوانێت خۆی بەڕێوە بەرێ. بڕیاریاندا هەر سێ ویلایەت کە دواتر دەوڵەتی عێراقیان لێ دروستکرا بخرێتە ژێر ئینتیدابی بریتانیەوە. دەنگدانەوەی بڕیاری ئینتیداب نیشتیمان پەروەرانی عێراقی وروژاند. ساڵی 1920 شۆڕشێکی فراوان و توندوتیژ دژی داگیرکەرانی ئینگلیز لە عێراق دەستی پێکرد. ئەم شۆڕشە کە چەند مانگێکی خایان لە مێژووی عێراقدا بە سەورەی عشرین ناسراوە. کوژانەوەی لەلایەن ئینگلیزەوە خەرجێکی زۆری گیانی و مادی تێچوو. دەسەڵاتی داگیرکەری ئینگلیز بۆی دەرکەوت حکمی ڕاستەوخۆی عێراق گران ئەکەوێ لەسەری. بۆ خاوکردنەوەی هەلومەرجی ئاڵۆزی عێراق سێر پێرسی کۆکسی نارد. ئەویش بۆ یاریدەدانی خۆی بۆ بەڕێوەبردنی کاروباری عێراق بڕیاریدا حکوومەتێکی خۆجێیی لە چەند کەسایەتێکی عێراقی پێک بهێنێ. کۆکس داوای لە سید ئەوڕەحمانی گەیلانی نەقیبی ئەشرافی بەغداد کرد کە پیاوێکی دینی بە ساڵاتچووی دۆستی ئینگلیز بوو سەرۆکایەتی ئەو حکوومەتە بکە. وەزارەتەکانی نەقیب. یەکەمین وەزارەتی ئەوڕەحمان نەقیب دوای ڕاوێژ و پرسوڕا بە موافقەتی کۆکس یەکەمین وەزارەتی لە 25 تشرینی یەکەمی 1920دا پێگێنا. ئەم وەزارەتە کە پێک هاتبوو لە 9 وەزیری خاوەن وەزارەت و لە 12 وەزیری بێوەزارەت هیچ کوردێکی تێدا نەبوو. لەو کاتێشدا هێشتا چارەنووسی سیاسی کوردستان بەلایەکدا نەکەوتبوو. هەموو وەزارەتێک مستەشارێکی ئینگلیزی بۆ دانرابوو. دوا بڕیار بەدەست ئەو بوو. ئەرکی سەرەکی وەزارەتەکەی نەقیب هێمنکردنەوەی هەلومەرجی عێراق و خۆشکردنی زەمینەی بەیعەت بوو بە فەیساڵ. جعفەر عەسکەری وەزیری جەنگ و ساسۆن حەسقیل وەزیری دارایی لەم حکوومەتەدا لەگەڵ کۆکس مەندووبی سامی لە مارتی 1921دا چوون بۆ بەشداری کۆنفرانسی قاهیرە کە بڕیاریدا عەرشی عێراق بە فەیسەڵی کوڕی شەریف حسێن بسپێرێ. لە 29 حوزەیرانی 1921دا فەیسەڵ لە حیجازەوە گەیشتە بەغداد. لە 11 تەموزی 1921دا وەزارەتەکەی نەقیب فەیسەڵی بە مەلیکی عێراق ڕاگەیاند. بەو مەرجێ حکوومەتەکەی دەستوری، نوێنەرایەتی، دێموکراتی و گرێدراوی قانون بێ. لە 23 ئابی 1921دا ئاهەنگی تاجگوزاری مەلیک فەیسەڵ یەکەم لە ساحەی بورج الساعە لە بەغداد بە ئامادەبوونی مەندووبی سامی بریتانی و ئەندامانی وەزارەتەکەی نەقیب بەرپاکرا. بەمەش ئیتر ئیشی وەزارەت تەواو بوو. هەمان ڕۆژی تاجگوزاری ئیستیقالیدا بە مەلیک فەیسەڵ بۆ ئەوەی ئیتر ئەو بەپێی دەسەڵاتەکانی خۆی کەسێ بۆ سەرۆکایەتی وەزارەت و پێگەێنانی هەڵبژێرێ. دووەمین وەزارەتی لە 10 ئەیلولی 1921دا مەلیک فەیسەڵ سەر لە نوێ ئەوڕەحمان نەقیبی تەکلیف کرد وەزارەت تەشکیل بکات. لە 12 ئەیلولی 1921دا ئەوڕەحمان نەقیب دووەمین وەزارەتی خۆی لە 9 وەزیر تەشکیل کرد. لەناو ئەوانەدا موسڵمانی سونی و شیعە و جوو و مەسیحی تێدا بوو. لەم وەزارەتەشدا وەکو ئەوەی پێشوو کەسی کوردی تێدا نەبوو. ئەرکی سەرەکی وەزارەت ئامادەکردنی پەیماننامەیەک بوو لە نێوان عێراق و بریتانیادا کە ئینتیدابی بریتانی لە عێراقدا جێگیر بکە. لەو ماوەیەدا فەیسەڵ بۆ نەشتەرکاری ڕیخۆڵەکیۆرە لە نەخۆشخانە کەوت. کۆکس خۆی ڕاستەوخۆ سەرپەرشتی کاروباری وەزارەتیە کرد. بەو پەڕیتوندیەوە لەگەڵ نیارەکانی بەسنی پەیمانەکە جوڵایەوە. هەندێک لە وەزیرەکان وازیان هێنا و ناڕەزایی لەناو خەڵکدا زۆر بوو. دوای دەرچوونی فەیسەڵ لە نەخۆشخانە نەقیب لە 19 ئابی 1922دا ئیستیقالیدا و قبوڵ کرا. سێمین وەزارەتی بەهۆی ئەو ناڕەزاییە زۆرەوە کە لە نەقیب هەبوو فەیسەڵ ئەویست لە باتی ئەو یەکێکی کە تەکلیف بکە وەزارەت پێک بێنێ. بەڵام لە ژێر گوشاری کۆکسدا سەرنجام لە 28 ئەیلولی 1922دا دیسان ئەوڕەحمان نەقیبی تەکلیف کرد بۆ جاری سێم وەزارەت پێک بێنێ. ئەرکی سەرەکی وەزارەت ئیمزاکردنی پەیمانی عێراقی بریتانی و هەڵبژاردنی ئەندامانی مەجلیسی تەسیسی بوو
کە یەکێ لە ئەرکە سەرەکیەکانی ئەبوو تەزدیقکردنی پەیمانی گۆڕین بێ. لە دەی تشرینی یەکەمی 1922دا ئەنجومەنی وەزیران پەیمانەکەی ئیمزا کرد، بەڵام بەهۆی ناڕەزایی و مقاتعی خەڵکەوە بە تایبەتی عولەمای شیعە نەیتوانی هەڵبژاردننی مەجلیسی تەئسیسی کە فەیسەڵ ئیرادەی مەلەکی بۆ دامەزرانی دەرکردبوو ئەنجام بدا. نەقیب لە 15 تشرینی دووەمی 1922دا ئیستیقالەی کرد. مەجلیسی تەئسیسی پێگەێنانی مەلیک فەیسەڵ عەبدولموحسین ئەسسعدون کە لە وەزارەتەکەی نەقیبدا وەزیری ناوخۆ و لایەنگری ئەوە بوو بە زۆریش بێ هەڵبژاردننی مەجلیسی تەئسیسی ئەنجام بدرێ، تەکلیف کرد وەزارەت پێک بێنێ. لە 20 تشرینی دووەمی 1922دا سعدون یەکەمین وەزارەتی خۆی و چوارەمین وەزارەتی لە مێژووی دەوڵەتی تازە دامەزراوی عێراقدا تەشکیل کرد. لە پێشدا ناجی ئەلسویدی بە وەزیری ناوخۆ دانرابوو، بەڵام بۆ ئەوەی سعدون دەستی ئاوەڵا بێ بۆ ئەنجامدانی هەڵبژاردننی ئەندامانی مەجلیسی تەئسیسی، سویدیان لە وەزارەتی ناوخۆ گوێزایەوە بۆ وەزارەتی داد و سعدون خۆی کاروباری وەزارەتی ناوخۆی گرتە دەست. عالمەکانی شیعە کە فتوای مقاتعی هەڵبژاردنیاندا بوو، سعدون دووری خستنەوە بۆ دەرەوەی عێراق و کەوتە نواندنی زەبر و زەنگ، بێ ئەوەی لە هیچ بپونجێتەوە گوێ لە ڕەخنەی کەس بگرێ، وەکو ئەلحسێنی ئەڵێ لە جەوێکی پڕ لە زۆر و تۆقاندندا هەڵبژاردننی ئەنجامدا. ژمارە 19 ئومێدی ئیستیقلال زمانی حکوومەتی کوردستان هەواڵی بەشێ لە هەڵبژاردنەکانی لەژێر ناوی مەجلیسی مەبعوسانی عێراقدا بەم جۆرە بڵاو کردوتەوە. سامەرا، کازمیە، بەغداد، بەعقوبە، ئەربیل و کۆیا بۆ مەجلیسی مەبعوسانی عێراق ئەعزایان ئینتیخاب کردووە. ڕۆژنامەکە ناوی مەجلیسەکەی بەهەڵا لە باتی مەجلیسی تەئسیسی بە مەجلیسی مەبعوسان نووسیوە. ناوچەی سلێمانی بەهۆی شۆڕشی شێخ مەحموودەوە نائارام بوو. شاری سلێمانی لەژێر دەسەڵاتی حکوومەتی کوردستاندا بوو. لەبەر ئەوە کاربەدەستانی ئینگلیز و عێراق نیان ئەتوانی وەکو لیواکانی تر هەڵبژاردننی تێدا ئەنجام بدەن. ئەرشیانویست نوێنەرانی سلێمانی هەرچۆنێ بێ لەم مەجلیسەدا بەشدار بن. لەبەر ئەوە ڕێگەیاندا لە کەرکووکۆ ببنەوە و 5 کەسیان بە نوێنەری سلێمانی بۆ مەجلیس هەڵبژارد. ئەم کارە ناڕەزایی حکوومەتی کوردستانی وروژاندەوە، بۆیە ئومێدی ئیستیقلالی زمانی حکوومەتی کوردستان مەزبەتێکی بڵاو کردوتەوە کە ژمارەیەکی زۆر لە ئەشرافی مەملەکەت، عولەمای کیرام، توجاری مەملەکەت، بازرگان، ساداتی کیرام، موسەوی مەملەکەت، کەوشدروی مەملەکەت، بەقاڵی مەملەکەت، ئاسنگەری مەملەکەت ئیمزایان کردووە. تێیدا نووسیویانە وەکو لە جەرائیدی ئەلعێراق و سائیری بەغدادا خوێندراوەتەوە گۆیا بۆ لیوای سلێمانی، عیزەت بەجی عوسمان پاشا و ئەحمەد بەجی تۆفیق بەگ و میرزا فەرەج و محەممەد بەجی فەتاح بەجی جاف بلا ئینتیخاب بە مەبعوس تەعین کراون. ئەمە تەسادوفی غەریبە، بە قەوانینی ئەساسیە مەبعوس بە ئینتیخاب تەعینکردن حقوقی میلیەیە. فقط نازانین چۆن ئەم زەواتە بەبێ معلوماتی میلەت بە مەبعوس ناسراون، وابزانین ئەمانە بە تەعین مەئموریەتی مەبعوسیان تەوجیه کراوە. ئێمە ئەگەر مەبعوس ئینتیخاب کەین بۆ تەئمینی حقوقی میلیە و ئیکمالی نەواقیسی داخلیمان لە ناو خۆماندا لە خۆمان بە ئوسوڵی ئینتیخاب ئەو کەسانە کە شەرائیتی قانونیان تێدا مەوجود بێ ئینتیخابەکەین. ئەمڕۆ ئەم وەزیفەیە هەتا ئینکیشافی حەقیقەت و تەسلیمی حقوق و مەوجودیەتمان تەودیعی مەجلیسی میلیمان کردووە. وەکو وتمان چونکە ئەم مەبعوسانە بە ئینتیخابی ئێمە نەکراوە، ئیعتیمادیشمان پێیان نییە، لە مقررات و تەعاوداتیشیان عەلاقەدار نین. وەکو وتمان چونکە ئەم مەبعوسانە بە ئینتیخابی ئێمە نەکراوە، ئیعتیمادیشمان پێیان نییە، لە مقررات و تەعاهوداتیشیان عەلاقەدار نین. ئومێدی ئیستیقلال ژمارە 22 دەی نیسانی 1923. شێخ قادری برای شێخ مەحموودیش یەکێ بۆ لەوانەی بە نوێنەری سلێمانی دانراوە، بەڵام لێرەدا بەهەڵا یان بە ئەنقەس ناوی نەنووسراوە، بەڵام لە ژمارە 23دا بەم جۆرە هەڵەکەیان ڕاست کردوتەوە. ئەعتیزار لە نوسخەی هەفتەی ڕابردووی ئومێدی ئیستیقلالدا کە بە تاریخی دەی نیسان و ژمارە 22 لە خصوص مەبعوسانی سلێمانی کە بەحث کرابوو، لەو میانەدا حەفیززادە شێخ قادر ئەفەندی لەبەر حاڵەتی ڕەمەزان ساهوان داخڵ نەکرابوو. وەزارەتەکەی سعدون تووشی تەنگ و چەڵەمی دارایی بوو، لە 16 تشرینی دووەمی 1923دا ئیستیقالی کرد. کۆکردنەوەی لە 22 تشرینی دووەمی 1923دا جعفەر عەسکەری یەکەمین وەزارەتی خۆی کە پێنجەمین وەزارەتی عێراق بوو پێگێنا. ئەرچی ئەم وەزارەتە ئەوە بوو مەجلیسی تەئسیسی کە ئەندامەکانی هەڵبژێرابوون کۆبکاتەوە بۆ ئەوەی تەزدیقی پەیماننامەی عێراقی بریتانی و ڕێکەوتنامەی مالی و عەسکەری و عەدلی بکا و دەستوری عێراق و قانونی هەڵبژاردنی مەجلیسی ئومە پەسەند بکا. ئەگەرچی هەندێک لە سیاسەکانی عێراق لە باسکردنی پرۆژەی ئەم بەڵگە گرنگانەدا کە پەیکەری دەوڵەتی تازە دامەزراوی عێراقیان دروست ئەکرد بەشداریان کردبوو، بەڵام هەموو پرۆژەکان لەلایەن شارەزایانی بریتانیەوە ئامادەکرابوون و دواقسە بۆ ئەوان بوو. ئەرکەکانی
27 ئازاری 1924 مەجلیسی تەسیسی دەستی بە کۆبوونەوە کرد. خیتابی عارش خوێندرایەوە. لەم خیتابەدا ئەرکەکانی مەجلیس دیاری کرابوون. دەقی معاهدەی عێراقی بریتانی و ملحەقەکانی بە 4 زمان ئینگلیزی، عەرەبی، تورکی، کوردی چاپ کرابوو. بۆ خوێندنەوەی بەسەر ئەندامانی مەجلیسدا دابەشکرا. 11 حوزەیرانی 1924 مەجلیس معاهدەی بریتانی عێراقی تەصدیق کرد. 11 تەمووزی 1924 پرۆژەی دەستوری پەسەند کرد. 2 ئابی 1924 قانونی هەڵبژاردنی مەجلیسی ئومە، مەجلیسی نواب و مەجلیسی ئاعیانی دانا. لە سەردەمی وەزارەتەکەی عەسکەریدا مەجلیسی تەسیسی لە 49 جەلسەدا کە 4 مانگ و 7 ڕۆژی خایان ئەرکە دیاریکراوەکانی خۆی بەجێگەیاند. بەم جۆرە هەرسێ ئەرکی خۆی بەجێهێنا و ئیتر هیچ هۆیەک بۆ مانەوەی نەما. بەوەش هەم وەزارەت و هەم مەجلیس ئیشیان تەواو بوو. هەڵوەشاندنەوەی ژیانەوە بەم جۆرە هەواڵەکەی ڕاگەیاندووە. مەجلیسی تەسیسی عێراق وەکو لە جەرائیدی بەغدادا خوێندراوەتەوە دەورەی ئەمساڵی مەجلیسی تەسیسی عێراق نیهایەتی هاتوو. ئەعزاکانی هەر کەسە گەڕاوەتەوە بۆ شوێنی خۆی. ژیان ژمارەیەک 18 ئاغۆستۆسی 1924 لە 2 ئابی 1924دا جەعفەر عەسکەری پاش ئەوەی ئەرکەکانی وەزارەتەکەی بەجێهێنا ئیستیقالەی لە وەزارەتدا. هەر لەو ژمارەیەدا ژیانەوە هەواڵی گۆڕانی قابینەی لە ڕۆژنامەی ئەلموفیدەوە بەم جۆرە وەرگرتووە. وەزارەتی جەعفەر ئەلعەسکەری پاشا ئیستیعفایان کردووە. ئیرادەی ملوکانە سادر بووە کە وەزارەتی فەخامەتی یاسین ئەلهاشمی بەم ڕەنگە کە لە ژێرەوە نووسراوە تەشەکل بکات. وەزیری داخلیە عەبدولموحسین سەعدون، وەزیری مالیە ساسۆن حزقیل، وەزیری ئەوقاف ئیبراهیم الحەیدەری، وەزیری عەدلیە ڕەشید عالی ئەلگەیلانی، وەزیری ئەشغال مزاحم ئەلئەمین ئەلپاچەچی، وەزیری مەعاریف شێخ محەممەد ڕەزا ئەلشەبیبی، وەکیلی وەزیری دیفاع ڕئیس ئەلوزەرا یاسین ئەلهاشمی. ئەم هەیئەتە تازەیە ڕۆژی 3 ئاغۆستۆسی 1924 دەستیان کردووە بە ئیش. ژیانەوە ژمارەیەک 18 ئاغۆستۆسی 1924 مەجلیسی ئومە مەجلیسی ئومە ئەبوو لە 2 مەجلیس پێک بێ، مەجلیسی نواب و مەجلیسی ئاعیان کە یەکەمیان بە هەڵبژاردن و دووەمیان بە تەعیین دائەنران. مەجلیسی نواب بە 2 قۆناغ لەلایەن منتەخیبی ئەوەلی و منتەخیبی سانیەوە بۆ هەر 20,000 پیا و 1 نائب بۆ دەورەیەکی ئینتیخابی کە ئەبوو 4 ساڵ بێ هەڵەبژێرا. هەموو دەورێکی ئینتیخابی ئەبوو 4 دەورەی ئیجتیماعی اعتیادی ساڵانەی هەبێ کە لەیەکی تشرینی دووەمدا دەستی پێکرد. لە کاتی پێویستدا مەلی گەیتوانی بانجامکا بۆ ئیجتیماعی نایعتیادی. ژمارەی ئەندامانی مەجلیسی نواب تا 1935 بریتی بوو لە 88 ئەندام و دوای ئەوە لەبەر زۆربوونی ژمارەی دانیشتوانی عێراق کرا بە 118 نائب. مەجلیسی ئاعیان هەمویان لەلایەن مەلیکەوە تاعینەکران. ئەبوو ژمارەیان لە چوارێکی ژمارەی مەجلیسی نواب زیاتر نەبێ. لەو کاتەدا بە هەمویان 20 عین بوون. بۆ 8 ساڵ تاعینەکران، بەڵام ئەبوو هەر 4 ساڵ جارێک نیوەیان بگۆڕێ. هەردوو مەجلیس لە یەک کاتدا کۆ ئەبوونەوە و کۆبوونەوەکانی شیان پێکەوە تەعجیل و تەعتیلەکرا. پرۆژەی قانون لەلایەن مەجلیسی نواب بۆ ئامادەکرا و ئەنێرا بۆ مەجلیسی ئاعیان. ئەگەر پەسەندی بکردایە ئەڕۆیش بۆ جێبەجێکردن. ئەگەر اعتیرازی لێ بگرتایە لە کۆبوونەوەی هاوبەشی هەردوو مەجلیسدا بۆ ئەوەی پەسەند بکرێ ئەبوو زۆرایەتی دووسێیەک بەدەست بێنێ. شاعیری بەناوبانجی عێراق مەعروف ڕەسافی کە خۆی یەکێ لە سیاسی ئاگادارەکانی عێراق بوو لە ناو ڕووداوەکاندا ژیاوە دەربارەی مەجلیسی ئومە لە شعرێکی داوتوێتی علم ودستور ومجلس الأمة كل عن المعنى الصحيح محرف. واتا بيداخو دستور مجلس أمة هميان لمعنى راستقينيان لادراون. چەند تێبینیەک دەربارەی ملك فيصل بروانة على جاسم محمد. الملك فيصل الأول حياته ودوره السياسي في الثورة العربية والسورية والعراق 1983 1933 بغداد 1990. دەربارەی مەجلیسی تەسیسی بروانة محمد مظفر الأدهمي المجلس التأسيسي العراقي وزارة الإعلام بغداد 1976. السيد عبد الرزاق حسني تاريخ العراق السياسي بيروت 1983. دەربارەی عبدالمحسن سعدون بروانة الدكتور لطفي جعفر فرج عبد الله عبد المحسن سعدون ودوره في التاريخ العراق السياسي المعاصر بغداد 1979. دەربارەی جعفر عسكري بروانة علاء جاسم محمد جعفر العسكري ودوره السياسي والعسكري في تاريخ العراق حتى عام 1938 بغداد 1987. دەربارەی ياسين هاشمي بروانة سامي عبد الحافظ القيسي ياسين الهاشمي ودوره في السياسة العراقية بين عامي
1922 1936 الجزء الأول البصرة 1975 الجزء الثاني بغداد 1975 درباري نوري سعيد بروانة عبد الرزاق أحمد النصيري نوري سعيد ودوره في السياسة العراقية حتى عام 1932 بغداد 1987 حتى عام 1932 بغداد 1987 ئەوەی گوێبیستی بوون بەشێک بوو لە کتێبی بەدەم ڕێگاوە گوڵچنین قوتابخانەکانی ڕۆژنامەوانی کوردی و سەردەمی قەڵەم و مراجعات نووسینی نەوشیروان مستەفا ئەمین خوێندنەوەی کاوان کەریم بەدەم ڕێگاوە گوڵچنین قوتابخانەکانی ڕۆژنامەوانی کوردی و سەردەمی قەڵەم و مراجعات نووسینی نەوشیروان مستەفا ئەمین خوێندنەوەی کاوان کەریم مەجلیسی نواب دەورەی یەکەم 16 حوتی 1925 19 1928 دەورەی ئینتیخابی یەکەم لە 2 ئابی 1924 دا یاسین هاشمی یەکەمین وەزارەتی خۆی و شەشەمین وەزارەتی لە عێراقدا پێگەنا ئیبراهیم حەیدەری لەم وەزارەتەدا وەزیری ئەوقاف بوو ئیبراهیم حەیدەری کوردێکی هەولێری و کەسایەتێکی ناسراو بوو بە مەلایەتی چوو بۆ ئەستەموڵ و لە دوا ساڵەکانی دەوڵەتی عوسمانیدا گەیشت بووە پلەی شێخ ئیسلام تا لە ئەستەموڵ بوو لەگەڵ کۆڕ و کۆمەڵە و گۆڤارە کوردەکاندا هاوکاریە کرد دوای گەڕانەوەی بۆ عێراق لە وەزارەتەکەی یاسین هاشمیدا 1924 1925 بوو بە وەزیری ئەوقاف و دواتر مەلیک فەیسەڵ تەعینی کرد بە عین لە مەجلیسی ئەعیاندا لە 19 تەموزی 1924 دا سلێمانی داگیر کرایەوە و بە یەکجاری خرایە سەر عێراق لە 15 تشرینی دووەمی 1924 دا ئیرادەی مەلەکی دەرچوو بۆ هەڵبژاردنی مەجلیسی نواب وەزارەتەکەی یاسین هاشمی ئیستیقالەی کرد مەلیک فەیسەڵ دیسانەوە سەعدونی تەکلیف کرد وەزارەت پێک بێنێ ژیانەوە هەواڵەکەی بەم جۆرە بە لێدوانێکی خۆیەوە بڵاو کردوێتەوە گۆڕانی هەیئەتی وزەرا بەپێی خەبەرێک کە تازە لە بەغداوە هاتووە هەیئەتی وزەرای عێراق گۆڕاوە و هەیئەتی تازە وەکو نووسراوە دانراون عەبدولموحسین بەگ ڕئیس الوزەرا و وەزیری خارجیە ڕەشید عالی گەیلانی وەزیری داخلیە ڕەوف بەجی چادرچی وەزیری مالیە ناجی سویدی وەزیری عەدلیە سەبیح نەشئەت وەزیری دیفاع عەبدولحسین چەلەبی وەزیری ئەشغال حکمەت سلێمان وەزیری مەعاریف حەمدی بەگپاچەچی وەزیری ئەوقاف خوا بکەم پێوقدومی هەموو لایەکیان بۆ میلەتی عێراق بەخێر و سەعادەت بێ و عەرزی تەبریکات و تەمەنای مۆفەقێتیان ئەکەین لەناو ئەم زاتە محتەرەمانەدا سەبیح نەشئەت بە کە یەکێ لە ئەعازیمی کوردە و مەبعوسی ئەربیلە لە دڵی هەموو کوردێکدا جێگەیەکی زۆر بەرز و بەقیمەتی هەیە ئەمساڵ لەگەڵ هەیئەتی عیزبەت الئومەمدا کە بۆ تەحدیدی حدودی شیمالی مووسڵ تەشریفیان هاتبوو جەنابی سەبیح نەشئەت بەجیش لە کۆپیەکەی نەخوێنرایەوە نەوشیروان مستەفا ژیانەوە ژمارە 29 یەکی تەموزی 1925 سەبیح نەشئەت کە وەکو ژیانەوە نووسیوێتی لە ئەعازیمی کورد بووە ئەبێ پیاوێکی هەڵکەوتوو لە هەمان کاتدا جێگەی بڕوای ئینگلیز و مەلیک فەیسەڵ بوو بێ چونکە چەندین پلەپای بەرزی لە حکوومەتی عێراقدا پێسپێراوە چەند جارێ بۆتە وەزیر و دوای ئیمزاکردنی ڕێکەوتنی تورکیا و عێراق دانراوە بە وەزیری مفەوەزی عێراق لە تورکیا تا لەوێ مردووە ژیان بە بۆنەی مردنیەوە نووسیوێتی زیاعێکی گەورە ئەنقەرە وەزیری مفەوەزی عێراق لە تورکیا مەعالی سەبیح نەشئەت بەگ ڕۆژی 19 ئەم مانگە لە ئیستانبول بە ڕەحمەتی خواکەوت خودای تەبارەک و تەعالا سەبر و تەسەلا بە عائیلەی کە دەردیدەی ئیحسان بفەرمێ ژیان ژمارە 188 25 تەموزی 1929 پێگێنانی مەجلیس لە کاتی هەڵبژاردنی دەورەی ئینتیخابی یەکەمدا لە سلێمانی ڕۆژنامەی ژیانەوە لە بەغداد دیاری کوردستان دەرەچوون هەردووکیان هەندێک لە هەواڵەکانی ئەم هەڵبژاردنیان بڵاو کردوێتەوە دیاری کوردستان کە لە بەغداد بە کوردی و عەرەبی و تورکی دەرچووە ئەنجامی هەڵبژاردنەکانی هەموو عێراقی نووسیوە لە ژمارە حوتیدا لەژێر سەردێڕی ئینتیخابی مەبعوسان دانووسیوێتی 9 حوزەیرانی 1925 1341 ڕۆژی دووشەموو لە بەغدا و لە دەرەوە نوابی عێراق ئینتیخاب کرا لەم نزیکانە کۆ دەبنەوە دەست ئەکەن بە ئیش ئێستا هەر ناویان عەرز دەکەین ئینشاءڵڵا بەرە ڕەسمی هەمویان نیشانە دەین خوا مۆفەقیان بکە اینجا بەڕیز ناوی نائیبەکانی بەغداد دیالە دلێم حلە کەربەلا کوت ئەلئیمارە دیوانیە بەسرە عەمارە منتەفیک مووسڵ کەرکووک و ئەربیلی بڵاو کردوێتەوە
ئەوانی دوایی بەم جۆرە بوون: نوابی مووسڵ، ئەرشەد ئەلعومەری، زیا بەگ ئال-شەریف بەگ، عەلی ئەلئیمام، ئیبراهیم کەمال، سەعید شەلەبی حاجی سابت، سابت عەبدەننوور، حازم بەگ ئال-شەمدین ئاغا، شێخ نووری ئەلبریفکانی، هەیبەتوڵڵا ئەفەندی موفتی ئەقرا، ئەلخووری یوسف خەیات، ڕەوف شەماس ئالۆز، ئیسحاق ئەفرایم. نوابی کەرکووک، نەشئەت بەگ، شێخ حەبیب ئەفەندی تاڵەبانی، ڕەفیق ئەفەندی خادیم سوجادە، سەعید ئەفەندی سەلاحیە. نوابی ئەربیل، سەبیح نەشئەت بەگ، داود بەگ ئەلحەیدەری، یوسف ئیبراهیم ئەفەندی، ئیسماعیل بەگ، عەبدوڵڵا موخلیس بەگ. لە داوێنی ئەم لیستێدا وتاریکی بەناونیشانی نائیب مەبعوث ناراو نووسیوە، ئەڵێ لەبەر ئەمەی کە دیاری کوردستان سیاسی نییە، لە حەق نەتیجەی ئینتیخابات مطالعات و ئیجتیهادات نانوێنین، فقط بە ناوی هەیئەتی ئیجتیماعیەوە ئەتوانین نەختێ بەحەز لە حقوقی ئیجتیماعی و ئەدەبی خۆمان بکەین. بەهۆی هەلومەرجی تایبەتی سلێمانیەوە هەڵبژاردن لەوێ دواکەوتووە. دیاری کوردستان لە ژمارە 8دا ناوی نوابی سلێمانیشی بڵاو کردوتەوە. ڕۆژی 24 حوزەیرانی 1925 لە سلێمانیش مەبعوسان ئینتیخاب کرا. جەنابی محەممەد ساڵح بەگ محەممەد عەلی بەگ بە 145، میرزا فەرەج حاجی شەریف بە 137، محەممەد ئەمین بەگ بێکباشی ئەرکان حەرب بە 125، ئەحمەد موختار بەگ عوسمان پاشا بە 110 ڕەئی بوون بە مەبعوسی سلێمانی. عەرزی تەبریکات دەکەین لەسەر خێر و نەفعی مەملەکەت و میلەت موفق بن. ژیانەوەش کە لە سلێمانی دەرچووە لەژێر سەرناوی ئینتیخابی مەبعوسدا بێ ئەوەی باسی وردەکاری ڕەوتی هەڵبژاردن و قۆناغەکانی بکە، هەواڵی هەڵبژاردنی مەبعوسەکانی سلێمانی بەم جۆرە بڵاو کردوتەوە. ڕۆژی چوارشەمە 24 مانگ ئینتیخابی مەبعوس تەواو بوو. لە نەتیجەدا محەممەد ساڵح بەجی محەممەد عەلی بەگ بە 145 ڕەئی، میرزا فەرەجی حاجی شەریف بە 137 ڕەئی و ئەمین زەکی بەجی بێکباشی ئەرکانی حەرب بە 125 ڕەئی، ئەحمەد بەجی عوسمان پاشا بە 110 ڕەئی بۆ مەبعوسی لیوای سلێمانی ئینتیخاب کراون و دانران. ئەم زەواتە محتەرەمانە کەوا بۆ مەبعوسی لیواکەمان هەڵبژێراون، بە ناوی هەموو میلەتەوە عەرزی تەبریکیان ئەکەین و بە دڵ و بەجیان دوعای مۆفەقەتیان تەقدیمەکەین. ومێدمان وایە کە ئینشاءالله ئەم وڵاتە بە واسیتەی هیممەت و سعی ئەم زەواتە محتەرەمەوە زۆشتی باش و چاچی بۆ بێ و بچێتە ریزی وڵاتانەوە. زاتەن ئەمەل و ئومێدی زۆر زلی ئەم وڵاتە بەسراوە بە نەتیجەی سعی و هیممەتی ئەمانەوە. ساخوا تەوفیقیان بدا. ئامین. ژیانەوە ژمارە 28-26 حوزەیرانی 1925. وازیێنانی ئەحمەد موختار جاف. ئیعلان بەپێی تەلەغرافێکی بێتەل کە لە وەزارەتی جەلیلەی داخلیە و بۆ مەقامی متەسەڕیفی هاتووە، ئەحمەد موختار بەگ لە مەبعوسی ئیستیعفای کردووە و ئوسوڵەن لە جاتی ممائلەیهی مەبعوسێکی تر ئینتیخاب کرێ. بیناعەن عەلەیهی هەر کەسێ تالیبە بۆ مەبعوسی لە تاریخی ئینتیشاریە ئیعلانە لە غەزەتەی ژیاندا تا 2 هەفتە نامزەدی خۆی ئیعلام کا. دائیرەی بەلەدی سلێمانی. ژیان ژمارە 3 4 شوباتی 1926. نامزەدکردنی مستەفا پاشا. لەجێی ئەحمەد موختار چەند کەسایەتیەکی ناسراوی سلێمانی کە بێگومان خاوەن نفوز و لایەنگر بوون، حاجی مستەفا پاشا یامولکیان بۆ نوێنەرایەتی سلێمانی لە ژمارە 5 ژیاندا بەم نامەیە ناودێر کردووە. بۆ مدیری محتەرەمی غەزەتەی ژیان. ئێمە کە لە ئەشراف و تیجار و منەوەرانی سلێمانین، لەبەر ئەوە کە حاجی مستەفا پاشا بە زاتێکی مقتەدیر و بەلیاقەت ئەزانین و بۆ ئەوەی کە سلێمانی لە مەجلیسی نوابدا تەمسیل بکات، لەگەڵ 100 کەس ڕەفیقیمان نامزەدی مشار ئیلەیهی ئیعلان دەکەین و لە منتەخیبی سانیەکانمان ئومێد ئەکەین کە بۆ مەبعوسی ئینتیخابی بفەرمون. فتح بەگزادە ئەحمەد، عەبدوڕەحمان ئاغازادە محەممەد ناجی، حاجی ئیبراهیم خەفاف، حەسەن ئاغازادە حاجی، محەممەد ڕەفیق، تۆفیق قەزاز، ڕەشید مەستی، معروف بەگزادە فایق، حاجی شەریفزادە فتح، حاجی فتحزادە ڕەمزی. پێناچێ ئینگلیز ڕای لە حاجی مستەفا پاشا بوو بێ، لەبەر ئەوە هەڵنەبژێراوە. چاوەڕوانیەکانی خەڵک لە مەبعوسەکان. لە عێراقی تازە دامەزراودا ئەوە جاری یەکەم بووە هەڵبژاردن بۆ دانانی نوێنەرانی خەڵک بکرێ. کوردستان بە تایبەتی ناوچی سلێمانی لە 1990 تا ئەو کاتە لە هەلومەرجێکی نائاساییدا ژیاوە. ئارام و ئاسایش، بازار و بازرگانی، کاروان و هاتوچۆ، خوێندن و پەروەردە، دەوام و دائیرەکانی حکوومەت هەمووی تێکچوو بوو. دامەزرانی 3 جار حکومڕانی کوردی و ڕووخانی و ئازادبوونی سلێمانی و بۆردومانکردنی و چۆڵکردنی چەندجاری و داگیرکردنەوەی خەڵکی تووشی بێزاری و داهێزران کردبوو، بە هیوابوون دەروێکی ڕەحمەتیان لێ بکرێتەوە. لە 19 تەموزی 1924دا سلێمانی لەلایەنی هێزی زەمینی عێراقی و بریتانیەوە بە پشتیوانی هێزی شاهانەی بریتانی داگیر کرا و
شێخ مەحموود و هێزەکانی کشانەوە بۆ شاخەکان. سلێمانی بە یەکجاری وەکو لیوایەک خرایە سەر عێراق. دەستگای بەڕێوەبەرایەتی عێراقی تێدا دامەزرا. لەو هەڵبژاردنەشدا کە بۆ مەجلیسی نواب کرا، دانیشتوانی سلێمانی بەخوایش بێیان بە زۆر بەشدار بوون. تەجروبەی پارلەمانی لە عێراقدا تەجروبەیەکی تازە بوو. ئەوەندە چاوەڕای باشی بۆ کرابوو، خەڵک پێیان وابوو گیرروگرفتەکانیان چارەسەر و هەموو پێویستیەکانیان بۆ دابین و هەموو ناتاوەکانیان بۆ پڕکاتەوە. خەڵک هێشتا شارەزای فڕوفێڵی ئینگلیز و گەمەی پارلەمان و تەڵەکەبازی سیاسیە پیشەکان نەبوو بوون. بە نیەتێکی پاک و بەدڵێکی سافەوە لە مەجلیسی مەبعوسان چاوەڕوانی زۆشتی باش بوون. هەر لەم ڕوانگەیەوە ژیانەوە لەژێر سەردێڕی چیمان ئەوێ لە مەبعوسەکانمان نووسیوێتی بە ناشکری نەبێ ئەوەندە احتیاجمان زۆرە، هێندە کەم و کوڕیمان هەیە، هەر نازانین داوای چی بکەین، چونکە هەرچی بڵێن کەمە. وڵاتەکەمان لە مەعاریف، لە سەنایع، لە تیجارەت، لە زەراعەت، خولاسە لە هەرچی ئاساری ئاوەدانی و گەورەی و بەرزی بێبەشە. بە هەر لایەکدا ئەڕوانی وێرانیە بینی. خۆجارێ لە پێش هەموو شتێکمانەوە ئەوی بۆ ئێمە پێویستە ئاسایش و ئەمنیەتە کە بۆ ئەو خصوصە ئەوەلەن لە حکوومەت، دووەمین لە مەبعوسەکانمان ئەپاڕینەوە کە مەرحەمەت بفەرمون و هەوڵمان بۆ بدەن بۆ دامەزرانی وڵاتەکەمان. ئەمجار لە پاش ئەوە ئەوەی بناغە بێ بۆ گەورەی و سەربەرزیمان مەعاریفە و مەکتەب و مەعاریف، یعنی مەعاریف، چونکە دیارە کە مەعاریف بوو وردە وردە بەرەبەرە ئەخلاقمان باشە بێ، تیجارەتمان سەرەکەوێ، زەراعەتمان زیادەکە، سنعەتمان زۆرە بێ. ئەمڕۆ کە حکوومەتی خۆمانە و حاکمیەتی میلیەمان هەیە کەچی لە هەموو لیوای سلێمانیە تەنیا مەکتەبێکی ئیبتیدایی هەیە کە ئەویش لەبەر نائیلاجی نەبێ پێی نابێژێ مەکتەب. سەیری کەرکووکەن بە بندەسمانەوە، نامەخوای لێبێ مەدرسەی علمیەی لە هەموو گەڕەکێ مەکتەبێکی ئیبتیدایی، مەکتەبی سەنایعی، مەکتەبی کچانی، مەکتەبی خریستیان و موسەوی، بگرە و بەردەی مەعاریفی، هەراوزەنای کەشافەی، تاقمی تەداروکی مەکتەبەکانی، شەوق و زەوقی قوتابیەکانی ئینسان حەیرانی ئەبێ. لای ئێمەش هەر ڕاوڕوت و کەرفڕاندن و دڵداخورپاندنە. ئێمە ئەوەلەن بە پەلەپەل ئیستیرحامی ئەوە ئەکەین کە مەبعوسەکانمان بە هەموو هێز و قووەتی خۆیان هەوڵمان بۆ بدەن کە تەئمینی ئەمنیەت و سەربەستیمان بۆ بکەن. ئەمجار مەکتەب و مەعاریفمان بۆ بگەێنە دەرەجەیەکی باش و لایەق. ئێمەش لەبەرەوە احتیاجاتی ترمان عەرزەکەین. ژیانەوە، ژمارە 34 6 ئاغۆستۆسی 1925. ژیان کە ڕاستەوخۆ دوای ژیانەوە دەرچووە بە ئیمزای کوردی، ئەویش بە 2 ئەڵقە نامەیەکی کراوەی بۆ مەبعوسە محتەرەمەکان ناردووە. لە ئەڵقە 1 دانووسیوێتی لە پێش هەموو شتێکە بەدڵتکە ئەکەم بێزەحمەتی ئەم مەعروزاتە قبول بفەرمون و بە ئەهمیەت بیخوێنەوە، چونکە ئەم هاوارە هیچ شەخصی نییە، هی دوان نییە، بۆ قەومێکە، بۆ میلەتێکی هەژار و بەجێماوە، ئاعید بە ژین و مردنی قەومێکی بێکەسە. وەکو ڕۆژلای جەنابتان معلومە کە ئیمڕۆ ئەم زەمانە هیچ میلەتێ بێ عیلم و عیرفان، بێ عیرفان و عیلم ناژی و حەقی ژیانی نییە. هەج میلەتێ بیەوێ لە سنعات، لە تیجارەت، لە زەراعەت و لە هەموو شتێکدا پێشکەوێ، لە پێش هەمووە ئەبێ کردن و پێگێنانی ئەمانە بزانێ کە ئەمانەش بە عیلم و عیرفانەوە بێ. بەڵێ ئێستا تیجارەکانمان تیجارەتی خۆیانەکەن، بەڵام بێ زەحمەتی بڕوانن چۆن تیجارەتێکە. کتێبی تیجارەتیان مقابل بە دەفتەری ئوسوڵی تیجارەت حساباتی مالی عالەمە، وەکو کتێبەکەی مەلایونس تێکەڵ و پێکەڵا هەزار چەشنەیە. ساڵی لە ڕووی نەزانین و نەخوێندنەوە چەند هەزار ڕوپیە زەرەر و زیانەکەن. بەڵێ ئێستا جوتیارەکانمان جوو دەکەن، بەڵام بە ڕەحمێکی دەرونیەوە بڕوانن، بزانن تا گای لە ڕوو بێفەڕ پەیدا ئەکەن و خەرمان هەڵەگرن، چەند جار ئەزیەت و ناخۆشی ئەبینن. خۆسنعەت لای ئێمە هەرنا باسی بکرێ. اینجا تا میلەتەکەتان ئەمە سەویە و عیرفانی بێ، ئەمە بارە و زانستی بێ، لەم عەسری پێشکەوتن و ژیانەدا قابیل نییە دەوامکە. بۆ چاکردنی ئەمانە، بۆ پێشکەوتنی زەراعەت و هەموو شتێکمان لە پێش هەموو شتێکدا عیلم و عیرفان پێویستە. بۆ ژین و ژیان عیرفان و عیلم لازمە، ئەمیش بەسایی مەکتەب و مەدرسەوە بێ. میلەتانی تر هەر یەکە مقدارێک پێشکەوتون، وا بە چوارپەل خەریکی مەعاریفن. ئێمە کە دواکەوتوی هەموو قەومێکین، ئەبێ برفین مەعریفەت پەیدا بکەین و برفین و نەوەستین. ئەفەرمون مەقسەد لەمانە چییە؟ ئەوە چییە مەکتەب و مەداریس؟ ئەوە چییە عیلم و مەعاریف؟ هەمانە. بەڵام بێ زەحمەتی تۆزێ بڕوانە وڵاتەکەمان. ئەو وڵاتە عەزیزە ئێوە ئیمڕۆ وەکیلی ئەو قەومەن کە تایە. بڕوانن سەویە و عیرفانی ئەو میلەتە مەزلومە کە ئێوەی ناردووە بۆ پێگێنانی ئامالی، کە ئێوە لیسان حاڵی ئەو میلەتە بەسە زمانن. هەر لە سنجارەوە تا شارە زور بڕوانن 2 مەکتەب، 2 سنعەتخانە، 2 مەکینەیتیان یەکە پێی ببێژێ واسیتەی پێشکەوتن و مای هونەر. بۆچی؟ لەبەرچی؟ بەڵێ ئەفەرمون سلێمانی تا ئێستا لەبەر شۆڕش و هەرا هیچی بۆ نەکراوە. بەڵام ئەیکۆیە، ڕەواندز، هەولێر، ئاکرێ و بادینان، دووهۆک و زاخۆ و سنجار، ئەمانە چی و بۆچی واوێرانن؟
بۆچی کوردستان هەر سلێمانیە؟ بە هەموو مەکتەبەکانی کوردستان دوو معەلیمی چاک دوو کتێبیتیان نییە و نییە. کوانێ معەلیمە کوردەکان ئەوانەی وەختی خۆی لە مەکاتیبی عیلمیە و ئێستا لە دارالمعەلیمینی دەرچوون لە کوێن و چیان لێهات؟ ئەی مەبعوسانی کیرامی کورد، ئێوە کە وەکیلی میلەتی کوردن، ئێوە کە تیمسالی ڕۆحی قەومی کوردن، بەدڵ تکاتان لێ ئەەکەم ئیتر بە ڕەحمەوە بە چاوێکی پڕ دیقەتەوە بڕوانە حاڵمان، حاڵی اقتصادی، علمی و ئیجتیماعیەمان، بزانن لە چ سەفالەت و سەرگەردانیەکەین، بزانن چەند جاهیل و پاشکەوتوین. ئەمانە وەزیفەی مەودوعی ئێوەیە. ئەوە کۆیە، هەولێر، ئاکرێ و زاخۆ دوو مامۆستای وای تێدا نییە کە بە کەڵک بێ و کوردی بزان و مناڵەکانمان تێبگێنن، کەچی ئەوە عەمارە، مەجەر، دیوانیە، بەسڕە، عانە هەر یەکە یەک دوو معەلیمی کوردی لێیە. بۆچی ئەوانە لە وڵاتان دەربەدەر بن و وڵاتەکەی خۆمان لەبەر بێ معەلیمی داما و پەکەوت و بێ؟ ئەمە چۆن پێشکەوتنێکە؟ ژیان، ژمارە 9 18 مارتی 1926. لە ئەڵقەی دووەمی دانووسیوێتی ئەم جارە مەسئلەیەکی زۆر مهم و نازک هەیە کە عاید بە ڕۆحی پێشکەوتنی میلەتەکەیە. ئەمەوێ عەرزتان بکەم. ئیمڕۆ هەموو میلەتێ بۆ پێشکەوتنی عیرفانی خۆی ئوسوڵی پرۆگرامێکی ڕێک و پێک تەعقیبەکە کە لەسەر ئەوە بڕۆن. هیچ قەومێ نییە بێ پرۆگرام بژی، هیچ جەمعیەتێک نییە بێ پرۆگرام ئیش بکە. بەو چەشنە مەعاریفیش لەسەر پرۆگرامێک ئەبێ بڕوە. عێراقیش وا خەریکە کە پرۆگرامێکی تازە بۆ مەعاریف ڕێک ئەخا، لێرەدا وەزیفەیەکی زۆر گەورە و نازک ئەکەوێتە سەر ئێوە کە عاید بە ئیستیقبالی میلەتەکەتانە، عاید بە ژین و مردنی قەومەکەتانە. خۆشتان ئەزانن هیچ قەومێ ڕۆحی میلەتێکی تری نییە. هەج میلەتە بە عنعنات و عادات و قاعیدەیە کە موافقی تەبع و ڕۆحی خۆی بێ بەڕێوە ئەچێ و تابع بە عادات و قەوانینی میلەتێکی تر نابێ. لەبەر ئەوە بەدڵ ئیستیرحام ئەکەین و ئەپاڕێنەوە و تەلەبی دوشتی گەورە پێویست و نازگەکەین. پرۆگرامێک بۆ مەعاریفی کورد، دارالمعەلیمینێکی کوردی، هەردووکیان بۆ قەومی کورد ئیمڕۆ زۆر پێویست و مهمە، زۆر گەورەیە. مەعاریف بێ ئوسوڵ و پرۆگرام نابێ، مەداریس بێ مامۆستا نابێ. تەلەبەی کورد ناتوانێت بە فەساحەتی عەرەبی علم و فەن فێر بێ و تەحسیل بکە. هەموو تەلەبەیەکی کورد ئیستیعدادی فێربوونی ئەم عەرەبیە قورسەی نییە. ئەگەر دارالمعەلیمینێ نەکرێتەوە بە کوردی، سبەینێ معەلیمان نامێنێ، پەکمانەکەوێ لەبەر بێ معەلیمی. اینجا ئەو وەختە یا معەلیمی بێگانە و زمان نەزانمان بۆ ئەنێرن، یا مەکتەبەکان ئەبێ داخرێ کە بە هەردوو لادا بە هەردوو چەشن مردنی میلەتی لەدوایە، تاریکی ژینی ئەولادی وەتەنی تایە کە هیوامان هەیە ئێوەش حەز بە هیچیان نەکەن و نەتانەوێ. لەبەر ئەوە زۆر بە زووی و بە عەجەلە دارالمعەلیمینێکمانەوێ، دارالمعەلیمینێکمان ئەوێ و زۆر زوو ئەمانەوێ. وەکو مەداریس بێ معەلیم نابێ، تەحسیل و تعلیمیش بێ پرۆگرام و ئوسوڵ نابێ. پرۆگرامێک کە بەغدا تەرتیبی بکە حتا جوزئێکیشی موافقی ڕۆحی میلەتی ئێمە نییە و بۆ ئێمەش ناشێ. ئێمە لەسەر پرۆگرامێک کە موافقی ڕۆحی قەومی عەرەب بێ ناتوانین بڕۆین بەڕێوە و ناژین. نەتیجەی تەطبیقی ئەو پرۆگرامە زیان و دواکەوتنە. پرۆگرامێکمان ئەوێ کە موافقی ڕۆحی میلیمان بێ کە ئاساری ڕۆحی قەومیمانی تیابێ. لەبەر ئەوە پرۆگرامێکی خصوصیمان ئەوێ بۆ مەعاریفی کورد و زۆر پێویستمانە. ئەمانە کە عەرزی جەنابتانم کردووە هەموو ئەساسی سەرکەوتن و پێشکەوتنمانە. بێ ئەمانە، بێ پێگەێنانی ئەمانە پێشکەوتن و بەرزی نابێ، نییە. داواکردنی ئەمانە حەقمانە، حقوقێکە عالەمی مەدەنیەت و قەوانین پێی بەخشیوین و ئیمڕۆ ئێمە مالیشی ئەم حقوقین. داواکردنی عیب و ناحەق نییە، داوانەکردنی و بەجێنەهێنانی عیب و عارە. دیسان بە ناوی ژین و ژیانی قەومێکەوە ئەپارێمەوە و هاوارەکەم بە ئەهمیەت بڕوانە ئەم مەعروزاتە. ئەم هاوار و داوایە بۆمان بکەن، بۆمان ئیجرا بفەرمونون. میلەت بێ علم و عیرفان ناژی، علم و معریفەت بێ مەکتەب نابێ، مەکتەب و مەدرسە بێ معەلیم نابێ و مەعاریفی هیچ میلەتێ لەسەر پرۆگرامی میلەتێکی تر ناڕوا و پرۆگرامێکی خصوصی ئەبێ. ئەجینانە پێشکەوتنمان ئەبێ، نە سەرکەوتنمان ئەبێ و نە ژیان. اینجا ئیمڕۆیە ڕۆژی خزمەت و هیممەت، ڕۆژی لوتف و مەرحەمەت. ژیان، ژمارەدا 25 مارتی 1926. لەو سەردەمەدا عێراق تازە خەریکی دانانی سیستمی پەروەردە و پرۆگرامەکانی خوێندنی سەرەتایی و ناوەندی و دواناوەندی بوو. بۆ ئەم مەبەستە ساتال حوسەری کە پەروەردەکارێکی نەتەوەپەرستی عەرەب بوو، هێنرابوو بۆ عێراق و کرابوو بە بەڕێوەبەری گشتی پەروەردەی هەموو عێراق. کاروباری پەروەردەی کوردستان بەشێ بوو لە هی هەموو عێراق. حوسەری یەکێکە لە توێرسینەکانی بیری نەتەوەی عەرەب، هەر بەو جانەش ئەوی سیستمی پەروەردەی عێراق و پرۆگرامەکانی خوێندن بۆ قوتابیانی مەکتەبەکان دابنێ. زۆر لە هەوڵەکانی مەبعوسەکانی کورد و مامۆستا شارەزاکانی بواری پەروەردەی کوردی لەلایەن ئەمەوە تەگەری لێ ئەدرا و نەی ئەهێش جێبەجێ بکرێن. هەڵبژاردەی کورد ئەگەر لەو پێش داوایان ئەکرد زمانی خوێندن لە قوتابخانەکاندا کوردی بێ، لەم نامەیەدا کوردی لەوە تێپەڕیوە و داوای دوو بابەتی زۆر گرنگی کردووە. یەکەمیان
دانانی پرۆگرامێکی خوێندن و پەروەردەی تایبەت بە کورد کە جیاواز بێلەیەی عەرەب و لەگەڵ ژیانی نەتەوەی کووردا بگونجێ. دووەمیان کردنەوەی دامەزراوێکی تایبەتی بۆ پێگەیاندنی مامۆستای کورد. داوای یەکەمیان بە بیانووی ئەوەی کە پەروەردە و پێگەیاندنی نەوەی تازە پێگەیشتووی عێراق بە عەرەب و کوردەوە ئەبێ بەشێ بێ لە سیاسەتی ناوەندی دەوڵەت، نە لە سەردەمی پاشایەتیدا و نە لە سەردەمی جمهوریدا، سەرەڕای ئەوەی بوو بە داوای جوڵانەوەی نەتەوەی کورد و لە هەموو خولەکانی گفتوگۆی نوێنەرانی شۆڕشی کورد و حکوومەتی عێراقدا خراوەتە بەرباس و مشتومەڕ، بەڵام هەرگیز جێبەجێ نەکرا. داوای دووەمیان دەیان ساڵ هەوڵی سەرومڕی ویست تا لە هەفتاکانی سەدەی بیستەمدا پەیمانگای پێگەیاندنی مامۆستایان لە هەندێک لە شارەکانی کوردستاندا کرایەوە. ئەوەی گوێبیستی بوون بەشێک بوو لە کتێبی بەدەم ڕێگاوە گوڵچنین، قوتابخانەکانی ڕۆژنامەوانی کوردی و سەردەمی قەڵەم و مراجعات، نووسینی نەوشیروان مستەفا ئەمین، خوێندنەوەی کاوان کەریم. بەدەم ڕێگاوە گوڵچنین، قوتابخانەکانی ڕۆژنامەوانی کوردی و سەردەمی قەڵەم و مراجعات، نووسینی نەوشیروان مستەفا ئەمین، خوێندنەوەی کاوان کەریم. ئیجتیماعەکانی مەجلیس. دەورەی ئینتیخابی مەجلیسی نواب ئەبوو 4 ساڵ درێژە بکێشێ، هەموو ساڵێک یەک ئیجتیماعی ئەتیادی هەبێ لە یەکی تشرینی دووەمدا دەست پێ بکە. ئەگەر هەڵبژاردن پێش ئەم کاتە بکرێ و مەلیک بە ئیرادەی مەلەکی داوای کۆبوونەوەی لێ بکردایە، یاخود ئیجتیماعی ئەتیادی لە کاتی دیاریکراوی خۆیدا کارەکانی تەواو نەکردایە و مەلیک ئیرادەی تەمدیدی بکردایە، بەم کۆبوونەوانە ئەوترا ئیجتیماعی غێر ئەتیادی. دەورەی یەکەم هەردوو جۆر ئیجتیماعی کردووە. ژیانەوە هەواڵ یەکەم کۆبوونەوەی بەم جۆرە ڕاگەیاندووە. کردنەوەی مەجلیسی میلی. بە پێی خەبەرێک کە لە بەغدادەوە هاتووە ڕۆژی پێنجشەممە 16 تەمموزی 1925 مصادفی 24 زیلحجەی 1343 بە ئیرادەی ملوکانە مەجلیسی میلی عێراق گوشا دەکرێت. ئەم ڕۆژە ڕۆژێکە بناغەی سەعادەتی میلەتی عێراقدا ئەمەزرێنێ و ڕێگەی فەلاح و سەلاح نیشانەدا، دڵ فەرەحەکاتەوە، چاوڕوون ئەبێتەوە، غونچەی ئومێد ئەگەشێنێتەوە. خوددا بە گەورەی خۆی ئەم ڕۆژە مبارەکەمان بۆ بەخێر بجێڕێ و خۆشی و سەعادەتی زۆر بەسەرمانە دابارێنێ. ئامین. ژیانەوە ژمارە 31 16 تەمموزی 1925. ئەم کۆبوونەوەیە کە ڕەشید عالی گەیلانی بە ڕئیسی مەجلیسی نواب و یوسف سویدی بە ڕئیسی مەجلیسی ئایان هەڵبژارد، سەرەتای کاری مەجلیس بوو، لەبەر ئەوەی نەکەوتووە بەر یەکی تشرینی دووەم بە ئیجتیماعی غێر ئەتیادی کۆبوونەوەی نائاسایی دائەنرا. لە 16 تەمموزەوە تا 29 تشرینی یەکەمی 1925 خایان 47 جەلسەی تێدا کراوە. ئیستیقالی سەعدون. ئیجتیماعی ئەتیادی کۆبوونەوەی ئاسایی ساڵانەی مەجلیس بە پێی قانون ئەبوو لە یەکی تشرینی دووەمدا دەست پێ بکە. سەعدون سەروەزیرانی عێراق حکمەت سلێمان کە وەزیری ناوخۆ بوو لە وەزارەتەکەیدا ناوزەد کرد بۆ سەرۆکایەتی مەجلیس، بەڵام مەجلیس ڕەشید عالی گەیلانی بە ڕئیسی خۆی هەڵبژارد. سەعدون ئەمەی بە تێشکان بۆ خۆی ژمارد، داوای لە مەلیک کرد یان مەجلیس حەل بکە یان ئیستیقالە لەم قوبڵ بکە. لەبەر ئەوەی مەجلیس تازە هەڵبژێرا بوو، مەلیک بە چاکی نەزانی مەجلیس حەل بکە. ئیستیقالی لە سەعدون قوبوڵ کرد و دیسان جەعفەر عەسکەری تەکلیف کرد وەزارەت پێک بێنێ. لەم بارەیەوە ژیان نووسیوێتی خەبەراتی بەغدا، قابینەی تازە، بینا لە تەلەغرافێکە لە وەزارەتی جەلیلی داخلیەوە بۆ سەعادەت مەئاب متەسەڕیف هاتووە، قابینەی تازەی عێراق بەم نەوعە تەشەکولی کردووە. جەعفەر پاشا العەسکەری ڕئیس الوزەرا و وەزیری خارجیە، ڕەشید عالی بەک ئەلگەیلانی وەزیری داخلیە، یاسین پاشا الهاشمی وەزیری مالیە، ڕەوف بەک چادرچی وەزیری عەدلیە، نوری سەعید پاشا وەزیری دیفاع، ئەمین زەکی بەک وەزیری ئەشغال و مواصلات، سید عەبدولمەهدی وەزیری مەعارف، ئەمین عالی بەک باش ئەعیان وەزیری ئەوقاف. ژیان ژمارە 43 25 تشرینی سانی 1926. یەکەم ئیجتیماعی ئەتیادی مەجلیس کە لە یەکی تشرینی سانی 1925 تا 15 حوزەیرانی 1926 خایاند 54 جەلسە بووە. دووەمین دەفعە بۆ مانجێکی تر جەلەساتی مەجلیسی مەبعوسان تەمدید کرا. ژیان ژمارە 18 27 مایسی 1926. هەواڵی بەغداد. ڕئیسی تازەی مەجلیسی مەبعوسان. لە پاش قبوڵی ئیستیعفای ڕئیسی پێشوو فەخامەتی ڕەشید عالی بەک بە ئەکسەریەتی ئارا، وەزیری داخلیە مەعالی حکمەت بەک سلێمان بۆ ڕیاسەتی مەجلیسی مەبعوسان قبوڵ و ئینتیخاب کرا. ئیشوکاری وەزارەتی داخلیە بە وەکالەت موقەتەن ڕئیس الوزەرا فەخامەتی عەبدولموحسین بەک ئەیبینێ. ژیان
ژمارە 19 سێ حوزەیرانی 1926 دووەمین ئیجتیماعی ئیعتیادی میزانی عمومی هەموو وەزارەتەکان خەریکی ئیحزارکردنی میزانی عمومی تازن لەبەر ئەمەی لە ئەوەڵ مانجی ئیجتیماعدا تەقدیمی پەرلەمانەکرێ محتەمەلە لە ئەواخیری مانجی جاریدا فسوڵی میزانیەکە تەواو بکرێ. ژیان ژمارە 39 28 تەشرینی ئەوەری 1926 گوشادی دەورەی دووەمی مەجلیسی میلی ئیرادەی مەلەکی سادر بووە بۆ گوشادی دەورەی دووەمی مەجلیسی میلی عێراق لە ئەوەلی تەشرینی سانیدا. ژیان ژمارە 41 11 تەشرینی سانی 1926 لە داڕشتنی ئەم هەواڵەدا دوو هەڵی تێدا کراوە. یەکەم لە باتی دەورەی دووەمی مەجلیس ئەبوو بینوسیایە ئیجتیماعی دووەمی مەجلیس چونکە وشەی دەورە بۆ کۆبوونەوە بەکار نەهێنراوە بەڵکو بۆ هەموو ماوەی مەجلیس بووە کە ئەبوو 4 ساڵ بێ. دووەم مەجلیسەکە ناوی مەجلیسی نواب یان وەکو ژیان پێوتووە مەجلیسی مەبعوسان بووە نەک مەجلیسی میلی. ڕئیسی تازەی مەجلیسی مەبعوسان بنا لەسەر ئینحلالی ریاسەتی مەجلیسی مەبعوسان بە ئەکسەریەتی ئارا فەخامەتی عەبدولموحسین بەک سەعدون بە ڕئیسی مەجلیس هەڵبژێراوە. لە ڕێی ئامالی میلەتدا موفەقیەت و عەرزی تەبریکا دەکەین. ژیان ژمارە 46 16 کانونی ئەوەلی 1926 دووەمین کۆبوونەوەی ئاسایی کە لەیەکی تەشرینی دووەمی 1926دا دەستی پێکرد و تا 30 نیسانی 1927 درێژەی هەبووە 54 جەلسە بووە. لەبەر ئەوەی ئەنجومەن بەرنامەی کارەکانی تەواو نەبووە ژیان هەواڵی داوە. هەواڵی بەغداد دەنگ وا بڵاوە کە مەجلیسی مەبعوسان لە پاش تەواوبوونی ئەم دەورەیەی کە لە ئەواخیری ئەم مانگەدا دوایی دێت بۆ باسکردن لە بەعزێ ئوموراتی مهمەی حکوومەت کە پیان ئەسپێرێ بۆ گربوونەوەیکی فەوقەلعادە قەرار بدەن. ژیان ژمارە 61 14 نیسانی 1927 هەواڵی بەغدا لە غەزەتەکانیەوە لە پاش تەواوبوونی مودەی ئیجتیماعی مەجلیسی مەبعوسان بۆ تەزدیق و ئیبرامی میزانی ساڵی تازە و بەعزێ لەوائحی قانونی تر حکوومەت بۆ گردبوونەوەیکی فەوقەلعادە مەجلیس دەعوە دەکات. ژیان ژمارە 64 5 مایسی 1927 کۆبوونەوەی نائاسایی کەسی ئایر تا 8 حوزەیرانی 1927 خایان 24 جەلسە بوو. ئیرادەی مەلەکی سادر بووە کە لە یەکی تەشرینی سانیدا مەجلیسی مەبعوسان ئیجتیماع و دەست بکات بە ئیش. ژیان ژمارە 88 یەکی تەشرینی سانی 1927 لە ژمارە 89دا چەند هەواڵێکی مەجلیس و وەزارەتی بەجیاجیا و بە دوای یەکدا بڵاو کردوتەوە کە هەمویان پەیوەندیان بەیەکەوە هەیە. ئەیتوانی و ئەبوو تێکەڵاویان بکا و بیان کا بەیەک یا دوو هەواڵ. هەواڵێکیان دەربارەی ئیفتیتاحی مەجلیس و هەڵبژاردنی ڕئیسەکانی و تەئجیلکردنی و ئەویتریان دەربارەی ئیستیقاڵی وەزارەت بووە. بەمەش ئەیتوانی لە بەکارهێنانی و شەو داگیرکردنی جێگای ناو ڕۆژنامەکەدا پاشەکەوت بکا و باشتر سەرنجی خوێندەوار بۆ هەواڵەکە ڕابکێشێ. هەواڵی داخلی ڕسمی ئیفتیتاحی مەجلیسی مەبعوسان و ئەعیان ڕۆژی یەکی تشرینی دووەم ڕسمی ئیفتیتاحی مەجلیسی مەبعوسان و ئەعیان ئیجرا کرا و دەستیان کردووە بە ئیش. ژیان ژمارە 89 8 تشرینی سانی 1927 ئیجتیماعی مەجلیسی مەبعوسان و ئەعیان لە یەکی مانگا مەجلیسی مەبعوسان و ئەعیان ئیجتیماعیان کردووە. لە نەتیجەی ئینتیخاباتە بە ئەکسەریەت فەخامەتی عەبدولموحسین بەک ئەلسەعدون ئینتیخاب فەرموراوە بە ڕئیسی مەجلیسی مەبعوسان و لە نەتیجەی ئینتیخاباتی مەجلیسی ئەعیانە یوسف ئەفەندی سویدی ئینتیخاب فەرموراوە بە ڕئیسی مەجلیسی ئەعیان. ژیان ژمارە 89 8 تشرینی سانی 1927 تەئجیلی مەجلیسی مەبعوسان و ئەعیان لەسەر ئیرادەی مەلەکیە مەجلیسی مەبعوسان و ئەعیان 45 ڕۆژ تەئجیل کراوە. ژیان ژمارە 89 8 تشرینی سانی 1927 هەڵوەشاندنەوەی مەجلیس ئیستیعفای یاسین پاشا ئەلهاشمی وەکیلی ڕئیس الوزەرا و وەزیری خارجیە مەعالی یاسین پاشا لە وەکالەتی هەردوو لا ئیستیعفای کردووە و ئیستیعفاکەی قبوڵ کراوە و هەتا عودەتی فەخامەتی جەعفەر پاشا ئەم وەکالەتە با ئیرادە تەودیعی مەعالی ڕەشید عالی بەک ئەلگەیلانی فەرموراوە. ژیان ژمارە 89 8 تشرینی سانی 1927 جەعفەر عەسکەری ئیستیقالی کرد. مەلیک جارێکی کە سەعدونی تەکلیف کرد وەزارەت تەشکیل بکە. سەعدون بۆ ئەوەی ئەم تەکلیفە قبوڵ بکە مەرجە کۆنەکەی خۆی لەمەڕ هەڵوەشانەوەی مەجلیس دانایەوە. مەلیک ئەم جارە قبوڵی کرد. سەعدون سێمین وەزارەتی خۆی لە 14 کانونی سانی 1928دا پێگێنا. ژیان هەواڵەکەی داوە. سقوط و تەشکیلی قابینە لەبەر ئەوەی فەخامەتی ڕئیس الوزەرا جەعفەر پاشا لە ڕیاسەتی قابینە ئیستیعفای کرد و ئیستیعفاکەیشی لە تەرەف جەلالەتی مەلیکەوە قبوڵ فەرمورا ئیرادەی ملوکانە سادر بوو کە فەخامەتی سێر عەبدولموحسین بەک ئەلسەعدون ڕئیس الوزەرایەتی دەرعوهدە و قابینە تەشکیل بفەرمێت.
لە تەرەف فەخامەتیەوە قابینە لەم زاتانە کە لە خوارەوە ئیسمیان دەرج کراوە تەشکیل و کورسی وەزارەتیان ئیشغال فەرمووە. ڕئیس الوزەرا و وەزیری خارجیە و وەکیلی وەزیری دیفاع سێر عەبدولموحسین بەک ئەلسەعدون، وەزیری داخلیە عەبدولعەزیز بەک ئەلقەساب، وەزیری عەدلیە حکمەت سلێمان بەک، وەزیری مالیە یوسف غەنیمە، وەزیری مەعاریف تۆفیق بەک ئەلسویدی، وەزیری زەراعەت و ڕێی سلێمان ئەلبەڕاک، وەزیری ئەشغال عەبدولموحسین ئەلشەلال، وەزیری ئەوقاف ئەلشێخ ئەحمەد داود. ژیان ژمارە 98 حەفەی کانونی سانی 1928. ئەگەرچی هێشتا مەجلیس ماوەی قانونی خۆی تەواو نەکردبوو، لە کاتێکدا ئەمە یەکەمین مەجلیسی نیابی واتە یەکەمین دەسەڵاتی دانانی قانون و لێپێچانەوەی وەزارەت بوو لە عێراقدا، لەسەر داوای سەعدون سەرۆکی دەسەڵاتی جێبەجێکردن ئیرادەی مەلەکی بۆ هەڵوەشاندنەوەی ئەم و هەڵبژاردننی مەجلیسێکی نوێ دەرچوو. ئەمە بوو بە پێشینەیەکی خراپ لە ژیانی پارلەمانی عێراقیدا. دەسەڵاتی قانوندانان مەجلیس لە بەردەم دەسەڵاتی جێبەجێکردن وەزارەتدا لاواز بوو. مەجلیس ئەگەر ویستەکانی وەزارەتی جێبەجێ نەکردایە هەمیشە ترسی هەڵوەشاندنەوەی هەبوو. وەزارەتی ناوخۆ هەواڵی هەڵوەشاندنەوەی مەجلیسی بەم جۆرە دابەش کرد. فەسخی مەجلیس. سوورەتی متەرجەمەی تەلەغرافی ژمارە 1067 و ڕۆژی 19/1/28 وەزارەتی داخلیە بۆ متەسەڕیفی سلێمانی. لەبەر ئەوەی کە ئەساسی مەشروتیەت ئیجاب بە موازنەتێکی قەوی ئەکات لە بینی قیوای ئیجرائیە و قیوای تەشریعیەدا و ئەم موازنەتەیش منوتە بە مەوجودیەتی شعوباتی پارلەمنتۆ کە ساحیبی مەقاسیدی معەنە و غایی معلومە بن، و لەبەر ئەوەی کە ئەوزاع ئیسپاتی کردووە مەجلیسی ئومەت لە وەزعیەتی حازریدا ئەو فیرقانەیتیانیە تەئمینی مەوجودیەتی ئەم موازنەتە بکاو، لەبەر ئەوەی حکوومەت مەسائیلی زۆر مهمی بەدەستەوەیە کە مەنافعی ئەهەمەی میلەتی تایە، وەکو معاهدەی ئینگلیز و عێراق و ئیتیفاقنامەی مالی و عسکەری و مەسئلەی دیفاعی وەتەنی کە ئیجاب ئەکات لە هەمویان میلەت خەبەردار کرێت کە حسیاتی خۆیان نیشان بدەن و فرسەتیان بدرێتێ کە لەم خصوصاتەوە بە واسیتەی ممەسیلیانەوە خوایشی خۆیان بکەن بۆ فەسخی مەجلیسی ئومەت و مباشرەت بە ئینتیخابات بۆ مەجلیسی تازە موافقی مادەی 26 قانونی ئەساسی ئیرادەی مەلەکی سادر بوو. ئەمڕۆ مەجلیس فەسخ بووەوە. بۆ معلومات بۆ ئەوەی فەورەن موافقی قانون دەست بە ئینتیخابات بکرێ نێررا. ژیان ژمارە 99 24 کانونی سانی 1928. هەواڵەکانی ژیان پەیامنێریشی تایبەتی نەبووە تا هەواڵی گفتوگۆکانی ناو مەجلیس و ئەنجومەنی وەزیرانی و ململانی تاقم و دەستە جیاوازەکانی بۆ بنووسێ. وەکو بە ڕۆژنامەکەدا دەرەکەوێ سەرچاوی وەرگرتنی هەواڵەکانی یەکەم متەسەڕیفەتی سلێمانی و دووەم ڕۆژنامەکانی بەغدا بووە. لە مەجلیسی نوابدا بابەتی جۆراوجۆر باس کراوە، گەلێ جارکێشە و مشتومڕ و دەمەقاڵێ لە نێوان نائیبەکاندا قەوماوە. بابەتی زۆری سیاسی بە تایبەتی دەربارەی پەیوەندی عێراقی و بریتانی و پەیمانەکانی نێوان هەردوولا باس کراوە. ڕۆژنامە عەرەبیەکانی بەغداد زۆر جار گفتوگۆکانی ناو مەجلیسیان جێڕاوەتەوە، بە چاکیان بەخراپ لەسەریان نووسیوە، پشتیوانیان لێ کردووە یا لە دژی وەستاون، بەڵام ژیان خۆی لە گێڕانەوەی ئەو مشتومڕانە بواردووە و دوور و نزیک توخنیان نەکەوتووە، بە تایبەتی چونکە نائیبە کوردەکان کەم وابووە لە گفتوگویەکدا هەڵیان دابێتیە و بیر و بۆچوونی تایبەتی خۆیان لە بەردەم مەجلیسا دەربڕی بێ. لە کاتی دەنگداندا یا خۆیان دزیوەتەوە یان بە قازانجی بریتانیا دەنجانداوە. ئەوە تا ژیان لە وتارێکیدا تیری توانج لە مەبعوسەکانی کورد ئەگرێ و ڕوو بە داوت حەیدەری یەکێ لە مەبعوسەکانی کورد ئەڵێ ئەگەر لە مەجلیسدا مەقسەد لە معارەزە و مناقەشە جەلبی زەرەر و ڕوخاندنی ئەساساتی میلی خۆمان بێ، وەکو مەبعوسەکانی ئێمە اختیاری سکوت و ئیعلانی بێتەرەفیکردن بەلامەوە گەلێ چاکتر و موسیبترە. هەواڵەکانی ژیان دەربارەی گفتوگۆکانی ناو مەجلیس و بڕیارەکانی و چالاکی ئەندامەکانی بڵاوی کردوونەتەوە، جگە لە هەندێ بابەتی کە پەیوەندیان بە کاروباری کوردەوە هەبووە، ئەوانی تر بابەتی ئەوەندە گرنگ نەبوون جێگەی بایەخپێدانی خوێندەواری کورد بن. لەوانە هەواڵی مەجلیس. جگە لە هەواڵی ئینتیخاب، گوشادی مەجلیس، ئیجتیماع، تعتیل و تەئجیل، فەسخ و حەلی مەجلیس هەندێک لە دەنگ و باسەکانی ناو مەجلیسی بڵاو کردوێتەوە، وەکو مزاکەراتی مەجلیسی نیابی بۆ مەحوکردنەوەی تۆوی کولە و ئیتیخازی تەدابیری لازمە لە پێش حلولی وەختی ژیانەوەیدا لە تەرەف مەبعوسەکانی مستڵەوە متفقان تەقریرێک تەقدیمی مەجلیس و مزاکەرەی لەسەر کراوە. ژیان ژمارە 47 23 کانونی ئەوەلی 1926. مقرراتی مەجلیسی مەبعوسان لە پاش مناقەشە و ڕێخستنی لایحەی فەرشکردنی جادەکانی بەغدا موافقەتی لەسەر نوێنراوە. ژیان ژمارە 48 30 کانونی ئەوەلی 1926. وەزارەتی زەراعەت لە مەجلیسی مەبعوساندا. ئەو لایحە قانونیەیە کە بۆ دامەزراندنی وەزارەتی زەراعەت بە مەجلیسی مەبعوسان درابوو قوبوڵ کرا.
مدیریەتی زەراعەت و ئەملاکی ئەمیریە و بەیتەرا خراونەتە ژێر تابعیەتی ئەم وەزارەتەوە. ژیان ژمارە 61 چواردەی نیسانی 1927. میزانی ساڵی 1928. بەغداد. مەجلیسی مەبعوسان میزانی ساڵی 1928 تەصدیق کردووە کە واریداتەکەی عیبارەت بوو لە 7,681,007 و مەساریفاتەکەیشی 69,780,644 ڕوپیە و لەمەدا واریدات و مەساریفاتی شەمەنەفەری عێراق و ئیداری ئەسکەلەکانی تێدایە. ژیان ژمارە 131 چواری تشرینی ئەوەلی 1928. سەردانەوەی مەبعوسەکان لە سلێمانی. پەیوەندی بەردەوامی نێوان هەڵبژێرەر و هەڵبژێرا و شتێکی زۆر گرنگە بۆ ئەوەی هەڵبژێرا و هەمیشە ئاگای لە هەموو لایەنەکانی هەلومەرجی ژیانی سیاسی، ئابووری، کۆمەڵایەتی، ڕۆشنبیری، پەروەردەیی دانیشتوانی ناوچەی هەڵبژاردنەکە بێ و بەردەوام لە گفتوگۆ و دانووسەندندا بێ لەگەڵیان بۆ ئەوەی هەمیشە جێگەی باوەڕ و متمانەی هەڵبژێرەرەکانی بێ. مەبعوسەکانی سلێمانی. میرزا فەرەجی حاجی شەریف یەکێ لە دەوڵەمەندەکانی سلێمانی بووە، بەڵام کار و کاسبی و سەرمایی لە بەغدا و خۆشی نیشتەجێی هەمیشەیی بەغداد بووە. ئەمین زەکی بەگ ماوەیەکی زۆر ئەفسەر بووە لە ئۆردوی عوسمانیدا و دوای گەڕانەوەی بۆ عێراق لە بەغداد نیشتەجێ بووە، جاروبار بۆ ئیشوکار هاتۆتەوە بۆ سلێمانی. لەناو ئەوانەدا تەنیا محەممەد ساڵح بەگ ماڵی لە سلێمانی بووە و لە پشۆکانی مەجلیسدا گەڕاوەتەوە سلێمانی. هەموو جار ژیان بە خێرهاتنەوەی کردووە. هاتنەوە. بە مناسبەتی تەواوبوون و تعتیلی جەلەساتی مەجلیسی مەبعوسان هەفتەی ڕابردوو لە بەغدادەوە مەبعوسی محتەرەم محەممەد ساڵح بەگ تەشریفی هێناوەتەوە سلێمانی. بە ناوی عمومەوە عەرزی بە خێرهاتنی ئەم نائیبە بەهیمەتەمانەکەین. ژیان ژمارە 23 هەشتی تەمووزی 1926. ڕۆیشتن. مەبعوسی محتەرەم جەنابی محەممەد ساڵح بەگ بە مناسبەتی گوشادی مەجلیسی مەبعوسان بە قافڵەی ئۆتۆمۆبیلی ڕابردوو تەشریفی بۆ بەغداد ڕۆیشتووە. تەمەنای موفەقەت و خواحافیزیەکەین. ژیان ژمارە 40 چواری تشرینی سانی 1926. هاتنەوە. مەبعوسی محتەرەم جەنابی محەممەد ساڵح بەگ بە مناسبەتی تەواوبوونی دەورەی مەجلیسی میلی تەشریفیان هێناوەتەوە. بەخێربێنەوە. ژیان ژمارە 7 21 حوزەیرانی 1927. هەواڵی دووەم دوو سەرنج هەڵەگرێ. یەکەمیان لە ناو مەبعوسەکانی سلێمانیدا تەنیا محەممەد ساڵح بەگ ماڵی لە سلێمانی بووە، بۆیە لە ژیاندا بە زۆری هەواڵی هاتن و ڕۆیشتنی ئەو لە پشۆکانی ئەنجومەن دانووسراوە. دووەمیان بەهۆی شۆڕشی شێخ مەحموودەوە ڕێگاوبانەکان نائەمین بوون، لەبەر ئەوە بە قافڵە هاتوچۆیان کردووە. زمانی هەواڵەکان. ژیان لە گێڕانەوەی هەواڵەکانی مەجلیسەکانی عێراقدا دەقا و دەقهەمان و شەگەلی قانونەکانی عێراقی لە باتی وشەی کوردی بەکارهێناوە، وەکو ئینتیخاب هەڵبژاردن، ئیرادەی مەلەکی ویستی شاهانە، ئیستیعفا وازهێنان، ئیستیدعا بانکردن، ئیجتیماع کۆبوونەوە، تەصدیق پەسەندکردن، تەسوید دەنگدان، تەرشیح پاڵاوتن، تەمسیل نواندن، تەودیع پێسپاردن، تعتیل ڕاگرتن، تەئجیل دواخستن، تەشکیل پێگێنان، جەلەسە جەلەسات دانیشتن، حەل هەڵوەشاندنەوە، دەورەی ئینتیخابی خولی هەڵبژاردن، دەفتەری تەسجیل دەفتەری تۆمارکردن، ڕئیس سەرۆک، ڕیاسەت سەرۆکایەتی، سقوط کەوتن ڕووخان، عزوو ئەعزا ئەعزایەتی، ئەندام ئەندامان ئەندامەتی، عین ئەعیان پیر پیران لە باتی سیناتۆر، فەسخ هەڵوەشاندنەوە، فیرقا حیزب پارتی، قەرار قەرارات بڕیار، قوای ئیجرائیە دەسەڵاتی جێبەجێکردن، قوای تەشریعیە دەسەڵاتی قانوندانان، لایحە پڕۆژە گەڵاڵە، مەجلیسی مەبعوسان، مەجلیسی نواب، مەجلیسی نیابی، مەجلیسی ئومەت، مەجلیسی میلی لە باتی ئەنجومەنی گەل، منتیقەی ئینتیخاب ناوچەی هەڵبژاردن، مەبعوز مەندوب، ممەسیل نوێنەر، مزاکەرە مزاکەرات مناقەشە گفتوگۆ وتووێژ، منتەخیب منتەخیبی ئەوەل منتەخیبی سانی، هەڵبژێرەر هەڵبژێرەری یەکەم هەڵبژێرەری دووەم، مەشروتیەت دەستوری، مقەرەرات بڕیار، مەزبەتە مەزبەتە، معاملەی تەحلیفیە سوێندان، نائیب نوێنەر، نەتیجەی ئینتیخاب ئەنجامی هەڵبژاردن، نەزارەت چاودێری، نوتقی ئیفتتاحی وتاریکردنەوەی ئەنجومەن، وەکیل نوێنەر، هەیئەتی تەفتیشیە دەستەی پشکنین، هەیئەتی مختاریە، هەندێ وشەی فارسی وەکو
نامزەد، پاڵاوتن، گوشاد، کردنەوە. هەندێ وشەی ئەوروپایی بە تورکیکراوی وەکو قابینە، پارلەمنتۆ، پارتی، پرۆغرام. ئەوەی گوێبیستی بوون بەشێک بوو لە کتێبی بەدەم ڕێگاوە گوڵچنین، قوتابخانەکانی ڕۆژنامەوانی کوردی و سەردەمی قەڵەم و مراجعات، نووسینی نەوشیروان مستەفا ئەمین، خوێندنەوەی کاوان کەریم. بەدەم ڕێگاوە گوڵچنین، قوتابخانەکانی ڕۆژنامەوانی کوردی و سەردەمی قەڵەم و مراجعات، نووسینی نەوشیروان مستەفا ئەمین، خوێندنەوەی کاوان کەریم. بابەتی پەیوەندیدار بە کاروباری کوردەوە، ئیمزاکردنی پەیماننامەی عێراقی بریتانی، تەزدیقی موعاهەدەی تازە. بینا لە تەلەغرافێکی ڕەسمی کە بە تەلەغرافی بێتەل بۆ جەنابی متەسەڕیف هاتووە، مەجلیسی مەبعوسان موعاهەدەی تازەی بریتانیا و عێراقی بۆ 25 ساڵ قوبوڵ کردووە. ژیان ژمارەیەک 21 کانونی سانی 1926. ژیان لە ژمارە 4دا دەقی پەیماننامەکەی بڵاو کردوێتەوە. تەزدیقکردن و تعدیلکردنی مادەکانی پەیماننامەی عێراقی بریتانی بوو بە یەکێ لە کێشە سەرەکیەکانی هەموو وەزارەت و مەجلیسەکان و بەردەوام ئەم کێشەیە هەڵی ئەدایەوە. ئەم پەیمانە کە پەیوەندی هەمەلایەنەی نێوان عێراق و بریتانیا ڕێک ئەخست و هەر چەند ساڵی جارێت تعدیلی تێدا ئەکرا، ئەبوو باسی دابینکردنی پاشەڕۆژی سیاسی کوردیشی تێدا بێ. مەبعوسەکانی کورد ئەگەرچی دەنجیان بۆ پەسەندکردنی داوە، بەڵام لەبارەی ناونەهێنانی مافی کوردەوە بێدەنگ بوون. هەر ئەم مەسلەیەش بوو کە لە کاتی هەڵبژاردنەکانی دەوری سێمی ئینتیخابی مەجلیسدا لە 6 ئەیلولی 1930دا لە سلێمانی تەقیەوە و بوو بەهۆی ڕووداوەکانی 6 ڕەشی ئەیلول. ئیمزاکردنی پەیماننامەی تورکی، بریتانی، عێراقی. یەکێکی تر لە کارەکانی مەجلیس تەزدیقی ڕێکەوتنامەی تورکی، بریتانی، عێراقی بووە. سوورەتی متەرجەمەی تەلەغرافی بێتەل ژمارە 8058 و ڕۆژی 14 حوزەیرانی 1926 وەزارەتی جەلیلەی داخلیە بۆ متەسەڕیفی لیوای سلێمانی. مەجلیسی مەبعوسان ئەم بەیانیە موعاهەدەی تورکی تەزدیق کرد. نقاتی ئەساسیە عیبارەتە لەوە کە حکوومەتی تورکیا اعترافی بە ئیستیقلالیەتی عێراق کرد و ویلایەتی مووسڵ کە موافقی خەتی بڕۆکسل تەعینکراوە بە جوزئێکی متەمیمی عێراقی ناسیوە. نوسخەی موعاهەدەکە بە پۆستەدانێراوە. ئەم نوختە مەسعودە کە لەمەدا تەئسیسی مناسەباتی دۆستانە لەگەڵ حکوومەتێکی دراوسێمان ناکراو کە بە واسیتەی ئەوەوە تاجی زەفەر لە سەرجاد و تەشەبوساتی ئێمەدانراوە، لازمە حەفلەی بۆ ئیجرا بکرێت. ژیان ژمارە 21 حەڤەی حوزەیرانی 1926. لە ژمارە 22-23دا تێکستی ڕێکەوتنامەکەی بڵاو کردوێتەوە. زۆری مادەکانی ئەم ڕێکەوتنە پەیوەندیان بە سەرکوتکردنی بزوتنەوەی نەتەوەی کوردەوە هەبووە لە هەردوو دیوی سنووردا. مەبعوسەکانی کورد لە مەجلیسدا نەک هیچ قسەیەکیان لەسەر نەکردووە، بەڵکو هەمویان دەنجیان بۆ پەسەندکردنی داوە. ئەگەرچی ژیان هیچ لێدوانێکی تایبەتی خۆی نەنووسیوە، بەڵام وتارێکی تەرجومەکراوی بڵاو کردوێتەوە، مەبەستی ڕاستەقینەی ڕێکەوتنەکەی ڕوون کردوێتەوە. خوێندن بە زمانی کوردی. داوود حەیدەری لە کاتی گفتوگۆکانی ناو مەجلیسدا دژیکردنی خوێندن بە زمانی کوردی لە لیواکانی سەروی عێراقدا دواوە. میم ئەلف محەممەد ئەدیب لەژێر سەردێڕی بۆ مەبعوسێکی حەق لە ژێرپێنەردا بەرپەرچی داوەتەوە و داکۆچی کردووە لە مافی فێرکردن بە زمانی کوردی و نووسیوێتی. لە ژمارە 2149 غەزەتەی ئەلعێراقدا دیمان کە مەجلیسی نیابی لە ئەسنای مزاکەرە و مناقەشەی میزانی مەعاریفدا نوابی محتەرەمەی کەرکووک و ئەربیل جەنابان نەشعەت ئیبراهیم و یوسف ئیبراهیم و ئیسماعیل بەجی ڕەواندزی ناتەواوی مەعاریفی ئەلوی شیمالی و عەدەم عینایەتی حکوومەتیان تەنقید و لە ئەلوی مەزکووردا بە کوردی تەعمیمی تەدریساتیان داوا کردووە. لەگەڵ ئەمانەشدا کردنەوەی مەکتەبێکی سانەوی لە ئەربیل و ئیکمالی سانەوی کەرکووکیان تەڵەب و بەیان کردووە و جەنابی ئەمینزەکی باگ تەئیدی فەرمووە. مقابل بەم ئیدعا حەقانە یەکێک لە ڕەفیقەکانیان جەنابی داود حەیدەری باگ کە ئەویش بۆ تەئمینی مەنافع و مەقاسیدی مەشروعی میلەت ڕەوانەکراوی ئەربیل لە وتوێتی لە ئیدعای لزومی تەدریسات بە زبانی کوردی مخالفی ڕەفیقەکانمم و لەسەر مسامەحەکردنی تەدریسات بە زبانی کوردی مەعاریف بە هەموو هێزی خۆم تەنقید دەکەم. لە ئەلوی سەرودا مەعاریف زۆر ناتەواوە. قوتابیەکانی ئەو ناوە نە بە کوردی و عەرەبی و نە بە تورکی ئەتوانن قسە بکەن. لەبەر ئەمەی ئەم قسانە لە زبانی مەبعوسێکی کوردەوە لە مەجلیسی میلەتدا بەیان کراوە بۆ عالەمی کوردایەتی تەجاوزێکە، مەجبور بووین کە بڵین ئەم بەیاناتە لیسان حاڵی هیچ فەردێکی میلەت نییە ئیلا جەنابی مەبعوس خۆی نەبێ.
ئەوەلەن سەرفی نەزەر لەمەی کە کوردی حەقی مەشروع و لیسانی میلیەمانە و لە نەتیجەی فەلاکەت و مصیبەتی گەورەدا نائیلی بووین و بە قەراری لە تەزەلزەلی جەمعیەتێکی وەکو حیزبەت الئومەم پێمان بەخشاوە ئەمڕۆ هەموو میلەتێ مقەدیمەی خوێندن و تەحسیلیان بە لیسانی مادەرزادی خۆیاندا ئەمەزرێنن. حتا بۆ تەئمینی ئەم مەقسەدا حکوومەتی مەتبوعەی عادلەی عێراقیش لە کەرکووکدا بە تورکی موساعەدەی تەدریساتی لوتف کردووە، زیرا لەلایەنی هەموو ئەسحابی عەقلی سەلیم و شارەزایانی ئوسوڵی فەنی تەعلیم و تەدریس مصدەقە کە تەحسیلی ئیبتیدایی بە لیسانی میلی ئەو تەلەبانە بکرێ چاکتر و شایانی ئیستیفادەترە لەمەی کە بە زبانی بێگانە بکرێ. ثانیەن لە ئەلوێی شیمالیەدا لەسەر بە کوردی تەدریسات موجیبی تەنقید مەعاریف نییە، لە پێش هەموو شتێکدا دانیشتوانی ئەلوێی شیمالیە بە ئەکسەریەت کوردە و ئەمەش لە دوای تەدقیقات و وردبوونەوەیکی ئاشکراییدا غیرقابلی ئینکار سابیت بووە. لەبەر ئەمە شایانی تەنقید مەعاریف نییە بە کوردخوڵقاوبوونمانە و ئەو کەسەیە کە ئەم حەقەی پێبەخشین. سالیسان قوتابیەکانمان زۆر چاک ئەتوانن بە کوردی قسە بکەن، ئەگەر نەیکەن ئەبێ چۆن کوردێک بن. و لەبەر ئەمە یەکێ لە مەوادی پرۆغرامی تەدریسات زبانی عەرەبیە هیچ شوبهەی نییە عەرەبی ژەزانن. بیناءن عەلەیهی جەنابی داود حەیدەری بەگ هەر وەکو مخالفی ڕەفیقەکانی بوو، بەیاناتەکەیشی خلافی حەقیقەت و واقع بوو. جدەن جای تەئەسوفە مەبعوسێک کە بۆ تەئمین و ئامال و مەقاسیدی کۆمەڵێک ڕەوانە کرابێ و لەو مۆقعەدا حەقی تەکەلومی بەسای ئەوانەوە دەستکەوت بێ کەچی بالعەکس زەربە لە بناغی ئەمەلی میلەت بدا و بیەوێ بیر ڕوخێنێ و لە حەقێک کە بە هەزار کوێرەوەری و فەلاکەت دەزڕەسی بوو بن مەحرومان بکات. ئەگەر لە مەجلیسدا مەقسەد لە معارەزە و مناقەشە جەلبی زەرەر و ڕوخاندنی ئەساساتی میلی خۆمان بێ، وەکو مەبعوسەکانی ئێمە اختیاری سکوت و ئیعلانی بێتەڕەفیکردن بەلامەوە گەلێک چاکتر و موسیبترە. ژیان ژمارە 68 سیوێکی مایسی 1927. لە ژمارەی دواتریدا دیسان ژیان هاتۆتەوە سەرباسی ئەم مەسەلەیە و نووسیوێتی دائیر بە قسەکانی داود حەیدەری بەگ مقابل بە قسەکانی مەبعوسی هەولێر جەنابی داود حەیدەری بەگ کە لە مەجلیسی نواب لە مناقەشەی میزانی مەعارفدا لە عەلەیهی تەعلیمی کوردی دەرمیانی کردبوو. ژیان وەزیفەی مەودوعای خۆی بەجێهێنا. لەگەڵ ئەمەشدا سوورەتی تەلەغرافێک کە بە ئیمزای چەند زاتێک لە ڕەواندزەوە بۆمان هاتووە لە ئەساسدا یەکسەر بۆ ممائیلەیهی داود حەیدەری بەگ لێدراوە، لە پاش خستنە سەر کوردی تەلەغرافی مەزکوور بە کەمالی ئیفتیخارەوە دەرج و نەشر ئەکەین. لە مەجلیسی نوابدا بۆ داود حەیدەری لە ئەسنای مزاکەرەی میزانی مەعارفدا لە عەلەیهی تەعلیمی کوردی مناقەشەکەتان لە غەزەتەدا خوێنرایەوە. حیرەتمان کرد ئێوە کە ئاگاداری احتیاجاتی مەملەکەت و ئارەزووی میلەت نین، ڕجا ئەکەین بەم نەوعە جەسارەت منوێنن. ڕئیسی بەلەدیە محەممەد عەلی، ڕئیسی دەرگەلا محەممەد ئەمین، ڕئیسی باڵک شێخ محەممەد، ئەعزای ئیدارە مستەفا محەممەد ساڵح ئەفەندی، ڕئیسی زراری ئەسعەد. ژیان ژمارە 69 حوتی حوزەیرانی 1927. داود حەیدەری کوڕی ئیبراهیم حەیدەری بووە، لە ئەستەمبۆڵ حقوقی خوێندبوو، لە وەزارەتەکەی تۆفیق سویدیدا 1929 بوو بە وەزیری داد. تەجنیدی ئیجباری. دوای تەواوبوونی جەنگ گەلی بریتانی داوای گێڕانەوەی کوڕەکانی و داوای کەمکردنەوەی باری گرانی باجی سەردەمی جەنگیە کرد. مەسرەفی هێزەکانی بریتانیا لە عێراقدا کە لە پارەی باشدەری بریتانی ئەدرا بەم جۆرە بوو: 1920 1921 32 ملیۆن لیرەی ئیستەرلینی، 1921 1922 23 ملیۆن و 355,950 لیرەی ئیستەرلینی، 1922 1923 7 ملیۆن و 807,384 لیرەی ئیستەرلینی، 1923 1924 5 ملیۆن و 740,358 لیرەی ئیستەرلینی، 1924 1925 4 ملیۆن و 479,754 لیرەی ئیستەرلینی، 1925 1926 4 ملیۆن و 118,400 لیرەی ئیستەرلینی. بروانة عبد الله فهد النفيسي، دور الشيعة في التطور العراقي السياسي الحديث، دار النهار للنشر، بيروت 1973. یەکێ لەو مەسەلانەی لە کۆنفرەنسی قاهیرەدا باسکرا کەمکردنەوەی خەرجی بریتانیا بوو لە عێراق. بۆ ئەوەی خەرجی کەم کاتەوە ئەبوو هێزەکانی کەم کاتەوە، بۆ ئەوە هێزەکانی کەم کاتەوە بێ ئەوەی ناوچەکەی لە دەست دەربچێ ئەبوو هێزێکی خۆجێی لە باتیان پێک بێنێ. لە کۆنفرەنسی قاهیرەدا کە جەعفەر عەسکەری وەزیری جەنگی حکوومەتی تازە دامەزراوی عێراق ئامادەی بوو، بڕیار درا جێشی عێراقی دروست کرێ بۆ ئەوەی جێگەی هێزەکانی بریتانیا بگرێتەوە بۆ پاراستنی عێراق، بە تایبەتی بۆ پاراستنی ئاسایشی ناوخۆی. نەتۆپەرستەکانی عەرەب ئەم هەواڵەیان بە خۆشیی بێئەندازەوە وەرگرت و دوای گەڕانەوەی جەعفەر عەسکەری لە قاهیرە بۆ بەغداد کەوتنە دانانی ڕێوشوێنی دامەزرانی جێشی عێراقی.
ژمارەیەک لە ئەفسەرانی دەرچووی ئەکادمیە جەنگیەکانی تورکیان کۆکردەوە. لەناو ئەوانەدا چەند ئەفسەرێکی کوردیشیان تێدا بوو. یەکەم یەکەی جەنگیان بە ناوی فەوجی ئیمام موسای کازمەوە دروست کرد و یەکەم عەمەلیاتی عەسکەریشیان پەلاماردانی سلێمانی بوو. هەر لە سەرەتاوە مشتومڕ دەربارەی جۆری دروستکردنی جێشی عێراقی لە نێوان دوو بۆچوونی جیاوازدا دەستی پێکرد. بۆچوونێکیان کە بیری نەتەوەپەرستەکانی عەرەبی ئەنواندەوە داوای دروستکردنی جێشیان ئەکرد لەسەر بنچینەی تەجنیدی ئیجباری و بۆچوونێکی تر کە بە زۆری بیری سەرانی خێڵەکانی ئەنواندەوە دژی تەجنیدی ئیجباری و لایەنگری پێگەێنانی جێش بوون لەسەر بنچینەی تەتەوع. کاربەدەستانی بریتانی پشتیوانیان لە بۆچوونی دووەمە کرد. ئەم کێشەیە چوە ناو مەجلیسەوە. زۆر جار پرۆژەی قانونەکەی ئەهێنرایە مەجلیسەوە یان دو ئەخرا یان دەنگی تەواوی وەرنەئەگرت تا سەرنجام تەجنیدی ئیجباری لە عێراقدا بوو بە قانون. مەبعوسەکانی کورد هەمیشە دەنگیان بۆ ئەو بۆچوونانە داوە کە ئینگلیزی لە پشتەوە بووە. لەبەر ئەوە لەو قۆناغەدا چ بە دەنگدان لە مەجلیسدا و چ بە نووسین لە ڕۆژنامەدا دژی تەجنیدی ئیجباری ڕاوەستاون. ژیانیش داکۆچی لە هەمان هەڵوێز کردووە. لە سەرەتارێکیدا بە ناونیشانی تەجنیدی ئیجباری و مەندوبی هەولێر نووسیوێتی. لەم چەندانەدا لە ڕۆژنامەی بەغداد تایمزدا مەقالەیەک لە خصوص تەجنیدی ئیجباریەوە بە ئیمزای مەبعوسێکی مقتەدیری کورد نووسابوو. خوێنمانەوە و لە عینی زەمانە بەعزێ ڕەدیەی پڕهەیەجانی غەزەتەی العێراق و العالم العەرەبی شماندی. لەبەر ئەوە مەسئلەی تەجنیدی ئیجباری عادەتەن قەزیەکی حیاتیە بۆ عناسیری متحیدەی عێراق و بالخاصە لەم وەختەدا کە لەم خصوصەوە لە لەندەن مفاوەزە جەرەیانەکات بەلازممان زانی ئێمەش لەم جیهەتەوە فکری خۆمان بەیان بکەین. محەڕیری العێراق لە ڕەدیەکەیدا ئەڵێ مەبعوسێک ناتوانێت فکرێکی ذاتی خۆی بە غایەیەکی میلی نیشان بدات. فقط محەڕیر ئەگەر نەختێ زیاتر معنای کەلیمەی نائیب و ممەسیلی لێک بدایەوە تێ ئەگەیش کە هەر قسەیەک لە دەمی مەندوبێک بێتە دەرەوە عکسی سەدای خطابی 20,000 شخصە کە مقدرات و مقرراتی حاڵ و ئیستیقبالی خۆیانیان تەسلیم کردووە. جدەن شایانی ئیستیغرابە کە مەبعوسێک بتوانێت بە ناوی وەکالەتی میلیەوە لە مەجلیسا ڕەفز ویا تەصدیقی هەموو نەوع قەوانین و نیزامات بکات. فقط ئەتوانێت فکرێکی خۆی کە خلاصەی ئەفکاری عمومیی مۆچیلەکانێتی بە غەزەتە نەشری بکات. لە حاڵەکە مەبعوسێک لە مەسئلەیەکی وا مهمدا سەڵاحیەتداری بەیانی ڕەئی میلەتەکەی نەبێ عەجەبا غەزەتەیەک بۆ نەشری ئەفکاری ذاتی خۆی چ سەڵاحیەتێک ئەبینێ و عکسی ئەم فکری مەندوبەی لە چیوە دەرکرد و حکمی پێکات. صاحبی ئەم ڕەدیەیانە لازمە بزانێت کە مەبعوسێک شارەزا و تێگەیشت و زیندنفوسی وەک ڕەواندزی تاکو بە تەواوی مەزەڕەت و یا منفعەتی تەطبیقی تەجنیدی ئیجباری محاکەمە و لەم خصوصەوە ئەفکار و ئارا و قابلیەتی میلەتەکەی خۆی تەحلیل نەکرد بێ سربەخۆ قسەی وا ناکات. وەک لەسەرەوە وتمان فکری ڕەواندزی خلاصەی فکری ئارای عمومیەی میلەتی کوردە و ئەم فکر و قەراری میلەتی کوردە و ئەم نائیبەمان هەر بۆ ئەمە نییە کە بێ لێکدانەوە فکرێک ویا ڕێگایکی مخالەفەت بگرێ و زدایەتیەک تەعقیب بکات، بەڵکو ئەزانێ کە لە تەطبیقی ئەمەدا وەکو منفعەتێکی نابێ بالعکس زەرەرێکی زۆری ئەبێ بۆ میلەت و وەتەنەکە. ئەگەر بە تەواوی ئەم مەسەلەیە محاکەمە بکەین وا بزانم کەس نییە حاڵی حاضر تەطبیقی ئەم قانونە مهمە بە چاک بزانێ، چونکە تەبیعی واسیتەی تەطبیقی تەجنیدی ئیجباری بۆ ئەوەیە کە میلەتەکە فێری خەدەمات و وەزائیفی عەسکەری بکات کە لە حاڵێکی تەعەڕوز و هجوومە وەتەنەکەی لە ئیستیلای ئەجانیب و دوژمن محافەزە بکات و بیپارێزێ. فقط محافەزەی وەتەن بە خۆشەویستنەوە ئەبێ، وەتەن خۆشەویستنیش بە نیسبەت میلەتەکەوە لەگەڵ عەقڵ و عیلمە مەبسووتان متەناسیبە. میلەتێک هەتا عەقڵ و سەویەی بە دەرەجەیەک نەگەیشتی بێ کە پێی ببێژێت تەکاملی کردووە ئەم فکرە عالیی نابێ. هەرچەند ناتوانم بڵێم میلەتی عێراق هەمووی جاهیل و ئەم فکرە عالی نییە، فقط ئەتوانم بڵێم بە ئەکسەریەت و حتا قیسمێکی زۆری هێشتا کۆچەرە بۆنی مەدەنیەتی نەکردووە، عادەتەن لە وەزعیەتی دنیا بێخەبەرە و هێشتا چونکە هیچ مەکتەبێکی نەدیوە لە عیلم و معریفەت بێبارە ماوەتەوە، حاصلی وەحشیە. لەبەر ئەمە لەمانە هیچ ئومێدێ ناکرێت کە ئەم فکرە عالیان هەبێ و وەتەنەکەیان خۆش بوێ. عەجەبا هیچ ئومێد ئەکرێ کە مەعێدیەک ویا شارە زوریەک بۆ محافەزەی وەتەنەکەی ڕۆحی فیدا بکات و مقابل بە گولە و بۆمبا ڕابوەستێ. لەبەر ئەوە هەتا ئەم عەشایرانەمان و جاهیلەکانمان لە نووری مەعارف بەهرەمەند ئەبن و حسی عالی محافەزەی وەتەن پەیدا ئەکەن و بە واجبی ئەزان و تەعەڕوزی وەتەنەکەیان بە تەعەڕوزی ناموسیان ئەزانن، باش نییە ئەم قانونە تەطبیق بکرێ و ئەم فکرە بهێنرێتە حەیزی فعلەوە، چونکە وەکو وتمان ئیستیفادەی لێ ناکرێ و ئەبێ بە واسیتەی ڕەنجیدەی دڵی ئەم نەوع ئینسانانەمان و ئەشبێ بە سەبەبی ئیختیلافی ئەهالی. ئێستا بۆ ئێمە لازمە لە پێش ئەمەدا سعی بکەین کە تەدریجەن بە قەدەر قووەت و ئیقتیداری حکوومەتەکەمان عمومی میلەتەکەمان ئینتیسابی مەعاریف کات، جاهیلی نەمێنێتەوە. غێری ئەمەش هەوڵ بدەین بۆ ئیکمالی ئەو هەموو نەواقسانەمان کە لە ئیقتصادیات، تیجارەت، زەراعەت و مەعاریفدا هەمانە.
ئەو ساکە میلەتەکەمان پێشکەوت و حسی محافەزەی وەتەنی پەیدا کرد و تەعەشوقی بە وەتەنەکەیەوە کرد. تەطبیقی ئەم قانونە لازمە و بەڵکە واجیبە. حتا ئەمەش دەلیلە حکوومەتی ئێرانی دراوسێمان کە هەموو ئەیزانین حکوومەتێکی چەند کۆنە و بە تەواوی مستەقیلە، فەقەت چونکە هێشتا میلەتەکەی ئەکسەرێتی جاهیلە لە دوای ئەوەش کە قانونی مکەلەفیەتی عەسکەری لە مەجلیسی مەبعوسانیا تەصدیق کرا، هێشتا ناتوانێت تەطبیقی بکات. کەواتە لە جیاتی تەجنیدی ئیجباری ئەگەر تەطبیقی قانونی تەدریساتی ئیجباری هیچ نەبێ قسمی ئیبتیدایی بکرێ، باشترە و نەفعی زیاترە بینن. ژیان ژمارە 92 29 تشرینی نیسانی 1927. دەربارەی پێگەێنانی جێشی عێراقی و مشتومڕی تەجنیدی ئیجباری بڕوانە، الدكتورة رجاء حسين حسني الخطاب تأسيس الجيش العراقي وتطور دوره السياسي من 1921 1941 بغداد 1982. جارێکی تریش ئەم کێشەیە هاتووەتەکایەوە ژمارە 128. وەزارەتی تازە کوردی تێدا نییە. وەزارەتەکەی سعدون هیچ وەزیرێکی کوردی تێدا نەبووە. ژیان لەسەر ئەوە بەدەنگ هاتووە. لەژێر سەردێڕی وەزارەتی تازە دانووسیوێتی ئەمساڵ بە نەزەری تاریخی سیاسی عێراقەوە ساڵێکی مستەسنا و مهم بوو. لەلایەکەوە ئاعضای وەزارەتی سابقە بە کەمالی گەرمی و جدیەت خەریکی مفاوەزە بوون لە لەندەن. لەم لایشەوە بە عینی گەرمی و حرارەت ڕۆحی معارەزە لە زیاد بوو نابوو. لەسەرێکەوە فعالیەت و مجاهداتی وەفدی عێراقی تەقدیرەکرا. لە تەڕەفێکیکەوە بە شیدەت تەنقید و موئاخەزەکرا. خلاصە لەم بحرانەدا ڕوئەسای سیاسەت ڕێگەی خۆیان ون کرد. سیاسەتی داخلیان کامیلەن ویا تەقریبان لەبیر چووە. نهایەت لە هەوایەکی واپڕفەرتەنەدا قابینەی تازە تەشەکولی کرد. ئەمینم هەروەکو من هەموو فەردێکی کورد کە خەبەری زانی جەنابی فەخامەت مەهاب حەزرەتی عەبدولموحسین بەگ ئەسعدون تەشکیلی وەزارەت ئەکا زۆر کەیف خۆش بوو، چونکە ئەوەڵ داخلکەری وەزیری کورد بە قابینەی عێراق حەزرەتی عەبدولموحسین بەگ بوو. لەبەرەوە ئێمە لە هەموو خصوصیەک و حقوقێکەوە ئەمەلی گەورەمان بۆ زاتە محتەرەمە هەیە. غەیری ئەمەش هەموو کەس ئەیزانێت کە فەخامەتی لە هەموو کەسێ زیاتر لە سەرامەدانی ئەشرافی عێراقە و ئەنجەبی نوجەبای میلەتی نەجیبەی عەرەبە. تەبیعی زاتێکی وا نەجیب و داهی هەموو وەختەیە کەرەم و سەخای ئەبێ و حەقیقەتەن جوزئی تەئەمولێک لە لیستەی وەزارەتی تازە بکرێ، معلوم ئەبێ کە ئەقەلیاتی عێراق هەریەکە لە سوورەتی شەخصێ و یا دوو شەخصا تەجەسومی کردووە و بە کەمالی هەیبەت و وقار لەسەر کورسی وەزارەت دانیشتووە، کەچی قەومی بەدبەختی کورد بە نەزەر ئەم ئەقەلیاتەوە ئەکسەرێتێکی عەزیمە تەشکیل ئەکەن و ئەگەر موافقی عەدل و مساوات و بە پێی نفوسی مەوجودەی حرەکەت کرایە، حەقی ئیشغالی 3 کورسیان نەبوو. مع الأسف سەماحەتی بەخشینی کورسیەکیشمان لەگەڵ نەکرا. ئێمە قەومی کورد هیچ وەختێک نەمانویست و نامانەوێ حرەکەتێک کە زەڕە بۆنی تەفرەقە و جیاتی تیابێ بیکەین. فقط ئەبینین ئێمە مقابل بە خڵوس و ئاعتیمادمان لە تەنها کورسیی وەزارەت مەحرومە بین. لەگەڵ ئەمەشدا کە ئەم مەحرومیەتە و ئەم تەجاوزی حەقا بە ئینتیزار و عەدالەتەوە مقابلە ئەکەین، کەچی یەکێ لە غەزەتەکانی بەغداد بە سوورەتی ئیستیهزا ئەنووسێ کە کورسیی وەزارەت بۆ برا کوردەکانمان هەڵگیراوە. فقط فەخامەتی عەبدولموحسین بەگ تەشەئومی لە ئاەتی 9 رهط يفسدون في الأرض کردووە و ناوێ وەزارەتی نوێم بدا بە کەس و یا بە تەعبیرە ئەسەحەکەی بیدا بە کورد، نەکو ئیفسادی ئەرزی عێراق بکەن. سبحان الله، ئەوەلەن زاتێکی نەجیب و قەدردان و تێگەیشتووی وەکو فەخامەتی موحسین بەگ هیچ وەختێک فکرێکی وای نەکردو و نایکات. ثانیان، تیفری مەشروتیەتی عێراق هەتا ئێستا 5 باوکو یا 5 وەزارەتی دی، لەمانە تەنها دوانی ئەخیر کورسیەکی کوردی تێدا بوو. نازانم کامێک لەم 5 بە سەمیمیەت و جدیەتێکی وەتەنپەروەرانە بۆ مەنافعی مڵک و میلەتی هەڵچوون و چ خدمەتێکی مهمیان بۆ ئومەتەکەیان و چ ئەسەرێکی تەرەقی سیاسی، ئیجتیماعی، ئیقتیسادیان پیشاندا و مفسیدین و هەملەی تێکدان، یاخود ئەبێ ڕەشی شخصێک بەرامبەر بە ڕەشی و ناقدومی 8 کەس چ تەئسیرێکی ببێ کە ئیفسادی ئەرزی عێراق بکات. ئێمە بە ناوی سەلامەتی وەتەنەوە ئارەزومان وابوو کە هەموو عناسیری مختەلیفەی عێراق دەست بدەنەیەک و متتەفق بن و ڕێگای نەشر و دەرکەوتنی بەعزی قسە و نووسی نەدرێ کە ببێ بە سەبەبی تەفرەقە و برودەتی بینی کورد و عەرەب. و دیسان بە ناوی عەدل و مساواتەوە ئارەزومان ئەکرد کە ڕئیس وزەرای تازە لە تەشکیلی قابینەکەیدا قەومی کورد بە ئەکسەریەتی مهمەیەوە لەبیر نەچوایە و بە سەخا و کەرەمێکی سەعدونیەوە ئەویش وەکو ئەقەلیاتەکانی تر نائیلی دوو و یا کورسیەک بکرایە. ژیان ژمارە 102 16 شوباتی 1928. هەڵسەنگاندنی کاری مەبعوسەکانی کورد بە مناسبەتی حلولی ئیجتیماعی میلیەوە بۆ مەندوبە محتەرەمەکانمان. نائب و واجباتی ئوسوڵی نیابەت ئوسوڵێکی دیموقراسیە
ئەمڕۆ دەرەجەی ئەهمیەت و لزومی وەک متعارفەیەکی لێ هاتووە و لێدوانی زائیدە. ئەساسی مەوزوعی ئێمە تەدقیق و تەحقیقی ئەم ئوسوڵی مهمەی حیاتیە نییە، چونکە تەقریبەن لە ئەواخری عەسری هەژدەمەوە هەتا ئێستا عولەما تێگەیشتوانی غەرب و شەرق خەریکی تەشریحی ئەم مەسەلەیەن. باوەڕ ناکەم کەس ما بێ ئینکاری چاچی ئەم ئوسوڵی ئیدارەی حکوومەتە بکات. ئەوی ئێمە کردومانە بەسەر لەوحەی مەقال وەزیفە و واجباتی وکەلای ئومەتە. لا على التعيين هر أصولك ولو حائزي همو نوع أوصافك نافع به بشرط حسن إدارة واستعمال نكريه فائديك مطلوبي لاستحصال نكريه بناء عليه أم أصول نيابتاش أقل لطرف صاحب لياقة اقتدار وتطبيق نكريه لجيغي نفع زرر بخشيه. لپاژە مقدمەیە بینەوە سەر ڕۆحی مەسئلە ئێوە ئەی حەزەڕاتی وەکیلانی ئومەتی بێچارەی کورد ئەم خیتابەمان لەگەڵ ئێوەیە. ئەبێ بزانن کە هەموو قوانین و نیزاماتی حکوومەت تا ئێوە تەصدیقی نەکەن ناکرێ و لەم خصوصەوە مەسئول ئەم مەجلیسەی ئێوەیە. ئەم مەجلیسە بەجارێ تەمسیلی میلەتی عێراق و فەردەن هەر عەزایەکیشی تەمسیلی میلەتەکەی خۆیەکات. كل مندوبێک لە تەڕەف 25,000 کەسەوە تەوکیل کراوە و حقوقی ئەم 25,000 کەسە تەودیعی ئۆباڵی ئەو کراوە. ئەو کورسیەی کە لە مەجلیسە ئیشغالی ئەکەن شەرەفێکی 25,000 کەسی هەیە و ئەبێ بزانن کە دائیمەن هەر یەکێک لە ئێوە 50,000 چاوەڕوانی خزمەت و فعالیەتی لێکات. ئەمە سێ دەورەی ئیجتیماعی مهمی نیابیەتان تێپەڕان کەچی هێشتا میلەت لە ئێوە بە تەواوی سەعیەک و فعالیەتێکی نەدی. طبیعی لە حەزەڕاتی ئێوە بەعزێکتان چاوتان پێکەوتووە و یا بیستوتانە کە ئەلویەکانی جنوب ئەمڕۆ لە خصوص هەموو شتێکەوە تەکاملی کردووە، هەموو مالەزەمەیەکی بۆ ئیحزار و هەموو احتیاجاتێکی دەفع کراوە. طبیعی لیواکانی خۆشتان دیوە، لازمە مقایسەی بکەن. عەجەبە ئەسبابی ئەم هەموو نوقسانیەتە و دواکەوتنەمان نازانن. طبیعی ئەیزانن کە مەندوبەکانی ئەوان لە داخلی حدود و سەلاحەتی خۆیانە هەموو نەوعات تەشەبوساتێکیان کردووە، واجیباتی مەودوعی خۆیان بەجێهێنا و بۆ میلەتەکەیان تێکۆشاون، هەتا بەم نەوعە میلەتەکەیان مەمنون و خۆشیان لای ئەوان خۆشەویست کردووە. ئەبینن کە ئەکسەر لە نوابەکانی جنوب بۆ فەحس و تەدقیقی احتیاجاتی اقتصادی، علمی، صحی ئەسوڕێنەوە و حتا خارجی منطقەی ئینتیخابیان ئەگەڕێن لە زەرورەت و لەوازیماتی میلەتی ئەگەن. بۆ پێگەێنانی ئەمانە ئیرشاد و تەوسیەی حکومە دەکەن و بەو نەوعە واجیباتی مقەدەسەی خۆیان ئیفاکەن کەچی هێشتا زۆر لە ئێوە ئەمەندە مەراقی نەکردووە کە لە داخلی منطقەی ئینتیخابیەکەی خۆیان گەشت و گوزارێ بکات احتیاجاتی زەرورەتی میلەتەکە تەدقیق و بۆ ئیکمالی نەواقیسی تەشەبوسێک بکات. وەختێ بێ لێکدانەوە کە دەستی تەسویتیان بۆ قانونی ڕسمی فەواکیهە و ئەسمار هەڵبڕی ئەبووە بتانزانیە کە فەرمانی ئیفلاسی و مەحوبوونەوەی میلەتێک ئیمزاکەن. لازمە کات حەزەڕاتی ئێوەش عمومی مەندوبەکانی کورد لە زمانی عوتڵەدا گەشت و گوزاری عمومی ئەرازی لیوا، قەزا، ناحیا حتا دیهاتەکانی منطقەکەتان و منطقەی یەکتری بفەرمون و لە ڕۆحی احتیاجاتی میلەتەکە تێبگەن و هەمووتان دائیمەن متفق عینی وەکو ڕۆحێکی جسمێک حرەکەت بکەن. ئەم نەواقیساتانە و احتیاجاتی میلەتەکە ئەیبینن ئیرشاد و تەوسیەی حکوومەتی بکەن و ئەگەر وا بەو نەوعە ئیتیفاق و شارەزای مەناطقی یەکتری ببن ئەتوانن دائیمەن لە مەجلیسە چیت لەو پارتیکی مهم و بەقووەت تەشکیل و احتیاجاتی میلەتەکە بە ئەکسەریەت بە حکوومەتی ئیکمال بکەن و میلەتەکە لە زەرر و زیان محافەزە و وقایە بفەرمون. ئەوسا میلەت بە کەمالی جدیەتەوە فەقرتان پێوە کات و بە مقەدەستانە زانێ. ئیتر ڕجا ئەکەین کارێکی وا بکەن کە بۆ ئینتیخاباتێکی کە بە شەرەفەوە ئومێدی تەوکیلکردنتان لە میلەتەکە بکەن. ئیتر ئینتیزاری فعالیت و مەساعی مەشکورەتانەکەین. ژیان ژمارە 87 25 تشرینی ئەوەلی 1927 پێچێ متارە نائیبە کوردەکانی تووڕە کردبێ بۆیە لە ژمارە 96دا لەژێر سەرناوی تەڵەبی عەفوودا وتارێکی تری نووسیوە. وتارەکە گوایە داوای لێبوردن لە نائیبەکانەکە، بەڵام وەکو لە ناوەڕۆکی وتارەکەدا دەرەکەوێ تەنیا باسی ئەمینزەکی بە چاکە کردووە و داوای لێبوردنی بە تەنیا لەو کردووە. بە چەشنێکی ناڕاستەوخۆ ڕەخنە و گلەیەکانی خۆی لە نائیبەکانی تر دووبارە کردوێتەوە. نووسیوێتی لە غەزەتەی ژمارە 87 و 25 تشرینی ئەوەلی 1927دا بە مناسبەتی کۆبوونەوەی مەجلیسی مەبعوسانەوە لە خصوص نائیبە محتەرەمەکانمانەوە مەقالەیەکمان نووسی بوو. وەکو زانیومانە ئەم مەقالەیە بووە بە سەبەبی دڵگیری قسمێک لە مەندوبەکانمان. ئێمە هەموو وەختێک ئەم زاتانە مقەدەس و عادەتەن چونکە وەکیلمانن بە گەورەی خۆمان و بە محتەرەم و عالی هەموو قەومەکەمانە زانین. معلومی هەموو شخصێکە ئەمڕۆ میلەتی کورد لە هەموو قەومێک باخصوص لە دراوسەکانمان زیاتر دواکەوتووە و ئەمڕۆژ عەسری تەرەقی و هەوڵدان و پێشکەوتنە. میلەتێکی دواکەوتوو تەبیعی ناژی و ئەگەر هەروە بمێنێتەوە حەقی ژیان و حتا نانخواردنی نابێ و بە بەشەر ناناسرێ. لەبەر ئەوە ئێمەش مەجبور بووین بۆ خاتری تەلافی مافات بکەین و
هەر بەم نەوعە نەمێنینەوە وەکی لە محتەرەمەکانمان تەشویق بکەین کە لە خەڵکی کەس زیاتر سەعیمان بۆ بفەرمونون کە خێراتر بۆ ساحەی مەدەنیەت هەنگاو بهاوین. ئێمە قەت ئینکاری سەعی و فیداکاری ئەم زاتانە ناکەین و مەندوب و وەزیرێکی وەکو مەعالی ئەمین زەچیبەک کە عیلم و عیرفان و فەزیلەتی ئەمڕۆ فەوقی هەموو کەسێکە و بە ئومێدی خدمەتی وەتەن و میلەتەکەی لە دیارێکی دوورەوە تەی مەسافەی کرد لە حاڵێکی وا مهمدا کە میلەت زۆر لزومی بەزات و شەخصی وا فەعال بوو تەشریفی هێنایەوە و لەو سایشەوە هەموو ئانەیەک بە هەموو قووەتیەوە بۆ تەرەقی و پێگەنانی هەموو مالەزەمەیەک و نوقسانیەتی میلەتەکە هەوڵ و تەقەلایدا و ئەمڕۆکە هەموو ئەیبینین زۆر نوقسانیەتی بۆ ئیکمال کردین کە دائیمەن لە پێشچاوی میلەتە و لە فکر ناچێتەوە. عەجەبا چۆن ئەبێ لە عەلەیهی ببین. حاشا ئێمە قەت جەسارەتی وا ناکەین. ذاتی عالی و شخصی وا مقدس دائیمەن تەقدیر و تەقدیس و إلى الأبد تمنای موفقیت و تشکری خدماتی مشکورەکەین. استرحامەکەین کە بە نەزەرێکی خراپ تەماشای مەقالەکە نەفەرمون. چونکە لە غەیری ئەوە کە زیاتر بۆ هەوڵدانی ئیکمالی نوقسانیەتی میلەتەکە نەبێت تەشویقیان بکەین، هیچی تر ناڵێن و هیچ حەقێکمان نییە بیڵێن و دائیما تەمەنای موفقەتیانەکەین. هەر بژین. ئەوەی گوێبیستی بوون بەشێک بوو لە کتێبی بەدەم ڕێگاوە گوڵچنین، قوتابخانەکانی ڕۆژنامەوانی کوردی و سەردەمی قەڵەم و مراجعات، نووسینی نەوشیروان مستەفا ئەمین، خوێندنەوەی کاوان کەریم. بەدەم ڕێگاوە گوڵچنین، قوتابخانەکانی ڕۆژنامەوانی کوردی و سەردەمی قەڵەم و مراجعات، نووسینی نەوشیروان مستەفا ئەمین، خوێندنەوەی کاوان کەریم. ژیان و مەجلیسی نواب، دەورەی دووەم، 19 ئایاری 1928 یەکی تەمموزی 1930، دەورەی ئینتیخابی دووەم، وتارەکانی ژیان. قسەی حەق وەلەو ڕقیش بێ نابێ کەس پێی ناخۆش بێ. وەکو تەماشا ئەکەم و ئەبینم لە سلێمانی و لە خارج زۆر کەس و ئەنواعی ئینسان خۆی حازر کردو و تەشەبوسات ئەکەن بۆ ئەوە کە ببن بە مەبعوث. ئەم زەواتانەش قسمێکیان بەبێ مەسئولیەت مقابل بە میلەت خواکردوونی بە مەبعوث و بەقەد مەبعوثێک کە بۆ میلەتی خۆی سەرفی حەمیەت و غیرەتی کردبێ، حرمەت و شەرەف و ئەملاک و سەروەتیان هەیە و لە نەزەر عمومدا زۆر بە ئەعتیبار و نفوزن، لکن مع الأسف چونکی لەمە پێش تەحسیلی مەکتەب لە مەحیتەدا مهم و مەطلب نەبووە، باخصوص بۆ پیاوێک کە ساحیبی سەروەت و ئەملاک بووبێ، دڵی نەهاتووە ئەولاد لە خۆی دوور بخاتەوە و بینێرێتە مەکتەب و زیاتر مەغرور بە سەروەت و ئەملاک و ئیعتیباری ئەولادی لە تەحسیلی مەکتەب و مەکاتیبی عالی مەحروم کردووە و بەسایی شەرەف و ئەملاکیانەوە بە حرمەت ژیاون و ئێستاش لە نەزەر ئەهالیدا ئەو شەرەف و حرمەتە باقیە. فقط چونکە لە مەکاتیبی عالیدا تەحسیلیان نییە، ئەم وەزیفە مهمیان پێ ناکرێ، هەرتیا مەحجوب ئەبن، چونکە ئەمڕۆ وەزیفە نییە کە لە وەزیفەی مەبعوسی مهمتر بێ. وەکو وەزیفەی تر نییە هەر مقابل بە شخصێک مەحجوب بێ. مەحجوبی مەبعوسی مقابل بە میلەتێکە. مەبعوسێ مقتەدیر و زوبانزان و عالم و ساحب وجدان و بەحەمێت بێ، میلەتێک بەرز ئەکاتەوە و وڵاتێک مەعمور و ئاوەدانەکات. خوا نەکردە عەکسی ئەمە بێ، میلەتێک دوا ئەخات و وڵاتێک وێران ئەکات و خۆشی ڕەزیل و بێحورمە دەبێ. کەوابوو یەکێ لە هەموو خصوصێکەوە خۆی لایق نەبینێ و نەزانێ لەم وەزیفەیەدا مەحجوب نابێ و حەیفە تەشەبوس بەم وەزیفەیە بکات و ئۆباڵی میلەتێک بخاتە ئەستۆی خۆی و ئیعتیباری خۆی لای میلەتەکە مەحوب کاتەوە. بعضێکی تر هەن کە خۆیشیان ئەیزانن ئەم وەزیفەیان پێ ئیفا ناکرێ و ناشبن بە مەبعوث، کەچی مەنفعەتی ذاتی سەوقیان ئەکات تەشەبوس بۆ ئەم بارە قورسە بکەن. ئەمانەش دوو کەلیمە خوێندنی ئیبتیدایی و یاخود چەند ڕۆژێک لە مەئموریەتدا مستەخدەم بوون، 4 کەلیمە فێر بوون، سەوقی ئەم تەشەبوسەی کردوون. مەبعوسی هەر تەنها بە خوێندن و خوێندەواریش تەواو نابێ لەبەر بێ مەئموریەتی و یاخود بۆ تەرەقی مەئموریەت تەشەبوس بکات. مەبعوث ئەبێ میلەت پەروەر بێ، صاحب ئەخلاق، وجدان و ڕەحم بێ، عالم و زبانزان بێ، موقعی ئیجتیماعی لای میلەتەکەی ببێ، منفعەت پەرز نەبێ، لە احتیاجاتی میلەت چاو نەپۆشێ، بەسەبات بێ، ڕۆحی خۆی فیدای منفعەتی میلەت بکات و بتوانێ مجادلە لەگەڵ ئەو تەحسیل دیدانە بکات کە لەو مەجلیسەدا مجادلە و سعی بۆ وەتەنی خۆیانەکەن، چونکە هەموو ئەیزانین لەو مەجلیسەدا حەیات و مەمات بەژەکرێ. هەر میلەتێک مەبعوسی چاچی ببێ بەرحەیا دەبێ، عەکسی چاک بێ مردن بەشێتی. ئەمجا کەوابوو حەیفە گوهەردۆڕاندن. ڕجا ئەکەم لەسەر ئێوە فەرزە بەم نفوز و حرمەتەوە سعی بکەن و تەنویری ئێمەمانام بکەن تا بە عموم پیاوی لایەق تەجربە دیدە و ئەربابی خۆی بدۆزینەوە کە ئەم بارە گرانە بدەین بەسەریانە. ئەم قسانەم بەبێ ئەدەبی عەد مەکەن. وەڵڵا کەسم نییە چاوی لە مەبعوسی بێ و
خۆشم لە ئێوە نالایەقتر حەقبێژی قسە ڕاق ژیان ژمارە 101 9 شوباتی 1928 خیتابێکە مقابل بە هەموو میلەتی کورد ئێوە هەموو ئەیزانن بە پێی قەراری عیزبەت الئومام ئەمڕۆ ئێمە لەگەڵ حکوومەتی عێراقا ئەژین و هەموو مقدراتێکمان لەگەڵ ئەوانەیە لە هەموو شتێک زیاتر سەبەب و ئالەتی تەرەقی و تەعالی میلەتێک قوانین و نظاماتی حکوومەتەکەیە یعنی تەرەقی میلەتێک لەگەڵ قوانینی حکوومەتەکەیە مەبسووتەن متەناسیبە باش بێ ئەبێ بە واسیتەی تەرەقی میلەتەکە خراپ بێ میلەتەکە دوا ئەخات و مەحویەکاتەوە و هەمووش ئەیزانین ئەم قوانین و نظاماتە هەمووی بۆ تەدقیق و ئیسلاح و تەصدیقی تەودیعی مەجلیسی مەبعوسانەکرێ طبیعی ئەوسا هەموو مەبعوسێک لەگەڵ قابلیەتی میلی و ویسعەتی ئەرازی لیواکەیدا مقایسەیەکات ئەگەر بۆ تەرەقی و پێشکەوتنی لیواکە مفید بوو تەصدیق و ئیلا بە اعتراضێکی معقول هەتا ئەبێ بە سەبەبی تەرەقی لیواکەی بۆ ئیسلاحی هەوڵ ئەدا اینجا کەوابوو بۆ ئەم جێگایە پیاوی فەعال مقتەدیر وەتەنپەروەر و میلەت خۆشەویست بە عەمەل دێ ئەمڕۆ لیواکانی کورد دواکەوتووی هەموو عێراقا ئەمیش بە واسیتەی مەبعوسەکانمانەوە بوو چونکە ئەو مەبعوسانی کە لە ئەوەڵ دەورەدا ئینتیخابمان کردن هەمووینا فەقەت بە ئەکسەریەت هیچ ئەوسافێکی مەبعوسیان تیانە بوو پیاوی ئەو مەجلیسە نەبوون هەر یەکەیان بۆ منفعەتی خصوصی خۆیان منفعەتی عمومی میلەتەکەیان واز لێنابوو بۆ خاتری خۆیان گەورە ببن هەر یەکە ئینتیسابی کردبوو بە یەکێ لە وەزیرەکان و پیاوە بەدەستەکانی ترەوە عادەتەن وەکو مادۆنێکی ئەوان تابعی هەموو ئەفکار و ئەوامریان بوون هەتا نەتیجە وا دوایان خستین و لە هەموو ئەسبابێکی تەرەقی مەحرومیان کردین اینجا میلەت خۆ ئەمانەمان زانی لەوانەوە تەجروبەیەکی باشماندی لازمە ئەقڵمان بێتەوە سەر هەموو ئەهالی لیوایەک بە جدی تێبکۆشین کە بۆ ئەم جێگایە پیاوی باش فەعال مقتەدیر میلەتپەروەر و وەتەن خۆشەویست ئینتیخاب بکەین چونکە ئەمە بۆ حیات و ئیستیقبالێکی 4 ساڵیە خدا نەخواستە ئیتر ئەگەر لەم حاڵش زیاتر دوا بکەوین جەبری مافاتی قابل نابێ و پەشیمانی فائیدە ناکات ئیتر خۆتان و غیرەتان حب الوطن من الئیمان ئەبێ بە دڵ و بەجیان بۆ وەتەنەکەمان هەوڵ بدەین ژیان ژمارە 103 23 شوباتی 1928 مناسبەتی ئینتیخاباتی تازەی مەبعوسانەوە چەند قسەیەکی ڕاق ئەمما خۆش لەم بینەدا بە مناسبەتی ئینتیخاباتی تازەی مەبعوسانەوە شاری سلێمانی وەسعیەتێکی عەجایبی بەسەرا هاتووە لە هەموو کۆڵانێک لە هەموو چایخانەیەک و دیوەخانەیەک قسە و بەحسی مەبعوسی تکرارەکرێتەوە حتا دەوائیری حکوومەت ستونی غەزەتا بەم مەوزوعە ئیشغال کراوە هەر کەسە بە نەوعێک تەشویقات بۆ خۆی وەیا بۆ خزمێک و دۆستێکیەکات ئەوانەی کە یەقتیداری کاتیبێکی دائیرەیەکیان نییە هەوای مەبعوسی کەلایانی پڕ کردووە ئەوانەی تا ئەمڕۆ کوردیەت و میلیەتیان پێ عار بووە ئەمڕۆ بەلافی فیداکاری وەتەنپەروەری گوێی عالەمیان کار کردووە هەر کەلەیەک هەر ئانەیەک نەوعێک نەقەرات تکرارەکاتەوە وەکو بەرخەکە ئێستا دایکی من ڕەش بوو هەر یەکە ڕۆژی نەوعە ئەلبیسە لە بەرەکات و لە نەوعە شکڵێکی مختەلیفدا خۆی نیشانی میلە دەدا خۆ مخابەرات و کاغەزی ئیلتیماس ئەوەندە زۆر بووە پۆستی ئەوەندە گران کردووە کە متعاهید بە ئۆتۆمبیل پێی هەڵناگیرێ ئیشتیاق و فیداکاری بەعزێک ئەوەندە لە غەلەیاندایە کە تەحمولی جوابی کاغەزەکانیان ناتوانن بکەن خۆیان بیزات بە شوێن کاغەزەکانیاندا دێنە سلێمانی زائرین ئەوەندە زۆر بووە دیوەخانانی پڕ کردووە ئێمە بیستومانە کە لە کوردستانە هەرگەزەوە بارێت نەمانزانیوە کە ئەم ساڵ پەڵەی مەبعوسی داوە فەقەت ئەی میلەت ئەی برادەرینە قسەی ڕاستان عرض بکەم ئەم هەموو فیداکاریە ئەم کوسرەتی ئیشتیاقا ئەم کۆمەڵە لاف و گەزافە محقق بزانن هەر بۆ مەعاشە مەبزوولەکەیە هەر بۆ پڕکردنی گیرفانە لە مەسکوکاتی متەنەویعە خۆزگە حکوومەت ئەم خزمەتی وەتانی مەجانن تەکلیف بکردایە و مەعاشی مەبعوسی بکردایە بە 100 ڕوپیا ئەو حەلە فیداکار وەتانپەروەر بواردەری ئەخست بە اعتیباری عموم ناڵێم فقط بە ئەکسەریەت کە زاهیرن بە زمان ئەم وعدانە بە ئێوە ئەدەن ئەم فیداکاری کە پێنیشانی ئەدەن کەچی لە دڵدا لەگەڵ شتێکی کە خەریکن ئەوان پلانی خۆیان دەمێکە ڕێخستووە لەم ئەدواری ئیجتیماعەدا چەند مەعاش وەرەگرن چەندی سەرف ئەکەن چەندی پاشەکەوت دەکەن هەمویان حساب کردووە لەسەر چ جادەیەک کەلاوەی چ قوربەسەرێک بە هەرزان ئەکڕن و لەو کەلاوەیەدا چ نەوعە بینایەک دروست دەکەن ویا چ دەیەک ئەکڕن هەمووی بەڕێک و پێچی پرۆغرامەکەی کە بە خەیاڵ تەرتیبیان کردووە لە گیرفانیانەیە مزگەوت ڕووخاوە و میحرابی ماوە ئەی میلەت محقق بزانە ئەبێ خۆت بەزەید بە خۆتا بێتەوە فقط ها ئەم قسانم بۆ ئەوە نییە کە ئێوە مەیوز بن زاتەن لەسەرەوە وتم ئەم قسەیەم بە اعتیباری عمومی نییە لەناو خۆتانە ئینسانی فیداکار وەتانپەروەر مستعید هەیە زۆر چاکچاو بجێڕە زەریف ورد بەرەوە لە ڕوا دامەمێنە خزم و ئاشنا تەماشا مەکە
ئەوی بە کەڵکت دێت، ئەوی دەرمانی دەردت ئەکا، ئەوی اعتیمادت بە عیلم و سەویەی هەیە، ئەوی قیمەتی لای تۆ معلوم و مجەڕەبە، حاصلی ئەوی حیات و مەماتی ئەوەی سەعادەت و فەلاکەتی لەگەڵ تۆدا مشتەرەکە ئەوە هەڵبژێرە. پرۆگرامی داوا لێ بکە، پشت بە یەکێک مەبەستە کە ئاگرت تێبەر بدا و خۆی لە دوورەوە سەیرت بکە. پێگەێنانی مەجلیس. نامزەدی ئەم جارە بۆ ئەوەی لە تەرەف ئەهالی لیوای سلێمانیەوە ئینتیخاب بکرێن و ببن بە مەندوب موافقی ئیستیدعایەک کە تەقدیمیان کردووە جەنابان نامێغبە کوڕی عەلی پاشا کە دانیشتووی موسڵە و ئەحمەد نووری ئەفەندی مدیری پۆستە و تەلەغرافی کەرکووک نامزەدی خۆیان ئیعلان کردووە. ژیان ژمارە 102 16 شوباتی 1928. بۆ زانینی هەموو ساچینی قەزای هەڵەبجە جەنابی ئەحمەد بەگزادە عەلیبەگ بۆ ئەوەی لە تەرەف ئەهالی ئەم لیوایەوە ئینتیخاب بکرێ و ببێ بە مەبعوث بە ئیستیدعای ڕەسمی نامزەدی خۆی وەزع کردووە. جەنابی سەبری ئەفەندی حاجی عەلیاغا بۆ ئەوەی لە لیوای سلێمانیدا ئینتیخاب بکرێ و ببێ بە مەبعوث ئەم جارە لە تەرەف 200 شەخسی ئەم لیوایەوە بە مەزبەتە تەرشیح و نامزەدیان وەزع کردووە. ژیان ژمارە 105 8 مارتی 1928. نامزەدی لە ئەشرافی سلێمانی متەقاعید میرلیوای ئەرکانی حرب محتەرەم حاجی مستەفا پاشا بۆ مەبعوثی لیوای سلێمانی نامزەدی خۆی وەزع و ئیعلان فەرمووە. لە بەگزادی جاف جەنابان ئەحمەد موختاربەگ و جەمالبەگی کوڕی جەمیلبەگ لە هەڵەبجە و لە خەڵقی سلێمانی و دانیشتووی بێروت سابق بێکباشی ئەرکان حەرب جەنابی ئەحمەد زەکیبەگ لە بەیروتەوە بۆ ئەوەی لە تەرەف ئەهالی ئەم لیوایەوە ئینتیخاب بکرێن و ببن بە مەبعوث نامزەدی خۆیان وەزع کردووە. ژیان ژمارە 108 5 نیسانی 1928. بۆ زانینی هەموو محتەرەم جەنابی سەیفوڵڵا بەگ کوڕی عیزەت بەگ بۆ ئەوەی ئینتیخاب بکرێ و ببێ بە مەبعوثی ئەم لیوایە لە تەرەف ئەهالیەوە بە مەزبەتێکی 200 ئیمزایی نامزەدیان تەلەب و وەزع کردووە. جەنابی ماجید ئەفەندی کوڕی مستەفا ئەفەندی قازی بۆ ئەوەی ئینتیخاب بکرێ بە مەبعوثی ئەم لیوایە لە تەرەف ئەهالیەوە بە مەزبەتێکی 250 ئیمزایی نامزەدیان تەلەب و وەزع کردووە. ژیان ژمارە 110 19 نیسانی 1928. بۆ زانینی هەموو لە خەڵقی سلێمانی دانیشتووی بەغداد حاجی مەلا سەعید ئەفەندی کەرکوگلی زادە بۆ ئەوەی لە تەرەف ئەهالی لیوای سلێمانیەوە ئینتیخاب بکرێ بە مەبعوث لەسەر پرۆغرامێکی کە لە ژێرەوە دەرج کراوە نامزەدی خۆی وەزع کردووە. 1. معاهدە لەگەڵ ئومەت ئەکەم کە بەقەدەر تاقەت سەعی بکەم بۆ ئیستیقلالی تام کە هیچ گرێکی تێدا نەبێ. 2. غای ئەمەلم ئەمەتا میلەتی عێراق و بریتانیای عوزما دائیمەن لە حاڵی دۆستی و مەساڵحی ئینگلیز لە عێراقا مەحفوظ ببینم. 3. سعی و تەشویقی سوڵتاتی محەلیە ئەکەم بۆ تعدیلی بەعزی قوانین و ئەشکالی مەوزوعی حازرە وەکو ئوسوڵی جیبایەت زەڕیبە بە سوورەتێک موافقی مەسلحەتی زوڕاع و مکەلەفین بێ. 4. موافقت لەسەر هیچ قەرارێک ناکەم لە مەجلیس دەرچێ کە حقوقی میلەت پەیاماڵ بکات و یا مخیلی ئیستیقلال بێ. ژیان ژمارە 111 26 نیسان 1928. بۆ زانینی هەموو معالی ئەمین زەکیبەگ بۆ ئەوەی لە تەرەف ئەهالی ئەم لیوایەوە ئینتیخاب کرێ بە مەبعوث بە تەلەغراف نامزەدی وەزع فەرمووە. تەلەغرافێک کە لە ئەحمەد نووری ئەفەندیەوە هاتووە بۆ حەمیەتمەندانی ژیان وەکو لە وەختی خۆیان لەگەڵ سەعادەتی متەسەڕیف و زەواتی محتەرەمەوە قسە کرابوو دیسان تەرشیحم بە واسیتەی حکوومەتی مەرکەزیەوە تەمەن ناکەم. فائیدە لە ئێمە مەئمولە. کەرکووک ئەحمەد نووری. ژیان ژمارە 113 دەی مای 1928. دیاریکردنی منتەخیبی ئەوەلی. هەڵبژاردن ڕاستەوخۆ نەبووە بەڵکو بە چەند قۆناغێکدا ڕۆیشتووە. سەرەتا لیستی ناوی ئەوانە دیاریکراوە کە مافی دەنگدانیان هەبووە چونکە دانیشتوانی وڵات هەمویان مافی دەنگدانیان نەبووە. ئافرەت مافی دەنگدانی نەبووە. ئەم مافە بەتەنیا هی پیاوان بووە. لەناو پیاوانیشدا ئەوانەی کە مڵک و ماڵێکی دیاریکراویان هەبوو ساڵانە لە چەردەیەکی دیاریکراو زیاتر باجیان داوە بەمانە وتراوە منتەخیبی ئەوەلی. هاوڵاتیانێک کە مڵک و ماڵیان نەبووە مافی دەنگدانیان نەبووە. منتەخیبی ئەوەلی مافی هەڵبژاردنی مەبعوثی نەبووە بەڵکو مافی هەڵبژاردنی چەند کەسێکی هەبووە لە گەڕەکەی خۆیاندا کە پێیان وتراوە منتەخیبی سانەوی. منتەخیبی سانەوی مافی هەڵبژاردنی مەبعوثەکانی هەبووە. ئیعلان گۆیژە دەرگای مزگەوتی شێخ محەممەدی ئالەکی مەڵکەندی پێش چاخانەی حەماغای ئەوڕەحمان ئاغا دەرگەزێن دەرگای خانەقای مەولانە کانی ئاسکان دەرگای مزگەوتی گەورە سەرشەقام دەرگای مزگەوتی مەلا حامید چوارباخ دەرگای خانەقای مەحوی جوولەکان کە نیشتەی قەرەداغی دەفتەری منتەخیبی ئەوەلی محەلەکانی شاری سلێمانی کە لە هەیئەتی موختاریەوە جیراوە
بەو جێگەیانەی کە لەسەرەوە نووسراوە لە ڕۆژی 20 شوباتی 1920 دا تعلیق کراوە، ئەوانەی کە ئیسمیان لەو دەفتەرانەدا تەسجیل نەکراوە و یا ئەوانەی کە حەقی ڕەئیان نییە و لەو دەفتەرەدا تەسجیل کراون، حاصلی ئەو شەخصانەی کە اعتراضێکیان هەیە لە تاریخی تعلیقەوە هەتا 7 ڕۆژ ئەتوانن مراجعەت بکەن بە هەیئەتی تەفتیشیە و اعتراضەکەیان دەرمیان بکەن. لە دوای ئەم مودەتە اعتراض قبول ناکرێ، بۆ ئاگاداری ئیعلان کرا. هەیئەتی تەفتیشیە ژیان ژمارە 103 23 شوباتی 1928. هەڵبژاردنی منتەخیبی سانەوی، هەواڵی داخلی، انتخابات. بە مناسبەتی تەواوبوونی دەفتەری منتەخیبە ئەوەلەکان، هەیئەتی شوعبەی انتخابی سلێمانی و میعادی قانونیە دەستکرا بە انتخابی منتەخیبە سانیەکانی ناو شار لە گەڕەکی مەڵکەندی جەنابان حەمە ئاغای عەبدوڕەحمان ئاغا و مەحموود ئەفەندی ڕئیسی بەلەدیە و میرزا ئەحمەدی حاجی قادر و لە گەڕەکی گۆیژە جەنابان حاجی مستەفا پاشا و حاجی ئیبراهیم ئاغا و میرزا تۆفیق قەزاز و لە گەڕەکی دەرگەزێن جەنابان حاجی مەلا محەدین ئەفەندی و غالب ئاغا و مەجید ئەفەندی و لە گەڕەکی کانیاسکان جەنابان مەجید ئەفەندی حاجی ڕەسوڵ ئاغا و شێخ محەممەد ئەفەندی گوڵانی و کەریمبەجی محەممەد فواد بەگ و لەسەر شەقام جەنابان حاجی مەلا خالید و مستەفا ئاغا و لە چوارباغ جەنابی مەلا خالید ئەفەندی کوڕی مەحوی ئەفەندی و لە جوولەکان جەنابی ساڵح بنەشی. لە نەتیجە انتخاباتە بە منتەخیبی سانیەتی انتخاب کراون و دەست کراوە بە انتخابی ناحەکانی مربوطی لیواژ لە نەتیجەدا ئەوانیش عرض ئەکرێ. ژیان ژمارە 109 12 نیسانی 1928. ئەوەی گوێبیستی بوون بەشێک بوو لە کتێبی بەدەم ڕێگاوە گوڵچنین، قوتابخانەکانی ڕۆژنامەوانی کوردی و سەردەمی قەڵەم و مراجعات، نووسینی نەوشیروان مستەفا ئەمین، خوێندنەوەی کاوان کەریم. بەدەم ڕێگاوە گوڵچنین، قوتابخانەکانی ڕۆژنامەوانی کوردی و سەردەمی قەڵەم و مراجعات، نووسینی نەوشیروان مستەفا ئەمین، خوێندنەوەی کاوان کەریم. انتخابات. لە دوای تەواوبوونی انتخاباتی منتەخیبە سانیەکانی ناوشار لە نەزارەتی ئەعزایانی هەیئەتی تەفتیشیەدا دەستکرا بە انتخاباتی منتەخیبی سانی ناحیەکانی مربوطی سلێمانی و لە نەتیجە انتخاباتە لە ناحی تانجەرۆدا جەنابان مدیر ڕەشید ئەفەندی غەفور، مەئمور ماڵ قادر ئەفەندی، تەحسیلدار فایق ئەفەندی، عەبدوڵڵا ناجی ئەفەندی، ڕەشید مەستی ئەفەندی، حاجی حەمە ئاغا، حەمە ڕەشید ئەفەندی حاجی ئیبراهیم ئاغا، شێخ قادری عەتار، ئەحمەد بازیانی و لە ناحی سەرچناردا جەنابان مدیر محەممەد فواد بەگ، ئەحمەد بەگ سەعید بەگ، عیززەت بەگ عوسمان پاشا، غەفور ئەحمەد و لە ناحی قەرەداغدا جەنابان سەعید ئاغای جەعفەران، شێخ سەعیدی تیمار، کێوخانە جمزۆراب، ڕۆستەم عەبدولقادر، فەخری واسیف بەگ، شێخ نووری ئەفەندی، شێخ بابە عەلی و لە سوورداشی جنوبیدا جەنابان مدیر شێخ یوسف ئەفەندی، حاجی ئەمین کاکە حەما، جەلال سایب ئەفەندی، تۆفیق فایق، محەممەد بەجی حاجی ڕەسوڵ بەگ، عەبدوڵڵا ئەفەندی کاتب، حاجی ئەحمەد و لە سوورداشی شیمالیدا جەنابان حاجی محەممەد ئەفەندی حاجی کەریم، محەممەد ساڵح بەگ، حەکیم حاجی فەرەج، عەزیز کوێخا ئەحمەد و لە ناحی سرۆچکدا جەنابان عەزمی بەجی بابان، شێخ ڕەزای شێخ محەممەد، شێخ حسێن سەید ئەحمەد، شێخ عەبدولی شێخ عەلی، شێخ مەحموودی شێخ عەلی و لە ناحی بازیاندا جەنابان مدیر فەقێ محەممەد ئاغا، میرزا مارف و قادر ئەفەندی مهەندیس لە تەرەف ئەهالیەوە بە منتەخیبی سانی انتخاب کراون. ژیان ژمارە 113 دەی مایسی 1928. حکوومەت بۆ ئەوەی ئەنجامی هەڵبژاردن مسۆگەر بکات و ئەو نائیبانە دەربچێنێ کە خۆی دیاری کردوون، هەمیشە هەوڵی داوە منتەخیبی سانەوی لەوانە هەڵبژاردرێن کە گۆڕایاوی ئامۆژگارەکانی حکوومەت بوون. وەکو لەم ناوانەدا دەرەکەوێ ژمارەیەکی زۆری منتەخیبە سانەویەکانی قەزا و ناحیەکانی سلێمانی لە دانیشتوانی ناوچەکە نین، بەڵکو موچەخۆرەکانی حکوومەتن. هەڵبژاردنی مەبعوسەکان. انتخاب. لە دوای تەواوبوونی انتخابی منتەخیبە سانیەکانی نیوای سلێمانی ڕۆژی 9/5/28 لە نەفسی شار و لە هەموو مەرکەزی قەزای ملحەقەدا دەستکرا بە انتخابی مەبعوسان. نەتیجە جەنابان مەعالی ئەمین زەکی بەگ و سەیفوڵڵا بەگ و سەبری بەجی حاجی عەلی ئاغا و محەممەد ساڵح بەگ ئەکسەریەتیان ئیحراز کرد و بوون بە مەبعوس.
خوا لیان مبارەکە تەمەنای موفەقەت و خدمەتیانەکەین. لە نەتیجەی ئینتیخاباتی لیوای کەرکووکدا جەنابان مستەفا ئەفەندی یعقوبی زادە و سعید ئەفەندی ئەهلی کفری و حاجی عەلی قیردار و محەممەد بەجی فەتاحبەگ ئەکسەریەتیان ئیحراز کرد و بوون بە مەبعوث. لە نەتیجەی ئینتیخاباتی لیوای هەولێردا جەنابان جەمال بەجی بابان، ئیسماعیل بەجی ڕەواندزی، معروف عەلی ئەسغەر ئەفەندی، داود بەجی حەیدەری، عەبدوڵڵا ئەفەندی موفتی بە ئەکسەریەت بوون بە مەبعوث. وەلەم خصوصەوە لە هەفتەی ئاتیدا مفسەڵەن متاڵعەی خۆمان عەرزی قارئینی چیرامەکەین. ژیان ژمارە 114 حەڤەی مای 1928. ئیجتیماعی مەجلیس هەواڵی داخلی ڕۆژی شەممەی 19/5/28 بەڕاستیمەیەکی متەنتەن مەجلیسی مەبعوسان ئیجتیماعی کردووە لە دوای خوێندنەوەی نوتقی ئیفتیتاحیەی جەلالەتی مەلیکی موعەزەم یەک معاملەی تەحلیفیە مەبعوسەکان ئیفا کراوە و لە پاشا دەست کراوە بە ئینتیخابات بۆ ڕێیزتەعینکردن. نەتیجە بە ئەکسەریەتی ئارا وەزیری داخلیە مەعالی عەبدولعەزیز بەجی قەساب بە ڕەئیس و مەبعوسی هەولێر داود حەیدەری بەگ بە نائیبی ڕێیز ئینتیخاب کراون. ژیان ژمارە 115 24 مای 1928. چاوەڕوانیەکانی ژیان لەمەولا ئومێدی قەویمان بە مەبعوسەکانمانە. لە ئیجتیماعی دەورەی پێشوودا بە ئەکسەریەت میلەت لە وەکیلەکانی ڕازی نەبوو، هیچ ئومێدێکی فەعالیەتیان لێ نەئەکرد. فەقەت دەم ئینتیخابا لە هەموو جێگاکە باخصوص لە ئەلوێ و قەزاکانی کوردستاندا بە سوورەتێکی باش نەتیجەی هات. ئەوانەی کە میلەت ئارەزووی ئەکردن ئەکسەریەتیان ئیحراز کرد و بوون بە وەکیلی میلەت، چونکە هەمویان مجەڕاب، عالم، فازل، وەتانپەروەرن، ئومێدی قەویمان پیانە و محقق حەسەب المەطلوب وەزیفەی مەودوعەی خۆیان بەجێ ئەهێن و لە دەرەجەی ئیمکاندا بۆ تەرەقی و تەعالی میلەتی وەتەنەکەتی ئەکۆشن و بۆ خاتری ئەوانش کە نەیان ناسن بۆیان معلوم ببێ کە چ نەوع عەزەواتێکن یەکەیەکە لە ژێرەوە تەرجمەی حاڵیان عەرزی قارئینی چیرام کرا. اینجا دێتە سەرباسی ژیاننامەی مەبعوسەکانی سلێمانی، ئەمین زەکی بەگ، محەممەد ساڵح بەگ، سەیفوڵڵا بەگ، سەبری بەگ، مەبعوسەکانی هەولێر جەمال بەجی بابان، ئیسماعیل بەجی ڕەواندزی، داود بەجی حەیدەری، معروف ئەفەندی عەلی ئەسغەر، معروف جیاوەگ، عەبدوڵڵا ئەفەندی موفتی. مەبعوسەکانی کەرکووک حاجی عەلی ئەفەندی قیردار، مستەفا بەگ یعقوبی زادە، سعید ئەفەندی، محەممەد بەجی فەتاحبەگ. مەبعوسی قەزا کوردەکانی ملحەقی مووسڵ حازم بەگ، هەیبەتوڵڵا ئەفەندی، شێخ عەبدوڵڵا ئەفەندی، شێخ نور محەممەد. لە کۆتایی وتارەکەدا نووسیوێتی اینجا کە تەرجمەی حاڵی وەکیلە خۆشەویستە تازەکانمان عەرزی قارئینی چیرام کرد، میلەت قەناعەتی کامیلەی هەیە کە بۆ ئەم دەوری حازریە زەواتی مقتەدیری دۆزیوەتەوە و لە حوسنی ئینتیخابدا ئیسابەتی کردووە. ئەمجا ڕجاو ئیستیرحامیان لێ ئەکەین کە ئیتر ئەبێ بۆ تەرەقی و تەعالی میلەتەکە لە دەرەجەی ئیمکاندا سعی و جەهد بفەرمون و تەبیعی ئەوانیش ئەیزانن کە میلەت و وەتەنەکەمان چەندوا کەوتووە لە خصوص مەعاریف، تیجارەت، سیحات، ڕێگا، وەسایتی نەقلیە، زەراعەت، سەنایع و گەلێ ئەسبابی تەرەقی ترەوە مەحرومین. بۆ ئیستیکمالی ئەم نەواقیسانە یەگانە ئەمەلمان ئیتر بەمانە لە هەموو خصوصیاتێکمانەوە ئەمان مەسئولن و فەریزەی زیممەتیانە واجباتی مەودوعی خۆیان بەجێ بێن و میلەت دووچاری ئینکیساری خەیاڵ نەکەن. ئیتر ئومێدی قەویمان هەر بەم زاتانەیە و هەر بەم دەورەیە. ئومێد ئەکەین شەو و ڕۆژ سەعیمان بۆ بکەن و بمانخەنە ڕێزەی دراوسەکانمانەوە. خوا نەخواستە ئەگەر خدمەتمان نەکەن و وەزیفەی خۆیان بەجێ نێنن ئیتر ئەبێ میلەت قوربکا بەسەری خۆیان دەستە و ئەژنۆ مەیوز ببێ. لەبەر ئەوە دائیمەن ئینتیزاری جاد و کۆششیانەکەین. خدا بە حوسنی نیەتەوە موفقیان کات و مقابل بە میلەتەکە ڕووسوریان کات. ژیان ژمارە 115 24 مای 1928. ژیان ئەم پەیامەی ئاڕاستەی مەبعوسەکان کردووە بۆ وەکیلە محتەرەمەکانمان. ئەی وەکیلانی میلەت، ئەی ئەو زاتانەی کە مقدراتی میلەتێکیان تەودیع کراوە، ئەی ئەوانەی کە ئەم وەزیفە مقدسە مهمە حیاتیان قوبوڵ کردووە، ئەی ئەو شەخصانەی میلەت مقابل بە هەموو چاکەیەکیان تەقدیر و خراپەیەکیان مەسئولیانەکات. ئەی وەکیلە محتەرەمە کوردەکان، ئەم خیتابەمان لەگەڵ ئێوەیە و ئەم هاوارەمان هەر مقابل بە ئێوەیە. ئێمە نامانوێ بەحسی دەورەکانی کە بکەین. لە دەورەکانی کەدا ئەوی ئیشێکی کردی بێ و حسابێکی دابێ بە میلەتەکەی خۆی، هەر مەعالی ئەمین زەکی بەجی وەکیلی محتەرەممان بوو. بەڵام توخدا ئێوە هیچ بە عمومی زانی و تانەولێکتان داوەتەوە کە چ وەزیفەیەکی مقدس و حیاتیتان تەودیع کراوە و گرتوتانەتە ئەستۆی خۆتان، عەجەبا نازانن وەتەنەکەتان لە چ حاڵێکایە غەیری حقوق لە هەموو ئاسارێکی عیمران و تەرەقی لە مەعاریف، سەنایع، تیجارەت، زەراعەت، اقتصادیاتدا چەند مەحرومە و ئەگەر هەروە بمێنێتەوە چەند مەحکومی مردنە
و نازانن بۆ ئەوەی بژی تەرەقی بکات حقوقی چنکەوێ هیوا ئومێدی هەر بە ئێوەیە ئێوە ئەبێ بزانن کە ئینتیخاب کردەی میلەتێکی 1 ملیۆن نفوسین و لە دواتانەوە پشتیوانێکی مهم و بەقوەتی وەکو ئەم میلەتە هەیە و ئەبێ بزانن و لە هەموو کەسێکی معلومکەن کە ئەمڕۆ لە مەجلیسی مەبعوسانی عێراقدا کۆمەڵێکی زۆر هەیە کە تەمسیلی شەعبێکی مهمی وەکو کورد دەکات. مقابل بەم وەزیفە مهمەتان و لە حاڵێکا کە ئەزانن میلەتەکەتان ئەمەندە دواکەوتووە و ئەبێ فەوق الحەد سعی بۆ بکرێت کەچی مع الأسف تاکو ئێستا نە لە مەجلیسدا و نە لە خاریجەوە بە نەشریات و تەشەبوسات کەس خدمەتێکی لە ئێوە نەدی و فعالیەتێکتان نەنواند و تەئمینی یەکێ لە مەقاسیدی میلەتان نەکرد. ئێسترحامەکەین ئەم معروزاتەمان بە شتێکی خراپ تەلەقی نەکەن و بزانن ئیتر میلەت بەبەریەوە نەماوە و لە تاوانە هاوار ئەکات و لە ئێوە زیاتر کەسێکی کە شک نابات. ئیتر ئەبێ لە نەزەر میلەتەکەدا خۆتان ڕووسور بکەن و بەدائیمان میلەت بە مقەدەسی ناوتان ببات و ئیسمتان بە شەرەفەوە بە زەرکەفتی ئاڵتون بنووسرێ. ئەبێ ئەم جارە بە قەتعی بە ئیتیفاق و یەکزوبانیەوە بۆ ئەم میلەتە مەزلومەتان سعی و هیممەت بفەرمونون بۆ ئەوەی لەگەڵ میلەتی عەرەب و حکوومەتی عێراقا وەکو برا بژین بە قەدری ئیمکان بۆ ئیکمالی نەواقساتمان و بۆ تەئمینی ئەسبابی تەرەقیمان هەوڵ بفەرمونون. ئیتر دیسانەوە ڕجا ئەکەین بۆ ئەوەی قسەی ئەملاو ئەولا ببڕێ و کەس حەقی گوتنی نەمێنێ بۆ ئەوەی لە نەزەر میلەتەکەدا هەر یەکێکتان موقعێکی عالیتان ببێ ئەبێ لەمە دووە هەموو وەختێک لە مەجلیسدا فعالیەتی ئێوە ببینن. ژیان ژمارە 164 4 نیسانی 1929 داواکاری مەبعوسەکان دەربارەی مەعاریف. سوورەت و تەرجمەی تەقریرێکی مەبعوسە محتەرەمەکانی کووردە کە لە خصوص مەعاریفەوە داویانە بە وەزارەتی مەعاریف بۆ وەزارەتی جەلیلەی مەعاریف. لە فەخامەتتانەوە معلومە کە جیهەتی شیمال لە خصوص علاقاتی سیاسی و اقتصادیەوە لەناو حکوومەتە گەنجە تازە پێگەیشتۆکەمانە ئەهەمیەتێکی گەورەی هەیە. لەبەر ئەمە لازمە ئیزالەی هەموو مەوانێعەک بکرێت لە خصوص نەشری مەعاریفەوە و ئەو شتانەی کە جەهل لە ئەبات پێویستە ئیکمال بکرێ. چونکە لە منتیقەی شیمالە مەعاریف زۆر سس ئەڕوا و زۆر دواکەوتووە لازمە بۆ ئەوی دەرەجەی مەطلوبە بگەێنرێ معاونەتی بکرێ بە نەوعێک مساوی بێ بە منتیقەکانی تری عێراق. ئەو سەبەبانەی کە مەعاریفی ئەم منتیقەی دواخستووە ئەمانن: 1. نەبوونی کتێبانی تەرجومەکراو بە کوردی کە لیسانی تەدریسیەی ئەو منتیقەیە و عیبارەتە لە چەند لیوا و قەزایەکی مهم کە تۆڵ و عورزی لە زاخۆوەیە هەتاکو پێنجوێن و خانەقین و بەدرا. 2. کەمێتی معلم لەو منتیقەیەدا. 3. بۆ ئەوەی ئیرشاد و مراقەبەیەکی تەواوی معلمەکان و مەکتەب بکات و تەرەقی و تەعمیمی مەعاریف کات و لەسەر یەک ڕێو یەک پرۆگرام تەدریس و تەدەروسیان پێ بکات بۆ ئەم منتیقەیە مدیرێکی مەعاریف نییە. 4. لەم منتیقەیەدا مەکتەبێکی مکەمەلی سانەوی نییە کە ببێ بە کەفیل و بەواسیتەی تەواوکردنی ئەو عیلمانەی کە تەلەبەکان لە مەکاتیبی ئیبتیدائیەدا خوێندویانە و بۆ ئەوەی کە لەوێدا لەزەر لە خوێندن وەرگرن و علمێکی چاک فێری تەلەبەکان بکرێت بە نەوعێک کە بتوانن بچنە مەکاتیبی عالیەوە. 5. ئەم منتیقەیە مەحرومە لە مەکتەبێکی دارالمعلمین کە مەوجودیەتی ئەلزەمە و یەگانە واسیتەیە بۆ ئەوەی معلمی مقتەدیر پێ بگێنێ کە بتوانن چاک بە کوردی تەدریس بکەن. 6. لەبەر فەقیری ئەهالی ئەو منتیقەیە ناتوان و ممکنیان نابێ ئەولادەکانیان بۆ ئیکمالی تەحسیلی سانەوی و عالی بنێرن بۆ مەرکەزی حکوومەت. 7. زۆر ئەسبابی تر هەیە کە بۆ بە سەبەبی ئەوە کە ئەبەوەینەکان ئیهتیمام ناکەن بۆ ئەوەی ئەولادەکانیان بنێرنە مەکتەب. ئەو ڕێی کە لازمە لە خصوص نەشری مەعاریفەوە تەبعەتی بکرێ ئەوەیە کە ئەو نوقسانیەتەی و ئەو سیستی لە خصوص مەعاریفەوە هەیە و زیهنی ئەهالیەکەی ئیشغال کردووە کە ئیهتیمام بە مەعاریف ناکەن لازمە لا ببرێ کە ئەمانن: 1. تەشکیلی لیژنێکی تەرجەمە و تەئلیف کە ئاعزاکانی لە عالم و منەوەرە منتەخەبەکانی کوردەکان بێ کە موافقی پرۆگرامی مەعاریف کتێب تەئلیف و تەرجەمە بکەن و اعتقادمان وایە کە ئەم لیژنەیە ئیشەکانیان زۆر چاک و بەتەواوی بەجێهێنن. وەزارەتی مەعاریف بۆ ئەم خصوصە مەساریفێکی زۆری ئەبێ و ئەگەر وەزارەتی مەعاریف لە حاڵی حازردا مەعزوور بوو لە تەشکیلکردنی ئەو لیژنەیە کە زۆر پێویستە بۆ لابردنی تەزەبزۆب هیچ نەبێ ڕجا ئەکەین ڕەسمەن ئیعلانی بکات کە ئەو کەسانەی موافقی پرۆگرامی مەعاریف کتێبێک تەرجەمە و یا تەئلیفەکان بە نیسبەت چاچی کتێبەکەیانەوە ئیکرامیەکی ئەدرێتێ کە ئەقەلەن لە 500 ڕوپیا کەمتر نەبێ و ئەگەر ئەم مەسئلەیە تەرک بکرێ بۆ تەشەبوسی شەخسی جوان نابێ چونکە ئەمە لە میلەتێکە ئەکرێ کە لە ناویانە عیلم متەرەقی بێ و قەدری مەعاریف بزانن و ئەگەر مەعاریف ئەم مەسئلەیە بۆ تەشەبوسی شەخسی تەرک بکات باوەڕ ناکەین هیچ کەسێک لە خۆیەوە ئەم خدمەتە بکات چونکە بۆ خۆی ئینتیفاعێکی مادی و زەروریتیان نابینێ. 2. بۆ ئەوەی معلمی مقتەدیر عالم بۆ سینفە سانەوەکان چنکەوێ لازمە وەزارەتی مەعارف لە خصوص زیادی مەعاشەوە ئیهتیمام کات چونکە اعتقادمان هەیە کە پیاوی زۆر مقتەدیر عالم هەیە لە وڵاتەکەمانە فقط لەبەر مەعاشکەمی ئینتیساب ناکەن بە مەعاریفەوە.
3. لازمە دائیرەیەکی مەعاریف لە مەنتیقەیەدا تەشکیل کرێ بە شەرتێک مەرکەزەکەی لە وەسەتی ئەم مەنتیقەیەدا بێ کە بتوانێ مراقبەی هەموو مەکتەبەکان بکات و لازمە مدیرێکی وای بۆ تەعین بکرێ کە لە مەدارسی عالیە دەرچوو بێ کە مقتەدیر بێ حاڵەتی مەعاریفی بگەێنێ بە حەدێکی مەطلوبە و بوونی ئەم دائیرەیەش ضروریە بۆ نەشری عیلم و معریفەت و حکوومەت لە تەشکیلکردنی ئەم دائیرەیە مەصرفێکی زۆری نابێ بەنسبەت ئێستاوە کە بۆ تەفتیش و مراقبەی لیوای سلێمانی و کەرکووکی داوە بە بەغداد هەولێر و ئەغزیەکانی شیمال وەکو زاخۆ، دهۆک، ئیمادیە ئەقڕی داوە بە مووسڵ لەمەدا هەم لە خصوص مەعاریفەوە و هەم لە خصوص تەدریساتەوە خراپە چونکە تابعی مەنتیقەیەک نین تەدریسیان وەکو یەک نابێ و غەیری ئەمیش چونکە مفتیشین و مدیرینی ئەم مەنتیقانە کوردی نازانن هیچ فائیدەیەکیان لێ حاصڵ نابێ. 4. ئیکمال و تەنظیمی مەکاتیبی سانەوی بە سوورەتێکی وا کە حەسەبە المەطلوب تەکەفولی تەربیەی تەلەبە بکات و احتیاجاتیان دەفع بکات ئەمما لە خصوص ئەو مەحزوورەوە کە تەلەبەکان چونکە بە عەرەبی ناخوێنن لە مەکاتیبی عالێدا مشکلات ئەبینێن ئەمیش ڕاست نییە چونکە ئەم مەحزوورە بە زیادکردنی ئەوقاتی تەدریسیەی دەرسی عەرەبی لە سینفە سانەویەکانە لا ئەچێت. 5. کردنەوەی مەکتەبێکی دارالموعەللیمین بۆ ئەوەی ئیحزاری موعەللیمی مقتەدیری چاک بکات کە بتوانن لەسەر ئوسوڵی تازە و موافقی مەطلوب تەلەبەکان پێبگێنن. 6. کردنەوەی مەکاتیبی کچان. 7. هەر وەختێک مەکتەبەکان و مەعاریفی ئەم مەنتیقەیە بەم نەوعە کە عەرزمان کرد تەنزیم کرا ئەو وەختە ئەبەوەینەکان شەوقیان ئەبێ کە مناڵەکانیان بنێرنە مەکتەب بۆ تەحسیل. اینجا ئیستیرحام لە وەزارەتی مەعاریف ئەکەین کە اهتیمامێکی کافی و تەواو بە مەعروزاتەمان بکات و لەم ساڵەوە دەست بکات بەم ئیسلاحاتە مەطلوبە و قەتعیە و ئیزالەی هەموو مەوانعێک بکات کە ئەبێ بە سەبەبی عەدەم تەرەقی مەعاریفی ئەم مەنتیقەیە و ئێمەش پێشەکی تەشەکوری ئەکەین. بەغداد 1 حوزەیرانی 1928. معروف جیاوەک نائیبی ئەربیل، ئیسماعیل ڕەواندزی نائیبی ئەربیل، محەممەد ساڵح نائیبی سلێمانی، محەممەد جاف نائیبی کەرکووک، سەبری نائیبی سلێمانی، عەبدوڵڵا موفتی نائیبی ئەربیل، جەمال بابان نائیبی ئەربیل، سەیفوڵڵا نائیبی سلێمانی، محەممەد سەعید نائیبی کەرکووک. ژیان ژمارە 118 21 حوزەیرانی 1928. ژیان لەژێر ئەم یادداشتەدا نووسیوێتی بۆ ئەوەی فعالیەت و ئیقتیداری مەبعوسە محتەرەمەکانمان لە میلەت بگێنین ئەو عەزم و تەشەبوساتەی کە بەم مودەتەکەمە لە خصوص مەعاریفی وڵاتەکەمانەوە کردویانە عەرزی قارئینی کیرام کرا. لە پاش ستایشی ئەمین زەکی ئینجا ئەنووسێ تەبیعی لەم دەورەیەدا چونکە مەبعوسەکانی تریشمان هەموو مقتەدیر و فعالن لە ئێستاوە سعی خۆیان پیشانی میلەتەکەدا ئومێد ئەکەین ئیتر بە سەبەبی فعالیەت و عەزمی میلەت پەروەرانەیانەوە ڕۆژ بە ڕۆژ بەرەو تەرەقی بڕۆین و ئیستیرحام ئەکەین بۆ خاتری قەتعی موفەقیەت بکرێت تەشریکی مەساعی بکەن و دەست لە ناودەستی یەکتری بۆ بەجێهێنانی هەموو ئامالێکی میلەتەکە بەزلی مەساعی و هیممەت بفەرمونون چونکە لەم عەسرەدا هەموو شتێک بەیەکبوونی ئەفکار و تەوحیدی مەساعیەوە پێک دێت. ئیتر دائیمەن تەمەنای موفەقیەت و ئینتیزاری مەساعی حەسەنەیانەکەین. خوا تۆفیقیان بدات. ئەوەی گوێبیستی بوون بەشێک بوو لە کتێبی بەدەم ڕێگاوە گوڵچنین قوتابخانەکانی ڕۆژنامەوانی کوردی و سەردەمی قەڵەم و مراجعات، نووسینی نەوشیروان مستەفا ئەمین، خوێندنەوەی کاوان کەریم. بەدەم ڕێگاوە گوڵچنین قوتابخانەکانی ڕۆژنامەوانی کوردی و سەردەمی قەڵەم و مراجعات، نووسینی نەوشیروان مستەفا ئەمین، خوێندنەوەی کاوان کەریم. ویستنێکی مەشروع. لە ژمارە 166 یانزەی نیسانی 1929دا بە ناونیشانی ویستنێکی مەشروع دەقی یادداشتی هەندێ لە مەبعوسەکانی کوردی بڵاو کردوتەوە سەبارەت بە هەندێ مافینەتەوەی کورد. ئەمە بەلوتکەی چالاکیەکانیان دائەنرێ. لێرەدا لایەنی کەمی خواستەکانی گەلی کوردیان پشت ئەستور بە بیانووی قانونی، بەڕێوەبەراتی، ئابووری، پەروەردەیی دیاری کردووە و داوایان لە کاربەدەستانی عێراق و بریتانی کردووە بۆ قازانجی عێراق و کورد جێبەجێ بکەن. ژیان لە پێشەکی یادداشتەکەدا نووسیوێتی بۆ تەلەبی تەطبیقی ئەو ئیمتیازەی کە هەیئەتی عالی عیزبەت الئومەم لە حەلی ویلایەتی مووسڵ بە کوردەکانیان بەخشیوە و بۆ ئەوەی ئەم حقوقە و ئەم ئیمتیازە بە تەواوی لە هەموو محیتی کوردستانە تەطبیق بکرێ لە چواری ئەم مانگەدا لە تەرەف مەبعوسە محتەرەمە کوردەکانەوە تەقریرێک تەقدیمی ڕئیس الوزەرای عێراق و فەخامەتی مەندووبی سامی کراوە بۆ ئەوەی هەموو کوردەکان لەم مەسئلەی حاڵی ببن. سوورەتێکیشی بۆ دەرجی لە غەزەتەدا بۆ ئیدارەخانەی ژیان نێراوە.
وا سوورەتی ئەو متاڵەبەی کە وەکیلە محتەرەمە خۆشەویستە بە قیمەتەکانمان تەڵەبیان کردووە بە تەرجومەکراوی نەشرکرا و دەرەجەی حسیات و مەسئولیەتی میلەتەکەش بەرامبەر بەم فعالیەتی کە وەکیلە خۆشەویستەکانمان بۆ محافەزەی حقوق و بۆ بەرزبوونەوەی وڵات و میلەتەکەمان کردویانە بە مفەسەڵی عەرزەکرێ. اینجا دەقی یادداشتەکەی نووسیوەتەوە: فەخامەتی ڕئیس الوزەرای عێراق، سوورەتێکی بۆ فەخامەتی مەندووبی سامی عێراق. لە وەختەدا کە لیژنەی حیزبەت الئومەم خەریکی حەلی مەسئلەی مووسڵ بوو، لە تەقریرەکانە تەوسیان کردبوو بۆ دانی بەعزێ ئیمتیازاتی ئیداری بە میلەتی کورد، لە خصوص ئیدارەیانەوە بۆ تەئمینی مەساڵحیان سەڵاحیەت و حڕێتێکی کامیلیان پێبەخشی بوون. بەڵام مەعەلئەسەف ئەم ئیمتیازاتە کە لازم بوو لە عمومی کوردستانە تەطبیق بکرێ، هەر منحەسیر کراوەتە سەر لیوای سلێمانی و هەولێر و ئەم ڕێی لە خصوص تەطبیقی ئەم ئیمتیازەوە حاڵی حازر گیراوە قاعیدەیەکی علمی، اقتصادی و ئیدارەیەکی باش کە ڕەغبەتیان لەسەری بێ بە کوردەکان نابەخشێ. و معلومە ئەم ئوسوڵە و ئەم ڕێی کە ئێستا بۆ تەطبیقی ئەم ئیمتیازە گیراوە حکوومەت زۆر سعوباتی تیا ئەیکێشێ، نەتیجە فائیدەیەکی باشیشی نابێ بۆ کوردەکان. کەواتە لازمە بۆ تەطبیقی ئەم ئیمتیازە تەشکیلاتێکی عمومی واسعتر بکرێ کە زیاتر مولائیم بێ بۆ حقوقی کوردەکان. ئەو وەختە بە تەبیعی ئەم بارە قورسەژ لەسەر شانی حکوومەت سووگە بێتەوە. بە قەلبێکی سەمیمیەوە ئیستیرحامەکەین تەماشای مەطالیبەکانی خوارومان بکەن و بە عەجەلە تەوەسول و سەڵاحیەت بدەن بۆ ئەم تەشکیلاتە مەطلوبە موسیبەیە. 1. لە فەخامەتانەوە مەخفی نییە کە لیوای مووسڵ لە وەزعیەتی حازرەیدا عیبارەتە لە 24 ناحیە و 9 قەزا و ئەم قەزایانەش ئەمانن: شێخان، ئەقرا، زێبار، ئەمادیە، زاخۆ، دهۆک، تەلەعفەر، سنجار و نەفسی قەزای مووسڵ. و ئەگەر بڵین ئەکسەریەتی عەشایر و ئەهالی ئەم قەزایانە موافقی لوغات، تاریخ و عادەتیان کوردن، شتێکی تازە ناڵێن و ئەو خەریتەیە کە لیژنەی حیزبەت الئومەم لەسەر ئەساسێکی جنسیەت نەم خصوصەوە ڕەسمی کردووە لەبەر چاومانە و بە ئاشکرا ئیسپات و ئیزاحی ئەمە ئەکات. غەیری ئەمەش جددەن زۆر زەحمەتە بۆ متەسەڕیفی لیوای مووسڵ کە دائیمەن لەناو ئەم مەنتیقە واسیعەدا بگەڕێ و ئاگاهداری هەموو ئەحواڵی ئەهالیەکە بێ و دیسانەوە بۆ ئەهالیش زۆر زەحمەتە کە بۆ ئیشی حکوومەتیان دائیمەن بێنە مەرکەزی لیوا و لەبەر ڕێدووری و لەبەر ئەوەی کە لە زبانی کوردی زیاتر لیسانێکی کە نازان و لەبەر ئەوەی کە وەزعیەتی مالیەشیان مساعید نییە، لەبەر ئەوە اقتراحەکەین تەشکیلی لیوایەکی کوردی بکەن کە مەرکەزەکەی دووەک بێ و بە لیوای دووەک ناو ببرێ و قەزای ئەقرا، زێبار، ئەمادیە، زاخۆ ملحەقی ئەم لیوایە بن و تەشکیلاتی ئەم لیوایەش بە پێی تەشکیلاتی لیواکانی ئێستای شیمال بێ و معاملاتی ڕسمیان ببێ بە کوردی. 2. و لە فەخامەتانەوە مەخفی نییە کە موازنە و مقیاسی میلەتێک هەر مەعاریفە و هەر مەعاریفیش ژین و سەعادەت و ئیستیقبالی میلەتێک تەمینەکات. و عکسی ئەمە ئەگەر میلەتێ مەعاریفی نەبێ محکومی مردن و زیلەتە و ئەگەر منصیفانە تەماشای وەزعیەتی مەعاریفی لیوا کوردیەکان بکەین و لەگەڵ مەعاریفی مەنتیقەکانی کەدا مقایسەی بکەین، متەئەسیفانە چاومان پێ ئەکەوێ کە مەعاریفی مەنتیقەی کوردستان بە دەرەجەیەک دواکەوتووە کە ئینسان متەئەسیرەکات. وەوە ئەزانین ئەم دواکەوتنەی مەعاریفیش هەر لەبەر ئەوەیە کە مەربوطی مدیریەتی عمومیە لە بەغدا کە هیچ ئیهتیمام ناکات بۆ ئیکمالی ئەو واسیتانەی کە مەعاریفی ئەم مەملەکەتەی پێتەرەقیەکات. وغەیری ئەمیش ئەسبابێکی تری هەیە کە بە نیسبەتی سەدەوە مقدارێکی زۆر کەمی بۆ مەساریفی کوردستان سەرف ئەکرێت و ئیهتیمام ناکرێت بە تەرجمە و تەلیفی کتێبان. لەبەر ئەوە اقتراحی ژەکەین کە بۆ مەعاریفی ئەم لیوا کوردانە مدیریەتێکی مەعاریف تەعیین کرێ کە مدیرەکەی کوردێک بێ و مەرکەزەکەیشی لە یەکێ لەم لیوا کوردیانەدا بێ. تەوحیدی ئیداری چوار لیوا کوردەکە بکرێت کە سلێمانی، کەرکووک، هەولێر و دووهۆکە. و بۆ ئەمانە تەشکیلی مفەتیشێتێکی عام بکرێت کە ڕئیسەکان یەکێ بێ لە کوردەکان کە اقتیداری کیفایەتی بۆ ئەم وەزیفەیە معلوم بێ کە مراقبەی هەموو ئیشوکاری ئەم لیوانە بکات و متەسەڕیفی لیواکانیش مراجعەتی پێ بکەن و سەلاحیەتێکی تەواویشی بدرێتێ و مربوطی پایتەختی حکوومەتی عێراق بێ و لە لیوا کوردەکانە تەمسیلی هەموو وەزارەتەکان بکات و بۆ ئوموری مالیە، اقتصادیە، سەحیە، عەدلیەش هەیئەتێکی لەژێردەسا بێ بۆ ئیستیشارە. 4. طلب لە حکوومەت ئەکەین کە سعی بکات بۆ تعدیلی بەعزێ مەواد لە قەوانینی عێراقدا، ئەوانەی کە ئەزانرێ بە نەزەری وەزعیەتی جوغرافیای ئەو مەنتیقەیەوە بۆ حقوقی ئەهالیەکەی مساعید نییە تەطبیق بکرێ و اقتراح ئەکەین تەطبیقی مەوادی قانونی ئەرازی بکەن بە سوورەتێک کە دائیرەی تاپۆ بە حەقی قەرار بتوانێ تەسجیلی ئەرازیان بۆ بکات بۆ مدەتێک کە لە 2 ساڵ کەمتر نەبێ بۆ ئەوەی کە تەسهیلاتێک بێ بۆ مەساڵحی ئەهالیەکە و تەشجیعیشیان بکات کە بۆ تەسجیلی ئەرازیەکانیان تەشەبوس بکەن بە مەجانی. 5. اقتراحەکەین بودجێ عمومی ئەم مەملەکەتە مەنتیقەیە موافقی نیسبەتی لای خوارەوە سەرف بکرێت
لە میزانی عمومی ئەو مەبلەغی کە بۆ دەوائری مەرکەزیە تەخسیص دەکرێ لی تەنزیل بکرێ. باقیەکەی تری مساوەتەن یا بە نیسبەتی نفوذ و یا بەپێی واریداتیان بەسەر لیواکانی کەدا تەقسیم بکرێ و لازمە مەسئلەی گومرجی عمومیش بە نەزەرێکی دیقەت بگیرێ. ئەی فەخامەت مەئاب، لەگەڵ ئەو حیسیاتە چاکەی ئێمە هەمانە بەرامبەر بە حکوومەت هیچ مانعێک نابینین بە احترامەوە مەطالیبی میلەتەکەمان تەقدیمتان بکەین بە سیفەتێک کە ڕئیسی حکوومەتەکەن و ڕجا ئەکەین ئەم مەطالیبە بە نەزەرێکی دیقەت تەحقیق بفەرمونون کە چەند بۆ زەراعەت و تەرەقی ئەرازی و تروقی مواصلاتمان چاکە و لە تەطبیقا چەند ئیدارەمان تەوسیع و وەزعیشمان چاکەکات. ئێمە غەیری شتێک نەبێ کە تەطبیقی زۆر باش و ممکنە تەڵەبێکی تر ناکەین کە بۆ حاڵەت و وەزعیەتی مالی و سیاسی عێراق خراپ بێت. دیسانەوە تەعزیماتی فایقەمان تەقدیمەکەین. ئیسماعیل نائیبی هەولێر، جەمال کەزا مەبەست ئەویش نائیبی هەولێرە، محەممەد ساڵح نائیبی سلێمانی، سەیفوڵڵا نائیبی سلێمانی، حازم نائیبی مووسڵ، محەممەد جاف نائیبی کەرکووک. لە پەراوێزی ئەم یادداشتەدا پێویستە چەند تێبینیەک تۆمار بکرێ. یەکەمیان، ئەم یادداشتە ئیمزای هەموو مەبعوسە کوردەکانی پێوە نییە. لە مەبعوسەکانی سلێمانی ئەمین زەکیبەگ و سەبری حاجی عەلیاغا، لە مەبعوسەکانی هەولێر داود حەیدەری و مەعروف جیاوک و عەبدوڵڵا موفتی، لە مەبعوسەکانی کەرکووک حاجی عەلی قیردار و مستەفا یعقوبی. ئەم دوانە تورکمان بوون و سعید ئەفەندی مەبعوسی کفری. لە مەبعوسەکانی بادینان هەیبەتوڵڵا ئەفەندی و عەبدوڵڵا نور محەممەد ئیمزایان نەکردووە. بۆچی ئیمزایان نەکردووە؟ بۆ وەڵامدانەوەی ئەم پرسیارە پێویستە لێکۆڵەر بگەڕێتەوە بۆ فایلە نهێنیەکانی ئەو سەردەمەی عێراق و بریتانیا. دووەمیان، لەم یادداشتەدا داوای جیاکردنەوە و یەخستنی قەزا و ناحیە کوردنشینەکانی مووسڵ و دروستکردنی لیوایەکی تازە بە ناوی لیوای دووەکەوە کراوە، بەڵام هەندێ ناوچەی لێ دەرهێنراوە. سێمیان، لەو سەردەمەدا چالاکەکانی کورد داوای دروستکردنی لیوایەکی تریشیان کردووە لە قەزا و ناحیە کوردنشینەکانی جنوبی عێراق کە بەشێ بوون لە لیواکانی بەغداد و عەمارە وەکو کفری، خانەقین، مەندەلی، بەڵام لەم یادداشتەدا باز نەکراوە. مەعروف جیاوک ئەم باسی کردوتەوە. سوئالی مەبعوسی هەولێر حەزرەتی مەعروف بەگ جیاوک، بەغداد. وەختی خۆی مەبعوسی محتەرەمی هەولێر مەعروف بەگ جیاوک بەرامبەر بە وەزارەتی داخلیە اقتراحێکی کردبوو کە حکوومەت پێویستە دوو لیوای تازە ئیحداس بکات، یەکێکیان بە ناوی دووهۆکەوە و ئەوی تریان بە ناوی باجەڵانەوە. لەبەر ئەوە معلوم نەبوو حکوومەت چه قەرارێکی داوە، دیسانەوە پرسیاری لە وەزارەتی داخلیە کردووە. ژیان، ژمارە 223 16 کانونی سانی 1930. چوارەمیان، ئەم داواکاریانە ئەگەر لە کاتی خۆیدا جێبەجێ بکرایە لەوانە بوو زۆر لەو گیرروگرفتانەی بە درێژایی مێژووی عێراق لە نێوان بزوتنەوەی نەتەوەی کورد و حکوومەتی عێراقدا ڕوویان داوە نەقۆمانەیە. حکوومەتی عێراق لە 1969دا قبوڵی کرد لیوای دووەک دروست بکرێ، ئەویش بە ناتەواوی و دوای ئەوەی زۆر جێگەی کوردنشینی لێ دەرهێنا و هەندێکی تعریب کرد. لیوای باجەڵان نەک هەر دروست نەکرا، بەڵکو زۆری ئەو ناوچانە بە تەواوی تعریب کران، هەموو کوردەکانیان لێ دەرکرد و عەرەبیان هێنایە شوێنەکانیان. ساڵی 1970 دوای دانان بە مافی نەتەوەی کووردا لەسەر بنچینەی ئۆتۆنۆمی هەندێک لەم داواکاریانە بەنیوە و ناچڵ سەلمێنرا. سلێمانی و هەولێر و دووەک لە یەکێکی بەناو ئۆتۆنۆمدا یەخران، بەڵام کەرکووک و زۆر لە ناوچە کوردنشینەکانی مووسڵ و جنوبی عێراقی لێ دەرهێنرا. مەجلیسێکی تەشریعی و مەجلیسێکی تەنفیزیان بۆ ناوچەی ئۆتۆنۆم دروست کرد. کورد بەگشتی بەم کارانە ڕازی نەبوو، چونکە ئەمانەیان بە شێواندنی مافەکانیان دائەنا نەک بە سەلماندنی. هەوڵی یەکتەنی ئەمین زەکی. ئەمین زەکی کە لەم دەورەیە و لە دەورەی پێشوودا مەبعوسی سلێمانی بووە، چەند جارێ بۆتە وەزیری مەعاریف و ئەشغال و مواصلات. لەگەڵ ئەوەشدا هەندێ هەوڵی یەکتەنی داوە، بە تایبەتی بۆ کاروباری خوێندن و پەروەردە و کردنەوەی ڕێگەوبان. هەوڵەکانی خۆی لە دەورەی یەکەمدا لە نامیلکێکی سربەخۆدا بە ناونیشانی محاسبەی نیابەت چاپ و بڵاو کردوتەوە. لەم دەورەیەشدا دوو تەقریری داوە بە مەجلیس و بەیاناتێکی درێژی لە مەجلیسدا داوە. ژیان پوختەی هەردوو تەقریر و دەقی بەیاناتەکەی بڵاو کردوتەوە. خلاصەی دوو تەقریر. خلاصەیەکی دوو تەقریری مەبعوسی محتەرەمی سلێمانی مەعالی ئەمین زەکی بەگە کە تەقدیمی مەجلیسی عالی مەبعوسانی کردووە لە خصوص معاریفی کوردستان و تەشکیلی لیژنەیەکی علمی بۆ تەلیف و تەرجمەی کتێبانی تەدریسی کوردی و بۆ ئیحداس و تەشکیلی مدیریەتێکی معاریف و تعیینی مفتیشینی کورد بۆ مەنتیقەی کوردەکان. خلاصەی تەقریری ئەوەل. لە لیوای مووسڵ، هەولێر، کەرکووک و سلێمانیدا حاڵی حاضر 38 مەکتەبی کوردی تیا مەوجودە. لە مەکاتیبی ئیبتیدایی ثانەوی کوردەکانە لەسەر منهاجی ڕسمی مەعاریف بۆ 58 مەوزوع کە مەجبورن تەدریسی بکەن، تەنها بۆ دەرسێکیان کتێبی کوردی هەیە.
بۆ مۆزوعەکانی کە چونکە کتێب نییە تەلەبەکان مەجبورن نۆت بگرن و لەسەر ئەو نۆتانە مەحکومی سعیکردنن. لاچین لە سنفی ئەوەلیەکانە چونکە تەلەبەکان بە تەواوی ناتوانن بنووسن ممکنیان نابێ نۆتێکی سەحیح بگرن و لە خاریجی ئیمکانیانایە لە غەیری ئەوەی کە بە غەڵەت و بە عەجەلە دەفتەرەکانیان ڕەش و پڕ بکەنەوە ناتوانن سعیشی تر بکەن. لەبەر ئەمە زیهنیان بە معلوماتی غەیر سەحیحە ئیشغال و مانگ وەکرێ. هیچ ویجدانێ قبوڵی ناکات ئەم تەلەبانە کە ئومێدی ئیستیقبالی کوردەکانن بە معلوماتی غەیر سەحیحە زیهن و دەماغیان مشەوەش و زەهراوی بکرێ. مجبورین ئەم مەکتەبانی کە کراونەتەوە بیکەین بە موەسسەسەیەکی معریفەت بە وەسائیتی تەدریسی چاک مادەتەن و مەعنەن تەجیزیان بکەین. لەبەرەمە ئیستیرحامەکەم بۆ ئەوەی دەست بەجێ دەست بکەن بە تەرجمە و تەلیف بە عەجەلە لیژنەیەکی دائیمی تەشکیل و لە کوردە منەوەرە مقتەدیرەکانی ئێرە ئەعزای بۆ تەعین بکەن. خلاصەی تەقریری دووەم. ئەو مەکتەبانی کە لە لیوای سلێمانی، کەرکووک، هەولێردا مەوجودن قیسمێکیان لە تەرەف مدیریەتی مەنتیقەی مووسڵ و قیسمێکیان لە تەرەف مدیریەتی مەنتیقەی بەغداوە ئیداراکرێن. لەبەر ئەمەی کە مدیری هەردوو مەنتیقەکان کوردی نازان و عادەتەن بێگانن بەم لیسانە ناتوانن تەفتیش و مراقەبەی مەکتەبەکان بکەن و لە قودرەتی تەدریسیەی معەلیمەکان تێناگەن و بە تەواوی عاجزن کە ئیسلاحی تەرزی جەرەیانی ئوسوڵی تەدریسیەی مەکتەبەکان بکەن. لەبەر ئەم وەزعیەتە چونکە مەکتەبە کوردیەکان لە مراقەبە و نەزارەتێکی متەمادی مەحرومن و نەتیجە بووە بە سەبەبی عەدەم تەرەقی و تەکامولیان. لەبەر ئەوە تەڵەبەکەم ئەو مدیریەتی مەنتیقەی کە 2-3 ساڵ لەمەوە پێش بوو ئەم خصوصە هەبوو بە عەجەلە ئیحداس و ئیعادەی بفەرمونەوە و مەکاتیبی سلێمانی، کەرکووک و هەولێر ڕەبتی ئەم مدیریەتە بکەن و مدیرێکی کوردی بۆ تەعین بفەرمون. و لە عینی زەماندا بۆ 16 مەکتەبە کوردیەکە کە لە لیوای مووسڵدا هەیە بۆ تەفتیش و مراقەبەیان مفتیشینی کوردی مقتەدیر ئیستیخدام و علاوەی قادروی مەنتیقەی مووسڵی بکەن. محقق لێم معلومە کە مەجلیسی عالیتان ئەبێ بە زەهیری ئەم تەلەبە و ئومێدم تەرویجە فەرمون. ژیان ژمارە 118 21 حوزەیرانی 1928. تێبینی 1. بەیاناتی ئەمین زەکی لە مەجلیسی مەبعوساندا لە ژمارەکانی 128 129 130 و 131 و 133 و 134 و 137دا بڵاو کراوەتەوە. 2. ئەمین زەکی لە نامیلکەیەکدا بە ناوی محاسبەی نیابەتەوە باسی هەوڵەکانی خۆیەکات لە دەورەی یەکەمدا. بەو بۆنەیەوە کە ئەمین زەکی هەڵبژێراوە بە نائیبی ڕئیسی مەجلیس ژیان نووسیوێتی تەشەکوری مەبعوسەکانەکەین. مەجلیسی مەبعوسان لە ئیبتیدای یەکی ئەم مانگەدا بە سوورەتێکی ئەتیادی ئیجتیماعی فەرموو. لە دوای خوێندنەوەی خیتابی عەرش موافقی قانون داخلی مەجلیس دەستکرا بە ئینتیخابی ڕئیس و نائیبی ڕئیس. نەتیجە بە ئەکسەریەتی ئارا فەخامەتی عەبدولعەزیز بەقەساب ڕئیسی سابق دیسانەوە بە ڕئیس و مەندوبی محتەرەمی سلێمانی مەعالی ئەمین زەکی بە نائیبی ڕئیس ئینتیخاب کران. ژیان ژمارە 138 نۆزدەی تشرینی 1928. ژیان لە ژمارە 132دا تەشریفهێنانی ڕئیسی عالی مەجلیسی مەبعوسان عەبدولعەزیز قەساب سیرف بە فکری سیاحەت و بۆ چاوپێکەوتنی سلێمانی و لە ژمارە 138دا هەواڵی سەردانی جەمال بابان و سەیفوڵڵا بەجی بڵاو کردوتەوە و سەروتاری ژمارە 139 تەرخان کردووە بۆ ستایشی ئەم دوو سیما عالیا چونکە نەونیهالێکی پێشکەوتوی باغی ئەم وەتەنن و لە عایلەیەکی گەورەی ساحێب حقوق و خۆشەویستی ئەم خاکەن و چونکە خۆشیان زۆر خەدەماتی فایقیان لە نەزەر ئەم میلەتەدا سێبقەتی کردووە. دەنگدانەوەی داواکاریەکان. ئەو یادداشتەی هەندێک لە مەبعوسەکان دەربارەی مافی نەتەوەی کوردان بە سەروەزیرانی عێراق و مەندوبی سامی لە ئاستی جیاوازدا بە جۆری جیاواز دەنگی داوەتەوە. لای کورد ژیان لە پایینی یادداشتەکەدا ئەم لێدوانەی خۆی نووسیوە. ئەی وەکیلانی میلەت، ئەی خۆشەویستانی هەموو قەومی کورد، سوورەتی تەرجومەکراوی تەقریرە بە قیمەتەکەتان کە لە نقطەی محافەزەی حقوقی میلەتی کوردەوە داوتانە لەسەرەوە دەرەجکرا. فعالیەت و جدیەتێک کە بۆ ئیحقاقی حەقێکی مەشروعی کوردەکان و بۆ تەرەقی و تەعالیان ئیبراستان فەرمووە، سرور و خۆشیێکی خستە دڵی هەموو میلەتی کوردەوە. میلەت خۆی زۆر بە بەختیار ئەزانەیە کە وەکیلێکی عالی و بە قیمەتی وەکو ئێوەی هەیە. بۆ ئەم مەتاڵی بە مەشروعی کە ویستوتانە هەموو پشتیوانین. بەخصوصی بە ناوی ژیانەوە و بە عمومی بە ناوی میلەتی کوردەوە تەشەکورتانەکەین. هەر بژین. ژیان. ژیان ژمارە 166 11 نیسانی 1929. لە ژمارە 166 167دا تەلەگرافی پشتیوانی سەرۆکی شارەوانی سلێمانی و سکرتێری کۆمەڵی زانستی و ژمارەیەکی زۆر لە ڕۆشنبیر، بازرگان، کەسایەتی ناسرا و سەرانی عەشایری سلێمانی بڵاو کردوتەوە. ژیان لە سەروتاری ژمارە 167دا بە ناونیشانی ئەم ئیمتیازەی کە بە کوردەکان بەخشراوە تەطبیقی مەجبوریە نووسیوێتی لە ڕۆژنامەی ژمارە 167
ڕاستەکەی ژمارە 166 نەوشیروان مستەفا. 11 نیسان تاریخە سوورەتی تەرجومەکراوی تەقریرێکی وەکیلە خۆشەویستەکانمان نەشر کرد کە بۆ تەطبیقی ئەو ئیمتیازەی کە حیزبەت الئومەم بە کوردەکانی بەخشیوە بە حکوومەتیان دابوو. ئێمە ئەمانەوێ بەرامبەر بەم تەقریرە و مقابل بەم تەڵەبە مەشروعەیە حسیاتی خۆمان و میلەتەکەمان عەرز بکەین. لە هەموو میلەتی عێراق و خصوصەن لە پیاوە سیاسیەکانیەوە مەخفی نییە کە میلەتی کورد و هەموو پارچێشی ئەوانی لەژێر ئیدارەی تورک ویا ئێرانە ئەژیان وەکو سائیری ئەقوامی زەعیفەی تر هەرچەند ئیدارەیەکی سربەخۆیان نەبوو، بەڵام لەو زەمانەشدا دیسانەوە عنعناتی تاریخیە زبان و هەموو عاداتیان محافەزە کردبوو. بەڵام وەختێک کە هەموو حکوومەتە گەورەکان پرەنسیبی جەنابی ویلسنیان قبول کردو کە نەتیجەی شەڕی گەورە هاتوو لە دوای متارەکە و مساڵحە ئەکسەر لەو میلەتە زەعیفانە ئیستیقلالەتی تامیان درایە و ئەوانی تریشیان مەسەلەن وەکو عێراق، سووریا، فەڵەستین و کوردستان چونکە قابل نەبوو نەیانتوانی بە تەنها بۆ خۆیان بژین قەرار درا هەتا قابلیت پەیدا ئەکەن بە سوورەتی ئینتیدا بژین. دیسانەوە مەخفی نییە وەختێک کە حکوومەتی فەقیمە و عێراق ئەم وڵاتی ئیستیلا کرد، حقوقی تەواوی بە کوردەکان بەخشی و لەژێر ئیدارەی حکوومەتی فەقیمەدا ئیدارەیەکی سربەخۆیان بۆ تەشکیل کرا. بەڵام وەختێک کە عێراق داوای حقوقی مقدسەی خۆی کرد، چونکە معلوم بوو کە عێراق هەر عەرەب نییە و لە ئەقوامی مختەلیفە تەشەکولی کردووە، چونکە معلوم بوو لەگەڵ کوردەکانە ئەکسەر مەنافعیان مشتەرەکە و لازم و مەلزومی یەکترین و باخصوص لە حەلی ویلایەتی موسڵات چونکە لیژنەی حیزبەت الئومەم لێی معلوم بوو کە ئەکسەری سەکەنەی ئەم ویلایەتە کوردە و عادەتەن وڵاتێکی کوردیە مەجبورن لەسەر فکر و تەنسیبی حکوومەتی فەقیمە و بە قەراری حیزبەت الئومەم ئیدارەی ئەم دوو میلەتە تەوحید کرا و لە هەردوو لا حکوومەتێکی عێراق هێنرایە وجود. و بۆ ئەوەی ئەم دوو میلەتە هەتاکو سەر بەیەکەوە بژین متەئەسیر نەبن و حقوقی یەکتری غەزب نەکەن و هەردوو لا عنعناتی میلیەیان باقی بێ و بەو ناوە تەرەقی بکەن بەعزێ ئیمتیازیاندا بە کوردەکان و لە عەلاوەی کوردستان بە عێراقدا ئەم ئیمتیازە بە شەرگیرە. بەڵام چونکە لەو ساوە ئەم ئیمتیازە قیسمێکی کەمی لە بەعزێ وڵاتە کوردەکانە تەطبیق ئەکرێ و لە ئەکسەری وڵاتەکانی ترا بە قەتعی هیچی تەطبیق نەکراوە، ئەم محیبەتە و ئەم رابیتەیە کە لیژنەی عادیلەی حیزبەت الئومەم ئەیویست بە تەواوی تەمین نەکرا. لەبەر ئەوە چونکە میلەتی کورد زانی ئەگەر مەسئلە هەروە بمێنێتەوە نەک تەرەقی ناکە بەڵکو ڕۆژ بە ڕۆژ بەرەو دووە ئەڕوا، بە قەتعی قەراریدا کە داوای حقوقێکی مەشروعی خۆی بکات و نەتیجە لەسەر ئارەزوو خوایشی عمومی میلەتەکە وەکیلانی میلەت تەڵەبی ئەم حقوقیان کرد. اینجا ئەی وەتەن پەروەرە محتەرەمەکان، ئەی پیاوە سیاسیەکانی عێراق، ئەبێ بزانن ئەم مەسئلەیە هەر فکرێکی خصوصی وەکیلەکانمان نییە، بەڵکو ئارەزویەک و تەڵەبێکی قەتعی عمومی میلەتی کوردە. تەمینتان ئەکەین ئەم مەسئلەیە بە واسیتەی ئەسبابێکی ترەوە پەیدا نەبووە، بەڵکو کورد مەجبورە تەڵەبی حقوقێکی مەشروعی خۆی بکات. ئێوە چۆن میلەتی خۆتان خۆش ئەوێ و ئەتانەوێ حڕ و سەربەز بژین، کوردیش بۆ عینی غایە هەوڵ ئەدات و لازمە ئینسان مادام میلەت پەروەر بوو حرمەتی میلیەتی میلەتێکی تریش بگرێ و ئەمە لە دنیادا قانونێکی تەبیعیە. و دیسانەوە ئەبێ بزانن ئەم ئیمتیازە کە دراوە بە کوردەکان هەر بۆ ئەوەیە کە محیبەتێکی ئەبەدی بین تەمین کات و هەر بۆ ئەوەیە کە مەنافعێکی مشتەرەکی لێبێتە وجود و بەم سەبەبە هەردوو لا تەرەقی بکەن. لەبەر ئەوە ئەبێ ئەم ئیمتیازەی کە پێیان بەخشراوە حرفیان تطبیقی بکەن و حتا لەمیش زیاتر و لە پێش خۆتانەوە بۆ تەرەقی و تەعالیان سعی بکەن. و ئیلا ئەگەر هەروە بمێنێتەوە نەک هەر کوردەکان دوا ئاخات، بەڵکو ئەبێ بە سەبەبی دواکەوتنی هەردوولا. ئیستیرحامەکەین وەکیلەکانمان بۆ ئەوەی ئارەزوی عمومی ئەم میلەتە تەمین بکرێ، ئەبێ بۆ ئەم مەسئلەیە بە جددی سعی بکەن و لێی سار نەبنەوە و بە عەجەلە و بە قەتعی ئەم ئیمتیازە لە هەموو کوردستانە تطبیق بکەن و ڕجاژ لە حکوومەت و ئەولیای ئومور ئەکەین بۆ ئەوەی ئەم وحدەتە هەر باقی بێ، ئیستیرحامنامەی ئەم میلەتە وەکیلەکانمان تەرویج بفەرمونون کە نەتیجە حکوومەتێکی گەورە و متەڕەقی و بە ناوی عێراقەوە لێوە بێتە وجود. ژیان ژمارە 167 15 نیسانی 1929. ئەوەی گوێبیستی بوون بەشێک بوو لە کتێبی بەدەم ڕێگاوە گوڵچنین، قوتابخانەکانی ڕۆژنامەوانی کوردی و سەردەمی قەڵەم و مراجعات، نووسینی نەوشیروان مستەفا ئەمین، خوێندنەوەی کاوان کەریم. بەدەم ڕێگاوە گوڵچنین، قوتابخانەکانی ڕۆژنامەوانی کوردی و سەردەمی قەڵەم و مراجعات، نووسینی نەوشیروان مستەفا ئەمین، خوێندنەوەی کاوان کەریم. لای ڕۆژنامەکانی عێراق
بۆ زانینی دەنگدانەوەی ئەم یادداشتە لە ڕۆژنامە عەرەبیەکانی عێراقدا پێویست ئەکا سەیری ڕۆژنامەکانی ئەو کاتە بکرێ. ژیان وەڵامی یەک ڕۆژنامەی داوەتەوە کە ئەویش ئەلعێراقە. جوابی غەزەتەی ئەلعێراق بە تاریخی 9 نیسانی 1929. بەرامبەر بەو تەقریرەی کە وەکیلە خۆشەویستەکانی میلەتی کورد بۆ تەڵەبی حقوقی میلەتەکە دابیان لە غەزەتەی ئەلعێراقی 9 نیسانی 1929 تاریخدا چاومان بە چەندێ ڕێکەوت. ئێمە چونکە زبانی حاڵی میلەتی کوردین هەرچەند لەسەرمان واجب بوو جوابی بدەینەوە، بەڵام بۆ ئەوەی حسیاتی کوردەکان تەحریک و نەتیجە شتێکی خراپ تەولید نەکات نەمانویست دوور و درێژ جوابی بدەینەوە. هەر ئەمەندە ئەڵێن بۆ ئەلعێراق زۆر عیب و فکرێکی غەڵەتە کە بە هەموو حسیاتیەوە میلەتێکی شەجیع ساحب شەرەفی وەکو کورتادید ئەکات و ئەیترسێنێ بۆی کە ئەڵێ کوردەکان تەڵەبی وا بکەن وەکو ئیدعای ئەرمەنیەکانی لێدێت کە مقابل بە تورکیا کردیان و نەتیجە بەم حاڵە گەیشتن. ئەی ساحب و محەڕیری ئەلعێراق، بەجددی عەرزت ئەکەین کورد هیچ وەختێک خۆی بە ئەرمەنی نازانێ و عێراقیش بە تورکیا. کورد بەو شەرتە لەگەڵ عێراقا ئەژی نەک وەکو غەزەتەکانی خاریج ئەڵێن و ئەنووسن ئەبێ ئەم دوو میلەتە وەکو بەریتانیا و ئسکۆتلەندا بژین و تەماشای یەکتر بکەن، بەڵکو کورد ئەوێ زیاتر تەماشای بکرێ. ڕجا لە ئەولیای ئومور ئەکەین ئەگەر ئەیانەوێ ئەم دوو میلەتە بەیەکەوە بژین نابێ مەیدان بدەن شتی وا بنووسرێ، چونکە غەزەتەکانی کوردیش مەجبور ئەبێ مقابل بە هەموو تەعەڕوزێک نەک مدافعە بەڵکو هجوم بکات. هەر ئەوەندە ئەڵێن. ژیان ژمارە 167 15 نیسانی 1929. لای کاربەدەستان لە ژیاندا هیچ جۆرە کاردانەوەی کاربەدەستانی عێراقی و بریتانی بەدی ناکرێ، بەڵام بێگومان لەبەر ئەوەی بەباشیان نەزانیوە هیچیان لێ جێبەجێ نەکردووە. هەڵوەشاندنەوەی مەجلیس، حەلی مەجلیسی مەبعوسانی عێراق و ئەمری ئینتیخاباتی تازە. بەغداد ئیرادە دەرچووە لەسەر حەلی مەجلیسی مەبعوسان و دەستکردن بە ئینتیخاباتی تازە. ژیان ژمارە 249 حوتی تەموزی 1930. عێراق لەو ماوەیەدا نائارامیەکی سیاسی وەزاری زۆری بەخۆیەوە دیوە، چەند جارێ وەزارەتەکان گۆڕاون. عەبدولموحسین سەعدون لە نیسانی 1929 دا ئیستیقالی کرد. مەلیک فەیساڵ تۆفیق سویدی تەکلیف کرد وەزارەت پێک بێنێ. وەزارەتی تازەی عێراق لە غەزەتەکانی بەغدادەوە 29 سی چواری 1929. معلومە کە لەبەر بەعزێ مەسائلی سیاسیە چەند مانگێک لەمەو پێش وەزارەتی عێراق کە قابینەی فەخامەتی سەعدونیان پێوت ئیستیعفای کردبوو، هەتا ئەم بینە هەر بە وەکالەت ئیشی ئەکردو. حکوومەتی عێراق لە حاڵێکی موشکیلدا مابووە، بەڵام لەم ڕۆژانەدا بۆ ئەوەی ئیتر نهایەت بەم حاڵە بێنرێ دەستکرا بە تەشەبوسات بۆ ئەوەی قابینەیەکی تازە تەشکیل بکرێ. نەتیجە قەرار درا کە لە ڕیاسەتی فەخامەتی تۆفیق بەگ ئەلسویدیدا وەزارەت تەشەکل بکات. ڕۆژی یەکشەمەی 28 چواری 1929 بە مناسەبەتی دەرچوونی ئیرادەی ملوکانەوە لە دائیرەی ڕئیسالوزەرای عێراق حەفلێکی محتەشەم کرا و هەموو گەورەی دائیرەکان و مستەشارەکانی حکوومەتی فەقیمەی ئینگلیز کۆبوونەوە، لە حاڵێکدا کە فەخامەتی تۆفیق بەگ ئەلسویدیش لەوێ حازر بوو. ولو حەلەدا وەکیلی ڕئیسی دیوانی مەلەکی و مرافقی خاصی جەلالەتی مەلیک بە ئۆتۆمبیلی مەخسوسی ملوکانە تەشریفیان هێنایە ئەو موقعەوە، لە تەرەف تاقمێک پۆلیسەوە و هەموو حازیرونەوە ئیستیقبال کران. ئیرادی جەلالەتی مەلیک کە لە بابەت ڕئیسالوزەرایەتی تۆفیق بەگ سویدیەوە دەرچوو بوو تەسلیمی سکرتێری مەجلیسی وزەرا کرا. لە دوای ئەوەی کە مەراسیمی ئیحترام کارانە بۆ ئیرادەکە کرا، لە تەرەف سکرتێری مەجلیسەوە بە دەنگێکی بەرز خوێنرایەوە کە مەعالەکەی لای خوارەوە عەرز کرا. لە دوای ئەوەی کە فەخامەتی تۆفیق بەگ سویدی بەرامبەر بە ئیرادەکە تەشەکوراتی لازمەی بەجێهێنا و هەموو حازیرون مبارەکباییان لێ کرد، بە ئۆتۆمبیلی خصوصی تەشریفی وردە قەسری مەلەکی و بیلزاد لەوێش بەیانی مەمنونیەتی فەرموو. ژیان ژمارە 172 6 مایسی 1929. سوورەتی ئیرادەکەی جەلالەتی مەلیکی گەورەی عێراق فەخامەتی وەزیر تۆفیق سویدی. بینا لەسەر ئیستیعفای فەخامەتی عەبدولموحسین بەگ و بینا لەسەر ئەوەی کە اعتیمادی تەواوم بە دیرایەت و ئیخلاسی ئێوە هەیە و مەنسەبی ڕئیسالوزەرایەتیم تەودیع کردی کە ئێوەش بە عەجەلە وەزیرەکانی ڕەفیقتان ئینتیخاب بکەن و ناویان عەرز بکەن. هەرخوا موفەقیە دەدا. فەیسەڵ مەلیکی عێراق. ژیان ژمارە 172 6 مایسی 1929. لێدوانی ژیان. ئەم ئیرادەیە لە 28 نیسانی 1929 و 19 زیلقعدەی 1347 لە قەسری مەلەکیدا نووسراوە. لەسەر ئەمە فەخامەتی ڕئیسالوزەرایش لە عینی ڕۆژدا وەکو لە غەزەتەی پێشوودا ناویان عەرز کرا، مەعالی وەزیرەکانی ئینتیخاب فەرمووە و عەرزی جەلالەتی مەلیکی کردووە. تشکیلی قابینەی تازەی عێراق لەسەرەوە عەرز کرا. ئەم قابینەیە و ئەم وەزیرە محتەرەمانە چونکە هەمویان لە کۆمەڵی تەقەدومن و
ئەم کۆمەڵەیەش لە عێراقا ئەهمیەت و مۆقعێکی بەرزی هەیە و ئەکسەرێتی پەیدا کردو و لە هەموو شتێکا ساحیب ڕەئین جگە لەمەش چونکە ئەم جارە لەم قابینەیەدا دوو وەزیری کوردی ژەیە ومێدمان گەورەیە کە بە هەموویەتی بۆ عێراق و بە تایبەتی بۆ کوردستان خدمەتێکی گەورە بفەرمونون. جگە لەمەش جاران کە لە هەموو قابینەیەکدا وەزیرێکە بوو ئەم جارە دوو وەزیری کوردی تێدایە. ئەمەش دەلیلە کە ئیتر لە بینی ئەم دوو میلەتەدا فەرق و فروغ نەماوە و ئیتر هەردوو لاوەکو برا ئەژین و بۆ عینی غایە کە بەرزی و بڵندی و پێشکەوتنی عێراقا سەعیەکرێ. ئەمەش ئینکار ناکرێت کە ئەم چاودێریە و ئەم لوتفی حکوومەتە هەمووی بە سەبەبی هەوڵ و تەقەلای وەکیلە محتەرەمەکانمانەوە پێگاتووە. لەبەر ئەوە بە ناوی میلەتی کوردەوە موبارەکبایی لە وەزیرە محتەرەمەکانمان و تەمەنای مۆفەقێتی ئەم قابینەیەکەین. دیسانە و ئیستیرحام و تەمەنایان لێ ئەکەین کە بە هەموو توانایانەوە بۆ پێشکەوتنی عێراق و بۆ ئیکمالی نەواقیساتی کوردستان جەهد بفەرمونون. ژیان ژمارە 172 6 مای 1929. پرۆغرامی وەزارەت بەغداد. هەرچەند بەڕەسمی هێشتا پرۆغرامی وەزارەتی تازە معلوم نەبووە، بەڵام لە ئەوەل ئیجتیماعدا قەراریان داوە لە پێش هەموو شتێکا بۆ بەرزی و بڵندی و دەوڵەمەندی عێراق چی پێویستە ئیجرای بکەن و بودجە بەو نۆعە تەنزیم و ئیسلاح بکەن کە نەتیجە زەرەر و زیانێکی نەبێ بۆ عێراق و بۆ تەئلیفی جێشێکی منتەزەمی عێراق سعی بکەن ئایا بە سوورەتی ئیجباری و یا غەیرە ئیجباری قەوانین و معاملاتی نفوس ئیکمال بکەن و بۆ عەدەم ئیستیخدامی هنوودی غەیرە عێراقی سعی بکەن و لەجێ ئەوان عێراقی ئیستیخدام بکەن. ژیان ژمارە 172 6 مای 1929. وەزارەتەکەی سویدی تەمەنی درێژ نەبوو. مەلیک داوای ئیستیقالی لێ کرد و سەر لە نوێ سەعدونی تەکلیف کردەوە. قابینەی تازەی عێراق. لەسەر استیخفای فەخامەتی تۆفیق بەک سویدی ڕۆژی 19 ئەم مانگا ئیرادەی ملوکانە سادر بوو بە تەعینی فەخامەتی سێر عەبدولموحسین بەک ئەلسەعدون بۆ ڕئیس ئەلوزەرایەتی و فەخامەتیشی وەکو لای خوارەوە دەرج کراوە ناوی ئەو وەزیرانەیدا کە داخلی قابینەکەیە بن. لە عینی ڕۆژدا ئیرادە سادر بوو بۆ تەعینی مشار ئیلەیه هوماش و بە مناسەبەتەوە لە دیوانی ڕئیس ئەلوزەرادا کۆمەڵێک بەسرا. لە دوای خوێندنەوەی ئیرادەکە حازیرون دوعای عومر و ئیقبالی جەلالەتی مەلیکی موعەزەمیان کرد. ڕئیس ئەلوزەرا و وەزیری خارجیە فەخامەتی سێر عەبدولموحسین بەک ئەلسەعدون، وەزیری داخلیە مەعالی ناجی پاشا ئەلسویدی، وەزیری مالیە مەعالی یاسین پاشا ئەلهاشمی، وەزیری عەدلیە مەعالی ناجی شەوکەت، وەزیری ئەشغال و مواصلات مەعالی ئەمین زەکی بەک، وەزیری دیفاع مەعالی نوری پاشا ئەسسەعید، وەزیری مەعاریف مەعالی عەبدولحسێن چەلەبی، وەزیری ڕێی و زەراعەت مەعالی عەبدولعەزیز بەک قەساب. ژیان ژمارە 226 ئەیلولی 1929. سەعدون خۆی کوشت. زیاعێکی ئەلیم. لە حاڵێکا کە غەزەتەکەمان لە تەواوبووندا بوو بە شیدەتی ئەسەفەوە خەبەرمان وەرگرت کە ڕەسمەن بۆ مەقامی سەعادەتی متەسەڕیفی تەلەغرافێک هاتووە مەعالەکەی ئەمەیەکە فەخامەتی سێر عەبدولموحسین ئەلسەعدون ڕئیس الوزەرای عێراق ئەم شەوی ڕابردوو لە ماڵی خۆیدا ئینتیحار و وەفاتی کردووە و وەسیەتێکی تاریخی بۆ ئەولادی بەجێهێشتووە. ئەم خەبەرە فەجیعە وەکو سائیقەیەکی ناگەهانی زەربەیەکی لە عالەمدا و ڕەعشەیەکی ئەبەدی خستە وجودی هەموو کەسێکەوە. جدەن غەیبوبەتی ئەبەدی ئەم داهیە کە لە عێراقا ئەوەلە مینزات و مشار بیلبەنان و باعیسی فەخری عمومی بوو جێیتە ئەسوفە و هەتاک و قیامەت ئەم ئەسەفە باقی ئەبێ لە فکر ناچێتەوە. بە ناوی عمومە عێراق و خاصەتەن بە ناوی میلەتی کوردەوە ئیزهاری ئەسەف و بەیانی تەعزیە دەکەین و بە مناسەبەتەوە لە هەموو مەراکیزدا بەیداقی حکوومەت شۆڕکرایەوە. لەم خصوصەوە لە غەزەتەی ئاتیدا دەرەجەی ئەسەفی میلەتەکەمان و تەفسیلاتی لازمە عەرزەکەین. ژیان ژمارە 211 چواردەی تشرینی دووەمی 1929. بۆ ئەوەی ئەو بۆشایی کە بە خۆکوشتنی سەعدون دروست بوو پڕ بکرێتەوە، فەیسەڵ ناجی سویدی تەکلیف کرد وەزارەت تەشکیل بکە. قابینەی تازە. ئیرادەی ملوکانە سادر بووە بۆ تەشکیلی وەزارەتی تازە لە ڕیاسەتی ناجی پاشا ئەسویدیدا، بەڵام لەبەر وەفاتی عەبدولموحسین بەک ئەلسەعدون هیچ مەراسیمێکی بۆ ناکرێ. وەزیرەکان وەکو لای خوارەوەن ڕئیس الوزەرا و وەزیری خارجیە ناجی پاشا ئەسویدی، داخلیە ناجی شەوکەت، مالیە یاسین پاشا ئەلهاشمی، عەدلیە عەبدولعەزیز قەساب، وەزیری دیفاع نوری پاشا ئەسسەعید، مواصلات و ئەشغال مەعالی ئەمین زەکی بەک، ڕێی و زەراعەت خالید سلێمان، وەزیری مەعاریف عەبدولحسێن چەلەبی. ژیان ژمارە 213 21 تشرینی دووەمی 1929.
وەزارەتەکەی ناجی سویدی تەمەنی کورد بوو. عێراق لە بەردەم گرێدانی ڕێکەوتنامەیەکی گرنگدا بوو لەگەڵ بریتانیا. بەندەکانی ناو ڕێکەوتنەکە بە ئاسانی و بەبێ مشتومڕ نەی ئەتوانی لە مەجلیس تێپەڕێ. نوری سعید وەزارەتی نوێی پێگێنا. نوری پاشا بوو ئەوەی دەنجی ئەندامانی مەجلیس بۆ موافقەت لەسەر پەیمانەکە زامن بکە، وەزارەتێکی پێگێنا کە هەڵبژاردنیە بکە ئەنجامەکەی مسۆگەر بێ. مینهاجی قابینی تازەی عێراق. بەغداد. ڕئیس وزەرای عێراق فەخامەتی نوری پاشا ئەسسعید ئەو مینهاجی کە لەگەڵ وەزیرەکانیان قەراریان داوە تەعقیبی بکەن تەقدیمی جەلالەتی مەلیکی فەرمووە و جەلالەتی مەلیکی معەزەمیش قبوڵی فەرمووە. مینهاجەکەیان عیبارەتە لە 3 مەسئلە. 1. بۆ وەرگرتنی ئیستیقلالیەتی تامی عێراق لەگەڵ داری ئاعتیماددا دەستکردن بە مزاکەرە بۆ معاهدەیەکی تازە. 2. مەسئلەی اقتصادیاتی عێراق. 3. وەرگرتنی مەسئولیەت، یعنی ئیداری داخلی عێراق لە عێراقیەکان مەسئول بێ. ژیان ژمارە 233 3 نیسانی 1930. ژیان و مەجلیسی نواب. دەورەی ئینتیخابی سێم. 1/11/1930 8/11/1932. دەورەی ئینتیخابی سێم. ئینتیخاباتی تازەی مەبعوسان. لە وەزارەتی داخلیەوە ڕەسمەن ئەمر دراوە کە پێویستە لە هەموو مەناتیقی عێراقدا لە ڕۆژی 10 تەموزدا موافقی قانونی ئینتیخابات دەست بکرێ بە معاملەی ئینتیخابیە و ئەبێ لە 10 ئەیلولدا تەواو ببێ. ژیان ژمارە 250 10 تەموزی 1930. 6 ڕەشی ئەیلول. ئەرکی سەرەکی ئەنجومەنی داهاتوو ئەوە بوو کە پەیماننامەی بریتانی عێراقی پەسەند کات. نوری سعید ئەیویز ئەنجومەنێک هەڵبژێرێ بێ مشتومڕ و بگرێ و بەردە دەنگ بە قازانجی پەیماننامەکە بدا. پاژی مزاکردنی ئەم پەیمانە عێراق لەژێر ئینتیدابی بریتانی دەرەچوو. بەناو سربەخۆیی وەرەگرت و ئەبوو بە ئەندامی کۆمەڵی نەتەوەکان. لە هیچ مادەیەکی ئەم پەیمانەدا ئیشارەت بۆ دەسەبەرکردنی مافی نەتەوەی کورد نەکرابوو. بە تایبەتی ئەو مافانەی کاتی نووساندنی ویلایەتی مووسڵ بە عێراقەوە داوا لە عێراق کرابوو دەسەبەریان بێ. نیشتیمان پەروەرانی کورد ئەترسان دوای ئیمزاکردنی ئەم پەیمانە حکوومەتی عێراق لەو مافانە پەشیمان بێتەوە کە بەڵێنی بەکوردا بوو. لەبەر ئەوە لە سلێمانی بڕیاری مقاتەعەیاندا. ڕۆژی 6 ئەیلول کە ئەبوو دەنگدەرانی سلێمانی بۆ هەڵبژاردننی هەیئەتی تەفتیشیە لە سەرای سلێمانیدا کۆ ببنەوە، خەڵکی سلێمانی بە تایبەتی قوتابیانی کۆمەڵی زانستی کوردان و دوکاندارەکانی ناو بازار و گەنجەکانی شار بۆ خۆپشاندان و دەربڕینی ناڕەزایی لە بەردەرکی سەرا کۆبوونەوە. کاروباری سلێمانی کە لەو کاتەدا بەدەست کاپتنگاون وەکیلی مفەتیشی ئیداریەوە بوو بۆ بڵاو پێکردنی خۆپشاندەران کەوتە بەکارهێنانی زەبر و زەنجی پۆلیس. لە نێوان خۆپشاندەران و هێزەکانی پۆلیسدا پشێوی دروست بوو. لە هەردوولا چەند کەس بریندار بوون و کوژران. گاون هێزەکانی جێشی عێراقی بان کرد بۆ ئەوەی پشێوەکە دابمرچێننەوە. جێش بە توندی لە بەشدارانی خۆپشاندانەکەیدا دەیان کەسی لێ کوشتن و دەیان کەسی لێ بریندارکردن. بە زۆر بڵاوی پێکردن و زیاتر لە 100 کەسیان ڕاپێچی زیندان کرد. ئەگەرچی بەهۆی ئەم ڕووداوەوە هەڵبژاردن دواکەوت، بەڵام پاش چەند ڕۆژێ ئەنجامیاندا. ژیان لەژێر سەردێڕی ئینتیخابات لە سلێمانی نووسیوێتی ڕۆژی 15/1930 لە مەقامی متەسەڕیفیەتدا عمومی ئەشراف و تیجار و سائیری تەبەقەی ئەهالی بۆ ئینتیخابی هەیئەی تەفتیشیە کۆبوونەوە. لە نەتیجەدا زەواتی ئاتیە بە ئەکسەریەتی ئارا بە ئاعزای هەیئەتی تەفتیشیە ئینتیخاب کران. چەند ڕەئی بووە: 34 حاجی ئیبراهیم ئاغا، 22 مەجیدبەجی حاجی ڕەسوڵ بەگ، 22 غالب ئاغا، 21 حاجی ئەحمەدی حاجی کەریم، 20 عەبدولکەریم ئەفەندی عەلەکە، 19 سەید ئەحمەدی توتنچی، 17 کەریمبەجی محەممەد بەگ، 16 حاجی کاکە حەمە، 15 حاجی مەلا محێدین، 15 حاجی عەلی حاجی حەسەن ئەفەندی. ژیان ژمارە 260 22 ئەیلولی 1930. گوشادی مەجلیسی مەبعوسان. ڕۆژی 1 مانگ ئەعزاکانی مەجلیسی نیابی بە احتیفالێکی محتەشەم کۆبوونەوە. لە پاش قیراعەتی خیتابی ئەلعەرش بە ئەکسەریەتی ئارا فەخامەتی جەعفەر پاشای عەسکەری بە ڕەئیس ئینتیخاب کراوە و دیسان لە نەتیجەی ئینتیخاباتدا مەعالی سلێمان بەگ ئەلبەڕاک بۆ نائیبی ئەوەل و عەلی ئەفەندی ئیمام بۆ نائیبی دووەمی ڕەئیس ئەکسەریەتیان ئیحراز کردووە. ژیان ژمارە 262 6 تشرینی دووەمی 1930. ژیان کە لە سەرەتاوە بە گەرمی هەواڵی ڕەوتی هەڵبژاردنی دەورەی یەکەم و دووەمی نووسی بوو، هەواڵی دەورەکانی تری بە کورتی و سەرپێیی باس کردووە و ئەو گەرمی جارانی نەماوە. ڕەنگە ئەوەش بگەڕێتەوە بۆ ئەوەی کە ئیتر تێگەیشتون مەجلیس ئەو دەستگایانیە کە ئەمان ئەو هیوازلانیان لەسەر هەڵچنی بوو. ژیان و مەجلیسی نواب دەورەی ئینتیخابی چوارەم 8 1933 4 1934.
ژیان ژمارە 353 سیانزەی شوباتی 1933 ئەنجامی دەوری چوارەمی هەڵبژاردنی نائیبەکانی لیوای سلێمانی بەم جۆرە بڵاو کردوێتەوە. سەرەتای دەرکەوت نوابی تازە، دەمێکە زۆر کەس ئاواتە خوازە. ئەم چەندانە دەروژووری شار بێ بوارە و بوار خەریکی هەڵبژاردنی منتەخیبی سانی بوون. دەستەی هیوادارانی مەبعوسی بە هەموو لایەکاتە قەلەیان بوو تا ڕۆژی ئەم چوارشەمووی ڕابردووە کە ڕۆژی هیوا و بێهیوایی بوو، منتەخیبە سانیەکان لە دائیرەی بەلەدێدا کۆبوونەوە. سندوقی یا نسیبی بەخت و نسیب دانرا. چواردەوری بە چاودێری و سەرپەرشتی ڕئیسی بەلەدیە و هەیئەتی تەفتیشیە تەنرا. اینجا هەر کەسە سەروپەڕی بە مۆری وەرگرت بردیە لایەکەوە بە دزیەوە چەند کەسی هەڵبژارد. ناوی نووسین و بە دەستی خۆی خستێ ناو سندوقەکەوە. لە دواییدا هەموو لایەک ڕاوەستا بوون سەرنجیان ئەدا سندوق کرایەوە، ڕێی کۆکرایەوە، داعوا بڕایەوە. لە نەتیجەدا وا دەرکەوت هەر مەبعوسەکانی پێشومان بوونەوە. تەنها ئەحمەد بەجی وەسمان پاشا دەرچووە لەجێ ئەو سەبری ئەفەندی حاجی عەلیاغا دێتەکایەوە. خوا لیان پیرۆزکە ببنە خێر و بەسەر وڵاتەکەمانە بڕژێن. ئەو زاتانی کە هەڵبژێراون بۆ مەبعوسی ئەمانن کە لە خوارەوە نووسراون: جەنابی محەممەد ساڵح بەجی محەممەد عەلی بەگ، جەنابی سەیفوڵڵا بەگ، جەنابی ئەحمەد بەجی محەممەد ساڵح بەگ، جەنابی سەبری ئەفەندی حاجی عەلیاغا. موافقی قانونی ئەساسی نیوەی حەزەراتی ئەعزایانی ئەعیان بە قورعا ئیخراج کران. بە مناسەبەتی تەواوبوونی مدەیانەوە بۆ ئەوەی بە قورعا نیوەی ئەعزا محتەرەمەکانی مەجلیسی ئەعیان ئیخراج بکرێن و سەر لە نوێ بە ئیرادەی مەلەکی ئەعزا تەعین بکرێتەوە، ڕۆژی سیانزەی ئەم مانگە لە دائیرەی مەجلیسی ئەعیاندا بەپێی مادەی 32 قانونی ئەساسی دەستکرا بە مەعامەلەی قورعەکێشان. لە ڕیاست و نەزارەتی جەلالەتی مەلیکی معەزەمدا فەخامەتی ڕئیس الوزەرا و فەخامەتی ڕئیسی مەجلیسی ئەعیان و ڕئیسی مەجلیسی مەبعوسان لە دائیرە و ساڵۆنی مەجلیسی ئەعیاندا کۆبوونەوە و لە حاڵێکا کە هەموو ئەعزایانی ئەعیان و ئەعزایانی مەبعوسان و مەعالی وەزیرەکان حازر بوون، دەستکرا بە قورعەکێشان و لە نەتیجەی قورعەدا لە ئەعزایانی ئەعیان سەماحەت ئەسەید محەممەد ئەسەدر و ئەلشێخ عودەی ئەلجەریان و ئاسەف قاسماغا و ئەلسەید عەبدوڵڵا ئەنەقیب و فەخرەدین ئالجەمیل، یوسف ئەمانۆیل، حاجی حەسەن ئەلشەبوود، عەبدولکەریم ئەلسەعدون، مەولود پاشا ئەلموخلیس، حاجی مەحموود ئەلئوسرابادی لە جێخۆیان مانەوە و سەماحەتی جەمیل ئەلزەهاوی، یوسف سویدی، حاجی سەعید ئاغا، مەناحیم دانیاڵ، عەبدولحسین، ئیبراهیم حەیدەری، عەبدولغەنی کوبا، محەممەد عەلی فازڵ، ساڵح پاشا باش ئەعیان، عەبدوڵڵا سافی دەرچوون. بەم نەوعە قورعەکێشانەکە دوایی هات و لە دوای تەواوبوونی مەسئلەکە جەلالەتی مەلیکی معەزەم بیزات خۆی خوتبەیەکی عالی خوێندەوە و لە مەعامەلە و حەرەکاتی ئەم بینەی هەموو ئەعزایانی مەجلیسی ئەعیان بەیانی مەمنونیەتی فەرموو. ژیان 1970 24 حوزەیرانی 1929 ئەعزاکانی تازەی مەجلیسی ئەعیان بەغداد. ڕۆژی 22 ئەم مانگە ئیرادەی ملوکانە سادر بوو لە خصوص تەعینی زەواتی لای خوارەوە بۆ ئەعزایەتی مەجلیسی ئەعیان: ئیبراهیم ئەفەندی ئەلحەیدەری، حاجی سەعید ئاغای معروف ئاغا، ئەسەید نوری ئەفەندی ئەسەید عەزیز الیاسری، عەبدوللەتیف پاشا ئەلمەندیل، عەبدوڵڵا سافی ئەفەندی، محەممەد عەلی ئەفەندی ئالبەحر العلوم، محەممەد عەلی ئەفەندی ئەلفازڵ، مەناحیم ئەفەندی دانیاڵ. حکوومەت ئێستا خەریکی تەرشیحی زاتێکیانە بۆ ڕیاسەتی ئەم مەجلیسە، وەکو ئەڵێن یا سەماحەتی شێخ ئیبراهیم ئەفەندی ئەلحەیدەری و یا محەممەد عەلی ئەفەندی ئەلفازڵ ئەبێ بە ڕەئیس. ژیان ژمارە 207 28 تشرینی یەکەمی 1929. ئەوەی گوێبیستی بوون بەشێک بوو لە کتێبی بەدەم ڕێگاوە گوڵچنین، قوتابخانەکانی ڕۆژنامەوانی کوردی و سەردەمی قەڵەم و مراجعات، نووسینی نەوشیروان مستەفا ئەمین، خوێندنەوەی کاوان کەریم. بەدەم ڕێگاوە گوڵچنین، قوتابخانەکانی ڕۆژنامەوانی کوردی و سەردەمی قەڵەم و مراجعات، نووسینی نەوشیروان مستەفا ئەمین، خوێندنەوەی کاوان کەریم. ژیان و داکۆچی لە ئافرەت. ژیان و ژن یەکێ لەو بابەتانەی ژیان تەرکیزی کردوتە سەر کێشەی ئافرەت بووە. ئەمەش وەنە بێکاری یەکتەنی یا دەستپێشکەری یەکێ لە نووسەرەکانی ئەو کاتە بوو بێ، بەڵکو بەشێ بووە لە ڕێبازی فکری ڕۆژنامەکە لە هەموو قۆناغەکانی دەرچوونیدا و لەلایەن چەند نووسەری جیاوازەوە باس کراوە. لە بیستەکانی سەدەی بیستەمدا لە زۆر شوێنی دنیادا ئافرەت بێبەش بووە لە مافی سیاسی، کۆمەڵایەتی، ئابووری،
ڕۆشنبیری تەنانەت لە وڵاتێکی وەکو بریتانیادا ئافرەت تازە خەریک بوو هەندێک لە مافەکانی وەربگرێ، لەوانە مافی دەنگدان لە هەڵبژاردنی گشتیدا. کوردستان لەو سەردەمەدا زۆر دواکەوتوو بوو، شارەکانی بچووک و بە ژمارەکەم و لە ڕووی ئاوەدانی و شارستانیەوە زۆر لە دوا بوون، زیاتر لەوەی لە شار بچن شارە دێبوون. زۆرایەتی خەڵکو بە گشتی ئافرەت نەخوێندەوار بوون. دانیشتوانی شار لە چاو دانیشتوانی دێهاتدا زۆر کەم و پەیوەندی دەرەبەجی و خێڵاتی بەسەر پەیوەندی کۆمەڵاتی دازاڵ و تێگەیشتن و بیرکردنەوە و ڕەفتاری لادێ باو بوو. لە دێهاتدا شیربایی، ژن بە ژن، ژن لە تۆڵی خوێندادان، گەورە بە بچووک و فرەژنی لە ژنهێنان و شوکردندا نەریتی کار پێکراو بوو. ئەگەر لە وڵاتانی وەکو تورکیا و ئێران و میسر جوڵانەوەی ژنان بۆ چاکردنی باری کۆمەڵایەتی خێزان و بەدەستهێنانی مافی ئافرەت دەستی پێکرد بێ، ئەوا لە کوردستاندا بە هیچ جۆرێ بزوتنەوەیەکی لەو بابەتە لە کایدا نەبووە. ئەم هەنگاوی ژیان لەو کاتەدا ناوێتی دەستپێشکەری پیاوان بووە بێ ئەوەی هیچ گوشارێکی ئافرەتیان لەسەر بوو بێ. بەشێ بووە لە بیر و باوەڕی هەڵبژاردەی کورد بۆ نوێکردنەوەی کۆمەڵی کورد و هەنگاونان بەرەو کۆمەڵی پێشکەوتوی شارستانی. لە دووتوی وتارەکان و هەواڵەکاندا داوای دابینکردنی مافی خوێندن، کارکردن، ئازادی هەڵبژاردننی هاوسەر، مافی دەنگدان لە هەڵبژاردننی گشتیدا بۆ ئافرەتی کوردەکان. بە واتایەکی تر مافی بەشداری لە ژیانی کۆمەڵایەتی، ئابووری، ڕۆشنبیری، سیاسی کۆمەڵدا. پای کۆمەڵایەتی ئافرەت. ژیان بە قەڵەمی نووسەری جیاواز چەندین وتاری لەسەر باری کۆمەڵایەتی خێزانی کورد و شوکردن و ژنهێنان و پلەی کۆمەڵایەتی ئافرەتی کورد نووسیوە. زۆر بەتوندی هێرشی کردوتە سەرنەریتی با و هەلومەرجی دواکەوتوی کۆمەڵ. ڕخنەی لە پیاوی کورد گرتووە سەبارەت بە ڕەفتاری نادروستی لەگەڵ ژنی کووردا. داکۆچی کردووە لە مافی ئافرەت و مافی بێچەندوچوونی خوێندن، کارکردن، هەڵبژاردننی هاوسەر و ڕەئیدان. لە پێکەوەنانی خێزاندا داوای کردووە لە پێش ژنهێنان و شوکردندا بۆ ئەوەی زمانی لێگەیشتن بدۆزنەوە، کوڕ و کێج یەکتری ببین و پێکەوە قسە بکەن و لە نێوان کچ و کووردا هاوکوفی بە تایبەتی لە تەمەندا هەبێ. لەو سەردەمەدا هیچ قانونێکی دانراو نەبووە بۆ ڕێخستنی باری کەسایەتی و بۆ پاراستنی مافی ئافرەت. لە دادگا و لەناو کۆمەڵدا پەیڕەوی بنەماکانی شەریعەتی ئیسلامی کراوە. بەهۆی دواکەوتنی کۆمەڵ و نەخوێندەواری و نەزانی ژنانەوە، پیاو بە یارمەتی هەندێ مەلای کۆنەپەرست و کۆلکەمەلا بە خراپترین شێوە ژنی چەوساندۆتە و مافەکانی خواردووە. نووسەرانی ئەم وتارانە بوو ئەوەی بەڵگە و بەهانەکانیان بەهێز بێ و لە ڕووی دینیەوە نەتوانن بەرپەرچیان بدەنەوە، شایەتیان لە ئاەتی قورئان و حەدیسی پێغەمبەر هێناوەتەوە. گوزیدە عەزیز خانم مدیرەی مەکتەبی کچانی سلێمانی لە وتارێکدا لەژێر سەردێڕی ژن و تەئسیراتی لە حیاتی مەدەنیەتدا کە بە بۆنەی کردنەوەی مەکتەبی کچانەوە بۆ ژیانی نووسی و ئاڵێ، ژنێتی مەوجودێتیە کە قیسمێکی تری حیات و حتا قیسمی مهمی ئیشغال کردووە. نابێت تەئسیراتی ژن لە حیاتدا لە پێش چاو دوور بخرێتەوە و ئەبێ بکرێ بە ڕەهبەری بەرزبوونەوەی ئەو هەنگاوانە کە لە ڕێگای مەدەنیەت و تەرەقیدا ئاوێژرێ. ژن حیات مەسعود و ژن حیات ڕەزی دەکات. ئەم دوو قووەتە کە دوژمنی یەکترن بە عیلم و جالی ژن دێتە وجود. ژن ئەم دوو ئیستیعدادەی هەیە. ئەو میلەتانە کام قیسمە بە شەرەسووی ئیستعمالەکەن ناتوانن لە بەڵای جەهالەتی خۆیان ڕزگار ببن و مەحکومی ئەم ئافەتەن. لە ئودەبای فڕانسێز مادام ئەڵێ ژن ماڵ ئەکات و ژن ماڵ وێرانەکات، بە چ بەلاغەت و زبانێکی فەسیحەوە گوتراوە. ئەگەر بیخەینە بەرچاوی تەئەمۆل ئەو میلەتانە کە ژنێتیان بەرز کردوتەوە خۆیان بەرز کردوتەوە. زیرا ژن میلەت پێگەێنێ و ژن پیاو پێگەێنێ. ئەو مەوجودیەتە کە لە زەڕێ قەهرەمانێکی گەورە دێنێتە وجود لە وەختانەدا کە لە باوەشی شەفەقەتی خۆیان بە لایلای و لاواندن پێگەێنێت لە مەوجودیەتی مادی و معنەوی خۆی بەشی ئەدات. ژیان ژمارە 13 22 نیسانی 1926. فاغ زێوەر کە ئەو ساگەنجێکی تازە پێگەیشتوو بووە لە وتارێکی کە دانووسیوێتی لە مەسائیلی ئەخلاق و ئیجتیماعیاتدا لە پاش ئاەت و حەدیث ئەتوانم بڵێم ئەقوالی حوکەما و ئودەبا لازمە بکرێ بە دەستور العەمەل، هەموو کەس ئیتاعی بکە. ئێمە ئەقوامی شەرق هەروەکو دەستی چەپمان گۆچ کردووە، هەموو ئیشێکمان هەر بە دەستی ڕاستە، لە جسمی بەشەردا عوزوویەکی لەتیفی وەکو ژنانمان بێ لە ئەکسەری حقوق مەحروممان کردووە. باوجود خیتابی ئیلاهی و ئەوامیری حەدیث تەنها ڕووناکاتە پیاوان بۆ عیلم و عەمەل و سەعی و ئیتاعەت و سائیرە. هەردوو لا مکەلەفن کەچی لە مەیدانی مبارەزەدا تەنها پیا وجودی بۆتە نیشانەی تیری بەڵاو موسیبەت. ئەم مەوزوعە ئەگەرچی بە چەند جیل تەواو نابێ، ئەمما لە تەرەف فەیلسوفی عێراق زەهاویەوە بە شێعرێکی عەرەبی خزمەتی ژنیش بۆ وەتان چەند لازمە وهای بەیان فەرمووە وەکو نەقشی بەرد لە هەموو دڵێکا جێگیرە. ئەو شێعرە جوانە نەمتوانی بە عەرەبی تەخمیسی بکەم، ناچار بە کوردی تەخمیسم کرد هەتا ئەو قەولی حەکیمانەیە بخەمە بەرچاوی تێگەیشتوانی وڵات و بکرێ بە دەستور العەمەل. بۆ وەتەن غیرەتی ژاندار کە لە دنیا مەشهور،
ڕێگەی حەق دەگرێ ڕابیعە بێ یا مەنسوور خدمەتی جەنەت ئەکەن هەردوو چ غیلمان و چ حور يرفع الشعب فريقان أناث والذكور وهل طائري ألا بجناحيه يطير ژیان ژمارە 67 24 مای 1920 فاغبێکە ساڵانێک دواتر بەم جۆرە باسی دەوری ژنی کردووە لە خەباتی نیشتیمانیدا نێرومێ هەردوو بەجووتە بۆ وەتەن هەوڵێنەدەن دوورە دەرچوونمان لە دیلی مەل بە باڵێ نافڕێ میم ئەدیب بەڕێوەبەری ڕۆژنامەکە لە یەکێ لە وتارەکانی دانووسیوێتی لە ساحەی مەدەنیەتدا تەرەقی و تەعالی میلەت بە تەکاملی فکری و پێگەیشتنی هەردوو فیرقەی میلەتەوە بەسراوە کە لە ژن و پیا و متەشەکیلە تەرازوێک کە هەردوو لای لە عینی قورساییدا نەبێ چۆن کەسبی موازەنەت و بەرامبەری ناکا و بەم لاوبەولادا دێ میلەتیش لە مەیدانی پێشکەوتندا ژن و پیاوی دەرەجەی تەحسیل و تەربیەیان یەک نەبێ ئەو سەعی و کۆشەی ئەکرێ متەساویەن بۆ هەردوو لا نەبێ و بەیەکەوە شاهڕاهی تەرەقی نەگرێن بیرتەبع موازەنەت و بەرامبەرێتی پەیدا نابێ و سەرئەکات ئێمە کە بە نیسبەت میلەتانی ترۆ دواکەوتومان پێ ئەڵێن و مادام کە ئارەزوو فکری سەرکەوتن و پێشکەوتنمان هەیە لازمە جنسی لەتیف کە عوزوی مهمترین و بەشی بەقیمەتترینی میلەت تەشکیلەکان موافقی مەطلوب پێ بگێنن دایک کە مەحسوڵی ئەم جنسێ ئەگەر باش ئیحزار بکرێ ئەولادی مستەقبەلی سبەینی وەتان بە مکەمەلیەتیەکی مادی و معنەویەوە دێتە وجود ئەم دەستورە گۆبکەی ئەمەل و فکری هەموو پیاوێکی تێگەیشتووی وەتانە ژیان ژمارە 78 18 ئاغۆستۆسی 1920 ئەو میلەتانە کە ئەمڕۆ بەرز و بڵند بوون و تەکاملیان کردووە ئەم ئوسوڵە تاقیبەکەن نەتیجە ئەمڕۆ لە هەموو ئەوروپا ئامریکا و لە قیسمێک میلەتە متەمەدینەکانی شەرقدا ژن و پیا وەکو یەک تەحسیلەکەن و بۆ ڕابواردنی حیاتی ئیجتیماعیان مجادەلاکەن بە نەوعێک وەکو ئیستاتیقە کراوە ئەمڕۆ لەناو ئەکسەری میلەتە متەمەدینەکانە لە ژندا خوێندەوار زیاترە هەرچەند لە پێشە ئەم مەوزوعە لەناو ئێمەدا کە ئەکرایەوە زۆر کەسمان تەعەجوبی ئەکرد بەڵام ئەمڕۆ دیمان و بەتەواوی بوو کە لە ئینتیخاباتی مەجلیسی عمومی بریتانیا قسمێکی زۆر لە ژنەکانیان بوون بە مەبعوث و حتا ئەمڕۆ وەزیری عومالی بریتانیا ژنێکە ناوی مارغرێت فیلدا ژیان ژمارە 1989 29 تەمووزی 1929 مافەکانی ئافرەت لە ژێر ناوی ئافرەتدا ژیان لە زنجیرەیەک وتاردا کە بێ ئیمزا و دیارە بیر و بۆچوونی ڕۆژنامەکە دەرەبڕێن و سیوێتی لام وایە کەس نییە نەزانەیە کە ئافرەت ئافەریدەی خۆیە وەکو پیاو خوا بۆیەکی ئافەریدەی کردووە کە وەکو پیاو لە دنیادا بژی و ڕابێرێ و هەرچی خوا فەرموویەتی بیکا و هەرچی نەیفەرمووە نەیکات یعنی جگەلەوەی کە ژنە و ئافرەتە هیچ فەرقێکی تری نییە لەگەڵ پیاوە و پیاوی جگەلەوەی کە پیاوە هیچ فەرقێکی تری نییە لەگەڵ ژنە پیاو بۆچی خەڵق کراوە ئافرەتیش بۆ ئەوە ئافەری دەکراوە ژیان ژمارە 93 6 کانونی ئەوەلی 1920 اینجا ئەنووسێ وەکو چۆن پیاو خوێندن و تەربیی لازمە ئافرەتیش بە ئەمری خوش ئەبێ بخوێنێ و پێ بگات چونکە ئەگەر ئەم حاڵە هەروە دەوام کات هەر پیاو بخوێنێ و تەربیی بدرێ و تەکامل بکات و ئافرەت هەروە لە ژێرەوە بێ بێمەعریفەت و زانست بمێنێتەوە ڕۆژێک دێکە ئیتر ئافرەت لە حیاتدا غەیری بۆ دەفعی لەزەتی پیاو زیاتر بۆ هیچی تر قیمەتێکی نامێنێ و لەبەر چاو ئەکەوێت و پەچیەکەوێت لەبەر ئەوە هەروەکو خوش فەرموویەتی ئەبێ لەگەڵ پیاوە ئافرەتیشمان پێ بگێنین و فێری سنعەت و معریفەتیان بکەین ژیان ژمارە 93 6 کانونی ئەوەلی 1920 لە ژماری دوای ئەوەدا درێژە بە باسەکەی ئەدا و ئەڵێ بزانن ئەوی ئافرەت ئەبێ بیزانێت چییە کچێک بۆ ئەوەی لە حیاتدا مۆفەق بێت و پێ بگات و کە شووی کرد لەگەڵ مێردەکەیە خۆش ڕابێرێ و ماڵەکەی بەڕێک و پێچی ئیدارە بکاو کە مناڵی بوو بەوێڵ و ئوسوڵ بەخێوی بکات و بیان کات بە ئینسان ئەبێ نەختی عەقڵ و معریفەتی ببێت کە ئەویش هەر بە مەکتەبەوە ئەبێ کچێک لە مەکتەبدا بۆ ئەمڕۆی ئێمە نەختی خوێندن و نووسین ئەوەندە کە مەجبور نەبێ کاغەزی مێردەکەی ویا کە سوکارێکی بە عەرز و حاڵچیەک ویا نامەحرەمێک بخوێنێتەوە نەختی حساب فێر ببێ فێری پاکی و خاوێنی درومان و چێژلێنانێکی ڕێکوپێک فێری مناڵ بەخێوکردن و ئیداری ماڵ ببێ و بتوانێت لە دنیادا حیاتێکی خۆش بێ و بێتەگەرە ڕابێرێ ئەمانە هەموو ئەمین بن بە عیلم و معریفەت نەبێ ناکرێ خوا بۆیە ئافرەتی خەڵق کردووە کە وەکو پیاو ئیش بکات بجوڵێتەوە فێری عەقڵ و معریفەت و هونەر ببێ ئیدارەی ماڵ و مناڵ بکات والحاصل وەکو مەخلوقێکی تەواو و کامیل بژی و بمرێ و ڕابێرێ بۆیە ئافەریدە نەکراوە ببێ بە ئالەتی بەردەستی پیاو ببێ بە چێشکەر و گسکدەری پیاو بێ عەقڵ و معریفەت بمێنێتەوە و لەزەت و خۆشی لە دنیا و حیات نەبینێ ئافرەتێک بۆی بزانێت چۆن ئەژی و چی ئەوێ لە حیات ئەبێ فێری تەربیە و تعلیم ببێ هەتا ئێستەوا زانراوە کە ئافرەت مطلقاً محتاجی وەلیەکە داماوی گەورەیەکە بەڵام ئەگەر تا ئێستەواش بوو بێ لەمەولا ئافرەت نابێ هەر تەماشای دەستی پیاو بکات و هەرچی پیاو پێی بکا قبولی بکە لەگەڵ ئەوەشدا زۆر ئافرەت و ژن هەیە وەلی و گەورەیەک بۆ خۆیان پەیدا ناکەن
زۆر کچ کە سوکاریان نەماوە شویان نەکردووە، زۆر ژن کە مێردەکانیان نەماوە بێوەژن ماونەوە، زۆر دایک کە مناڵی کوڕی نییە و یا مناڵی وردیان هەیە. ئەمانە هەموو بۆ ئەوەی لە حیاتدا بژین و نانێکی دەستی خۆیان بخۆن ئەبێ بخوێنن، فێری معریفەت ببن، چونکە ئەگەر ئیشێک نەزانن، عەقڵ و هونەرێک فێر نەبن، ئاخری مەجبور ئەبن یا دەستی مەرحەمەت بکەنەوە لە کۆڵانان یا بچنە ماڵان کارەکەری بکەن. ئەمانە حەیفەوا ڕەزیل و سەفیل بمێننەوە و بێکەس و بێساحێب بسوڕێنەوە. لازمەکە فێری سنعەت و معریفەتێک و ئیشێک ببن. ژیان ژمارە 94 سیانزەی کانونی ئەوەلی 1927. دوو ژمارە دواتر درێژەی بە باسەکە داوە. چ پیاوێگەیە کە چاوی کوێر نەبێ و زەڕێک عەقلی ببێت تێنەگات کە ئافرەتیش وەکو خۆی خوا ئافەریدەی کردووە بۆ جووتی ئەو، بۆ ڕەفیق و خۆشەویستی ئەو، بۆ عەبد و نۆکەر و چێشکەری ئەوی خەڵق نەکردووە و ئەویش وەکو پیاو عەقڵ و چاو و زبان و هۆش و شعوری هەیە. لای ئێمە ئافرەت هەر بۆیە هاتۆتە سەردونیا کە لە ماڵەوە دابنیشێ و چێژ لێ بنێ گەندوگ و پاک بکاتەوە، کە ئیشی نەبوو غەیبەت بکا و بنێژ بجوێ و تەشی بڕێسێ. لای ئێمە ئافرەت نابێ لە ماڵ بێتە دەرێ، وەکو زمانی یۆنانی قەدیم هەر بۆ حەمام و سەرقەبران بێنە دەرێ، فەقەت پیاو بە هەوەسی خۆی ڕابێرێ، کەی بکا و بژی. ئەگەر مراجعەت بە قورئان و قەوانین و ویجدانیش بکەن، ئەبینین کە ئەمە زوڵمێکی یەکجار گەورەیە، غەدرێکی زۆر زلە پیاو لە ئافرەتی ئەکات، چونکە بەواسیتەی ئەوەی کە ئافرەت لە ماڵدا حەبس ئەکەن و تەنها بۆ چێژلێنان و نوێنداخستن ئەیهێنن، قسمێکی زۆر لەم مەخلوقاتە لەم میلەتە مەحکومی مردن و سستی و ئیژنەکردنەکان. ژیان ژمارە 96 سێ کانونی سانی 1928. لەوتارێکی کەدا کە ئەم پرسیارەی کردووە بە سەردێڕی دواڕۆژی وڵاتەکەمان بەچی باشە بێ و هەر خۆی لە سەردێڕی هەمان و تاردانوسیوێتی پێشکەوتنی ژنانمان بە ئیمزای لاوێک لە هەمویان ڕوونتر باسی مافەکانی ئافرەت ئەکاو ئەڵێ قەدری ژن لە لای ئێمە لە پێشدا و ئێستاش هەروەها زانراوە کە ژن ئەبێ هەر لە ماڵەوە بێت و ئیشی ماڵ بکات، وەکو چێژلێنان و گەسەکدان و جلشتن و بەعزێ ئیشی تر کە لە ماڵدا دەیکەن. بەخوا ئەمە حەقی ژن نییە، ژنیش هەر وەکو پیاو حەقی خوێندن و حەقی کاسبیکردنی هەیە، حەقی ڕێی هەیە لە ناو کۆمەڵدا. ژیان ژمارە 247 26 حوزەیرانی 1930. پێکەوەنانی خێزان. ژیان لە ژێر سەرناوی ئیزدیواجدا نووسیوێتی لە قورئانی گەورەدا لەلایەن ئیزدیواجەوە نصوص و ئاەتی زۆر جوانی تایە، وەکو ئەفەرمێ إنا خلق لكم أنفسكم أزواجا لتسكنوا إليها وجعل بينكم مودة ورحمة. كلام آتدا بطواوي ديارك أفرد بو عبداتنا بو أوي ببي بالرفيق خوشويستي بياو خلق راوا كتشي أجر إنسان بروانية معاملي بياوي استاد در حق بأفرته أم آتا قوريه بخير النوا لمعاملو بيوجداني بياو هروا متأثير و شرمزار بيه چونکە لای ئێمە وازان راوە کە ئافرەت هەر بۆ دەفعی لەزەتی پیاو بۆ ئیشکردن و چێژلێنان هاتوۆتە سەر دنیا. موافقی ئەو ئاەتە مبارەکە ڕابیتەیە کە بە محیبەت و لوتف و جوودپەزیر ئەبێت دەبینی ژن و مێردا بە واسیتەی هەنێ لە مەلا جاهیلەکانەوە هاتوۆتە سەر ئەوەی ئافرەت ببێ بە ئالەتی بەردەسی پیا و بەو چەشنە هەرچی خراپ بێت دەرحەق بە ئافرەت ڕەوا ئەبینرێ. ژیان ژمارە 96 سێ کانونی سانی 1928. لە ئەڵقەی چوارەمی ئەم باسەدا نووسیوێتی بە هەموو مەزەبێ بە هەموو قورئان و ئەحادیث دەرئەکەوێت کە لازمەکە لە وەختی ئیزدیواجدا دەستگیرانەکان یەکتری ببینن. بەعزێشتی زۆر جوزئی و هیچ هەیە کە زۆر ئەهەمیەتی ئەدەینێ، بەڵام ئەوی کە پێویستە بیکەین بەجێ ناهێنین، چونکە جاهیل و نادان کەر و بێعەقڵ هەشتی خراپ و بێمەعناکەن. تخوا با بۆتان وەصف و تعریف بکەم کە لای ئێمە ژنهێنان چۆنە، نا ئەستەغفیرڵڵا ژنهێنان نا ژنکڕین چۆنە، چونکە لێرە کج وەکو ترۆزی و خەیار ئەفرۆشرێ نادرێ بەشوو، بەڵام باسی ژنهێنانی لای عەشایر و دیهاتی ناڵێم، چونکە شوکردنی ئەوان موافقی ئەقڵ و عادەت چاویان بە یەکتری ئەکەوێت، هەر لە مناڵیەوە لەگەڵ یەکدا هەڵەستن و دائەنیشن و ئیش و فرمانەکان. ژیان ژمارە 97 دەی کانونی سانی 1928. لە سەروتاری ژمارە 121دا لە ژێر سەردێڕی لێرەدا هیچ ڕیعایەتی ئوسوڵی ژنهێنان ناکرێ نووسیوێتی هەتا ئێستا لە خصوص حقوقی ئافرەت و ژنهێنانەوە زۆر دواوین، فقط چونکە ئەم مەسئلەیە مەسئلەیەکی ڕۆحی مهمە ئەمانەوێت دیسانەوە لی بدوین. هەرچەند بەعزەن لە تەئاهولکردندا ئینسان نەختێک عەزاب ئەکێشێ و تووشی غەم و ئەزیەت دێت و بەعزەن پەشیمانە بێتەوە، بەڵام ئەگەر ژنهێنان کە معقول و ڕیعایەتی هەموو ئوسوڵێکی بکرێ بە ئەکسەریات زۆر باش ئەبێ و پەشیمانی لە دوا نابێ و بۆ بەشەریش خدمە دەکا. معلومە ئەگەر ژنهێنان نەبوایە بە مودەتێکی کەم زوو بەشەر دوایی ئەهاتوونە ئەمە. ژنهێنان وەکو بۆ زیادی و دەوام و مانەوەی بەشەر باشە بۆ گۆڕینی ئەخلاقی خراپی ئینسان بە چاکە و بۆ زۆر خصوصیاتی ژن و مێردەکە بەکاردێت. بە شەرتێک ناڵێن بەپێی قەوانینی مەدەنیە هیچ نەبێ وەکو شەریعەتی خۆمان ئەمر ئەکات وا بکرێ.
مع الأسف لێرەدا چونکە تەماشا و ڕەهبەری ئوسوڵی ژنهێنان ناکرێ زۆر لەو کەسانی کە ژن ئەهێنن پەشیمان ئەبنەوە و یا تووشی ژیانێکی ناخۆش و تاڵدێن و بەعزەن بەم سەبەبەوە ئەخلاقی ژن و مێردەکەش تێگەچێ. بەپێی قوانینی مەدەنیە و شریعەتی ئیسلامیەش لازمە لە ژنهێنانە ئەوەڵ دەفعا تەماشای هاوکوفی بکرێ و هیچ نەبێ ئەگەر دەفعەیەکیش بێ کوڕوکچەکە یەکتری ببینن و چاکتر لازمە لە ئەخلاقی یەکتری شارەزا ببن. فقط لێرەدا بە عمومی هەتا شەوی ملاقاتیان نەژنەکە کوڕەکە و نەکوڕەکە ژنەکە ئەبینێ و لەبەر ئەمە زۆر دەفعا واقع ئەبێ کە لە ئەوەل دەفعی ئیجتیماعیانە جیا ئەبنەوە و هەردووکیان تووشی فەلاکەت و زەرەر و بێ ئەخلاقی ئەبن. لەبەر ئەوە پێویستە لە ژنهێناندا زۆر ڕعایەتی هاوکوفی بکرێ کە یعنی ئەبێ کچ و کوڕەکە ئەخلاقیان، سەویەیان، علمیان، سەروەتیان لە هەموو زیاتر عمریان وەک یەک بێ. ئەگەر ئەم مناسەبەتە لە بەینیانە مەوجود نەبێ محقق هەتاکو سەر بەیەکەوە نابن و هیچ قووەتێ بەیەکیانەوە نانووسێنێ و ئەگەر تەماشای هاوکوفی کرا ئەوسا دائیمەن محیبەتێکی دائیمی لە بەینیاندا ئەبێ و هەردووکیان هەتاوەکو ئاخری حەیات خۆش ڕابێرن. غەیری ئەمەش ئەکسەری دیاتەکانمان و زۆری عەشیرەتەکانمان حقوقێک نادەن بەژن، عادەتەن وەکو حەیوان تەماشایان ئەکەن و وەکو لە جنسی بەشەر نەبن وایان ئەزان و تەماشاکەن. وەکچەکانیان عادەتەن یا وەکو حەیوان ئەیان گۆڕنەوە و یا ئەیان فرۆشن و پیاوێک کە ژن بێنێ پێویستە هەموو سەروەتەکەی سەرف کات و بەعزەن بەمەش ئیکتیفا ناکرێ، ئەبێ بۆ ژنهێنان هەموو مڵک و ماڵەکەی بفرۆشێ سەرفی بکات و یا ئەگەر بیگۆڕنەوە ژن بە ژن بکەن لەوێشا هیچ تەماشای عومر، سەروەت، عایلە، حاصلی هاوکوفی ناکەن. بەعزەن پیاوێک 6 ساڵی عومرە کە کوڕی کوڕەکەشی ژنی هێناوە کەچی کچەکەی ئەدات بە کچێکی 14 ساڵەیی بۆ خۆی. اینجا گەر تەماشای ئەمە بکرێ هەموو کەس بۆی معلومە بێ کە لەمەدا چەند حقوقی ئەو کچە زایع ئەبێ و یاخود لە دانی کچێکی 14 ساڵە بە پیاوێکی پیری 6 ساڵەدا چەند فەلاکەت، موسیبەت و خەم و حەسرەت لە بەینیانە پەیدا ئەبێ. غەیری ئەمەش ئینسان نابێ بێ لێکدانەوە ژن بێنێ. شەخصێک کە ویستی ژن بێنێ پێویستە لە پێش هەموو شتێکە تەماشای ئیستیقبالی خۆی بکات و ئەبێ بە نەوعێک اقتیداری بێ و مستەقبەلی تەمین بێ کە ئەگەر 4-5 مناڵیشی بێ بتوانێ موافقی مەطلوب مناڵەکانی بەخێو و پەروەردە بکات چاک پیان بگەێنێ. چونکە پیاوێک کە سەروەتی نەبوو لە ئیدارەی خۆی عاجز بوو ئەگەر تەشکیلی عایلەی کرد بەکردنی تووشی سەفالەت و پەرێشانە بێت. لەبوونی هەر مناڵێکیا وەکو جینایەتی کردبێ و معەزەبە بێ. طەبیعی چونکە مناڵەکانی بۆ بەخێو ناکرێ هەمووی معلول، سەفیل و برسی کۆمەڵێکی عاتیل ئەکا بەبار بەسەر هەیئەتی ئیجتیماعیەوە و هەمووی بە سەبەبی ئەمەوەیە کە لەم محیتەدا دائیمەن بێئیش، سەرسەری، سوالکەر زۆرە و ئەمانیش هەمووی مەزەڕەتێکی زل تەشکیل ئەکەن بۆ بەشەر. زۆر عیبە کە لەم عەسری مەدەنیەتەدا و لە حاڵێکا کە ئەوروپایەکان و ئامریقایەکان ئەم مەسئەلەیان لە هەموو شتێک زیاتر گرتووە حتا بەم سەبەبەوە خەریکن ئیسلاحی بەشەر بکەن و ئێرقەکەیان بە قووەت فەعال و خوێنێکی گەرمی فەعالیان بۆ پەیدا بکەن کەچی ئێمە هێشتا ژن بە حەیوان بزانین و هیچ تەماشای مەسئلەی ژنهێنان نەکەین. چونکە ئەم مەسئلەیە لە هەموو شتێک زیاتر بووە بە سەبەبی تێکدانی ئەخلاقمان. پێویستە زۆر بە ئەهمیەتی بگرین و ڕعایەتی ئوسوڵی ژنهێنان بکەین. ڕەشید نەجیب لە زنجیرە وتارێکدا کە بۆ نەخۆشی ئیجتیماعیمانی تەرخان کردووە لە ئەڵقەی سێمیدا لەژێر سەردێڕی ژنهێنان بناغەی ژیاندا بە ئوسلوبێکی ئەدەبی نووسیوێتی سیفاتی ئەساسی خێزان لام وایە ڕەفیقەی مێردبوون، دایکی ئەولادکردن و کەیبانیەتی ماڵە. ڕەفاقەتێکی ئەبەدی حەیات ڕوکنی ئەوەل و ئەهەمی ئەم سێ کوچکەیە. بەزەنی من پیاوێک تا بە تەواوی لە هەموو سیفات و مەزیەتی ئافرەتێک تێنەگا چاک لێی حاڵی نەبێت ممکن نییە بە سەمیمیەت و جدیەتێکی تامەوە ڕەبتی قەلبی لەگەڵ بکات و سەمیمیەت و محیبەت یەکگرتنی دڵ لازمە ببێ بە سەبەبی یەککەوتنی دەست. لەلانەی ئایلە ئیجابە کات هاڵاوی محیبەت هالەی عەشق هەستێت نەک و گڕی قار و کەڵپەی غەزەب. لازمە دەستی مێرد بە ڕەحشەی غەرامەوە بلەرزێت نەک بە لەرفێقینەوە و لام وایە خوا چاوی ئافرەتی تەنها بۆ فرمێسکی سرور هەڵڕژاندن خەڵق کردووە نەک بۆ گریانی تەحەسوور. حوسن لە نوقتە نەزەرێکەوە ئاهەنگ تەوازونە و چۆلەکەش کە جریوەیان یەکی گرد دەنجێکی خۆشی مۆسیقی لێ حاصڵە بێت. فەقەت لەگەڵ قیڕەی قەڵەڕەشێکی تێکەڵاو بوو بەجارێ تێچیەدات. وەستانی کائیناتیش هەر نەتیجەی ئاهەنگ تەوافق و تەوازونێکە. شەرتی جوانی، خۆشی و سەعادەتی عایلەش ئاهەنگ و ویفاقە. ئەدنا سەکتەیەک لە حیاتی ژن و مێردیدا ئەم شێعرە جوان و ڕەوانە لەنگ و سەقە دەکات. ئاهەنگی عایلە بە تەوافقی زەوق، تەتابوقی حوسن، تەوازونی زیهنیەت و عەقلی ژن و مێردەوە ممکنە. مەعازەڵا یەکنەگرتنی ئەمانە یا شۆڕشیشی ئەبەدی بینی عایلە دێنێتە وجود و یا تەلاق. محقق هەموو تێگەیشتوویەک لەگەڵ مندا ئاعترافەکات دۆزینەوەی جووتێک حائیزی ئەم شەرائیتە بێت هەروە ئاسان نییە، بێڵخاسە لەسەر ئوسوڵ و تەریقەی تەئاهولی ئێمە بەڵکەمە حاڵە.
مێردی قوربەسەر لای ئێمە هەتا شەوی زەفاف حتا لە ڕەنجی ڕەفیقەی مستەقبەلی و ئافرەتی بەدبەخت لە دەنجی ڕەفیقی ئاتی بێخەبەرە وەکەزە هەموو تێگەیشتوویەک پێی لێ ئەنێت بە سەبەبی عەدەمی مەعاریف و تەرزی ئیزدیواجێکی نامەقولەوە هەموو ڕۆژێ شاهیدی هەزاران فەجایعی عایلە ئەبین لەولاوە ماڵێک شەو و ڕۆژ خورتە شەڕ و گریانی ژن هەر ڕۆژە ناڕۆژێک تۆران پیاو بە سەبەبی ناڕێکی و یەک نەگرتنی دڵەوە ئەکسەری ئەوقاتی لە خارجدا بە ئەنواعی لەهوو سەفاهەت سەرف دەکات لەم لاوە هێشتا دووەم مانگی تەئەهول تێنەپەڕیوە مێردی بێچارە عەدەم ئیمکانی یەکبوونی لەگەڵ ئەم ژنەیدا حەز کردووە خەریکە و هەوڵ ئەدات بۆ ژنی دووەم نەتیجە دووژنی هەوێساری معلومی هەموو لایەکە ژن کە لە ماڵدا هەر یەکێک بوو نورە بوو بە دوو ئاگرە ئەم دوانەش یەک لە قینی یەک ماڵی مێردەکەیان وێران ئەکەن و نیزاعێکی ئەبەدی لەو ماڵە دەست پێکات ژیان ژمارە 142 دوی کانونی ئەوەلی 1928 ئەوەی گوێبیستی بوون بەشێک بوو لە کتێبی بەدەم ڕێگاوە گوڵچنین قوتابخانەکانی ڕۆژنامەوانی کوردی و سەردەمی قەڵەم و مراجعات نووسینی نەوشیروان مستەفا ئەمین خوێندنەوەی کاوان کەریم بەدەم ڕێگاوە گوڵچنین قوتابخانەکانی ڕۆژنامەوانی کوردی و سەردەمی قەڵەم و مراجعات نووسینی نەوشیروان مستەفا ئەمین خوێندنەوەی کاوان کەریم مەکتەبی کچان لە سلێمانی خوێندنی نوێی حکوومەتی لە سلێمانیدا لە چاو ناوچەکانی تری کوردستان و عێراقدا پێشینێکی دێرینتری هەیە لە کۆتایی سەدەی 19هەمەوە لە سلێمانی لە پاڵ مزگەوت و مەدرسەی دینی و حوزری تایبەتیدا قوتابخانەی نوێ هەبووە کە ژمارەیەکی باش خوێندەوار و ڕۆشنبیری پێگەیاند لە داودەزگاکانی حکوومەتی عوسمانی و دواتر لە داودەزگاکانی حکوومەتی تازە دامەزراوی عێراقدا پلەپایی بەرزیان وەرگرت خوێندن و پەروەردە بە شێوەی نوێ بوو بە بەشێ لە ژیانی دانیشتوانی سلێمانی سەرڕای هەموو ئەو کۆست و کارە ساتەی بەهۆی یەکەمین جەنگی جیهانی و دواتر بەهۆی شەڕی ئینگلیز کوردەوە بەسەر ناوچەکە هاتبوو هەر کە هەلێکیان بۆ هەڵکەوت بێ خوێندنگەکانیان بژاندۆتەوە کردنەوەی ڕۆشنبیرانی سلێمانی هەوڵێکی زۆریان داوە بۆ ئەوەی خوێندنگەی کچان لە سلێمانی و لە شوێنەکانی تردا بکرێتەوە بۆ مەبەستا هەوڵێکی زۆریان لای کاربەدەستانی پەروەردە مەعاریفی بەغداد داوە دیاری کوردستان کە بە سێ زمانی کوردی و عەرەبی و تورکی لە بەغداد دەرئەچوو لەم بارەوە چەند وتارێکی نووسیوە مەبعوسەکانی کوردیش بە تایبەتی ئەمین زەکی بەگ چ لە ناو مەجلیسی مەبعوساندا و چ بە هەوڵی شەخسی خەریکی ئەنجامدانی ئەم کارە بوون سەرنجام کارەکەیان سەرەگرێ و خوێندنگەیەکی سەرەتایی بۆ کچان لە سلێمانی ئەکرێتەوە ژیان لە ژمارە 13دا هەواڵی کردنەوەی بڵاو کردوتەوە مەکتەبی کچان لە ئەتیباری 21 نیسانی 1926 ڕۆژی چوارشەمەوە مەکتەبی کچان دەستی کردووە بە قەید و قوبوڵی قوتابی ئەوانەی حەز ئەکەن کچەکانیان بخەنە مەکتەبەوە لە تاریخی مەسکورەوە مراجعات بە ئیدارەخانەی مەکتەب بفەرمونون لە خانووەکەی عەلیبەجی فەتحوڵا بەگدایە بۆ ئەوەی مەکتەبی کچان جێگیر ببێ و ببێتە دامەزراوێکی دائیمی پێویستی بە بینای تایبەتی خۆی هەبووە ژیان لە ژمارە 78دا هەواڵی داوە وەزیری ئەشغال و مواصلات مەعالی ئەمین زەکی بەگ کە کوردێکی میلەتپەروەر و وەتەنیە بینا بەم فکر و مەقسەدا بۆ دانان و کردنەوەی مەکتەبی کچانی سلێمانی یەکانە هەوڵدەر و ساعی بوو لە ڕێی ئەم خزمەتەدا لە هیچ تەشەبوسێک دوانەکەوت و حتا لە مەجلیسی مەبعوساندا بە دەفعات داوای کرد تا بەکردنەوەی مەکتەبی کچانی ئێرە موفق بوو ئەگەرچی ئەملانەی ئومێدی وەتەنە کرایەوە فقط لەبەر ئەمەی کە بینایەکی تایبەتی نەبوو و ئەو جێگای کە بۆی تەخسیس کرابوو جێگایەکی وانە بوو کە بۆ مەکتەب بەکەڵک بێ و لەگەڵ خصوصەوە نوقسانیەتی بوو لزومیت بە ئینشا و دروستکردنی بینایەکی تایبەتی حیز کرا دیسان لە سای عەزم و تەشەبوساتی جدیەی مشار ئیلەیهیەوە بۆ ئەمەش قەرار ئیستیحسال کرا ئەوە ئێستا لە مۆقعێکی باشدا بناغە و تەمەڵی ئەم موئەسسەسە بەقیمەتە هەڵەدەنەوە هەروەکو بیستومانە ئەوەل بەردی تەمەڵی ئەم جامیعەیە بەدەستی مشفقی مەعالی جەنابی ئەمین زەکی بەگ کە حەقێکی مەشروعی خۆیەتی دائەندێ ڕۆژی 20 ئاغۆستۆسی 1927 بە ئامادەبوونی متەسەڕیف و مفەتیشی ئیداری و ئەشراف و کیباری مەملەکەت ئەمین زەکی بەگ وەزیری مەعارفیە و کاتەی عێراق بەردی بناغەی مەکتەبی کچانی دانا ژیان لە ژمارە 79دا ریپۆرتاجێکی بە بۆنەی ئەم ئاهەنگەوە ئامادە کردو و تێیدا نووسیوێتی ئەوەلەن لە تەرەف خەتیبی مزگەوتی گەورەوە خوتبەیەکی بەلێغ و چەند دوعایەکی مؤەسیر خوێندرایەوە و وازیحەن بە ئایەت و حەدیث بەیانی کرد
کە شەریعەی غەڕای ئیسلامی بە ژن و پیا و متەساویان ئەمری خوێندن و تەعلیمەکە جگە لە ئەمین زەکی فایق زێوەر و تارێکی بەمبۆنەیەوە خوێندەوە. ڕۆشنبیرانی کورد بەوەندەدا نەکەوتون بەڵکو لە داواکانیاندا بەردەوام بوون. وەکو ژیان لە ژمارە 118 نووسیوێتی مەبعوسەکانی کورد لەو تەقریرەدا کە بە کۆمەڵ داویانە بە وەزارەتی مەعارف نقطەی 6 خواستەکانیان کردنەوەی مەکاتیبی کچان بووە. هەڵوێستی جیاواز لە خوێندنی کچان لەژێر سەردێڕی گفتوگۆیە ئیفراد نەتەفرید ژیان دەمەتەقەیەکی بە زمانی عین وا و میمەوە بڵاو کردوێتەوە کە جیاوازی بیرڕای ئەو کاتی توێژەکانی کۆمەڵی کورد و ناکۆچی هەڵوێستیان لە خوێندن و پەروەردەی کچان ئەنوێنێتەوە. ئەمە دەقەکەیەتی لە ماڵەوە دانیشت بووم میم هاتە ژوورەوە بە ناوچەوانێکی غەمگینەوە دانیشت. عین بۆچی وا عاجزی ئەڵێ خەبەرێکی ناخۆشت بیستووە؟ میم ئەرێ بەخوا خۆزگە بەو کەسە کە ڕۆژێ زووتر ئەمرێ و شتی خراپتر نابینێ. من ئەڵێم ئاخر زەمانە تۆ پێم بڕوا ناکەیت و ئەڵێن مەکتەبی کچانیش دانراوە ئەم جانۆرەی کچەکانمانە هەموو ئەفعالیان شەڕ بێ. عین ئەی هاوار بە ماڵم تۆ کە خوێندەواری ئەمە فکرت بێ ئەبێنە خوێندەوارەکان بڵێن چی؟ میم خوێندەوار و نەخوێندەوار فەرقی چییە؟ هەر کەس موسڵمان بێ ئەزانی ئەمە شتێکی زۆر خراپە. عین بۆ خاتری خوا ئەم قسەیە بەم نەوعەلای ئەوام مەکە تازە بە تەمای مۆمێکی زانستیمان لەم تاریکی جەهلە بۆ دابگیرێ لێمان مەبە بەڕەشەبا. میم جارێ پێم بڵێ ئەم دینە تازەیەت کەی پیا کردووە خۆ تۆ موسڵمانێکی باش بوویت. عین من ئێستاش موسڵمانەکەی جارانم نهایەت ئەزانم ئیسلامیەت تەنها مەخسووسی پیاو نییە بۆ ژنی شەو خوێندنیش بۆ ئیسلامیەت زۆر مفیدە بۆیە پێم خۆشە ژنانیش خوێندەوار بن. میم تەنها خوێندەواری باشە ئەمما نووسین و فێربوونەکەیان خراپە. عین لەم فەرمودەیەت نەگەیشتم گویا نووسین فێربوون خراپە یا سوعبە دەکەی؟ میم نەوەڵڵا سوعبەت ناکەم معلومە کە ژن نووسین بزانێ زۆر خراپە چونکە بیەوێ لە تەک شەخسێکی بێگانە معاشەقە بکە بە مخابەرەز و جێبەجێکات. عین وەک تۆ فەرمووی ژنێکە فکری خراپەی بێ و نووسین نەزانێ ڕەنگەی چی بۆ نەکرێ؟ ئەی پەکی ئەکەوێ؟ میم دیارە پەکی ناکەوێ ئەمما باسی ژنی خراپ ناکەین. عین دەیتخوا ژنیشی عەفیفە بیەوێ کاغەزێ بۆ مێردی بنووسێ و خۆی نەزانێ مەجبور بێ بچێتە لای کەسێکی بێگانە و لەبەر ئەمە کە تەبیعی نایەوێ خەڵقی بزانن چی بۆ مێردی ئەنووسێ خەڵوەتیش لە تەک کابرای کاتبا بکات بە تەواوی مخالفی شەریعەتە باشە یا خۆی بیزانێ بە دەستی خۆی بینووسێ باشە. میم دیارە خۆی بینووسێ باشە. عین ئەی کەواتە مەکتەبی کچان شتێکی زۆر باشە و بێحیکمەتیش نییە کە حەزرەت صلی الله عليه وسلم فەرموویەتی طلب العلم فريضة على كل مسلم ومسلمة. میم آخر ئەمە ئەگەر هەر بۆ نووسین و خوێندن بووە باش بوو ئەمما ئاخ فایدەی چی؟ عین لەم ئاخەتیە نەگەیشتم ئەترسم فێربوونی نەخش و نیگار و ئەم معریفەتانە کە بۆ ژن لازمە بیزانێ خصوصا موافقی حفظ الصحة منداڵپەروەردەکردن کە یەگانە سەبەبی تەئمین و تەطویلی حیاتە بەلای جەنابتەوە وەکو فێربوونی نووسینەکە خراپ بێ؟ میم ناوەڵڵا ئەمانە ئینکار ناکرێ کە زۆر چاکن ئەمما سەربەزبوونەکەیان خراپ و بێشەرعیە. عین ئەی ناوی سەربەستیت هێنا برینی زلم کولایەوە آخر عەزیزم ئێمە هێشتا معنای سەربەستیمان نەزانیوە بۆیە مسمان ناکەوێ و ئیلا سەربەستی ژنان معنای ئەوە نییە کە بۆ بێشەرعی و خراپەکردن سەربەز بن. میم بەرێوەڵڵا ئەوەیە ئەی چییە؟ عین نابەخوا ئەوە نییە سەربەستی هەر ئەو حوڕیەتەیە کە شەرع پیانی بەخشیوە و لیان غەزب کراوە. میم کامەتا حوڕیەتی شەرعی ژن کە غەزب کرابێ؟ عین ئەی بێقەزابی خۆ مەسئلەی تەئاهول کە دەخلێکی گەوری بەسەر حیاتەوە هەیە بەجارێ شەرعەکەی بۆتە عیب و بێشەرعەکەی بۆتە عادەت کەی ئەبینی کچێکە درا بە شوپرسێکی پێ بکرێ بیلخاسە لە دەرەوە لە ئەموالی مەنقولە عەد ئەکرێن وەکو گاو جۆرەکە یا لە باتی خوێن ئەدرێن یا بە پارە ئەفرۆشێن یا وەک سەگ بە توولە ژن بە ژنیان پێیەکرێ. ئەی ئەمە حوڕیەت غەزبکردن نییە چییە؟ میم بەڵێ وایە ئەماوا تۆ معنای سەربەستی وا لێ دەیتەوە و ئیلا من لە منەوەرێکی مەعاریف پەروەرم بیستووە کە مەدحی مەکتەبی کچانی کردووە کە فێری سەما ئەبن و گۆرانی ئەڵێن و سەربەز دەبن یعنی بە ئارەزوی خۆیان هەرچی بکەن مەنع ناکرێن. عین حاشا معنای سەربەستی ئەوە نییە ئەمما ئاغ بڵێم چی لە دەست ئەو نەوع منەوەرانە کە بوون بە جێرە شێوێنی ئەم میلەتە لە هەموو باسێکە زوو باز ئەدەنە سەر بێدینی و کفر بە نەوعێ نەفرەتی عالەمیان وەرگرتووە کە لەفزی منەوەر جێج نێوێکی پیسی گرتووەتەوە. میم ئەشهەدو بیللا حەقیقەتی مەسئلە ئەمەیە ئەگەر ئەو نەوع منەوەرانە واز لەم ئیفراتە بێ معنایە بێنن ئەم عالەمەش یەکجار وا مەیلی تەفرید ناکەن و ئیلا بەشەر چۆن لە عەلەیهی مەعاریفە بێ. لە هەڵەبجەوە عین سوبحی ژیان ژمارە 6 31 مارتی 1927 چالاکیەکانی مەکتەبی کچان
کچانی خوێندنگەکەی سلێمانی لە ماوەیەکی کەمدا پێشکەوتنێکی دیاریان بەدەستهێناوە لە زۆر چالاکی کۆمەڵایەتی گرنگدا بەشدار بوون کە نیشانەی ئەوەن ئافرەت لە چواردیواری ماڵ دەرچوون و پیان ناوەتە مەیدانێکی تازەوە کە مەیدانی بەشداری ژیانی کۆمەڵایەتی بووە. ژیان هەواڵەکانی بەخۆشی و پشتیوانیەوە بڵاو کردوتەوە. لەوانە پێشانگەی ساڵانە ژمارە 72 ئەم ئیعلانەی بڵاو کردوتەوە. سەنەی تەدریسیەی 1927 مەکتەبی کچانی سلێمانی تەواو بوو. ئەو نەخش و درومانانەی کە لە ساڵی مەزکووردا بەدەست و سعی قوتابیەکان هاتوۆتە وجود ڕۆژی جومعە و شەممە کە تەسادوفی 8 و 9 تەموزی 1927 دەکات بۆ پیاوان و ڕۆژی یەکشەمە و دووشەمە کە بەردە و 11 مانگ ئەکەوێ بۆ ژنان لە بینای مەکتەبدا ئەخرێتە ساحەی تەماشاوە. لە ژن و لە پیاو ئەو کەسانەی ئارەزووی بینینی ئەکەن لە میعادی معەیەنەدا تەشریف بفەرمونون. مدیرەی مەکتەبی کچان سەرروتاری ژمارە 73 ژیان بۆ ئەستایشی ئەم پێشانگایە و قوتابی و مامۆساکانیان تەرخان کراوە. ژمارە 242 حوزەیرانی 1930 هەواڵی داوە نەخش و درومانەکانی مەکتەبی کچانی ئێرە و کەرکووک بە مناسبەتی نزیکبوونەوەی ئیمتیحانەوە بۆ ئەوەی ئەو ئیشی دەست و درومان و نەخشەی کە تاڵبەکانی مەکتەبی کچانی سلێمانی و کەرکووک کردویانە بخرێتە پێشچاوی عموم و لەگەڵ یەکتریدا بەراورد بکرێن 4-5 ڕۆژنەمە و پێش مدیرەی محتەرەمەی مەکتەبی کچانی سلێمانی بە ئەشیاکانەوە تەشریفی بردە کەرکووک و لە دوای ئیجرا و تەواوبوونی مەعرەزی کەرکووک گەڕایەوە سلێمانی. معلمەیەکی مەکتەبی کچانی کەرکووک لەگەڵ نەخش و درومانەکانی ئەوێدا هاتۆتە سلێمانی. لە بەیانی ئەمڕۆ ئەشیای هەردوو مەکتەب لە مەکتەبی کچانی سلێمانیدا دانرا و خراوەتە پێشچاوی عموم. لە بەیانی ئەمڕۆ هەتاکو سبحینێ ئێوارێ بەیانیان هەتاکو نیوەڕوان پیا و لە پاش نیوەڕۆ هەتا ئێواران ئافرەت ئەتوانن بچن تەماشایان بکەن و لە دوای تەماشاکردن هەموو کەسێک ئەتوانێت لەم خصوصەوە فکری خۆی لەو دەفتەرەدا کە دانراوە بەیان بکە. زۆر ساڵ ئەم جۆرە پێشانگایی کاری دەستی خوێندکارەکان دووبارە بۆتەوە. پیرەمێر بە ئوسلوبە ئەدەبیەکەی لە ژمارە 329دا بەم جۆرە لە پێشانگای ساڵی 1932 ئەدوێ. گوڵدەستەی گوڵان ژیان بەهارێ گوڵ و گوڵزاری دەوری شاری دەور کردەوە و هاوینێ گوڵزاری ناوشار دێنێتە فەڕ. گوڵی بەهارە نازگو نازدارە بەڵام ئاخ ناپایەدارە. گوڵێکم دەوێ گوڵان بیبینێ شێوە و ئاینی گوڵان بنوێنێ هەتا درەنجێ هەروە بمێنێ. ئەو دەست کە گوڵم دوێنێ لە نوێنە مەعرەزی مەکتەبی کچاندادی. دەستی پەروەردگار لە کچۆڵەکانمان گوڵدەستەیەکی ڕازاندۆتەوە. ئەو گوڵانەش هەرێکە بە دەستی ناسک و نازداریان چەند گوڵێکی نەخش و نیگاری هوەری خۆیان هێناوەتە مەیدان و پیشانمانەدەن یاخوا ئەو دەست و پەنجیان نەڕزێ. من کە بەم پیشە سنعەتەی دڵپەسەندە ئەمەندە چاوم ڕوون بۆتەوە تەنها بۆ دیدەنی نەخش و نیگار نییە. هیوای زۆرم بە سەرنجامی ئەم بێچۆپەریانەیە کە بەهۆی خوێندەواریەوە پاک و تەمیزی و شیرین دوین دەردزانی مناڵ بە خێوکەری فێر ببن و بە ئامۆژگاری و پەروەردەی ئەمانە نەتەوەی ئایندەمان بە کەڵکی بنەچە و هاوڕەچەڵەکی خۆی بێ و بە خێوی مەڵبەند بشێ. ئەگینا نمونەنمایی هەموو شارێ لە ئێمە پێشترە. هونەرەکەی ئێمە لەوەدا لە پڕ ئەمانە فێر بوون و ڕەهبەرەکەیشیان کە مدیرە باڵایە لە خۆمانە کەوابێ تار و پۆ لە خۆیە. تاکو بنواری بە هەشتێکە بە گوڵ خەمڵیوە دایکی ئێمە وەرە لی پرسە ئەمەی کەی دیوە. تا ئێستا نەخش و نیگاری ژنانمان خەڕک تەشی کەلەژەن کەلە ماشەر قانگەلا تەرشیلا بنەزیلە و دۆغ و شێو دەستکلوجە و گوێچەنە و پلی پێچ و گورزەهۆن و بێنەوە سەرۆکاری درومان تیک و بنتیک و تەریب و قومامە و قیرمە و بەقیە و هەڵپێچ و پژماسولکە و حەوزی و ئاویە و پێچۆلەکە و کۆترە باریکە ئەمانەیان نەزانی. گۆشەگیرەمان مادەبوو سەرمێزمان سەرەویر بوو. ئێستا هەندێ وردەکاریم لەناو ئەم نمونانەدا دیوە تالی وربیتەوە شیرینە تا دڵ بیەوێ ڕەنجینە. ئێستا ئێمە دەبێ مادام بە چاوی خۆمان دەیبینین ئەم کچانەمان بەم خوێندەواریە هوەری وا دێنە مەیدان ئەبێ هیواشمان پێیان بێ کە کەڵکی ماڵداری و هاودەردی و هاوسەریشیان پێوە دەبێ و بەنەتەوەی چاک ئەم میلەتە لە دەست نادانی و سەرگەردانی ڕزگارەکەن وایان لەگەڵ ببزوێنەوە. ئەو کەسێک کە ئەمڕۆ بە دوولادا گەورەیە دەبێ باوەڕ بفەرموێ کە مدیرەکەی ئێستا ئەگەر هێجگاری بێ لە لایدا چاکتر بەکاردێ. خۆیان تو ئەم کچانەمان بگەێنەرە ئەو هیوای ئێمەیە. تەمسیل هونەری نواندن و شانۆ ئەگەر لە ئەوروپا پێشینێکی کۆنی هەبوو بێ یان ئەگەر لە شوێنانی وەکو ئەستەمۆڵ و قاهیرە و بێروت و بەغدادیش کرابێ ئەوا لە کوردستانی عێراقدا بەگشتی و لە سلێمانیدا بەتایبەتی هونەرێکی نوێ و نەناسراو بووە. ئەم هونەرە مامۆستای قوتابخانەکان هێناویانەتە سلێمانی و بە قوتابیەکانیان جێبەجێ کردووە. ناوەڕۆکی ئەو چیرۆکانی لەسەر شانۆ نوێنراون کاریگەریی ڕاستەوخۆیان لەسەر بینەرەکانی هەبووە.
بە تایبەتی لە زمانێکدا کە هێشتا لە وڵاتەدا سینەما و رادیۆ و تەلەڤیزۆن لە کاردا نەبوون. لەو ماوەیەدا لە سلێمانی کە ڕەنگە لە مێژووی ئەو شارەدا ئەوە یەکەمین جار بوو بێ 2 جار تەمسیل پێشکەش کراوە. جاری یەکەم لە تەمووزی 1926دا قوتابیانی مەکتەب تەمسیلی نەتیجەی سەفاهەت و جاری دووەم لە تەمووزی 1927دا قوتابیانی سلێمانی بە هاوکاری خوێندکارانی بەغداد نیرۆنیان لە بینای زانستیدا پێشکەش کردووە. کچانیش هاتوونەتە ئەم مەیدانەوە. ژیان پرۆغرام و نوتقی تەمسیل و حەفلەکەی مەکتەبی کچانی بڵاو کردوتەوە. پرۆغرامی حەفلەکە مادەی 1 لە تەرەف تالیبەیەکی سنفی پێنجەم حەفسە عیرفانەوە نوتقێکی کوردی کە مەعالەکەی عیبارەت بوو لە بەخێرهاتنی میوانەکان و فەزائیلی خوێندن و تەحسیل. 2 تالیبەیەک کە بەیداقی بەدەستەوە بووە لەگەڵ 20 تالیبەی تر گۆرانی بەیداق. 3 لە تەرەف تالیبەیەکەوە شعری کوردی. 4 تەمسیل ئینسان ئەوی ئەیچێنێ ئەوە ئەدورێتەوە. 3 پەردە 2 پەردەی نەسر پەردەیە نەزم. 5 لە تەرەف تالیبەیەکەوە شعری عەرەبی بەحث لە فەزائیلی دەرزی و قەڵەم. 6 ریاضەتی بەدەنیە لە تەرەف تالیبەکانەوە بەجلی مەخسووسی ریاضەتەوە. 7 لە تەرەف نەزیهە تالیبەوە شعری کوردی و تورکی خیتاب بە بووکەش و شەیەک. 8 لە تەرەف تالیبەیەکی ترەوە نوتقێکی مەنزومی ئینگلیزی. 9 تەمسیل هەمووی بە شعر دایکێکی جاهیل کە خەشخاشی داوە بە مناڵەکەی و نەسیحەتی دکتۆرێک. 10 لە تەرەف تالیبەیەکەوە شعری عەرەبی. 11 لە تەرەف 20 تالیبەوە گۆرانی پیرەمەگرون و سائیرە. 12 لە دوای هەمویان لە تەرەف مدیرەی محتەرەمەی مەکتەبەوە چەند کەلیمەیەکی عەرەبی و کوردی کە زۆر عالیم و ئەسیر بوون. ژیان ژمارە 233 3 نیسانی 1930. ژیان ناوەڕۆکی هەردوو تەمسیلەکەی بەم جۆرە باس کردووە. تەمسیلی ئەوەل ئەو تەمسیلانەی کە کردیان دوان بوون و ئەمانە هەمووی لە تەرەف قوتابیەکچەکانەوە و مدیرە و معەلیمە محتەرەمەکانی مەکتەبەوە ئیجرا کران. تەمسیلی ئەوەلیان ئینسان ئەوی ئەیچێنێ ئەوە ئەدورێتەوە. دوو کچی قوتابی مەکتەبە بن. یەکێکیان زۆر ساعی ئەبێ، هەموو وەختی خۆی بە خوێندن و تەحسیل و نەقش و درومان سەرف ئەکات و زمانی تەحسیلی هەر بەم نەو عەشتانەوە ڕابێرێ. خارجی ئەمانە ئارەزووی شتێکی تر ناکات. قوتابیەکچەکەی تریان چونکە باوکی دەوڵەمەند ئەبێ بە ئومێدی سەروەتی باوکی هەموو وەختی خۆی بە کەیف و زەوق و گەڕان سەرف ئەکات و ئەهەمیەت نادات بە تەحسیل و خوێندنەکەی. لە دوای 20 ساڵی تر ئەم دوو کچە کە هەردووکیان شوو ئەکەن ئەوەلیان کە ئەخلاقی باش ئەبێ لە وەختی خۆیدا دائیمەن خوێندوێتی هەرچەند مێردەکەیشی لە هەر باشەیت ئەکرێ بەڵام دیسانەوە بە واسیتەی سعی خۆیەوە زۆر چاک ئەژی و سێ مناڵی ئەبێ هەر سێکیان وەکو خۆی عالی و باش تەربیە ئەکات و ئەیانکات بە پیاو. کچی دووەمیان چونکە وەختی خۆی سعی نەکردو و سەروەتەکەی باوکی زایە ئەکات ئەویش مناڵەکانی کە بێباوک ئەمێننەوە مەجبور ئەبێ بە جلشۆری و کارەکەری بەخێویان کات. نەتیجە کوڕەکەی بێ ئەخلاق ئەبێ و ڕۆژێک داوای پارە لە دایکی ئەکات و چونکە دایکی پارەی نابێ بیداتێ و چەند دەفعا بە ئەولادەکەی ئەڵێ کوڕم بەخوا پارەم نییە، خۆت ئەیزانی بە جلشۆری بەڕێتانەوە ئەبەم. بەڵام کوڕەکەی قانع نابێ لەسەر پارە بە چەقۆ دایکی بریندارەکات. نەتیجەی ئەم دوو کچە ئەوی سعی کردووە وەختی بە بێهودە زایە نەکردووە مەسعود ئەبێ و ئەوی تریان کە لە دەوری تەحسیلە تەمەڵی کردووە و بە سەفاهەتەوە مەشغوڵ بووە سەفیل ئەمێنێتەوە. ئەم تەمسیلە سێ پەردە بوو، دوانی بە نەسر و یەکێکی بە شعر ئەبێ. دووەم تەمسیلی دایکێکی جاهیل ئەبێ لەبەر ئەوەی مناڵەکەی لە بێشکەدا خەوی لێ ناکەوێ ئەگری ئەچێت لەسەر تەوسیب ڕووپیرێژن دائیمەن خاشخاشی ئەداتێ و بەم عیلاجە مەسمومە ئەینوێنێ. ڕۆژێک لە دوای ئەوەی ئەم خەشخاشە ئەدات بە مناڵەکەی تەماشا ئەکات هەتا 2-3 سەعات لە وعدەی زیاتر مناڵەکەی خەبەری نابێتەوە و ناجوڵێتەوە کە دایکەکەی سەری هەڵ ئەبڕێ ئەبینێ مناڵەکەی سپی بووە، خوێنی حرەکەت ناکات، دەست ئەکات بە گریان، دراوسەکانی پێ ئەزانن دێن بەدەنجەوە کە مەسئلەکەتی ئەگەن یەکێکیان ئەڕوا دکتۆرێنێ کە دکتۆر دێت لە مەسئلەکە ئەگات متەئەسیر ئەبێ گەلێ لۆمەی دایکەکەی ئەکات و بە دەرمان تەداوی ئەکات، ئەیهێنێتەوە هۆش خۆی و دایکەکەی مەسرورە بێ. دکتۆرەکە پێی ئەڵێ ئەمە نەتیجەی جەهالەتە کە ئەم سەمەی ئەدەیتێ، ئەترسم دیسانەوە تیکراری بکەیتەوە. دایکەکە ئەپارێتەوە تەشەکوری دکتۆرەکات، شکری خوا بەجێهێنێ، قەولی ئەداتێ سوێن ئەخوات کە ئیتر دەرمانی وانەدات بە مناڵەکەی و بە قسەی پڕوپیرێژن نەکات. ئەم تەمسیلە هەمووی بە شعری کوردیە، حەقیقەتەن شعرەکانی زۆر جوان و مەحزونانەیە. ومێت ئەکەین ئەگەر جێبوو لە ستونێکی غەزەتەکەدا ئەم شعرانە دەرج و عەرزی قارئینی چیرامی بکەین. ژیان ژمارە 233 3 نیسانی 1930. ژیان ناوی نووسەری تەمسیلەکان و ناوی ئەکتەرەکانی نەنووسیوە. بۆ جاری دووەم تەمسیلێکی تریان ڕێخستووە. هەیئەتی تعلیمیەی مەکتەبی کچانی سلێمانی بۆ تەنمی ئەفکاری کچە خوێندکارەکان تەمسیلێکی عیلمی و ئیجتیماعی ڕێخستووە کە مەوزوعەکەی عاید بە تەحلیلی حالەتی ئیجتیماعی نسوانی ئێرێ و مقایسەی گوزەرانی سائیری مەملەکەتەکانە.
ئەم تەمسیلە تەنها بە واسیتەی کچانی مەکتەبەوە دێتە ساحەی تەطبیق، بە هیچ وەجهێ پیا و کوڕی تێدا نابێ و لەم هەفتەیەدا تەرتیبیەکەن. ئینشاءالله ئەمە ئەوەڵ قەدەمی خێری کچە خوێندەوارەکانمانە. ژیان ژمارە 324 2 حوزەیرانی 1932. ئەوەی گوێبیستی بوون بەشێک بوو لە کتێبی بەدەم ڕێگاوە گوڵچنین، قوتابخانەکانی ڕۆژنامەوانی کوردی و سەردەمی قەڵەم و مراجعات، نووسینی نەوشیروان مستەفا ئەمین، خوێندنەوەی کاوان کەریم. بەدەم ڕێگاوە گوڵچنین، قوتابخانەکانی ڕۆژنامەوانی کوردی و سەردەمی قەڵەم و مراجعات، نووسینی نەوشیروان مستەفا ئەمین، خوێندنەوەی کاوان کەریم. بەشداری کۆبوونەوەی گشتی. ڕۆژی 13 نۆسەوسی بە ئامادەبوونی متەسەڕیفی سلێمانی کۆمەڵی زانستی حەفلەیەکی عمومی کردووە کە چەند سرود و شێعر و وتاری تێدا خوێنراوەتەوە. مەبەست لە حەفلەکە کۆکردنەوەی پیتاک بووە بۆ کڕینی مەطبعەیەک بۆ زانستی. لەم حەفلەیەدا قوتابی مەکتەبی کچان بەشدار بوون. لەو ریپۆرتاجەدا کە ژیان لە ژمارە 245دا بەم بۆنەوە نووسیوێتی بەم جۆرە باسی بەشداری کچەکانەکە. باخسووس لە دوای نوتقەکان 5 قوتابی کچی مناڵی مەکتەبی کچان کە بۆم ئیشە حازر کرابوون و کە هەر یەکە کراسێکی سپی نازکی لەبەر کرد بوو و بە ئەنواعی قردێلا گوڵی جوان خۆیان ڕازان بوو و هەر یەکە سەبەتەیەکی جوان لە ناویا لە قوماشی ڕۆزێت گوڵ دانرابوو و دەرزیەکی پێوە بەسرابوو لەگەڵ تاقمێک کاغەزی مەطبوع کە لێی نووسرابوو زانستی چاوەڕوانی هیممەت و معاونەتی ئێوەیە بەڕیزە بە بەردەمی تەختەکانە ئەگەڕان و لە بەردەمی هەموو پیاوێکە ئەوەستان و لەو گوڵانە یەکێکیان ئەکرد بە بەرۆی چاو یەکێ لەو کاغەزانەیان ئەدانە دەست. بەڕاستی ئەم مەسئلەیە لە هەموو شتێک زیاتر ڕۆحی میلەتەکەی هێنایە جۆش، چونکە ئەمە هەواڵ کەڕەتە لێرەدا لە ناو میلەتی کووردا وەکو میلەتە متەمەدینەکان کچی مەعسووم بە شەوق و بە ئارەزوویەکی تەبیعی خۆیەوە بەم تەحرا خدمەتی مەعاریف کات و بۆ ژینی کۆمەڵێکی وا تێکۆشێ. بەم بۆنەیەوە هەیئەتی ئیداری کۆمەڵی زانستی تەشەکوریکی عەلەنیان بە واسیتەی ژیانی خۆشەویستەوە بەرامبەر بە مدیرە و هەیئەتی محتەرەمەی مەکتەبی کچان نووسیوە. لە بەردەم مەلیک فەیسەڵدا ڕۆژانی دا تا 13 حوزەیرانی 1930 مەلیک فەیسەڵ سەردانی شاری سلێمانی و هەڵەبجێ کردووە. لەم سەردانەدا سەری لە قوتابخانەکانی سلێمانی لەوانە قوتابخانەی کچانداوە. ژیان لە 3 ژمارەیدا هەواڵەکانی ئەم سەردانەی نووسیوە. لە ژمارە 288دا باسی کردووە کچێکی پۆلی چوارەم لە بەردەم مەلیک فەیسەڵدا وتارێکی داوە. لە بەش یەکەمی وتارەکەیدا بە خێرهاتنی مەلیک ئەکاو، لە بەشی دووەمی داوتوێتی کەمینە تلمیزەیەکم لە مەدرسەی کچان و لە عەزەمەتی ئێوە معلومە کە ئەوەل مەدارسی ئەتفال باوەشی دایکە و پێغەمبەرمان صلی الله علیه وسلم کە جەدی ئێوەیە فەرموویەتی عەلموا بەناتەکوم، تعلیمی کچانتان بکەن. اهتمام بە تعلیمی ئێمە سەمەرەیەکی عەزیم و فائیدەیەکی گەورەی هەیە بۆ مجتەمع لە ئاتیدا و ئیمانمان قەویە بەما کە جەلالەتان بە اهتمامەوە لەسەر نەشری عیلم و فەزیلەت و حیسەی ئێمە لەما بە سەبەبی تەوەجوهی ئێوە زۆرە بێ. فێرکردنی ژنانی نەخوێندەوار. لە مەکتەبی کچانی سلێمانیدا سنفێک بۆ ژنە نەخوێندەوارەکانمان. بۆ ئەوەی ئەو ژن و کچە نەخوێندەوارانی کە ناتوانن دەوامی مەکتەب بکەن ئەوانیش فێری خوێندن و نووسین بکرێن، لە مەکتەبە سنفێکی بۆ کردوونەوە و ئێواران لە سەعات 10 عەرەبیەوە هەتا 11 معلماتەکانی مەکتەبی کچان دەرسی ئەلفبا و حساب ئەڵێنەوە. ژیان ژمارە 240 22 مای 1930. زانستی ژنان. ئەم حرەکەتە عیلمی کە لە کوردستانە دەستی پێکراوە و نییە هەر منحەسیر بێتە سەر پیاوەکان، بەڵکو ئافرەتەکانیشمان بە عینی حەز متەحەسیس بوون و بۆ هەموو خدمەتێک کە مەنافعی وەتەنەکەی تیابێ مەعاونەت ئەکەن و ئەیانەوێ بە عمومی خۆیان بە عیلم و عیرفان بڕازێننەوە. زاتەن مودەتێکی زۆرە سنفێکی تایبەتی بۆ ژنە نەخوێندەوارەکانمان کراوەتەوە و بە ئەکسەریەتی ئافرەتەکانمان هەموو ئێوارەیەک ئەخوێنن. ئەم دەفعەیەش بۆ ئەوەی فەرعێکی زانستی ژنان بکەنەوە کە تیا کۆ ببنە و تیا بخوێنن ئافرەتەکانمان قەراریاندا ئیجتیماع بکەن و ئیشوکاری ئەم زانستی ژنانە پێک بێنن. لەسەر ئەوە ڕۆژی 28 تەمموزی 1930 ساعەتی 9 عەرەبی لە ماڵی حەفیززادە حەفسە خانمی نەقیبدا کۆبوونەوە. ژیان ژمارە 255 31 تەمموزی 1930. لەو کۆبوونەوەیەدا چەند کەسێک قسەیان کردووە. حەوسە و حەڤەڕ و پێشیان کۆ کردوتەوە بۆ ئەوەی خانوویەکی پێ بەکرێ بگرن و کەلوپەلی بۆ بکڕن و کتێبخانەیەکی تێدا دابنێن. لەو ماوەیەدا جوڵانەوەیکی سیاسی بۆ داوای مافی نەتەوەی کورد دەست پێکا.
ژنانیش لەم جوڵانەوەیدا بەشدارە بن. سەرنجامی جوڵانەوەکە بە 6 ڕەشی ئەیلول تەواو بوو. لەوەدا زانستی کەوتە بەرهێرش، پێ ئەچێ زانستی ژنانیش بوو بێ بەژێر ئەو ڕووداوانەوە. فێرکردنی پیشە. ئیعلان بۆ خانمانەی کە حەز بە فێربوونی خوێندن، نووسین، درومان و نەقش ئەکەن، سینفێکی تایبەتی کراوەتەوە. ئەوانەی ئارەزوو ئەکەن لە ئیعتیباری 15 ئاغۆستۆسی 1926ەوە بەیانیان سەعات 8 زەوالی مراجعات بە مەکتەب بکەن. مدیرەی مەکتەبی کچان. ژیان ژمارە 28 12 ئاغۆستۆسی 1926. هەواڵی ئافرەتانی دنیا. ئەو هەواڵانی ژیان دەربارەی ئافرەت لە وڵاتانی جیاجای دنیا بۆ بڵاوکردنەوە هەڵی بژاردوون، هەمویان دانسقەن و بە ئەنقاز هەڵی بژاردوون. ژیان ویستوێتی سەرنجی پیاوی کوڕا بکێشێ بۆ ئەو گۆڕانە گەورەی لە دنیادا بەسەرباری کۆمەڵایەتی و سیاسی ژناندا هاتووە. لەمەش مەبەستی ئەوە بووە زەمینەی فکری لە لای پیاوی کورد خۆش بکە بۆ ئەوەی داوای چاکردنی باری کۆمەڵایەتی ژنی لێ بکە. هەواڵی ئافرەتی بریتانی. حقوقی ژن. ئەو لای حەیە کە لە خصوص مساواتی ژن لەگەڵ پیاوە حکوومەتی بریتانیا تەنزیمی کردووە، جەلالەتی مەلیکیش تەصدیقی کردووە. ژیان ژمارە 121 12 تەمووزی 1928. ژن لە ئینتیخاباتە. لەندەن 1 نوێی 1928 ئەمڕۆ دەستکراوە بە تەطبیقی ئەو مەسەلەیە کە ژن حەقی ئینتیخاباتی ببێ وەکو پیا و بەو شەرتە عمری گەیشت بێ بە 21 ساڵ. فقط لازمە ئەو ژنانەی کە حەقی ئینتیخابیان کەسب کردووە بۆ مەعاملەی تەسجیلیان 3 مانگ لە مەنتیقەی ئینتیخابەکەیانە بمێننەوە. لە دوای ئیکمالی مەعاملەی تەسجیلیە لە دوای 3 مانگی تر، یعنی لە 1 کانونی ئەوەلی 1928دا 5,250,000 ژن مەوجود ئەبێ کە حەقی ئینتیخابیان ببێ. ژیان ژمارە 129 20 ئەیلولی 1928. وەختی ژنهێنان و شوکردن. لەندەن مەجلیسی عەوامی بریتانیا قانونی وەختی ژنهێنان و شوکردنی تەصدیق کردووە. جاران کە لە عمری 12 ساڵیدا ژن و پیا و ئەیانتوانی تەئەهول بکەن، ئێستا کراوە بە 16 ساڵ. ژیان ژمارە 174 13 مای 1929. هەواڵی ئافرەتی تورک. ئەستەمۆڵ. هەموو ژنانی ئەنقەرە و ئەستەمۆڵ تەرکی پەچەگرتنەوە و ڕووداپۆشینیان کردووە، بەڵام هێشتا گەلێ ژنانی بەعزێ جێگای ئەنادۆڵی ڕویان داپۆشن. کۆمەڵی هەمیەتی لە تەرابزۆن قەراریدا کە ژنانی ئەوێ بە ڕووبەڕەڵایی بگەڕێن. ئەم قەرارەش بە ئەکسەریەت بە باش بینراوە. لە بەیانێکدا کە بڵاو کراوەتەوە باسی لە خراپی ڕووداپۆشینی ژنان کردووە و وتویانە ڕووداپۆشین بۆ ئەو ژنانەی کە بیری خراپیان هەیە ئەبێتە واستەیەکی خۆڕزگارکردن لە دەست پۆلیس. لەبەر ئەمە هەر ژنێک بە پەچەوە بگەڕێ ئەگیرێ و بۆ ئیسپاتکردنی هەویەتی ئەبرێتە دائیرەی پۆلیس. ژیان ژمارە 49 6 کانونی سانی 1927. لە تورکیادا پۆلیسی ژن. ئیستانبول. ڕئیسی ئیتیحادی ژنانی تورکیا لەتیفە بەکرخانم ئەوێ بۆ ئەوەی بە سەبەبی ئەو حڕیەتەوە کە دراوە بە ژنان ئەخلاقیان محافەزە بکرێ، حکوومەت لە ژنانیش پۆلیس تەعین کات. و تەڵەبی لە ڕئیسی پۆلیسی نیسایی ئینگلتەرە کردووە کە سعی بکات بۆ کردنەوەی مەکتەبێکی پۆلیسی ژنان کە ژنە تورکەکانیش تیا بخوێنن. ژیان ژمارە 204 14 تشرین یەکەمی 1929. مەکاتیبی تورکیا. ئیستانبول. لە تورکیا لە 25/6/1930دا دەستکراوە بە ئیمتیحان. خوێندنی ئیبتیدایی مەجبوریە و هەموو مەساریفاتی مەکتەب و معلمەکان لەسەر حکوومەتە و ئەمڕۆ لە تورکیا 5883 مەکتەبی ئیبتیدایی هەیە و ئەو مەکتەبانە 11766 معلم و 385455 قوتابی کوڕوکچیان هەیە. غەیری ئەمانەش لە شارەکانە حەڤە و لە دیاتەکانە 22 مەکتەبی شەو هەیە بۆ نەخوێندەوارەکان و لەم مەکتەبانەشدا 5607 پیا و 973 ژنتیا ئەخوێن و 86 مەکتەبی سانەویش هەیە کە 12750 قوتابی تیا خوێنن. ژیان ژمارە 248 30 حوزەیرانی 1930. کچانی تورک تالیبی ئیشتیغالن لە بەحریەدا. لەندەن. بەپێی تەلەغرافێک کە دەیلی تەلەغراف لە مخابیری ئەستەنبوڵەوە نەشری کردووە ئاڵێ، کچانی تورکیا تالیبی ئیشتیغالن لە بەحریەدا بە سیفەتی ڕوبان و مهندس. بیناعەن عەلەیهی مەدرسەی بەحریە لە ئەستانبوڵ قەراری داوە کە شوعبەیە بۆ کچان بکاتەوە. ژیان ژمارە 295 1 تشرین یەکەمی 1930. هەواڵی ئافرەتی ئەفغانی. لەندەن. غەزەتەی دەیلی میل تەلەغرافێکی نەشر کردووە کە لە مخابیری کابوڵەوە وەریگرتووە ئاڵێ لەژێر ئەمر و حرەکەتی سورەیا خانم قەرالیچەی ئەفغانە حرەکەتێکی زل هەیە لە خصوص ئەوەوە کە ژنەکان تەجەدود بکەن و مەکتەبێکی کچان لە کابوڵ کراوەتەوە و قەراریان داوە ژنە چاکە بە عەمەلەکان لە وەزائیفی حکوومەتیە ئیستیخدام بکەن و کچەکان تەربیە بکەن بۆ ئەوەی تەحمولی هەموو ئازیەتێک بکەن و
تەقەڕوری کردووە کە بەعسێک لە کچانی ئەفغانیش بۆ تعلیم بنێرنە خارج لەم بەینەدا ئەنێرێن. ڕەفعی حیجاب لە ئەفغانستان. کابوڵ. مەلیک ئەمانوڵڵا خان لە مەجلیسی وەتەنیدا نوتقێکی داوە لە خصوص ڕەفعی حیجابی ئافرەتەوە و خۆی بزاد سەرپۆشی عایلەکەی لا بردووە و لە دواییدا ئەمری کردووە جەمعیەتێک شکل بگرێت وەکو جەمعیەتی سەلیبی ئەحمەر و گوتوێتی لازمە خەستەخانەکانمان ئیسلاح و تەرتیباتی پۆلیسی سڕی و ئیدارەی عمومی بکەین. ژیان ژمارە 132 25 تشرینی یەکەمی 1928. حقوقی ژنی فەڵەستین لە ئینتیخاباتە. قودس. موافقی قانونی بەلەدیەی تەل ئەبیب ژن حەقی هەیە کە ئینتیخاب کات و ئینتیخابیش بکرێت. حقیقەتەن ئەمە خەتوویەکی تەجەدودە بۆ تەرەقی فەڵەستین. ژیان ژمارە 136 12 تشرینی دووەمی 1928. ئەحواڵی ئێران ئینتیخاباتی ژن. تەهران. هەتا ئێستا زۆر لایحە تەودیعی مەجلیسی وزەرای ئێران کراوە بۆ ئەوەی ئەو ژنانەی کە عومریان گەیشتۆتە 21 ساڵ و لە مەکاتیبی ئیبتیداییدا تەحسیلیان تەواو کردووە لە ئینتیخاباتە ڕەئیان ببێ. ژیان ژمارە 138 19 تشرینی دووەمی 1928. حقوقی ژنە یۆنانیەکان. ئەتینا. مۆسیۆ ونیزەلۆز ڕئیس الوزەرای یۆنان لە مەجلیسی مەبعوثاندا بەیانی کردووە کە لە ئیجتیماعی دووەمی حکوومەت لایحەیەکی قانونیە تەودیعی مەجلیسی مەبعوثانە کات کە مەزموونی لایحەی مەزکوور عیبارەتە لە دانی حەقی ئینتیخابات و تەسوید بە ژنانی یۆنانستان. ژیان ژمارە 186 15 تەمموزی 1929. ئافرەتی حیجاز. لە ژمارە 329دا ژیان ئەم هەواڵەی بڵاو کردوتەوە لە جۆری داڕشنەکەیدا کە تەوس و توانجی تێدایە مەبەستی بڵاوکردنەوەی دەرەکەوێ. دەبدەبە و دارایی مەلیکی حیجاز. لە ڕۆژنامەی پێرێدا هەواڵی گوزەرانی مەلیک ئیبن ئەسعود کە ئەمڕۆ لە مەڵبەندی پێغەمبەردادا دەنیشێن و سراوە دەڵێ ئەم حکومداری یەسروب و بەتحایە 184 ژنی هەرەما لە هەموو تیرەیە هێناوە. هەروایەکێکە سەرگوڵی ئەو کچە ناسک و نازدارانی چنیوە و دەستی لێهەڵگرتوون بە زەوی بە هیچیانە نەهاتووە، بەڵام لە دواییدا کەوتۆتە نازی ژنە ئەرمەنیەکەوە جیرۆدەی بووە. اینجا ئەو بە زەوی بەوە نایەتەوە، هەموو نازی دەکێشێ، وازی لە هەموو شتێ هێناوە بۆ ئەو. ئەویش ئەمڕۆ سەوسی نەتەوەی هەیە. لە 184 ژن سەوسی مناڵ 54 پوچەڵ بووە. ئەمیر فەیسەڵی کوڕی. فەیسەڵ سعود کوڕی هەڵکەوتوێتی ئێستا وا شارانگەردیەکە لەم دوو سێ ڕۆژانەیشا دێتە خدمەت جەلالەتی مەلیشی ئێمە دەغڵمان بەسەر ڕسمێتەوە نییە بۆ دەنگ و باسی نایە بەگەڕین. ئەویش جارێ سەر دەفتەر چل ژنوسی ئەولادی هەیە، بەڵام هێشتا زۆری ماوە بەبەرەوە تا دەگاتە ڕێزەی باوکی بەجوتە ئەبنە ملیۆنێر. قانونی ئیزدیواجی مەدەنی و بەختی ژنان گۆڕ هەڵەتەکێنن. هەواڵی ئافرەتانی کوردستان. ساڵی 1930 کە هەواڵی نوێکردنەوەی پەیمانی بریتانی عێراقی بڵاو کرا و باسی دابینکردنی مافەکانی کورد لەو پەیمانەدا نەهاتبوو، جوڵانەوەیکی سیاسی لە سەرانسەری کوردستاندا دەستی پێکرد. بەنامە و یاداشت و تەلەگراف داوایان لە مەندووبی سامی بریتانی و کۆمەڵی گەلان ئەکرد مافی کورد دەسەبەر بکات. ژنانی سلێمانی بەم تەلەگرافە کە لە 24 تەمموزی 1930دا ناردویانە بەشدار بوون. بەغداد. فەخامەتی مەندووبی سامی عێراق، فەخامەتی ڕئیس الوزەرای عێراق، سوورەتی بەغداد تایمز، سوورەتی العالم العربی، سوورەتی العێراق، سوورەتی البلاد. ئێمە ژنانی کورد بە هەموو مەوجودیەتمانەوە تەڵەبی حقوقی مەشروعی کوردستانەکەین کە عیزبەت الئومەم پێی بەخشیوین و ئیعترافی لەسەر کراوە. ئیستیرحامەکەین حیمایەمان بفەرمونون. حەفسە نەقیب، حەلاوە ڕەمزی ئەفەندی، ئامینە غەفوراغا، نایە ساڵح ئەفەندی، حەفسە قادراغا. ژیان ژمارە 254 28 تەمموزی 1930. ئەوەی گوێبیستی بوون بەشێک بوو لە کتێبی بەدەم ڕێگاوە گوڵچنین، قوتابخانەکانی ڕۆژنامەوانی کوردی و سەردەمی قەڵەم و مراجعات، نووسینی نەوشیروان مستەفا ئەمین، خوێندنەوەی کاوان کەریم. بەدەم ڕێگاوە گوڵچنین، قوتابخانەکانی ڕۆژنامەوانی کوردی و سەردەمی قەڵەم و مراجعات، نووسینی نەوشیروان مستەفا ئەمین، خوێندنەوەی کاوان کەریم. ژیان و بزوتنەوەی ڕۆشنبیری. شێخ مەحموود لەو کاتەدا کە مەلیشی کوردستان دواتر کە سەرکردەی شۆڕشی کورد بوو، بەرنامەیەکی سیاسی جەنجی ڕوون و ئاشکرای نەبوو تا هەڵبژاردەی کورد لە دەوری خۆی کۆبکاتەوە.
نە حیزبێکی سیاسی خاوەن بەرنامەی سیاسی و پەیڕەوی ناوخۆی دامەزراندوو نە لەشکرێکی چەکداری ڕێکوپێکی پێکەوەنە، بەڵکو هێزێکی ناڕێکوپێکی خێڵەکی لێکۆبووبەوە، ئەویش لە ناوچێکی دیاریکراوی سلێمانی و کەرکووکدا. ئەو هێزە بەو توانە جەنگی و سیاسی کە لەو کاتەدا هەیبوو، بەو تاکتیکە جەنگی و بەو ڕێوشوێنە سیاسی کە پەیڕەویانە کرد لە بەردەمهێزی جەنگی و سیاسی و دیبلۆماسی بریتانیای گەورەدا کە لەو ڕۆژگارەدا گەورەترین زلهێزی دنیا بوو، نەیەتوانی کاری چارەنووسساز ئەنجامدا. تێشکانی جەنگی شێخ مەحموود لە بەردەم هێزەکانی بریتانیادا ڕۆشنبیرانی کوردی نائومێد کرد بوو لەوەی کە کورد بەشار لەگەڵ ئینگلیز بتوانێت شتێک بەدەست بێنێ. کاتێ شێخ مەحموود چوە شاخ و دواتر لەگەڵ ئینگلیز پێکات تا لە گوندێکی ئێران بە گۆشەگیری دابنیشێ، زۆری ڕۆشنبیرانی کورد قورسایی خۆیان خستە سەر بڵاوکردنەوەی خوێندەواری و باەخدان بە کاروباری ڕۆشنبیری. کاربەدەستانی ئینگلیزیش نیان ئەشاردەوە کە هیچ پرۆژێکی سیاسی بۆ کورد لە بەرنامەیاندا نییە، ئامۆژگاری کوردیانەکرد ببن بە هاوڵاتی باشی عێراق و ڕووبکەنە خوێندن و جێکردنەوەی خۆیان لە داو دەستگاکانی حکوومەتدا. هەڵبژاردەی کورد هەوڵیان ئەدا لە چوارچێوەی ڕاستپێرەکانی کۆمەڵی گەلان و قانونی ئەساسی دەستوری عێراق و قانونەکانی تردا هەندێ لە مافەنەتەوەیەکان بەدەست بێنن. عێراق کە هێشتا لەژێر ئینتیدابی بریتانیدا بوو، بە ناچاری بۆ ئەوەی دەوڵەتانی دنیا ڕازی بکە کە توانای خۆبەڕێوەبردنی هەیە، چاوپۆشی لە هەندێک چالاکی کوردە کرد. ژیان هاندەرێکی بەهێزی بزوتنەوەی ڕۆشنبیری بۆ لە کوردستاندا. لە هەمان کاتدا بەشێکی باشی چالاکی ڕۆشنبیرەکانی سەردەمی خۆی تۆمار کردووە. هەواڵەکانی بڵاو کردوتەوە، لەسەر هەندێکیان ڕیپۆرتاجی ورد و پڕبایەخ و بۆ پشتیوانی هەندێکیان لێدوانی جوانی نووسیوە. کۆمەڵی زانستی کوردان. ژیان بەم لێدوانە هەواڵی دامەزراندنی کۆمەڵی زانستی کوردانی ڕاگەاندووە. مژدەیەکی گەورە بۆ هەموو کوردان. معلومی خوێندەوارانی چیرامە کە تاکو ئەمڕۆ هەموو ئارەزوو ئەمەلمان حەسر کردوتە سەر بڵاوکردنەوەی عیلم و مەعارف. ئەوە ئەمڕۆ شوکرەن لیلا بە کەمالی ئیفتیخار بەری ئەم سەعیە ئەخەینە بەرچاوی میلەت، بینا لەسەر تەشەبوساتی چەند کەسانێکی میلەتپەروەر و تەزدیقی وەزارەتی داخلیە و معاونەتی گەورەی جەنابی متەسەڕیف و مفەتیشی ئیداری قەدردان، پرۆغرام و نیزامنامەی جەمعیەتی زانستی کوردان نەشر و ئیعلان دەکەین. ئومێد وایە کە ئەم جەمعیەتە بناغێکی عیلمیمان بۆ دابمەزرێنێ و پێشەوایی هەموو میلەت بکات و ئەم تەشەبوسە خەیریە بۆ وڵات و میلەت ببێ بە فاڵێکی خێر. وتەمەنە ئەکەین کە ئەم جەمعیەتە بەسایی هەموو ئەشراف و عولەما و تیجار و منەوەرینەوە بژی و بەردار ببێ. بە نەشر و تەقدیمکردنی ئەم مژدە خۆشە و ئەم خەبەرە بەقیمەتە ژیان جدەن مەسرور و مفتەخیرە. پێکهێنانی پرۆگرام و نیزامنامەی پرۆگرامی جەمعیەتی زانستی کوردان. ناوی جەمعیەت و مەرکەزی. 1. ناوی جەمعیەت جەمعیەتی زانستی کوردانە و مەرکەزی لە سلێمانیە. 2. مەقسەدی جەمعیەت تعميم علم ومعرفة لكردستان ببي أم وسائطة. ألف بنشر غزة ورسائل مؤقتة. ب ترجمة تأليف كتاب تدريسية وسائرة. جيم مكتب كرنو إجراء تدريسات بروجو بشو. دال بصورة محاضرة أهالي تنوير كردن. ها بو إكمال تحصيل بو مماليش مترقية قطابي ناردن. س جمعية أحوال تاريخية جغرافيا إتنوغرافي كردان بصورة مخصوصة تدقيق محصول مساعي نشر دكات. 4 جمعية بو تأمين محبة مؤانسة لما بين أهالي حكومة دو بو تقوير روح إطاعات بصورة مخصوصة بواسطة واعظان مخصوص بندو نصيحات إجرا دكات. 5 جمعية بهيج صورة يقلق سياسة دا خريق نابه معروف بقزادة فايق محامي رفيق حاجي فتح زاد الرمزي ژیان ژمارە 11 1 نیسانی 1926. نظامنامەی داخلی سورەتی قەید و قبوڵی ئەعزا و ئیخراجات. 1 بلا تەفریقی جنس و مەزەب هەموو کەسێک بەو شەرائیتە کە لە ژێرەوە نووسراوە ئەتوانێت بە قەراری هەیئەتی ئیدارە داغڵی جەمعیەت ببێ. ئەلف عمری لە 20 ساڵ کەمتر نەبێ. با لە حقوقی مەدەنیە ساقید نەبێ و صاحبی حوسنی ئەخلاق بێ. 2 هەچ کەسێک مخالیفی مەقاسیدی جەمعیەت حرەکەت بکات و یاخود مانگانە و دخولی جەمعیەت نەدات و یاخود حرەکەتێک بکات کە لە ناو ئەهلی وەتەندا مخیلی شەرەف بێ بە قەراری هەیئەتی ئیدارە لە جەمعیەت دەردەکرێت. سوورەتی تەشکیلی هەیئەتی ئیدارە و وەزائیفیان. ئەوە جاری سێم بوو لە سلێمانی جەمعیەت دابمەزرێ. جاری یەکەم حاجی مستەفا پاشای یامۆلچی دوای گەڕانەوەی لە تورکیا بۆ سلێمانی بە ڕەزامەندی دەسەڵاتی بریتانی جەمعیەتی کوردستانی دامەزراند و امتیازی غەزەتەی بانجی کوردستانی وەرگرت. جاری دووەم ئەحمەد بەجی تۆفیق بەگ جەمعیەتی مدافعی وەتانی دامەزراند. بەراوردکردنی ئەم سێ جەمعیەتە لەگەڵ یەکتری چەند جیاوازیەک دەرەخا. یەکەم
کۆمەڵی زانستی خاوەنی پرۆگرامێکی ڕوون و نووسراو بووە، ئامانجەکانی دیار و دیاری کراو بوون. لە کاتێکدا پرۆگرامی جەمعیەتی کوردستان دیاری نەکراو و نەنووسراو بووە، بریتی بووە لە وتارێکی حاجی مستەفا پاشا کە لە ڕۆژی هەڵبژاردنی دەستەی بەڕێوەبەری جەمعیەتدا لە مزگەوتی سەید حەسەن لە سلێمانی خوێندوێتەوە. پرۆگرامی جەمعیەتی مدافعەش شتێکی کاتی بووە بۆ مەبەستێکی دیاری کراو. کاتێ چارەنووسی ویلایەتی مووسڵ بە قازانجی عێراق بەلادا کەوتووە، ئیتر ئەویش ئیشی نەماوە و بڵاوی لێکردووە. دووەم، کۆمەڵی زانستی نیزامنامەیەکی نووسراوی هەبووە، جۆری وەرگرتنی ئەندام و مەرجە قانونیەکانی و ماف و ئەرکەکانی و دروستکردنی دا و دەستگاکانی بەڕوونی دیاری کردووە. ئەمانە بە پێشکەوتندا ئەنرێن لە بیری سیاسی و قانونی هەڵبژاردەی کووردا بۆ کەڵک وەرگرتن لە مافە دەستوری و قانونیەکان. وەرگرتنی ئیجازە، ئاهەنگی کردنەوەی، ژیان نووسیوێتی، ئیجرای احتیفال بە ڕەسمی گوشادی جەمعیەتی زانست. شەوی شەمووی ئاتی کە موافقی 2 لە سەرسی نیسانی 1926 هەیئەتی مؤسسەی جەمعیەتی زانستی کوردان لە دائیرەی بەلەدیەدا بە حەفلەیەک ڕەسمی گوشادی جەمعیەت ئیجرا دەکات. تەمەنا ئەکەین کەم ئیجتیماع گەورەی علمیە ببێتە فاتحەی تەرەقی و سەعادەتمان و ئەم تەشەبوسە بە ئەهەمیەتی هەیئەتی مؤسسەی جەمعیەتی مەزکوور تەقدیر و تەبریگەکەین. ژیان، ژمارە 11 یەکی نیسانی 1926. بە بۆنەی کردنەوەی ئاهەنگەکەوە ژیان ریپۆرتاجێکی نووسیوە، بەم سەرەتا ئەدەبیات دەستی پێکردووە. کردنەوەی جەمعیەتی زانستی کوردان. لە ئەوەلی بەهاردا کە هەتا چاو بڕعەکە ئەڕوانی هەموو لە یەکسەوز ئەچێتەوە، هەموو دڵێ بە هەوای بۆنی خۆش و پاکی بەهار ژیاوەتەوە، هەموو مێشکێ بە نەشئەی خۆشی سرورەوە حەساوەتەوە، هەموو چاوێ بە تەماشاکردنی ئەم ڕەنگە جوانانەی بەهار گەشاوەتەوە. تەسادوفی مانجی ڕەمەزانی موبارەک ئەکا کە ساحێبی شەوی لەیلەتول قەدرە دنیای بە یەکجار نورانی کردووە. لە ساعەتی دووەوە وردە وردە میوانە محتەرەمەکان کە عیبارەت بوون لە حەزەراتی متەسەڕیف، مفتیشی ئیداری، مفتیشی پۆلیس، ئامیری منتیقەی شەرقیە خۆی و ئەرکان و ئومەرای جێشی مەحبوب و هەموو ڕوئەسای دەوائیر و مەئمورین، هەموو ئەشراف و ئاعیان و عولەما و تیجار و منەوەرانی مەملەکەت دەستیان کرد بە تەشریفێنان. هەتا ساعەتی 2:30 نزیکی 300 کەس لەوێ کۆبوونەوە. ژیان، ژمارە 12 نیسانی 1926. لەم کۆبوونەوەدا مەحامی ڕەفیق ئەفەندی ڕەفیق تۆفیق دوای ئەوەی بەناوی جەمعیەتەوە بە خێرهاتنی میوانەکانی کردووە، نوتقێکی خوێندوتەوە. اینجا متەسەڕیفی سلێمانی ئەحمەدبەگی تۆفیقباگ وتاری پیرۆزبایی، حاجی تۆفیقباگ کە هێشتا ناوی پیرەمێردی نەکردبوو بە نازناوی بەم بۆنەیەوە شیعرێک، جەمال بابان و مستەفا قەرەداغی وتاریان خوێندوتەوە. لە کۆتاییدا ئیعانە بۆ یارمەتی کۆمەڵ کۆکراوەتەوە. وتارەکەی ڕەفیق ئەفەندی تا ئەندازەیەکی باش بیرروبۆچوونی هەڵبژاردەی کوردی ئەو سەردەما دەربارەی ڕێگەی گۆڕینی کۆمەڵی کورد و مەبەست لە دامەزرانی کۆمەڵی زانستی ڕوونەکاتەوە. ئەوا بە چەند کەلیمەیەک مەقسەدی جەمعیەت ئیزاح دەکەم. جەمعیەت دەیەوێ خزمەتی زانستی کوردام کات، بە نووری عیرفان دەماغی کورد هەوێم کات. جەمعیەت دەیەوێ کوردوا پێبگات لەگەڵ مەدەنیەتی ئیمڕۆ بتوانێ ڕێبکات. جەمعیەت عەلە الئەقەل دەیەوێ حەرەکەتێکی عیلمیە و فکریە لە کوردستاندا تەولید بکات. هەموو ڕۆژێک ئەبین و ئەخوێنینەوە کە میلەتانی کە چی دەکەن. لە فەعالیەتێکی متەمادیەدان لەلایەکەوە هەزاران مەکتەب دەکەنەوە میلەت پێدەگەێنن، لەلایەکەوە شاخکون دەکەن، ڕێ دروست دەکەن، ژێر بەحر ئەگەڕێن، هەوا ئەپێون، لە ژێرتینی هەتاوێکی سووتێندا بیابانها فەیافیها دەگەڕێن، لە ناو سەرمایەکی زەمهەریردا قوتبەکان شاخە سەربەرزە بەفراوەکان تەحەڕی دەکەن، ڕاوەستان نازانن، تەهلوکە نازانن. یەکێکیان تووشی تەهلوکەیەک دەبێ ئەمرێ دەیکیان بە کەمالی خۆشەویستی خۆیان ئەهاونە عینی تەهلوکەوە. ئەم حرەکەتە و ئەم فەعالیەتە بۆ چییە؟ بۆ ژیانە، بۆ سەربەرزیە، بۆ بەقای نامە. مادام کە ئێمەش میلەتێکین و مادام کە بەو سفەتەوە کە عەزایەکی مهم و کوردین، لە جەمعیەتدا مەجبورین بە حرەکات، خزمەت بە خۆمان، خزمەت بە جەمعیەتی بەشەریە، خزمەت بە مەدەنیەت، وەزیفەیەکە حال ئیجتیماع داوا لە ئێمە دەکات. ئەگەر بێت و ئێمە ئەو وەزیفەی خۆمان بەجێ نەهێنین، تەبیعەت وەکو هەموو عزوویەکی زائید و عاتیل مەحومان دەکاتەوە. زاتەن ئەحفادیش ئەمەمان لێ داوا دەکات، چونکە ئێمە نەهاتوینە دنیا هەر بۆ خۆمان بژین، ئەبێ بۆ ئایندەش بۆ ئەحفادیش ژین سەرمایەک بۆ ئەوان تەرک بکەین. ئەگەر هەروە حاویر بین و حازر خۆر بین بە دەستی خۆمان ئایندەمان و بە دەستی خۆمان لە پێش ئەوەی کە بێتە دنیا نەسلی ئاتیمان ئەکوژین، سەرەبڕین. ئێمە نابێت لەبەرەوەی کە زۆر پاشکەوتوین مەئیوز بین. مەئیوسیەت مردنە. وەزیفە چەند گەورە بێ، بە مشکلات بێ، شەرەفیش بەو نیسبەتەیە. ئەم حاڵەی کە بەسەر ئێمە داهاتووە بەسەر هەموو میلەتەکانی کەش هاتووە.
مەسەلەن یۆنان لە زەرفی 3 عەسری حاکمیەتی تورکدا ئەوی تەماشای دەکردواتی یەگەیشت کە ئەم میلەتە لە زومرەی میلەتە مەرحومەکانە، لاکن وەختێک کە نەسیمی حۆریەت لە فەڕەنساوە بەسەر یۆنانستاندا وزان بوو، ئەم میلەتە ئەو نەسیمە عەترناکەی بۆن کرد، لە خەو بەخەبەر بوو و تەماشای مازی خۆی کرد. لەو مازیە پڕ لە احتیشامە قووەتێک و ئیمانێکی وەرگرت، ڕووی کردە ئیستیقبال، بە قووەت و عەزمێکی نەلەرزۆکەوە دەستی کرد بە ڕۆیشتن. یۆنانستانیان پڕ کرد لە مەکتەب، مەدرسە، کتێبخانە، جەمعیاتی علمیە. لە پاش مودەتێک یۆنان بووە یۆنانی ئیمڕۆ کە لە بەحری سفیدا ڕەقابەت لەگەڵ ئیتالیا دەکات. ئەوروپا، ئەی ئەوروپا چی بوو؟ لە پێشەوەی کە مەدەنیەتی یۆنان لە بیزانسەوە هیجرەتی ئەوروپا بکات، لە پێش ئەوەی کە مەدەنیەتی یۆنان بە دەلالەتی عەرەبە ئەندەلوسیەکانەوە داغڵی ئەوروپا بێ، ئەوروپا چی بوو؟ ئەوروپا لە ئێمە زیاتر لە جەهالەتدا بوو، لە ئێمە زیاتر پەرێشان بوو، لاکین فەلسەفە و مەدەنیەتی یۆنان چاوی کردنەوە، تەماشایان کرد ئەم ڕێ نییە بەسەریدا ئەڕۆن، قڕوونی وستایان تەرێک بە کەمالی عەزم دەرگای عەسری حازریان کردەوە و ئەوروپا بووە ئەوروپای ئەمڕۆ. ئێوە ئەی محتەرەمین، احتیمال دەڵێن تۆ بەحث لە حەرەکەت لە فعالیەت دەکەی. چەند میسالێکت بۆ فەیز و بەرەکەتی فعالیەت بۆ ئێمە هێنایەوە، تێگەیشتین. ئەی ئێمە چی بکەین؟ ئێمە چی بکەین؟ پێتان دەڵێم ئێستاکە چی بکەین؟ ئەی میلەتەکانی کە چیان کردووە ئێمەش ئەوە بکەین، ئەبێ مازیمان زیندوو بکەینەوە. مازی، بەڵێ مازی. بە کەمالی تەئەسوور ئەڵێم ئێمە لەگەڵ مازی خۆمان هیچ عەلاقەیەکمان نەماوە، بە هیچ شتێکی خۆمان متەئەسیر نابین. ڕجاتان لێ ئەەکەم چەندمان هەیە بە ئەشعاری حەکیمانی نالی متەلەزیز بێ، چەندمان هەیە ڕۆحی ئەنینداری میلەتێکی مەزلوم و بێکەس لە ئەشعاری حاجی قادری کۆیدا بخوێنێتەوە. ئەبێ وەکو هەموو میلەتێک مازیمان مەفاخیری میلەمان بژێنینەوە و لەو مازیە قووەت و ئیمکانێک وەربگرین و بە کەمالی عەزم ڕووبکەینە ئیستیقبال. جەمعیەتی زانستی پێمان دەڵێ لە هەموو جۆشوێنێکی کوردستان مەکتەبێک، دارولعرفانێک، کتێبخانەیەک بکەینەوە، غەزەتەیەک دەرکەین، کورد فێری خوێندن بکەین، نووسین بکەین، ژماردن بکەین، کڕیم بکەین، فرۆشتن بکەین. ئەبێ کورد بکەینە پیاوێکی عەسری، ئەبێ مناڵەکانمان بنێرینە ئەوروپا لەوێ پێیان بخوێنین، کورد ئەوروپایی پێبگەێنین. ئەبێ ویداع لە قڕوونی ئەولا بکەین، بەڵێ لە قڕوونی ئەولاین، چونکە ئێمە لەم عەسری نورەدا لە هەموو شتێکماندا قڕوونی ئەولاین. ئەبێ ویداع لە قڕوونی ئەولا بکەین، بەخۆیەوە، بە ئوسوڵی تەدریسیەوە، بە مەدرسەیەوە، بە تەرزی تەفەکوور و تەحسیلیەوە، بە هەموو شتێکیەوە ویداع لە قڕوونی وستا بکەین، لە هەموو شوعەباتی حەیاتدا تەجەدود بکەین. ئەبێ محارەبە لەگەڵ جەهالەتدا بکەین، جەهالەت و نادانی لە کوردستاندا دەرکەین. ئەیکەین، ئەیکەین، ئەیکەین. ئەکسەر لە حازیرون بە یەک دەنگ و یەک ئاواز وتیان ئەیکەین، ئەیکەین. بەڵێ بەڵێ ئەمینم دەیکەین، ئەگەر نەتان کردایە لێرە حازر نەدەبوون. ئەمینم پریشتی تەجەدود کەوتۆتە کوردستان. ئەم پریشکە خواه ناخواه ئەمڕۆ سبەینێ چرایەک داگیرسێنێ، ئەوی لە ژێر ڕووناکی ئەم چرایەدا ڕێنەکات، ئەبێ لە بەرتینیدا بسووتێ. واتێ دەفکرێم لە ئوفقەوە ڕووناکی شەفەقێکی نزیک تاریکی ئەترافمان ڕاوەد و ئەنێ، لە دوای ئەم شەفەقا سوبحێکی شەعشەعەدار چاوەڕێمانە. هەزاران سەلام لەو شەفەقا، لەو سوبحا، هەزاران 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 سەلام. ژیان، ژمارە 12 نیسانی 1926. هەڵبژاردننی هەیئەتی ئیدارە، کردنەوەی دەرگای ئەندامەتی. ئیعلان: هەر کەسێ دەیەوێت داغڵی جەمعیەتی زانستی کوردان بێ، هەموو ڕۆژێ لە سەعات 6 عەرەبیەوە تا سەعات 10 عەرەبی مراجعەت بە مەرکەزی جەمعیەت بکات کە لە ماڵی محامی ڕەفیق ئەفەندیدایە. هەیئەتی موئەسیسە، ژمارە 12 نیسانی 1926. هەیئەتی ئیداری جەمعیەتی زانستی کوردان، شەوی 13 نیسانی 1926 لە دائیرەی بەلەدێدا ئیجتیماع کرا. بالئیتیفاق زەواتی محتەرەمەی ژێرەوە بۆ هەیئەتی ئیداری جەمعیەتی زانستی کوردان هەڵبژێراون. ڕئیس، متەسەڕیفی مەعارف بەروەر، نائیبی ڕئیس، ڕئیسی حاکمی منفەرید جەنابی جەمال بەجی بابان، ئەعزا قازی جەنابی شێخ مستەفا ئەفەندی قەرەداغی، ئەعزا جەنابی محەممەد ئاغای ئەوڕەحمان ئاغا، ئەعزا جەنابی عیزەت بەجی عوسمان پاشا، ئەعزا جەنابی غەفور ئاغا، ئەعزا جەنابی ڕەمزی ئەفەندی، محاسب جەنابی فایق بەجی معروف بەگ، معتەمید جەنابی ڕەفیق ئەفەندی مەحامی. ژیان، ژمارە 13 نیسانی 1926. سەرچاوەی دارایی، کۆمەڵی زانستی ڕێکخراوێکی ئەهلی بووە، پارەی لە حکوومەت وەرنەگرتووە، بە یارمەتی خەڵک ژیاوە، بۆ ئەو مەبەستە پیتاکیان کۆ کردوێتەوە و ئەوانەی پارەیان داوە ناوەکانیان بڵاو کردوونەتەوە. قایمەی تەبەڕوعات بە جەمعیەتی زانستی کوردان، ناوی ئەو زاتانی کە پارەیان بە جەمعیەتی زانستی کوردان ئێهدا و تەبەڕوع کردووە، وا لە ژێرەوە هەر کەسە لەگەڵ مقداری ئەو مەبلەغی کە بەخشیوە
لە بەرامبەر ناویە بۆ ئەمەی هەموو لایەک ئاگادار بێ وا لەمەولا بەرەبەرە تەقدیمی خوێندەوارانی چیرامی ئەکەین. ژیان ژمارە 16 13 مای 1926 لەو ژمارەیەدا و لە ژمارەکانی داهاتوودا ناوەکانیان بڵاو کراوەتەوە. ئەوەی گوێبیستی بوون بەشێک بوو لە کتێبی بەدەم ڕێگاوە گوڵچنین قوتابخانەکانی ڕۆژنامەوانی کوردی و سەردەمی قەڵەم و مراجعات، نووسینی نەوشیروان مستەفا ئەمین، خوێندنەوەی کاوان کەریم. بەدەم ڕێگاوە گوڵچنین قوتابخانەکانی ڕۆژنامەوانی کوردی و سەردەمی قەڵەم و مراجعات، نووسینی نەوشیروان مستەفا ئەمین، خوێندنەوەی کاوان کەریم. چالاکیەکانی خولی فێرکردنی خوێندەواری و زمان، کردنەوەی فێرکردنی بۆ تەعلیمی ئومیەکان و بۆ تەدریس و فێرکردنی زبانی ئینگلیزی چەند معەلیمێکی بە مەعاش تەعین کرد. ژمارە 7. ئیعلان لە جەمعیەتی زانستیدا دەرسخانەیەک ئەکرێتەوە بۆ فێرکردنی زمانی عەرەبی. هەر کەس تاڵی بە فێری ئەم زمانە بێت مراجعە بە مەرکەزی جەمعیەت بکە. معتەمیدی جەمعیەت ژیان ژمارە 24 15 تەموزی 1926 دوو معەلیمی ئینگلیزی و دوو معەلیمی کوردی ژیان ژمارە 40 4 تشرینی نیسانی 1926 محازەرە کۆمەڵ هەندێک کۆڕی خوێندنەوەی وتاری ساز کردووە. ئەمە نمونەیەکیانە لە جەمعیەتی زانستیەوە. ڕۆژی جومعە پاش عەسێر کە تەسادوفی 4 حوزەیرانی 1926 دەکات لە جەمعیەتی زانستیدا لە تەڕەف جەنابی جەمالبەجی بابان محازەرەیەکی حقوقی ئەدرێ. لەمەدا بەحث لە تەشکیلاتی محاکیمی عمومی عێراق و بالخاصە بەحث لە تەشکیلاتی محاکیمی سلێمانی و ئوسوڵی مراجعەتکردن بە محاکیمەکرێ. هەر کەس ئارەزووی هەیە گوێی لێ بگرێ جەمعیەت منەتدار ئەبێ بە تەشریف هێنانیان. ژیان ژمارە 19 3 حوزەیرانی 1926 کتێبخانەی گشتی تاو کاتە سلێمانی کتێبخانەی گشتی تێدا نەبووە. وەکو لە ژمارە 44 دانووسراوە جەمعیەت لە بارەگاکەی خۆیدا خەریکی ڕێخستنی کتێبخانەیەک بووە. مەجموعەی زانستی ئەم جارە ئیجازەنامەی دەرهێنانی مەجموعەی زانستی لە مدیریەتی مەطبوعاتەوە بە سکرتێری جەمعیەتی زانستی گەیشت. ئەم مەجموعەیە وەکو خەیاڵی لێکراوە لە حەجمی 16 و یا 24 پەڕەیدا ئەبێ و هەر 15 ڕۆژ جارێک دەرەهێنرێ. وا بە هیوان کە بەم نزیکانە بە مەقالاتی مفیدەی زانستی و کۆیەتی و ئەخلاقیەوە بخرێتە پێشچاوی خۆشەویستانی زانست و ئەدەب. ژیان ژمارە 57 دەی مارتی 1927 پێناچی ئەم مەجموعەیە لەو کاتەدا دەرچوو بێ. بژاری زمانی کوردی کۆمەڵی بژاری زمانی کوردی مدەتێ لەمە پێش بە مطالعە و تەکلیفی ڕئیسی جەمعیەتی زانستی کە جەنابی متەسەڕیفە جەمعیەت قەراری دابوو کە لە منەوەران و هونەرمەندانی وەتان ئەنجومەنێ تەشەکوڵ بکە کە کەلیماتی ئەجنەبی لە زمانی کوردیدا نەهێڵن و مقابل ئەو کەلیماتی ئەجنەبیە کە ئەمڕۆ زۆر مستەعمەلە لە ئەسلی کوردی کەلیمات بدۆزنەوە و لەجێ ئەوان دایبنێن، یعنی بە کوردی کۆمەڵی بژار. ئەو دانیشمەندانە کە سزای ئەم کارە گەورەیە بوون لە تەڕەف جەمعیەتەوە هەڵبژێران و ئاگادارکران. ڕۆژی یەکشەممە سەعاتدا لە مەرکەزی جەمعیەتدا گرتبوونەوە. ژیان ژمارە 45 نوێی کانونی ئەوەلی 1926 لەو کۆبوونەوەیەدا بڕیار دراوە کە بێ هەموو ئاعزایەکی ئەم کۆمەڵە خەریک بن بۆ دۆزینەوەی کەلیمەی کوردی و لابردنی کەلیمەی بێگانە و هەفتەی 2 جار لە خانووی جەمعیەتی زانستیدا کۆببنەوە. هەر کەسچی دۆزی بێتەوە لە بەردەم هەیئەتدا بخوێنرێتەوە، لە دوایی قوبوڵ بدرێ بە سکرتێر کە داغڵی دەفتەری تایبەتی بکات. ئەم بڕیاری کۆمەڵی زانستی لە بیستەکاندا ئەگەرچی دیار نییە چەندی بەرهەم بوو چیان کردووە، بەڵام چەندین دە ساڵ پێش هەوڵی هەفتاکانی کۆڕی زانیاری کورد کەوتووە. تەمسیل یەکێ لە چالاکیەکانی کۆمەڵی زانستی تەمسیل بووە. یارمەتی قوتابی هەژار یەکێ لە کارەکانی کۆمەڵ دابینکردنی پێویستیەکانی هەندێک قوتابی دەستکورد بووە. لە ژمارە 44دا باسی یارمەتیدانی چەند خوێندکارێکی نووسیوە. ژیان ژمارە 44 دوی کانونی ئەوەلی 1926 ناکۆچی نێوان دامەزرێنەرەکانی ئاڵوگۆڕ لە هەیئەتی ئیداریدا بەپێی هەندێک بەڵگەی بریتانی مستەفا پاشا یامورچی کە لە مانگی مایز داگەڕاوەتەوە بۆ سلێمانی ویستوێتی کۆمەڵی زانستی بۆ پڕۆپاگەندەی هەڵبژاردن بۆ خۆی بەکاربێنێ. جەمال بابان لەمەدا هاوکاری کردووە. متەسەڕیفی سلێمانی ئەحمەدبەجی تۆفیقباگ ئەم کاری پێباش نەبووە. ویستوێتی کۆمەڵی زانستی دوور بێ لە کاری سیاسی خەریکی کاروباری خوێندەواری و ڕۆشنبیری بێ. بەڵام جەمال بابان ویستوێتی دوای لابردنی متەسەڕیف کۆمەڵ بکە بە بنکەی بڵاوکردنەوەی هۆشیاری سیاسی نەتەوەی کوردی
چونکە باوەڕی وابووە کە بیری حکمی زاتی بۆ کوردستانی عێراق بەبێ بوونی بنکەیەکی ڕێکخراوەیی پتە و لە جێبەجێکردن نایە. لەسەر ئەمە ناکۆچی کەوتوتە نێوان متەسەڕیف و جەمال بابان و هەندێکی تر لە ئەندامانی هەیئەتی ئیدارە. جەمال بابان و مستەفا قەرەداغی ئیستیقالیان داوە. ژیان ئیشارەتی بە ناکۆچیەکان نەداوە، بەڵام هەواڵی هەڵبژاردنی ئەندامانی نوێی داوە. ئەعزا بۆ جەمعیەتی زانستی. لەبەر ئەوەی لە ئەعزای ئیداری جەمعیەت غەفور ئاغا ئەساسەن لەبەر بەعزی ئەسبابی زاتیە قبوڵی ئازاتی نەکردبوو و مدەتێکە لە ئەعزایان جەنابی جەمال بەگ و شێخ مستەفا ئەفەندی ئیستیعفایان کردبوو، ئەعزاکانی تریش ئەکسەر لەبەر ئیشوکاری خصوصی منتەزەمەن موەفەق نەئەبوون بەدەوام بۆ ئیجتیماع. زۆر مەساڵحی جەمعیەت سەکتەدار بوو. بۆ ئەوەی کە ئیشوکاری جەمعیەت لە ئینتیزامدا جەریان بکە، شەوی دووشەممە 22 لەسەر 23 ئاغۆستۆسی 1926 هەموو هەیئەتی عمومی جەمعیەتی زانستی داوەت کران بۆ بینای جەمعیەت و لەوێدا بۆ 3 ئاعزا ئینتیخابات ئیجراکرا. لە مەجموعی 55 ڕەئی تۆفیق ئەفەندی محاسیبی لیوا بە ئیحرازی 53 ڕەئی و حاجی تۆفیق بەگ بە ئیحرازی 52 ڕەئی و نەجیب ئەفەندی سابق معاونی حاکمی منفەرید بە ئیحرازی 46 ڕەئی ئینتیخاب کران بۆ ئەعزایەتی جەمعیەت. خوا لە خزمەتی میلەت و مەملەکەتدا موەفەقیان بفەرموێ. ژیان ژمارەسی 26 ئاغۆستۆسی 1926. کۆمەڵی زانستی بەم ناکۆچیە لاواز بۆ و چالاکیەکانی کەمبۆتەوە. لەم ڕۆوە میم ئەدیب لە سەروتاری ژیاندا لەژێر سەرناوی بێڕەغبەتی بە عیلم نووسیوێتی جەمعیەتی زانستی کە لە تەڕەف منەوەرێکی وەتانپەروەر و خێرخواهێکی کوردەوە بە ئەزیەتێکی گەورە بە فکری گەیشتین بەم غایە و ئەمەلا بۆمان دامەزرا بوو. ئاخرەکەی بە ڕەقابەت و لەرقی یەکتری بەدەستی خۆمان ڕوخانمان. لێرەدا شتێکی تر هەیە لازمە بەیانی بکەین کە هەر وەکو غەزەتەکەمان لە شەخصیات نادوێ و غایەی خزمەتی مڵک و میلەتە، ئێمەش بۆ ئەمەی نەڵێن ئەم نووسینە زادەی فکرێکی غەرەزکارە مەوزوعی مەقالمان کەس نییە و هەدەفی تیری تەنقیدمان ناتەواوی تەربیەی ئیجتیماعی هەمووانە. لەبەر ئەمە بە بێپەروا ئەتوانم بڵێم ئەو بینای ئەمەلی مستەقبەلەمان جەمعیەتی زانستیە بوو بە واسیتەیەکی تەئمینی مەنافیع و تاقیبگاهی ئەغرازی شخصیە تاوەکو هێنرایە سەر ئەم دەرەجەیە کەوا بە بەرچاومانەوەیە. ژیان ژمارە 61 14 نیسانی 1927. بەپێی هەندێک بەڵگەی بریتانی هاوزەمان لەگەڵ دامەزرانی کۆمەڵی زانستی کوردان لە سلێمانی لە 21 حوزەیرانی 1926دا لە کەرکووک چەند کەسایەتێکی ناسراوی کورد لەوانە ئەسیری ویستویانە ئیجازەی دامەزرانی کۆمەڵی زانستی و لە هاوینی هەمان ساڵدا لە ڕەواندەست ئیسماعیل بەگ و هەندێک لە کەسایەتیە ناسراوەکانی ئەوێ ئیجازەی دامەزرانی کۆمەڵی هۆشیاری لە وەزارەتی ناوخۆی عێراق وەربگرن، بەڵام وەزارەتی ناوخۆی عێراق ئیجازەی پێ نەداون. تێبینی بۆ کۆمەڵی زانستی و کۆمەڵەکانی تر لە بەڵگەکانی بریتانیادا بڕوانە دکتۆر وەلید حەمدی الکورد وكردستان في الوثائق البريطانية مطابع سجل العرب بەڵگەی ژمارە FO 371 2255 تۆماری گشتی بریتانی و پاشکۆکانی. لە بەڵگەکانی ئەم کتێبەدا هەم تێکەڵ و پێکەڵی دروست بووە، هەم هەڵە کەوتۆتە نووسینی ژمارە و ڕۆژی هەندێکیان. یانەی سەرکەوتن، کۆمەڵی یانەی سەرکەوتن، بەغداد. نائیبی هەولێر معروف بەگ جیاوەگ لەگەڵ چەند پیاوێکی کوردی ترا لە وەزارەتی داخلی عێراق داوای مەئزونیەتیان کردبوو بۆ ئەوەی کۆمەڵێک تەشکیل بکەن و بە ناوی یانەی سەرکەوتنەوە نادیەک دابمەزرێنن. وەزارەتی داخلیە مەئزونیەتی داونێ و لەسەر ئەوە خەریکی دامەزرانی کۆمەڵەکان. ژیان پشت بەخوا پرۆغرامی ئەم کۆمەڵە لە غەزەتێکی ترمانە عەرزی خوێندەوارەکان یەکەین. وەکو پرۆغرامەکەمان خوێندۆتەوە ئەم کۆمەڵە فکرێکی هەیە خزمەتێکی گەورەی کوردستان بکات و بۆ پێشخستن و سەرکەوتن و بڵاوکردنەوەی مەعاریفمان و بۆ بەرزی و بڵندی زەراعەت و ئیقتیسادیاتمان و بۆ تەرەقی پێدانی سەنایعی وەتەنیەمان ئەیەوێت تێکۆشێ. مرکزی گەورەی ئەم کۆمەڵە لە بەغداد ئەبێ و لە هەموو لیوا و قەزاکانی کوردستانە ناوچە کاتەوە. هیوامان وایە بە هەمویەتی کوردەکان پشتیوانی ئەم کۆمەڵە بکەن. ژیان ژمارە 241 29 مایسی 1930. کۆمەڵی یانەی سەرکەوتن. ئەو نادی کە نووسی بوومان بە ناوی یانەی سەرکەوتنەوە لە بەغداد لەلایەنی کوردە ئیشکەر و بەقیمەتەکانمانەوە ئەکرێتەوە. ڕۆژی جومعە 35 نۆسەوسی لە ڕۆیاڵ سینەمادا ڕسمی کردنەوەی بە سوورەتێکی ڕێکوپێک و جوان جێبەجێکراوە. لە میعادی خۆیدا بانکراوەکان کە عیبارەت بوون لە مەعالی وەزیری عەدلیە و وەزیری مەعاریف و نەقیب الئەشرافی بەغداد و شاعیری شەهیر جەمیل سدقی ئەفەندی زەهاوی و هەموو مەئمورین و زابتان و کوردەکانی بەغداد کۆبوونەتەوە و ئەوەل جار نەشیدێکی مەلەشی بە عەرەبی و گۆرانیەکی وەتانی کوردیان گوتووە و لە دواییدا لەلایەنی مارف بەگ جیاوکەوە نوتقی خوێنراوەتەوە و بەیانی فەرمووە کە غەرەز لە کۆکردنەوەی ئەم کۆمەڵە و ئەم یانەیە خدمەتکردنی لوغەتی کوردی و
بڵاوکردنەوەی عیلم و عیرفانە لە کوردستانە. لە پاشا لەلایەنی نەریمانی کوڕی جیاوکەوە کە قوتابیەکی بچووکە قەسیدەیەکی کوردی کە هەموو بەیانی چاکێتی یەکبوون ئیتیفاق ئەکات خوێنراوەتەوە و بە عەرەبیش تەرجمەی کردووە. لە پاشانە لە تەرەف ئەدیب و خەتیبی شەهیر خەڵەف شەوقی ئەفەندی داودیەوە نوتقی خوێنراوەتەوە و هەموو نوتقەکان بە چەپڵە لێدان بەرامبەری کراوە. لە دوای ئەمانە بۆ دامەزرانی کۆمەڵی ئیشکەری یانەکە دەستکراوە بە ئینتیخابات و ئەم پیاوانەی لای خوارەوە هەڵبژێراون و کۆمەڵەکەیان دامەزرانوە. چەند ڕەئی وەرگرتووە. ناویان: 52 ئیبراهیم ئەفەندی حەیدەری، 107 ئەمین زەکی بەگ، 160 مارف ئەفەندی جیاوک، 102 محمود جەودەت بەگ، 87 عەبدوڵڵا لوتفی، 94 خەڵەف شەوقی ئەفەندی، 86 محەممەد عەلی ئەفەندی زابتی تۆپچی، 63 ئەحمەد ئاغای کەرکووکی، 58 مەحامی عارف ئەفەندی پشدەری. ژیان. پشت بەخوا ئەم کۆمەڵە بە هەموو لایەکی کوردستانە لە قوپۆپ ئەهاوێ و میلەتی کورد بە هەموو هێزیەوە پشتیوانیان ئەکات و بۆم غایە بەرزە هەموو لایەکتیە کۆشین و بەم سەبەبەوە لە تاریکی جاهل ڕزگارمان ئەبێ و وەتەنەکەمان بە چرای مەعاریف ڕووناگەکرێتەوە. ژیان. ژمارە 243 5 حوزەیرانی 1930. لە ژمارە 246 دا میم نووری بە ناونیشانی یانەی سەرکەوتن شعرێکی بڵاو کردوێتەوە لە سەرەتاکەیدا ئەڵێ: دوێ شەو لە خەوا سروەی بادی سەحەر ئەنگوت وەک سوبحی بەهاران، شەو عاقیبەتی هاتوو دڕی سوبحی گریان، ڕۆژ بووەوە لە کوردان، غونجەی فەرەح و نەشئەدەمی دایەوە پشکوت وەک چێهەری یاقوت، ئافاقی ئەمەل بوو بە چەمەنزار و گوڵستان وەک ڕەوزەی ڕێزوان. بایەغدان بە زمان و ئەدەبی کوردی، بایەغدان بە زمانی کوردی. ڕۆشنبیرانی کورد لە عێراقدا لە 20ەکان و 30ەکانی سەدەی 20ەمدا بایەخێکی نائاساییان بە زمانی کوردیدا و گرنگی زمانی کوردیان بۆ بوونومانی کورد ئەوەندە هەڵناوە گەیشتوۆتە ڕادەی موبالەغا. لەم بارەیەوە ژیان دەیان و تاری بڵاو کردوێتەوە. زمانی ڕەسمی و دوانی ئەفغانی و تاجیک و بەشێکی هیندستان فارسی بووە. هەرگیز خۆیان بە فارس نەزانیوە و نازنامەی نەتەوەی خۆشیان نەدۆڕاندووە. زمانی ڕەسمی هند و پاکستان و فلیپین و زۆر گەلیتر تا ماوەیەکی درێژ ئینگلیزی بووە، بێ ئەوەی هیچیان خۆیان بە ئینگلیز زانی بێ یان نازنامەی نەتەوەی و دینی خۆیان ون کرد بێ. زمانی ئینگلیزی زمانی ڕەسمی و قسەکردنی گەلانی ئەمریکا، کەنەدا و ئوسترالیا بووە، بێ ئەوەی هیچ کام لەو گەلانە خۆیان بە ئینگلیز زانی بێ. تەنانەت دانیشتوانی شانشینی یەکگرتوو کە لە نەتەوەی ئینگلیز و سێ نەتەوەی سکۆت، وێڵز، ئایریش پێگاتووە و هەمویان خاوەنی تایبەتمەندی نەتەوەیەتی خۆیانن کەچی ئینگلیزی زمانی کاروباری ڕەسمی و دوانی ڕۆژانەی هەمویان بووە. زمانی ڕەسمی و دوانی چەندین گەلی ڕەشی ئەفریقایی زمانی فەڕەنسی بووە، بێ ئەوەی نازنامەی نەتەوەی و دینی خۆیان لەبیر چوو بێتەوە. ئەو باخی ڕۆشنبیرانی کورد بە زمانەکەیان و ئەو گرنگیە گەورەی بۆی قایل بوون هەندێکی چاولێکەری عەرەب بووە. نەتەوەپەرستەکانی عەرەب زمانی عەرەبیان بە فاکتەری سەرەکی یەکێتی نەتەوەی خۆیان ژماردووە. هەولێری ئاین عەزیز لەژێر سەرناوی زمانی کوردی دانووسیوێتی: زمان شتێکی زۆر پێویستە بۆ گەلی بەشەر. زمان ڕۆحی فکر، مادی تاریخ ئاوێنەی حەزارەتی ئینسانیەتە. هەر بە واسیتەی زمانە ئەتوانین مازی و حاڵ و مستەقبەلی میلەتێک تێبکەین. میلەتێکی بێ زمان بە مردوو حسابەکرێ. ئەو نوع میلەتانە حەقیان غەسب ئەکرێ، حەقی ژینیان نامێنێ. هەر وەکو مەجارەکان و تویانە میلەتێک لە ناو زمانی خۆیەژی. زۆر معقولە زمان و میلەت یەکن. زمانی کوردی چەند ساڵ و زمانێک بوو لە هەموو شوعبەی حیات دەرکرابوو لە سای هەندێک زۆڵم و فەزاحەت کە هەر وەکو ئێمە گەلی میلەتەکانی تریش لەم بەڵایە لەگەڵ ئێمە مشتەرەک بوون، بەم جۆرە حسیاتی میلیە و تاریخی قەومیەمان ون بوو. چونکە لە ناو قەومێک هەرچەند زەعفی لوغەت پەیدا ببێ، بەم نیسبەتە حوبی وەتەن و قەومیەتیش کەمە بێ. لەگەڵ ئەمەندە تەزیقات و ئینکاریەتی سیادەتی قەومیەمان کردو بۆ مەحوکردنی زمانی کوردی تیان کۆشی، کورد و زمانی کوردی مقاومەتێکی شێرانەیان نیشاندا. زمان و ئەخلاق و عاداتی خۆیان محافەزە کرد، تێکەڵاو نەبوون. بەڵێ ڕووناچی ئیستیقبال ڕەهبەری سەرکەوتنمان زمانمانە. شکر ئەمڕۆ زمانی کوردی لە کوردستانی عێراق زنجیری ئەسارەتی شکاند، پەردەی سەبری دڕاند، وەک مانگی 14 شەو دەرکەوت. بە ڕووناچی و شەوقی خۆی چاوی گەلێ حەسوودانی کوێر کرد و زیای پڕنووری خۆی بە واسیتەی شاخی کوردستان ئینعیکاسی کوردستانی شیمالیشی ئەکات. بەڵێ خۆم زۆر بەبەختیارەزانم. پار هەرچەند ئەچوومە قوتابخانەی هەولێر، دەنجی مامۆستا و قوتابی بە زمانی تورکیم گوێ لێ بوو. هەروەک دەنجی نەکیر و منچیر دەهشەتی ئەخستە سەر عەسابم. عینی حاڵیشم لە دائیرەی حکوومەتەدی، هەر ڕۆژێکم عەزابێک بوو. ئەم ساڵەکە لە جنوبی عێراق گەڕامەوە هەولێر کە ساڵێک بوو حەسرەتکەشی کوردستان بووم، چەند خۆم مەسعود زانی کە چاوم بە دائیرەی حکوومەت و قوتابخانە کەوت
کە زمانی کوردی ئیستیعمالەکەن. لە مەحواڵە قوتابیانی مەکتەب خۆشحاڵ و بەکەیف و ڕووبەخەن دەبوون. پرسییم چییە ئەم سرورە؟ وتیان بەشارەتت بێ کە ئەم ساڵ دەرسمان بە کوردی بوو، ئیمتیحانمان بە زمانی کوردی، زمانی ئاباد و ئەجدادمان ئەدا کرد. بەڵێ بەختیارم، مەملەکەتەکەشم بەختیارە کە مودەتێک ئەسیری زمانی جەهەنەمیان بووین، مەبەستی زمانی تورکیا. نەوشیروان مستەفا. ئەمڕۆ نەجاتمان بوو زمانی حکوومەتی بابان و حکوومەتی ڕەواندزمان هێنایەوە فکر. بەڵێ چۆن بەکەیف نابین کە لە ڕەواندز جەریدەی زاری کرمانجی، لە بەغدا دیاری کوردستان، لە سلێمانی ژیان سعیەکی گەورە خزمەتێکی جدی بە جێگا ئەهێنن بۆ ئەم وەتەنە مقەدەسەمان. لە هەندێک بێخەبەران ئەبیام کە ئەڵێن کوا خۆکورد چه حکوومەت و زمانێکی بە ئەساس و قەواعیدی زمانیان نەبووە. بەڵێ من ئێستا نامەوێ یەک حکوومەتی مستەقیلەی کورد و تاریخ و جوغرافیای کوردیان بۆ بەیان بکەم، چونکە وەختم نییە. بەڵام کتابی تاریخی عمومی زۆرە و کتابی تاریخی جەنابی حوزنی ئەفەندی و مەجموعەی مەقالاتی جەنابی جیاوەک بخوێنن چاکتی ئەگەن لە کورد و کوردستان. بەڵام لە حەق زمانی کوردی ئەمەندەیان پێڵێم قەواعید لە زمان دەرەچێ نەک زمان لە قەواعید. مادامکی زمانی کوردی هەیە قەواعیدیشی هەیە. بەڵام هەروەکو تاریخ و هەموو ئاسارێکی کوردیان مەحو کردەوە، قەواعیدی زبانەکەش کە نووسرابووەوە لە ناویان برد بە فڕوفێڵ زەربەیەکی گەورەیان لە حیاتی مەدەنیێماندا. بەڵێ بۆچی نازانن ئەی بێخەبەران زمانی تورکی لە کوردی، عەرەبی، فارسی و فڕانسزی متەشەکیلە، کەچی کوردی کوردیەکی پەتیە مستەقیلە. لە زمانی ژاپۆن و چین و هیندی زەحمەتتر نییە. لەگەڵ فارسی چ فەرقێکیان هەیە؟ بۆچی فارسی ئەنووسێ بۆچی کوردی نەنووسێ؟ غەیری حەقیقەت ئینکارکردن هیچتان لەدەست نایە. خوا ئەقڵ بە ئەولادتان ببەخشێ. ژیان، ژمارە 29 19 ئاغۆستۆسی 1926. ئەوەی گوێبیستی بوون بەشێک بوو لە کتێبی بەدەم ڕێگاوە گوڵچنین، قوتابخانەکانی ڕۆژنامەوانی کوردی و سەردەمی قەڵەم و مراجعات، نووسینی نەوشیروان مستەفا ئەمین، خوێندنەوەی کاوان کەریم. بەدەم ڕێگاوە گوڵچنین، قوتابخانەکانی ڕۆژنامەوانی کوردی و سەردەمی قەڵەم و مراجعات، نووسینی نەوشیروان مستەفا ئەمین، خوێندنەوەی کاوان کەریم. باغدان بە ئەدەبی کوردی. فەتحوڵڵا ئەسعەد لەژێر سەرناوی ئاواتێکە لە هەموو دانیشتوەرانی قەڵەمڕەوی کوردستان دەخوازم نووسیوێتی، بە دڵێکی غەمگینەوە دەڵێم بەدبەختی ئێمە و بەدرایی تورک تا ئێستا ئەم کەشتی زیندەگانی ئێمەی واخست بۆ جێژا و پەشێواویەوە کە نەمانتوانیوە پێشەوایانی خۆمان بناسین و یادگاری عمری ئەوان کە دیوان و ئەدەبیات و داستانی نایابە لە چاپ بدەین و بە خەڵک و خۆی بناسین و لە دنیادا دەربکەوێ کە کورد چ نەوعەپیاوێکی تیا هەڵکەوتووە و چ دوڕ و گەوهەرێکی لە مەیدانە بۆنەوەی خۆی هەڵڕەشتووە. ئاخ و درێغ ئەو دوڕ و گەوهەرە هەموو لە کون و قوشبنا شاراونەوە و ئێمە موروی خواستەمەنی بێگانە بەسەر خۆماندا دەکەین. ئەو گەنجینە ئەدەبا لەسەر کاغەزی کۆنی ڕزی و ماونەوە. ئێمە هێشتا لە دوای عەرەبی و تورکی و فارسی وێڵین. ئێستاکە لە سایه خواوە پەناهێکی زۆر باشمان بۆ هەڵکەوتووە کە هەرچۆنێ ئارەزوو بکەین بتوانین ئاساری کوردی چاپ و دابەش بکەین و پێشەوایانی میلەتەکەمان بەو یادگارە شیرینەیانەوە بژێنینەوە. توخوالێتان دەپرسم پێم بڵێن بۆچی ڕاوەستاون، بۆچ ئاساری ئەو گەورە گەورانە ناخەنە بەرچاوی هەموو میلەتێکەوە. برادەرەکانی شیمالیمان لە گەرمەی زەبربەدەستی و بێدادی ستەمگەرەکانی ئیتیحاددا دیوانی مەموزینیان چاپ کرد و 4 ساڵ لە غەزەتەدا پارچە پارچە ئەشعاری نالی و مەولەوی و هەموو شاعیرەکانی جنوبیان بڵاو کردەوە و قاموسی لوغەتی کوردی جنوبی و شیمالیان هێنایە مەیدان. کەچی ئێمە لەم هەنگامە هەموارەدا دیوانێکی مستەفا بەگ یا پیری شاعیرانی کوردستان مەولەوی یا خودنالی یا سالم یا وەفاییمان پێ تەبع نەکرا. من دەسەبەر دەبم لە پێشدا دیوانی مستەفا بەگ تەبع بکەم. اینجا تکا لەو کەسانە دەکەم کە ئاساری مستەفا بەگیان لەلایە کەم و زۆر بۆم بنێرن و ئەگەر بە خۆڕایی نادەن بە پارە ڕێک دەکەوین. هەرچەندە من خۆم دیوانێکی تەواوی حەزرەتی نالیم هەیە، فقط لەلام وایە چونکو مستەفا بەگ پێشتر کەوتووە سزاوار ئەوەیە لە تەبعیشدا پێش بکەوێ، لە دوای ئەو بە زنجیرە ئەوانی تر بێنینە پێشەوە. ژیان، ژمارە 53 دەی شوباتی 1927. زەکی سائب لەژێر سەرناوی تکایەکی تایبەتی بۆ هەموو کوردێک نووسیوێتی، لای هەموو کەس معلومە کە میلەت بە زبانەوە ئەناسرێ، بەقای هەموو قەومێک بە زبانەوە بەندە. میلەتی بێزبان نییە لە دنیادا. هەچ قەومێ زبانی کەوتە تەزەلزول و نەمانەوە، هەچ میلەتێ زبانی خۆی محافەزە نەکرد، ئاخرەکەی ئینقیرازە. میلەتی کوردیش تا ئێستا زبانی میلی خۆی لە هەموو شتێ پاراستووە، بەسایی محافەزەی زمانیەوە
ئەمڕۆ میلەتی کورد ناونیشانێکی هەیە و ئەناسرێ. ئەمڕۆ لە حکوومەتی عێراقدا زبانی کوردی لە ڕەسمیاتدا مەقبولە. محافەزەی لیسانیش بە شتێک ئەبێ پێی قسە بکرێ و بنووسرێ و بخوێنرێ. ئینسانێک کە زۆر مودەت بە زوبانی باوباپیری قسەی نەکرد و نەینووسی و نەیخوێن ئەو زوبانە عەزیزەی بیرەچێتەوە. میلەتی کورد تا ئێستا لە ژێر تەوقی زوڵم و جەهالەتدا بووە و بێدەست بووە. لەبەر ئەوە کتێب و ئاساری مدەوەنەی نییە و لەبەر ئەوە چاک نەناسراوە. لەم درێژیە مەقسەدم ئەوەیە کە منەوەران و لاوانی وڵات کە ئەم وەزیفەیان لەسەر شانە ئەبێ هەرچێکیان بۆ ئەکرێ بیکەن و نەوەستن، هەر هیچ نەبێ کە خەریکی تەئلیفات و تەرجمە نابن، هەرچی ئاساری پێشوانمان هەیە کۆی بکەنەوە و یەکەیەکە لە چاپی بدەن و بڵاوی بکەنەوە، تا هەم ئەو ئەسەرانە کە نیشانەی ڕۆحی کوردیە لەناو نەچێ و ساحب ئەسەریش ناوی بمێنێ و هەم بەسای ئەوانەوە زمانی میلیمان محافەزە و بەردەوام بکەین. وەکو کتێبنووسینەوە و تەرجمەی کتێبی عیلمی و فەنی پێویستە، کۆکردنەوە و چاپکردنی ئاساری پێشوانیش گەلێ مهم و پێویستە. من زۆر دەمێکە بەو ئەمەلەوە خەریکم و چەند ساڵە هەرچی شعرێک قسە و باسێکی گەورەکانمان ببین و ببیام کۆی ئەکەمەوە حازریەکەم. بەدڵ ئەمەوێت تا سەربی بەم و تەواوی بکەم، لەگەڵ نوبزەیەک لە تەرجمەی حاڵی گەورەکانمان بیکەم بە کتێبێکی چاک و بیخەمە پێشدەمی هەموو کوردێک. لەبەر ئەوە زۆر تکە ئەکەم لە هەموو کوردێکی حەمێدمەند و لە هەموو منەوەر و لاوێک، ئایا تەرجمەی ئەحواڵ و سەرگوزشتە و قسە، ئایا شعر و غەزەلیاتی هەر شاعیر و ئەدیبێکی کۆن و تازەی کوردیان لایە و هەیەنا لوتف بکەن و بینێرن تا هەمویان کۆبکەمەوە و لە چاپیان بدەم لە شکلی کتێبێکی منتەزەم و معەزەمدا کە بەسایی هەموو حەمێدمەندێکی کوردەوە ئەسەرێکی وا گەورە مهم بێتە وجود. وعدیش ئەدەم هەرچی تەرجمەی حاڵی جەنابی نالی، شێخ ڕەزا، مەولەوی، کوردی، سالم، وەفائی، یعنی یەکێ لە شاعیر و ئەدیبەکانم بەڕاستی بە تاریخی تەوەلود و وەفاتیانەوە بە تەواوی بۆ بنووسێ لە پاش چاپکردنی دوو کتێبی لەو کتێبە و هەرچی 100 شعر یعنی 200 مەسرع لە ئەشعار و غەزەلیات یەکێ لە شاعیرەکانم بۆ بنێرێ لە پاشا یەکێ لەو کتێبەی بە دیاری تەقدیمەکەم. مەمنونیەت و منەتداری خۆم و خزمەتی میلەتەکەش بەجیا. تکاش ئەکەم هەر کەسێ بە قەریحە و فکری خۆی ناوێکی مناسیب و جوان بدۆزێتەوە بۆ ئەم کتێبە گەورە و مهمە. ژیان، ژمارە 72 5 تەمموزی 1927. زەکی سایب ئەو کتێبە گەورە و مهمەی بڵاو نەکردوێتەوە، بەڵام خزمەتێکی گەورەی زمان و ئەدەبی کوردی کردووە. دوای ئەم تکایە لە بەغداد لەگەڵ تاهیر باجەت مەریوانی بەجووتا بە ناوی کوردی و مەریوانیەوە زنجیرەیەک دیوانی شعر و کتێبی کوردیان چاپ و بڵاو کردوێتەوە. لەناو ئەوانەدا دیوانی نالی، سالم، کوردی، حەریق بۆ ئەو ڕۆژگارە کە ژمارەی هەموو چاپکراوی کوردی بە 50 ژمێردراون کارێکی گەورە و گرنگ بووە. باغدان بە مێژووی کورد. ژیان بەیاخێکی زۆری داوە بە مێژووی گەلی کورد، بە تایبەتی لەو کاتەدا هێشتا کتێبەکەی ئەمیر زەکی خلاصەیەکی تاریخی کورد و کوردستان بڵاو نەکرابووە. تەنیا کتێب لە بابەت مێژووی کوردستانەوە غونچەی بەهارستانەکەی سید حسێن حوزنی بووە. لە ژمارە 156 و 157 و 158دا لەژێر سەرناوی نوبزەیەک لە تاریخی کورداندا کورتەی تەرجمەی لێکۆڵینەوەی ئارکیۆلۆجی پرۆفیسۆر سپایسەر لەسەر شوێنەوارە مێژوویەکانی کوردستانی عێراقی بڵاو کردوێتەوە. بەم پێشەچیە دەستی پێکردووە. دەرەجەی ئەهەمیەت و قیمەتی عیلمی کەشفیاتی تاریخی و ئیحیای مازی میلەتێک لە هەموو کەسەوە معلومە و محتاجی ئیزاح نییە. تاریخ نهرێکە کە سەرچاوی لە ئەزەل هەڵ ئەقڵێت و مەنسەبەکەی ئەبەدا. هەرچەند زاهیرەن لە جەرەیاندا بێ بەعزێ تەحەولات و تەقەلوبات مشاهدە ئەکرێت، فقط لە حقیقەتی حاڵدا ئەو هەر لە عینی مەجرای ئەسلیەوە ئەڕوا. طبقەی حازرەی بەشەر بە اعتیبارێک پاژماوەی سەلەفە و یاخود هەر عینی سەلەفە فقط لە شکلێکی تردا تەزاهوری کردووە. سوورەتی مادیە خارج بکرێت لە خصوصە جیا، ئەخلاق، زەکا، زیهنیەت و حتا ئەسلێتی دین و زمان، تەرزی تەلەبوس و معماریەوە کوردەواری حازر هەر عینی ئەو کوردان کە 3000 ساڵ لەمەوە پێش ژیاون. بێشوبها ئینقلابات، احتیلالی ئەم وڵاتە لە تەرەف غەیرەوە، تەحەولی شکل، دین، زمان تەئسیرێکی مهمی بووە بەسەر ئەم خواسەدا، فقط لەگەڵ ئەوەشدا ئەسلێتی خۆیان محافەزە کردووە و ئەیکەن. ئەم نەزەریەیە تەنها مەخسوسی ئێمە نییە، بۆ هەموو قەومێ قابلی تەطبیقە. کەشفی حادیسات و ئەحواڵی مازی جگە لە قیمەتی تاریخیەی ئەهەمیەتێکی حیاتیشی هەیە بۆ تەبەقەی حازرە. بە سوی ئیتالیع و بەدبەختیەوە تاریخی ڕابردووی کوردان مدەتێکی مەدید و حتا حاڵی حازریش مەجهول ماوەتەوە. هیچ جێگەی شوبهە نییە کە کوردستان هەروەک خاریجەن ساحێبی لەتافەتێکی فەوقەلعادەیە، لە داخلیشدا ئەنواعی ئاساری تاریخی بە قیمەتی تێدا مەحفوظ بوو. کەشفی ئەم ئاسارە و بۆ تەنویری ڕابردووی تاریخی کوردان لە مارتی 1926دا پرۆفیسۆر سپایسەر متخصصی ئاساری عتیقەی دارالفنوونی پەنسیلڤانیای متحیدەی ئەمریقا هاتە ئەم منتیقەیە و ئەلحەق خدمەتێکی کرد کە هەموو کورد ئەبێ مەمنونی بێ.
مشار ئیلەیهی هەر لە بازیانەوە هەتا هەڵەبجە هەرچی گردی دەستکردی تاریخی هەیە هەمووی کەشف کرد. علاوەتەن ئەو مەخطوطاتی لە کتابەکانی نینەوادا لەم خصوصەوە نووسراوە هەمووی تەدقیق کرد. لە پاش ئەم تەتەبوعە علمیە لەم چەندانەدا ئەسەرێکی زۆر قیمەتداری لە خصوص محارەبەی بینی ئاسوور ناسرپال و زامواوە نەشر کردووە کە بەروەجهی ئاتی تەلخیص کرا. لە ژمارە 184 و 185 و 186دا لەژێر سەرناوی هاواری کورداندا تەرجمەی وتارێکی لەسەر نەریت و ڕەوشت و خۆی کورد بڵاو کردوتەوە. بەم پێشەچیە دەستی پێکردووە. بەیاناتێکی دکتۆر ستاود مدیری مەکتەبەکانی ئامریکا لە بەغداد کە پار لە ئاغۆستۆسدا لەگەڵ میسس ستاوددا بۆ سیاحەت و تەماشاکردنی وەزعەتی کوردستان تەشریفیان هێنا بۆ سلێمانی. ئەم مەقالەیە لە مەجموعەیەکی ئامریکادا نەشر کراوە و لەبەر ئەوەی سەراپا بەحسی ئەخلاق و جوبیلیەتی کوردەکانەکات ویسمان بە تەرجمەکراوی نەشری بکەین. لە ژمارە 22 تەمموزی 1929دا لە ژێرناوی ئێمە ئەبەدەن ئەم چاکەی مستەر ستاوتمان لەبیر ناچێتەوە لە پەراوێزی ئەم وتارەدا هەندێک لێدوانی خۆی بڵاو کردوتەوە و بە سوپاس و چاکەوە باسی نووسەرەکەیەکە. لە ژمارە 246دا عین واونووری یەکەم دەوڵەتی کورد لە عێراقی لە گۆڤارێکی عەرەبیەوە کردووە بە کوردی و بەم لێدوانەی خۆیەوە بڵاوی کردوتەوە. لە ژمارەی چوارەمی مەجەلەی ئەقلامی عەلی زەریف العەزەمی کە لە بەغداد دەرەچێ ئەمە نووسرا بوو بۆ ڕووسوری کوردەکان لە بەردەمی تاریخدا و بەعزێ بێگانەی نەفام کردن بە کوردی. بەدوای ئەمدا بە ئیمزای کوردی لە ژمارە 249 و 250 و 251دا لەژێر سەرناوی یەکەم دەوڵەتی کوردیدا چۆتە قوڵایی مێژووی کوردەوە. بڵاوکراوە کوردیەکان، ڕۆژنامە و گۆڤار. ژیان لە چاو ڕۆژنامە و گۆڤارە کوردیەکانی هاوزەمانی خۆیدا لە هەمویان تەمەن درێژتر بووە و لە هەمووشیان ڕێکوپێکتر لە کاتی خۆیدا دەرچووە. هەواڵی دەرچوون و بڵاوبوونەوەی ڕۆژنامە و گۆڤارە کوردیەکانی بە خۆشی و پشتیوانیەوە بڵاو کردوێتەوە. بانگی کوردستان. صاحبی امتیازی بانگی کوردستان سەعادەت مەئاب جەنابی مستەفا پاشا هەر بەو ناوەوە بۆ دەرهێنانی غەزەتەیەکی سیاسی ڕوخسەتی ئیستیحسال کردووە. ئەم ڕەفیقە تازە و خۆشەویستەمان تەبریک و ڕەواجی تەمەن نائەکەین. ژیان ژمارە 4 11 شوباتی 1926. دیاری کوردستان. نسخەی 16مینی مەجەلەی دیاری کوردستان هاتووە پڕ لە مەقالات و خەبەراتی بە ئەهەمیەت و بەکەڵکە مەقسەدی خزمەتکردنی وەتەن و مەنافعی میلەتی کووردە. بە خوێندنەوە ئیشتیراکی ئەم مەجموعە بە قیمەتە تەوسیەی قارئینی چیرامەکەین. ژیان ژمارە 21 حەڤەی حوزەیرانی 1926. زاری کرمانجی. ئەوەل نسخەی مەجموعەی زاری کرمانجی کە لە تەرەف ساحێبی ئیمتیاز و مدیری مەسئولی جەنابی سەید حسێن ئەفەندی مکریانیەوە لە ڕەواندز دەرەهێنرێ بە ئیدارەخانەمان گەیشت. جدەن مەسرور و خۆشحاڵ بووین کە مەجموعەیەکی تریوا بە قیمەت بە کوردی ببینین. ئەمە هیممەت و غیرەتێکی زۆر گەورەیە و نیشانەی سەعادەت و تەرەقی قەومی نەجیبی کووردە. خصوصاً هێنانە وجودی مەطبعەیەک لە ڕەواندز مەحسوڵی حسێکی بەرز و فعالەتێکی زۆر گەورەیە. بەدڵ و بەجیان تەقدیری ئەم هیممەتە و تەڵەبی موفەقەت و ڕەواجی ئەم ڕەفیقە بە قیمەتەمانەکەین. ژیان ژمارە 22 یەکی تەمموزی 1926. ڕۆژنامەی زاری کرمانجی کە بینێک نەمە و پێشەوە لەبەر بەعزێ نوقسانێت ئینتیشاری نەئەکرد بە واسیتەی معاونەتی قسمێک حەمیەتمەندانەوە دەستی کردوێتەوە بە ئینتیشار تەمەنای دەوامیەکەین. ژیان ژمارە 139 22 تشرینی دووەمی 1928. داخلی. مدیر و محەڕیری مەجەلەی زاری کرمانجی محتەرەم سەید حسێن حوزنی ئەفەندی بۆ پێگێنانی ئیشوکاری مەجەلەکەی و بڵاوکردنەوەی کتێبێک کە بەم زوانە بە ناوی ئاوڕێکی پاشەوە تەلیفی کردووە تەشریفی هێناوەتە سلێمانی. عەرزی بەخێرهاتنی دەکەین. ژیان ژمارە 258 28 ئاغۆستۆسی 1930. کەرکووک. ژیان برایەکی خۆشەویست و پشتیوانێکی بە قووەتی چنکەوت. چەند ڕۆژێک لەمەو پێش بە سرورەوە بیستمان غەزەتەی کەرکووک کە ڕەفیقێکی خۆشەویستی ژیانە بە سەبەبی ئەوەوە لە کوردستان و لە ناو میلەتی کووردا ئینتیشارەکات بۆ ئەوەی ببێ بە ئاوێنەی حاڵ و تەرجمانی حەقیقەتی میلەتەکە ئیتر لەمە دوا قسمێکی زۆری بە کوردی ئەنووسرێ و ئینتیشارەکات. ئەم خەبەرە بە جددی سرور و خۆشیێکی تەواوی خستە دڵی میلەتەکەمانەوە و هەموو کوردێک بە پەرۆشەوە چاوەڕوانی ڕاستی ئەم خەبەرە خۆشە و بە عەجەلە ئینتیزاری چاوپێکەوتنی ئەو غەزەتە کوردیە کرد. شکر دوێنێ لە ناکاودا خەبەرەکە تەحەقوقی کرد و غەزەتەکە کە 2 سەحیفەی بە کوردی نووسرابوو هاتە سلێمانی و بە داخڵبوونی حیاتێکی تازەی خستە وجودی میلەتەکەمانەوە و بەم سەبەبەوە ژیانیش برایەکی عەزیز و پشتیوانێکی بە قووەتی بۆ پەیدا بوو. خوێندەوارەکانمان تاقم بۆ چاوپێکەوتن و خوێندنەوەی ئەم غەزەتە بە قیمەتە محتەرەمە شەتابیانە کرد و حەقیقەتەن ئەم مەسئەلەیە ئەمەندە خۆش بوو کە لە مقابلیان ناتوانین بە تەواوی دەرەجەی سروری میلەتەکەمان بەیان و تعریف بکەین.
چونکە ئەم دوو لیوایە کە دراوسی یەکترین و ئەهالەکەی هاوخوێن هەمجنس هاوزوبان و هەموو غایەکیانێکە بە سەبەبی ئەوەوە غەزەتەی کەرکووک هەتا ئێستا بە لیسانی مەحەلی و مادەرزادی خۆی ئینتیشاری نەئەکرد لە هاواری یەکتری نەئەگەیشتن و بە فریادی یەکتری نەئەکەوتن بەڵام واشکور بە سەبەبی لوتفی حکوومەت و مەئمورینە ئیداریە بە قیمەتەکانمانەوە ئەم مانیعەیە هەڵگیرا و ئەم پەردەی بەسەرمانە ڕاکێشرابوو لابرا و لە یەکتری ئاشکرا و مەعلوم بووین. بەرامبەر بەم حرەکەتە مەعقولە ئەم مژدە خۆشە و ئەم لوتفە گەورەیە عەلەنەن بە ناوی میلەتەکەمانەوە تەشەکوری حکوومەتی مشفقە و حەقپەرستمانەکەین. ئومێد دەکەین ئیتر ئەم سێبرا عەزیزە کە زاری کرمانجی کەرکووک و ژیانە دەست بدەنە دەست و پشتیوانی یەکتر بن و بە هەموو قووەتیانەوە بۆ تەرەقی و تەعالی مولک و میلەتەکە هەوڵ بدەن و تێکۆشن. ژیان ژمارە 238 8 مای 3930 غەزەتەی کوردی کەرکووک. دیسانەوە بە خۆشیەوە خوێندمانەوە غەزەتەی کەرکووک کە هەتا ئێستا 2 سەحیفەی بە کوردی دەرەچوو قەرار دراوە هەموو ڕۆژێکی دووشەمە دەرچێ و 4 سەحیفەی بە کوردی بێ. بەرامبەر بەم مژدە خۆشە میلەتەکەمان پێخۆشحاڵ بوو. ومێد ئەکەین ئەم برا خۆشەویستەمان هەتا سەر بە مۆفەقەتی خدمەتی وەتەن و میلەتەکەمان بکات. ژیان ژمارە 240 22 مای 3930 هاوار. دیاری دیار بۆ کۆواری هاوار، هاواری کوردان لە شامەوە هات، هاواریان بەرز بێ دوور بن لە نەهات، شام سەحەرێ دێ سووری سووردارە، تا لە شەودا بین بەشمان هاوارە. ژیان ژمارە 330 چواردەی تەمووزی 1932 ئەوەی گوێبیستی بوون بەشێک بوو لە کتێبی بەدەم ڕێگاوە گوڵچنین قوتابخانەکانی ڕۆژنامەوانی کوردی و سەردەمی قەڵەم و مراجعات، نووسینی نەوشیروان مستەفا ئەمین، خوێندنەوەی کاوان کەریم. بەدەم ڕێگاوە گوڵچنین قوتابخانەکانی ڕۆژنامەوانی کوردی و سەردەمی قەڵەم و مراجعات، نووسینی نەوشیروان مستەفا ئەمین، خوێندنەوەی کاوان کەریم. کتێبی مەکتەب دەنگ و باس مژدە لە سەمای مەعاریفدا ئەستێرێکی قیمەتدار. ئەلفبایەکی کوردی کە موافقی ئوسوڵی تەدریس و لەسەر تەرزی تازە لە تەرەف ئەحمەد ئەفەندی عەزیز ئاغاوە تەرتیب و تەلیف کرابوو. مودەتێ لەمە و پێش لە تەرەف ئەنجومەنی مەعارفی ئێرەوە لە پاش لێوەربوونەوە بە باش زانرا و بە واسیتەی لوتفی عالی متەسەڕیفی مەعارف پەروەر و مفەتیشی ئیداری عالی قەدرەوە بۆ چاپ نێرا بووە بەغدا. ئەم جارە لە تەرەف وەزارەتی جەلیلەی مەعارفیشەوە تەزدیق و تەبع فەرموراوە و لە مەدارسی کوردیەدا ئەمر بە تەدریسی کراوە. ئەمە ئەوەل ئەسەرێکی قیمەتداری کوردیە کە ئەولادی کورد ئەیگرێتە باوەش. ومێد هەیە بە واسیتەی سەهولاتێک کە لەم ئەسەرە قیمەتدارەدا پیشاندراوە ئەولادی کورد بەبێ ئەرک و ئەزیاد لە زەرفی مودەتێکی زۆر کەمدا فێری خوێندن و نووسین ببن. بە هیواین ئەم پۆستەیە نوسخە چاپکراوەکانی بێتە سلێمانی فرسەتە وەریگرن و ئیسیفادەی مناڵتانی پێتە ئەمین بکەن. سەد شکر سمایل نامە و بیاد داود نەما. ژیان بەرامبەر بەم هیممەتە و لوتفە گەورەیە خۆی بە مەدیونی شکرانەزانێ. ژیان ژمارە 49 6 کانونی سانی 1927 لە کۆتایی بیستەکان و سەرەتای سیەکانی سەدەی بیستەمدا هەندێک کتێبی خوێندنگە سەرەتایەکان کراون بە کوردی، وەکو هەنگاوی یەکەم دیارەکەم و کوڕی زۆریان تێدا بووە. عین عەزیز کە خۆی مامۆستای خوێندنگەی سەرەتایی و یەکێ بۆ لەوانەی بەشداری تەرجمەی کتێبەکانی کردووە وتارێکی بە چەند ئەڵقەیەک لە ژێرناوی مەطبوعاتماندا بڵاو کردوتەوە. نووسیوێتی دەرەجەی عیلم و ئیدراکی میلەتێک و نەوعی پێشکەوتنیان لە مەطبوعاتیان دەرەکەوێ، چونکە میلەتێکی دواکەوتو کەوریا بووە پێش هەموو شتێک هەوڵ ئەدا بۆ تەرەقی مەعارف کە بناغی مەعارفیش مەطبوعاتە و یا بناغی مەطبوعات مەعارفە. لە دواییدا اقتصاد و لە پێش هەمویاندا ئینجا عەمارەت و سیاسەت و سائیرە، چونکە میلەتێکی جاهل لە ڕووی نەزانینەوە گەلێشت بە چاک ئەزانێ و ئەیکا، نەتیجە زەرەر و زایەبوونی حقوقی خۆی ئینتاجەکە. بۆ پێشکەوتنی مەعارفیش یەگانە ڕەهبەر مەطبوعاتە کە ئەمەش ئەنواعی هەیە. مەسەلەن غەزەتە تەرجمانی حەسیاتی میلەتە، کتێب و ئەدەبیات ئاوێنەی کەمالیاتی ئەو میلەتەیە و کتوبی علمی ئەمەش یا تەلیف و یا تەرجمە ئەکرێ لە لوغەتێکی ئەجنەبیەوە. کتێبی مەکتەبیش لە میانەی ئەمانەدا ئەژمێرێ. لە زمانی حکوومەتی ئەمەوی و عەباسیەدا کە قەومی عەرەب هەوڵی تەرەقی و عیلم و مەعارفیاندا، لە زمانی هارون الڕەشید و مەئموندا لە زوبانی هەندی، یۆنانی و فارسی بە هەزاران کتێب تەرجمەکرا. بەم جۆرە مەطبوعاتیان نووسەر لە بەکارهێنانی وشەی مەطبوعات لێرەدا بە هەڵەدا چووە.
لەو سەردەمەدا مەطبعانە بۆ تا مەطبوعات هەبوو بێ کتێبەکان بەدەست نووسراونەتەوە نەوشیروان مستەفا پێشخست و تەرەقیان کرد هەروە ژاپۆنیەکان تورکەکان لە ئیبتیدای وریابوونەوەیاندا ئەوەل ئیشیان پێشخستنی مەطبوعاتیان بوو قەومی کوردیش لەم قەرنی ئەخیرەدا کە وریابوونەوە فەرقی ئەم نوقسانیەتیان کرد بۆ عینی غایە لە ئەستەمبۆڵ لە زمانی حکوومەتی عوسمانی مەجموعەی ڕۆژی کورد و هەتاوی کوردیان نەشر کرد و بەعزێ کتێبیان لە چاپدا و ئێستاش لە زمانی حکوومەتی عێراقیشدا هەموو نەوع مساعدەیە کراوە بۆ دەرهێنانی غەزەتەی سیاسی و مەجموعەی علمی و کتوبی مەدرەسی و ئەدەبی و بۆ تەدقیق و لە چاپدانی کتێبی مەکتەبی لە عالم و منەوەرانی کورد لوجنەیەک هەڵبژێراوە و وەزارەتی مەعارفی عێراق بۆ تەشویقکردنی معەلیمانی کوردی بۆ تەرجمەکردنی کتێبی مەکتەبی بە هەموو مەکتەبەکانی کووردا تەعمیمێکی بڵاو کردەوە کە ئەمە نەوعەمە فرسەتێکی بەخشی بەوانەی ئارەزووی خزمەتی مەعارفیانەیە ژیان ژمارە 236 24 نیسانی 1930 عین عەزیز لە بەشی دووەمی وتارەکەی دانووسیوێتی بەڵام معلومی خوێندەوارانی کیرامە کە شخصێک دا عیلمێک نەزانێ و یا لە لغەتێک تێنەگا ناتوانێت لە تەرجمەی ئەو عیلمەدا موفق بێ هەروەکو وتمان لە سای تەشویقی مەعاریف و بەسعی کۆمەڵی تەئلیف و تەرجمە لەم نزیکانەدا چەند کتێبێکی کوردی تەرجمە و لە چاپدرا بەڵام مع الأسف لەناو ئەم کتێبانەدا بەعزێکیان لەبەر نوقسانیەتی مەطبعی و یا علمی ئەتوانم بڵێم کە قابلی ئیستیفادە نین بۆ قوتابیەکانمان خصوصا لەم ساڵی تەدریسیەدا دوو کتێبی کوردی لە چاپدرا یەکێکیان هەندەسەی سنفی چوارەم و ئەویتریان علمی ئەشیای سنفی شەشەمە ئەم دوو کتێبم زۆر بە دیقەت خوێندەوە هەندەسەکە تقریبا باشە و ئیستیفادەی لێکرێ بەڵام ئەوی تریان کە علمی ئەشیای و بۆ سنفی شەشەم تەرتیب کراوە کە قوتابی ئەم سنفە داغلی ئیمتیحانی مسابقە ئەبن ئەم کتێبە سەراپا غەڵەتەش کە بەدەستیانەوە ئەبێ معلومی خوێندەوارانە کە زیهنی تەلەبە تێک ئەدا و دەرەجەی نەجاحی مەکتەب لە ناو مەکتەبەکانی عێراقدا دواخات اینجا بوو ئەمەی کە غەڵەتی تەصحیحکراوی مەزکوور بە تەبعکراوی بەدەست قوتابیەکانمانەوە بێ ئارەزوم کرد لە ئەستوونی غەزەتەی ژیان دەرجی بکەم و ومێ دەکەم کام حرەکەتەم بۆ مەکتەب و مناڵەکانمان بە خزمەت عەد بکرێ و حمل نەپێتە سەر غەرەز و یا شەخسیات معلومە میلەتێک پێش ناکەوێ هەتا تەنقید نەکرێ و عیبی خۆی تەلافی نەکا بێجگە لەمەش لە ترسی ئەمەی کە نەوەک لەلایەکی ترەوە دەرچی ئەم غەڵەتە بکرێ با خۆمان لە دەرچی غەڵەتی خۆماندا تەقەدوم و لە پێش ئەواندا تەصحیحی بکەین بەڵکو لەمەولا هەر کەسێک کە کتێبێکی تەرجمە کرد ئەسەرێکی وا ئینتیخاب بکە کە لە داغلی ئیختیساسی خۆیدا بێ ژیان ژمارە 237 28 نیسانی 1930 لە چەند ژمارەیەکی تردا هەندێ لە هەڵە و چەوتیەکانی کتێبەکەی باس کردووە عین واحید وەرجێر کتێبەکە هاتوۆتە جواب عین واحید هەمان عین واونوریە کە یەکێ بۆ لە نووسەرە باش و پێشکەوتن خوازەکانی کورد گەلێ بەرهەمی پوخت و جوانی هەیە ئەگەرچی وەڵامەکەی هەندێک تووڕەبوونی پێوە دیارە بەڵام دەستی خستۆتە سەر هەندێ لە گیرروگرفتەکانی ڕۆشنبیری کوردی و لەژێر سەردێڕی کتێبەکانی مەکتەبەکانمان دانووسیوێتی لە ژمارەی 237 ڕۆژنامەی ژیاندا بە ناوی عین عەزیزەوە چەند کەلیمەیەکم دی لە بابەت کتێبی ئەشیای سنفی شەشەمەوە کە خۆم تەرجومەم کردو و زۆر بە ناشرینم زانی کە بێ جوابی بهێڵمەوە یەک منیش بێ ئەمەی تەعەڕوزی شەخسیات بکەم بە کوردی ئەڵێم هەرچی کتێبێک کە لە مەکتەبەکانمانە هەیە و بە کوردی لە چاپ دراون هیچیان بۆ ئەوە ناشێن کە پێیان بڵێن کتێبی مەکتەب بۆ ئیسپاتکردنی ئەم قسەیەم هەموو وەختێک ئامادەم دوو بەڵام احتیاج مەجبوری کردوین کە پێیان بڵێن کتێب چونکە هێشتا گەنجێکمان پێ نەگەیشتووە کە لە ژێردەستی مامۆستایکی کووردا حیسی میلی وەرگرت بێ و بە زمانی کوردی فێری خوێندنێکی تەواو بوو بێت لەبەر ئەوەی مەنتیقەکەشمان بچووکە فرۆشتنی کتێبەکانمان زۆر کەمە و مەعارفیش لەبەر ئەم سەبەبی ئەخیرە کەم یاریەی ئەو معەلیمانە ئەدات کە کتێب تەرجمە ئەکەن سێ ئەگەر تەرجمەی ئەم کتێبم خراپ کردبوو بۆچی ئەمین زەکی بەگ قوبوڵی کرد و ئەگەر ئەو کوردی نازانێ بۆچی ئەو کتێبانەی تر کە تەدقیقی کردووە بە باش ئەدرێتە قەڵەم خۆ من بە زۆر و پاڕانەوە کتێبەکەم پێ قوبوڵ نەکرد من بڵێم چی ملیۆنێک کورد مەطبعەیەکیان نییە کە 4 کتێبی لێ تەبع بکەن 4 ئەگەر ئەوەندە شارەزا بوویت بۆچی کە پێم گوتی تەرجمەی بکە نەتکرد ئیتر حورمەتی زۆر عین واحید ژیان ژمارە 241 29 مایسی 1930 کتێبی گشتی تەلیفات پێشەوای ئاین کتێبێکی دینیە بۆ تێگەیشتن لە واجبات و شریعەتی ئیسلامیە لەسەر ڕەوشتی ئیمامی شافعی بە ئوسوڵێکی ڕێکوپێک و کوردیەکی پەتی لە تەرەف خێوی زاری کرماند جەنابی سید حسێن ئەفەندی مکریانیەوە تەلیف و تەبع کراوە نوسخەیەکی ئەم ئەسەرە بەنرخا کە لە شەرت و شروتی ئیسلامەتی بازەکات و پێمان بەخشراوە بە ئیدارەخانەمان گەیشت لامان وایە ئەگەر بێت و بۆ قوتابخانەکانی کوردستان بخرێتە پرۆغرامە و لە دەرسی دیندا تەدریساتی لەسەر بکرێ ئیستیفادەی مەطلوب تەمینەکات
ژیان ژمارە 58 حەڤەی مارتی 1927 ڕەوشت و خو معلوماتی مەدەنیە ئەسەرێکی بەکەڵکە نوسخەیەکی ئەم ئەسەرە بە قیمەتە کە لە تەرەف لاوانی کوردەوە لەسەر پرۆغرامی مەعارف بۆ مەکاتیبی کورد تەئلیف و تەرجمە کراوە بە ئیدارەخانەمان بەخشرا محتەوەیاتی بە ئوسلوب و تەرزی ئیفادەیەکی جوانەوە سەراپاڕێ بوونە ئینسانێکی حەقیقی نیشانەدات و زۆر بە ئاسانی ئیستیفادەی قوتابیەکانمان تەمینەکات لەگەڵ ئەمەی کە نوسخەی دووەمی ئەم تەئلیفە لەژێر چاپدایە تەبعی گەلێ ئاساری تریشیان بەدەستەوەیە لە ڕێی خزمەتی مەعارفدا ئەم موفەقەتە گەورەی لاوەکانمان بەدڵ تەقدیرەکەین ژیان ژمارە 72 5 تەموزی 1927 ئیعتیزار لەمێژ بوو بە تەما بووین نەختێ بارسووکی قوتابیەکانی ئیبتیداییمان بکەین تەماشای پەیڕەوی مەنهەجی وەزارەتی مەعارفمان کرد ژیان ژمارە 73 12 تەموزی 1927 خۆشی و ترشی نسخەیەکی تر لە مؤلفاتی صاحبی زاری کرمانجی و وەتەنی حەقیقی جەنابی سید حسێن ئەفەندی مکریانی کە لەژێر عنوانی خۆشی و ترشیدا نەشری کردووە بە ئیدارەخانەمان گەیشت حەقیقەتەن تەئلیفێکی بە قیمەت و کتێبێکی بەکەڵکە تەوسیەی خۆشەویستانی ئاساری کوردی و کورتپەروەرەکانمان یەکەین ژیان ژمارە 78 18 ئاغۆستۆسی 1927 مژدە بۆ کوردەکان دەستوری کوردی لەم ڕۆژانەدا بە مەسروریەتەوە لە غەزەتەکانی بەغدادا خوێنمانەوە کە قەواعید دەستوری کوردیەکەی جەنابی تۆفیق وهبی بەگ کە چەند ساڵێکە لەگەڵ یا خەریکە جزمی ئەوەلی تەواو تەبع کراوە ئەم خەبەرە بۆ کوردەکان بەشارەتێکی خۆشە چونکە هەموو ئەیزانین میلەتی کورد هەرچەند هەتاکو ئێستا زبانی مادەرزادی خۆی کە کوردیە محافەزەی کردووە و دائیمەن گفتوگۆی بەم زبانی خۆی کردووە بەڵام لەبەر ئەوەی مودەتێکی زۆر لە تەرەف تورکەکانەوە ئیستیلا کراین و لە سەرێکی تریشەوە لەگەڵ ئێرانیەکانە دراوسێ و تێکەڵاو بووبووین مخابراتی بینی خۆمان بەعزەن بە فارسی و بەعزەن بە تورکی بوو و معاملاتی ڕسمی حکوومەتی و تەدریساتی مەکاتیبیشمان بە مەجبوری بە تورکی بوو وەختێک کە شەڕی گەورە دوایی هات و ئێمەش نەجاتمان بوو بە سەبەبی ئەو فکری میلیەتەوە کە دائیمەن لە دەماغمانە نەقشی بەست بوو و بە سەبەبی مساعدەی حکوومەتی فەخیمەی ئینگلیز و عێراقەوە و بۆ ئەوەی زبانەکەیشمان زیندوو ببێتەوە مخابراتی خصوصی بینی خۆمان و معاملاتی ڕسمی حکوومەت و تەدریساتی مەکاتیبمان کرا بە کوردی بەڵام چونکە بۆ لیسانەکەمان دەستورێک ڕێک نەخرابوو و ئەو ئەلفبا و دەستورێش کە لەم ساڵانەدا بۆمان ڕێکخرابوو ئیبتیدایی بوون زبانەکەمان تەکاملی نەکرد و بە مەجبوری مناڵەکانمان و کاتیبەکانمان هەر کەس بۆ خۆی بە شێوەیەک ئەیخوێند و ئەینووسی بە نەوعەیەک کە ئەتوانین بڵێن هەتاکو ئێستا لە هەموو کوردستانە معلوم نەبووە چ کاتبێک مختەدیرە و چێ چاکتر ئەنووسێ طبيعي همو علم و اقتداري توفيق وهبي بەگمان لا معلومة و ئەیزانین ئەم زاتە لە علم و عرفانە موقعێکی ممتازی هەیە اینجا بە طبيعي زاتێکی وەها داهی لە نەتیجەی سعی و کۆشی چەند ساڵێکیان موفق بوو بێ بە دانان و تەرتیبی دەستورێکی کوردی محقق ئەبێ ئەم دەستورە فوق العادە بێ و ئیتر لە خوێندن و نووسینی کوردیە مشکلاتێکی نەهێشت بێ و غەیری ئەمەش وەکو بیستومانە ئەم دەستورە لە تەرەفگەلێ متەخەسسینی مەعاریف و پیاوە عالمەکانی عێراق و ئینگلیزەوە تەدقیق کراوە و لە تەرەف هەمویانەوە تەقدیر و بەباش زانراوە و حتا ئەڵێن ئەگەر مناڵانی کورد لەسەر ئەم ئوسوڵە پیان بخوێنرێ بە سەهلی بە 4 مانگ فێری خوێندن و نووسینە بێ اینجا لەبەر ئەوە پێویستە هەموو خوێندەوارێکی کورد یەکێک لەم دەستورە بەدەستیەوە بگرێ و لەمە دووە لە نووسین و خوێندندا تەطبیقاتی لەسەر بکات و تکاش لە ئیش بەدەستانی مەعارف ئەکەین لە ئەم ساڵەوە ئەمر بدەن ئەو ئەلفبایی کە هەمانە لەسەر ئەم دەستورە تیکرار تەبع بکرێتەوە و لە هەموو مەکاتیبە کوردیەکانە تەدریسات لەسەر ئەم ئوسوڵە بکرێ ژیان ژمارە 1970 12 ئەیلولی 1929 تۆفیق وهبی لە ژیانی خۆیدا گەلێک پلەپایی ڕسمی لە حکوومەتی عێراقدا پێسپێراوە ماوەیەک فەرماندەی زانستگەی جەنگی و چەند جارێک بووە بە وەزیر و بووە بە ئەندام لە مەجلیسی ئاعیاندا بەڵام ئەوەی ئەمی لە مێژووی کووردا بە زیندوێتی هێشتۆتەوە لێکۆڵینەوە زمانەوانەکانی بووە بە تایبەتی ئەم دەستوری زمانی کوردیە نەک وەزیفە حکوومەتیەکانی دیوانی کوردی لە تەرەف جەنابی کوردی مەریوانیەوە دیوانی کوردی تەبع کراوە نوسخەیەکمان متاڵعە کرد زۆر ئەشعاری شیرین و لەتیفی تیامون دەریجە قەریبەن مقدارێکی مناسب دێت بۆ دوکانی وەستا ئەحمەدی خاڵە عەلی خەیات بۆ فرۆشتن هەر کەسێ ئارەزوی تەرەقیاتی عنسوریە و شیرین مەزاقی ئەشعاری کوردیە هەر یەکە نوسخەیەک بکڕێ قیمەتی لەگەڵ مەوزوعات و مندەرەجاتی قابلی تەوازن و تەنازوب نییە چونکە 4 ئانەیە حەقیقەتەن ئەم دوو زاتە زۆر خادمی مەعارفی کوردین تەبریکی حەمیەتی وەتەنیە و مەساعی نەشری ئاساری قەومیەیانەکەین ژیان ژمارە 299 9 تشرینی دووەمی 1930
لاوێکی کورد مێژوەکەی ئەمین زەکی کە بە ناوی خلاصەیەکی تاریخی کورد و کوردستانەوە بڵاو کراوەتەوە بەم جۆرە هەڵسەنگاندووە. تاریخی کورد. 1. هەموو کوردێکی تێگەیشتوو تا ئێستا گرێکی گەورە کەوتووە دڵیەوە. ئەو گرێش نەبوونی تاریخێکی ڕێکوپێکی کورد بوو، چونکی نەبوونی ئەم تاریخە ئەبوو بە سەبەبی نەزانینی ڕابردووی ئەم میلەتە و ئەم نەزانینە گەلێ زەربەی ئەدا لە معنەویاتی ئەم قەومە و ئەبوو بە سەبەبی کوژانەوەی ئاساری ئەجداد و ئەم ناتەواویە زۆر جار ئەفرادی ئەم قەومەی شەرمەزار و خەجاڵەت ئەکرد لە مجادلەی ئیجتیماعیدا کە واقع ئەبوو لە بینی کوردێک و بێگانەیەکدا. حقیقەتەن عیبێکی زلو بێ ئەمان بوو، چونکی زۆر ناشرینە بۆ ئەفرادی قەومێک کە نەزانێ ئەجدادی چین و چی بوون و حاڵەتی ئیجتیماعیە و سیاسیە و علمیە و سەنایعیان چۆن بووە و چۆن حاکمیەتیان کردووە، چۆن کەوتونەتە دەوری زیلەت و سەرگەردانی و ڕەزالەتەوە و ئەو قەومە چ نەوعە عەنعەناتێکی بووە و هەیە. 2. بۆ نووسینی تاریخێکی مەوسوقی کورد وەک بیستومە بەعزێ کوردی بێویجدان و خوێنگەرم هەوڵیان داوە، بەڵام زەمان بووە بە مانعی سەعیان و نەتیجەی ڕەنجیان بەرهەوا بووە و یا کردوویەتی وەک بەعزێ محەڕرینی ئەقوامی شەرقی کۆن نەختێ لە ڕێ لایداوە. 3. زۆر شکور لەناو ئەو زەواتە محتەرەمانەدا مۆفەقیەت بۆ مەعالی ئەمین زەکیبەک حاصل بووە و نائیلی ئەم دەرەجەی شەرەفە بووە، چونکە لە پاش زەحمەتێکی زۆر و لە 250 ئاساری گوێگوێ کە بە ئینگلیزی و ئەڵمانی و فڕانسەزی و عەرەبی و تورکی و فارسی بوو، ئەسەرێکی مدهیش و مکەمەلی بۆ میلەتی کورد هێنایە وجود و بەپی معلوماتێک کە لەو ئاسارانی لەسەر و عەرزمان کرد ئیسپاتی کرد و دۆزیەوە کە کورد لە نەتەوەی قەومی گوتی ئاریە کە تقریباً لە 28مین عەسری پێش میلاددا لەم جێگەیەدا حاکم و حکومڕان بووە و ساحێبی شەوکەت و شەخسیەتێکی بەرز بووە. واشکور چاپی جلدی یەکەمینی بە 2 جزم تەواو کرد و زۆر بە منتەزەمی بڵاوی کردوتەوە کە هەتا ئێستا هیچ کتێبێکی کوردی وا جوان ڕێک نەخراوە. 4. بێجگە لەو معلوماتی کە وەری گرتووە بەگەلی حەقایقی سابیتە و مادی عولەمای ئەقوامی بێگانەی بە سوورەتێکی دانایانە و بە حیس و شعورێکی بەرزەوەڕەت کردوتەوە کە جددەن شایانی ئیفتیخار و سرورە، چونکە گەلێ عولەما بۆ کەمکردنەوەی قەومی کورد و بۆ تەشویشی ئەسڵ و فەسڵی کورد گەلێ خوڕافاتیان داغڵی ئاساری خۆیان کردووە. زۆر شکور باوکی تاریخی کورد مەعالی ئەمین زەکیبەک ڕەنجی بەزایەدان و حەقیقەتی زۆر چاک دەرخست. 5. چونکی تاریخ خالقی شعوری میلی و موحدی هەموو شعورێکی قەومیە، ئەمینم بەم ئەسەرە نازدارە میلەتی کورد ئاوڕێکی باش و بەدیقەت ئەداتەوە بۆ مازی و تۆزێ عیبرەتگیر ئەبێ و بە ئیرادەیەکی مەتین و لەسەرخۆ ئیستیقبالێکی ڕووناک بۆ خۆی تەمینەکە. لە پێش ئەمەدا واز بێنم لە قسەکردن ئیمانم هەیە بە تێگەیشتوان زوو ئەم کتێبە عەزیزەدا ئەنێن لە کتێبخانەکانیاندا و مؤەلیفی خۆشەویستی محتەرەم جلدی دووەم بە زووی لە چاپ ئەدا، چونکە زۆر محتاجی تەنویرین. ئیتر خوا دڵسۆزانی میلەتی کورد مەسعود بکە. لاوێکی کورد. ژیان ژمارە 330 تشرینی دووەمی 1930. ئەمین زەکیبەک لە ژیانی خۆیدا گەلێ پلەپایی بەرزی لە حکوومەتی تورکیا و لە حکوومەتی عێراقدا پێسپێراوە. لە عێراق چەند جارێ بۆتە مەبعوس و چەند جارێ بۆتە وەزیر، بەڵام ئەوەی ئەمین زەکی بردووەتە ریزی پیاوە نەمرەکانی مێژووی کوردەوە ئەم پلەپایە ڕەسمیانە نەبووە، بەڵکو نووسینی ئەم مێژووە و کتێبە مێژوویەکانی تری بووە. تەمسیل. ژیان لە هەواڵی ناوشاردا بە ناونیشانی تەمسیل نووسیوێتی لە تەرەف تەلەبەکانی مەکتەبەوە بۆ مەنفعەتی کەشافە شەوی سێشەمووی ڕابردوو لە بینای مەکتەبدا لەژێر عنوانی نەتیجەی سەفاهەتدا ڕیوایەک تەمسیل کرا. لەگەڵ ئەمەی کە ئەوەلەمین جاریان بوو حەقیقەتەن زۆر جوان تەمسیل کرا، مەزهەری تەقدیر و تەحسینی هەموو لایەک بوو، بژی محیبانی عیلم و ئەدەب. ژیان ژمارە 26 29 تەمووزی 1926. ڕەنگەوە یەکەم جار بوو بێ کە لە سلێمانیدا شانۆنامەیەک پێشکەش بکرێ، بۆ جاری دووەم شانۆنامەیەکی تر پێشکەش کراوە. لەم بارەیەوە ژیان لەژێر سەردێڕی لە بینای زانستیدا تەمسیل ڕیپۆرتاجێکی لەسەر نووسیوە، ئاڵێ فەنی تەمسیل لە هەموو جێگایەکدا ڕەغبەتێکی تەواو و ئیمتیازێکی تایبەتی دراوەتێ، حتا ئەوانەی کە لەم فەنە بە قیمەتەدا دەست درێژی و ئیختیساسیان تێدا پەیدا کردووە بە کەمالی ئیحتیرامەوە یاد و تەقدیر کراون، زیرا ئەم فەنە بەسەر ئەخلاقی میلەت، عاداتی مەملەکەت، ئەتوار و ئەفکاری ئینساندا تەئسیرێکی باش ئیجراکات. لەلایەکەوە بینا بەم فکر و مەقسەدە و لەلایەکی ترەوە لە ڕێی تەئمینی منفعەتی مەعاریف و مەکاتیبی سلێمانیدا شەوی پێنجشەممە کە تەسادوفی 27/28 تەمووزیە کرد لە بینای جەمعیەتی زانستیدا تەمسیلێکی تاریخی و ئەخلاقی لە تەرەف هەیئەتی تەعلیمیەی مەکتەبی ئەوەل و قوتابیەکانی بەغدادمانەوە لەژێر شەرائیت و پرۆغرامێک کە لە تەرەفی هەیئەتی تەمسیلەوە تەرتیب کرابوو ئیجرا کرا. ئەم تەمسیلە چونکە لە ڕێی خدمەتی مەعاریفدا بوو، ئەشراف و ریجالی مەملەکەت و هەموو محیبان و تەرەفدارانی عیلم و مەعاریف بە کەمالی شەوق و شەتارەتەوە ئیجابەتیان کردبوو گرت بووبوونەوە.
ئەسلی تەمسیلەکە بە 5 پەردە زوڵم و ئیستیبدادی بێ ئەندازەی قەیسەری ڕۆمی مەشهور ئیمبراتۆر نیرۆنی تەسویر و لە ژێر زوڵم و ئیستیبدادی ئەودا بە واسیتەی سیناتۆر و میلەتپەروەرانی ڕۆماوە نەجادانی ڕۆماییەکانی تەمسیلە کرد. لە پەردەی ئەوەلدا مفەسەڵەن بۆ ڕزگارکردنی میلەت قەراری مەجلیسی سینات و سەتوەت و حیشمەتی ئیمپراتۆر نیرۆن نیشاندرا. لە پەردەی دووەمدا مەعامەلاتی غەدارانە و مەزالیمی جەبارانەی ئیمپراتۆر نیرۆن تەمسیل کرا. لە پەردەی سێمدا بەزموکەیفی ئیمپراتۆر لەگەڵ مەحبوبەیەکیدا و بە سەراچوونی ئیمپراتۆریچە و لەو ئەسنایەشدا سوتانی شاری ڕۆما و گوێنەدانی ئیمپراتۆر بەم فاجعەیە بە تەرزێکی حەقیقی خرا بەر ئەنزاری تەماشاکەرانەوە. لە چوارەم پەردەدا ئیختیلال و قیامی ئەهالی ئیجتیماعی وەتەنیەکان لەگەڵ تەشویق و تەرغیباتیان ئیرا ئەکرا و بە پەردەی پێنجەم کە ئاخر پەردە بوو لەسەر ئەحواڵی ڕابردووی تەئەسوفات و پەشیمانی ئیمپراتۆر و لەبەر بێعیلاجی و بێچارەییمانەوەیان ئینتیحاری ئیمپراتۆر و ئیمپراتۆریچە بە حوزن و تەئسیرێکی گەورەوە تەسویر و تەمسیل کرا. ئەمانە عمومەن زۆر جوان و بەبێ نوقسانیەت ئیجراکرا. لاوەکانمان لەگەڵ ئەمەی لە فەنی تەمسیلدا ئەوەل هەنگاوە ئەیهاون دیسان شایانی تەقدیر و تیسکارن. ئەم تەمسیلە بۆ ئەوانەی کە میقڕۆبی ئیستیبداد و فکری زوڵم و تەحەکومیان لە کەللەدایە جدەن دەرسێکی ئەخلاقی و عیبرەتێکی تاریخی بوو. تەمسیل بە چەند درامێکی مۆسحیک و هەزەلی ختامی پێهێنرا و بڵاوەی لێکرا. لە ڕێی تەعالی و تەرەقی مەعاریفدا سعی و کۆشی هەیئەتی تەعلیمیە و لاوەکانمان تەقدیر و لەم فەنەدا دەستدرێژیان تیسکارەکەین. ژیان ژمارە 76 2 ئاغۆستۆسی 1927. ئەوەی گوێبیستی بوون بەشێک بوو لە کتێبی بەدەم ڕێگاوە گوڵچنین قوتابخانەکانی ڕۆژنامەوانی کوردی و سەردەمی قەڵەم و مراجعات، نووسینی نەوشیروان مستەفا ئەمین، خوێندنەوەی کاوان کەریم. بەدەم ڕێگاوە گوڵچنین قوتابخانەکانی ڕۆژنامەوانی کوردی و سەردەمی قەڵەم و مراجعات، نووسینی نەوشیروان مستەفا ئەمین، خوێندنەوەی کاوان کەریم. پرسەی ئەدیبان. ژیان هەواڵی مردنی هەندێک کەسایەتی بڵاو کردوتەوە کە زانینیان بۆ دنیای ئەدەب و ڕۆژنامەوانی کوردی بایەخدارن. لەوانە شکری فەزلی، ئینا لیلا و ئینا ئیلەیهی، لە غەزەتەکانی بەغدادەوە بە کەمالی تەئەسور و تەئەسوفەوە خەبەری وەفاتی شاعیر و ئەدیبی بەناو مەرحوم شکری فەزلیمان خوێندەوە. بۆ عالەمی کوردایەتی جدەن زیاعێکی ئەلیم و گەورەیە. حەق تەعالا بە ڕەحمەتی خۆی عەفوی کات. ژیان ژمارە 21 حەڤەی حوزەیرانی 1926. شکری فەزلی یەکێ لە ئەدیب و ڕۆژنامەوانە ناسراوەکانی عێراق بووە. بە تورکی و فارسی و عەرەبی وتاری بۆ ڕۆژنامەی جیاواز نووسیوە. چەند وتاریکی بە تورکی و عەرەبی لەسەر مێژووی کورد نووسیوە. لەگەڵ شێخ ڕەزای تاڵەبانی شەڕە شعری زۆری هەیە. نووسەری سەرەکی تێگەیشتنی ڕاستی بووە کە دەسەڵاتی ئینگلیزی لە بەغداد بە زمانی کوردی لە 1918دا دەری کردووە. سلێمان نەزیف. سلێمان نەزیف ئەدیبی مەشهوری ئیستانبول کە کوڕی سەعید پاشای دیاربەکری مەشهور بوو لە ئیستانبول وەفاتی کردووە. ژیان ژمارە 52 3 شوباتی 1927. کەریمبەجی کەرکوگلیزادا، زیاعێکی ئەلیم. لە ئەشراف و خانەدانی سلێمانی و لە ڕیجالە حقوقیە مەشهورەکانمان حاکمی منفەریدی سلێمانی کەرکوگلیزادە عەبدولکەریم بەگ بە سەبەبی ئەو نەخۆشیەوە کە تووشی بوو دوێنێ نیوەڕۆ ئەمری خۆی بەجێهێنا. ئوفولی ناگەهانی ئەم زاتە قیمەتدارە تەئسیرێکی تەواوی کردە سەر هەموو کەسێکەوە و هەموو لایەکی خستە حوزن و تەئەسوورەوە. سەعادەتی متەسەڕیفی ئەکرەم و ڕوئەسای دەوائیر و عولەما و ئەشرافی شار و سائیری تەبەقاتی ئەهالی بۆ تەجیز و تەدفینی حازری سەر جەنازەکە بوون و هەتا سەرقەبران تەشیعیان فەرموو. بە ناوی عمومەوە بەیانی تەعزیەت لە عائیلەی کە دەردیدەی ئەکەین و تەمەنە ئەکەین خۆی تەبارەک و تەعالا تەسلیان پێ ببەخشێ و مەرحومیش غەریقی ڕەحمەت بکات. ژیان ژمارە 199 19 ئەیلولی 1929. کەریمبەگ هەمان عەبدولکەریم سلێمانیە کە ساڵی 1913 لە ئەستەمۆڵ گۆڤاری ڕۆژی کوردی دەرکرد بوو. هەواڵی ڕۆژنامە عەرەبیەکانی عێراق و بێگانە. غەزەتەی وەتەن. سکرتێری حیزبی وەتانی عێراق تەڵەبی لە وەزارەتی داخلیە کردووە کە مەئزوونیەتی بدەنێ غەزەتەیەک بە ناوی وەتەنەوە و بە ناوی حیزبەکەیەوە دەربێنێ. ژمارە 139. غەزەتەی ئەتەقەدوم. لە بەغدادەوە لە تەرەف حیزبی تەقەدومی عێراقەوە لە تەحتی ئیدارەی سلێمان شێخ داوددا غەزەتەیەک بە ناوی ئەتەقەدومەوە ئینتیشاری کردووە. سەوت العێراق. بەغداد.
معالی مزاحم بەک ئەلپاچەچی تەڵەبی لە وەزارەتی داخلیە کردووە کە مەزونیەتی بدەنێ غەزەتەیەکی سیاسی بە ناوی سەوت العێراقەوە دەربێنێ. ژمارە 148 النەجم بەغداد لە ئیداری پاتریارکی کلدانیدا لە موسڵ مەجەلەیەک ئینتیشار ئەکات بە ناوی ئەنەجمەوە. ژمارە 148 غەزەتەی فەتە العێراق لە موسڵدا و غەزەتەی ئەلحارز لە بەغدادا. بەغداد مدیرێتی مەطبوعات مەزونێتی داوە بە مەتی سەرسم ئەفەندی کە لە موسڵدا غەزەتەیەکی سیاسی یومی بە ناوی فەتە العێراقەوە دەربێنێ. مەزونیەتیشی داوە بە فایق ئەفەندی کە لە بەغداد بە ناوی ئەلحارسەوە غەزەتەیەکی ئەدەبی دەربێنێ. ژمارە 207 جەمعیەتی هیدایەتی ئیسلامی بەغداد کۆمەڵی هیدایەتی ئیسلامی لە بەغداد غەزەتەیەکی دەرهێناوە بە ناوی هیدایەتەوە و مەوزوعەکانی هەموو عیبارەتن لە مەسائیلی دینیە و ئەخلاقیەی ئیسلامیات. ژمارە 231 سەردانی سلێمانی صاحبی غەزەتەی کەرخ و سەحافی شەهیر جەنابی مەلا عەبود ئەفەندی ئەلکەرخی بۆ چاوپێکەوتنی لیواکەمان تەشریفی هێناوەتە سلێمانی. عەرزی بەخێرات نیەکەین. ژمارە 84 ممەسیلی غەزەتەی فەتە العەرەب محەدین بەگ لە بەغدادەوە بۆ چاوپێکەوتنی لیواکەمان تەشریفی هێنا بۆ ئێرە. لە دوای 4 ڕۆژ عودەتی فەرمووەوە. خوای لەگەڵ بێ. ژمارە 94 معتەمیدی غەزەتەی کەرکوک بۆ ئەوەی بەدەلاتی غەزەتەکەیان کۆبکاتەوە معتەمیدێکی غەزەتەی کەرکوک ڕەفیقی خۆشەویستمان تەشریفی هێناوەتە سلێمانی. ڕجا لە مشتریەکانی ئەکەین معاونەتی بفەرمون و بەدەلاتەکەی بە تەواوی تەسلیم بکەن. ژمارە 184 داخستنی ڕۆژنامەی عێراقی هەواڵی داخلی ڕۆژنامەی نەهزە و زەمان لە تەرەف حکوومەتەوە لە نەشرکردن مەنەعکراوە. ژمارە 88 غەزەتەی ئەتەقەدوم بەغداد لەبەر بەعزێ ئەسبابی سیاسیە غەزەتەی ئەتەقەدوم چەند ڕۆژێک دەرناچێ. لە دواییدا لەسەر حسابی خۆی مدیری غەزەتەکە سەلمان ئەرشێخ داوود دەست ئەکاتەوە بە ئینتیشاری. ژمارە 174 غەزەتەی نەهزە و وەتەن بەغداد لەسەر ئەوەی مەجلیسی وزەرای عێراق قەراری داوە غەزەتەی نەهزە و وەتەن ئیتر ئینتیشار نەکات، یاسین پاشا تەکلیفی لە ساحێبی غەزەتەی وەتەن کردووە بە ناوی ئەشعبەوە و تەکلیفیش لە نەهزە کراوە بە ناوی سەدەل عێراقەوە غەزەتەکانیان دەربێنن. ژمارە 197 معروف ئەڕەسافی و غەزەتەی بیلاد بەغداد لەسەر ئەوەی معروف ئەفەندی ئەڕەسافی لە غەزەتەی بیلاددا مەقالەیەکی نووسیوە و گوایە ئەڵێن مەقالەکە لە عەلەیهی پێغەمبەر بێئەدەبیەکی تێدا بووە، وەکو لە مەجلیسی نیابی داشکاتی لێکرا و وەزیری داخلیە قەولیدا تەدقیقی مەسەلەکە بکات. ئەڵێن کۆمەڵی شوبانی موسلیمینیش لە مەحکەمەدا دەعوایان لە عەلەیهی ساحێبی مەقالەکە و ناشرەکەی کردووە. هێشتا محاکەمە نەتیجەی نەهاتووە، بەڵام ئەڵێن حکوومەت ئەمری داوە غەزەتەی بیلاد 15 ڕۆژ ئینتیشار نەکات. ژمارە 211 لابردنی مانع لەسەر جەریدەکانی تورکیا مدیریەتی مەطبوعات ئەوامیری لازمەیدا بە هەڵگرتنی مەمنوعیەت لە خصوص ئیدخالی هەموو نەوعە غەزەتەی تورکیا بە عێراق. ژمارە 38 لابردنی مانع لەسەر ڕۆژنامەی بیلاغی میسری غەزەتەی بیلاغی میسری کە مەنع کرابوو بێتە بەغداد ئەم جارە وەزارەتی داخلی ئەمری داوە کە سەربەز بێتە عێراق و هیچ مانعێک نییە لە هاتنیا. ژمارە 207 مدیر و محەڕیری غەزەتەی ئەلزەمان بەغداد لە محەڕرینی مەشهور و ساحێب و محەڕیری غەزەتەی ئەزەمان ئیبراهیم ئەفەندی ساڵح شکور کە بینێک لەمە و پێشچوو بۆ میسر خەریکە بگەڕێتەوە سووریا و لە شامە هەر بە ناوی ئەزەمانەوە غەزەتەکەی دەربێنێ. ژمارە 144 غەزەتەی وەفدی میسری لەندەن جەمعیەتی حیزبی وەتانی میسر لە لەندەنا دەستیان کردووە بە دەرهێنانی غەزەتەیەک بە ناوی وەفدی میسریەوە. ژمارە 146 ژیان و ئیعلانەکانی ئیعلان و ژیان یەکەم ئیعلان و دیعایی ژیان بڵاوی کردوتەوە بانگەشەیە بۆ خۆی. مەطبعەی ژیان مەطبعەی ژیان مستعید و حازرە بۆ تەبعی هەموو نەوعە جەداویل و ئەوراقی حکوومەتی و هەموو نەوعە ئەوراقی تیجاری و سری کاغەز و زەرب، کارتی ویزیت و سائیرە لەسەر تەرزی تازە و بە دیقەتی کامیلە بە فیاتێکی هەرزان. مراجعەت بفەرمونون پەشیمان نابنەوە. بۆ ئەمە تەجربە دەلیلمانە. ژیان ژمارەیەک قۆلکسیۆن قۆلکسیۆنی غەزەتەی پێشکەوتن بانجی کوردستان ڕۆژی کوردستان ئومێدی ئیستیقلال ژیانەوە ژیان و دیاری کوردستان دەفرۆشێت. هەر کەس تاالبە مراجعەت بە عەلی عیرفان ئەفەندی بکات. ژمارە 93 سەرچاوەکانی ئیعلانەکانی ناو ژیان بە زۆری حکوومەتین، کەم وا بووە ئیعلانێکی ئەهلی تێدا بێ. ئەو داو دەستگایانەی ئیعلانیان لە ژیاندا بڵاو کردوتەوە داو دەستگا ناوچەیە حکوومەتیەکانی سلێمانی بوون. ئیعلانەکان بە زۆری ناوچەیی بوون، بە دەگمەن ئیعلانی تێدایە بۆ هەموو عێراق بێ. کاک سەدیق ساڵح ئیعلانی ژمارەکانی 1 هەتا 80 ژیانی بەم جۆرە ژماردووە. ئەو سۆنەوە 4 لاپەڕە تەواوی ئەم بەرگەی ژیان 48 لاپەڕی بۆ ئاگاداری تەرخان بووە. لەوە
52 ئاگاداری متەسەڕیفی سلێمانی و 46 دائیرەی تاپۆ و 24 بەلەدیە و 15 محکەمەی سڵح و 9 محکەمەی شەرعی و 11 دائیرەی ئیجرا و 5 محاسیبی لیوا و 5 گومرگ و 20 لایەنی تری حکومیە کە سەر جەمسی ئاگاداریە و یەک تاسیان لێ هەیە، واتە ئاگاداریەکان لە سەدا 16 پانتایی ئەم ژمارانەیان داگیر کردووە. 2 لاپەڕەش بۆ 20 پڕۆپاگەندەی دیوانی مەحوی و مەطبەعەی ژیان دانراوە کە هەر هیچ چاپخانەکە بوون و پارەیان لەسەر وەرنەگیراوە. بابەتەکانی ئیعلانەکان دەربارەی بابەتی جیاجیا و شتی جۆرا و جۆرن، لێکۆڵینەوەیان هەندێک لایەنی ئابووری، ڕۆشنبیری، سیاسی، کۆمەڵایەتی، تەندروستی، قانونی شاری سلێمانی و حکوومەتی عێراق ڕوونەکاتەوە. زمانەکەی داڕشتنی ئیعلانەکان بە زمانێکە ژمارەیەکی زۆر وشەی عەرەبی ناقۆڵاو نائاشنای تێدا بەکارهێنراوە. جۆری داڕشتن و جۆری بڵاوکردنەوە و جۆری نووسینەوەی بە هیچ جۆرێشتێکی ئەوتوی تێدا نییە سەرنجی خوێنە ڕابکێشیە و ئارەزوی خوێندنەوەی لەلا دروست بکە. هەندێک لە ئیعلانەکان تەرجومەن لە عەرەبیەوە، هەندێکی تریشیان هەر بە شێوە ڕەسمی زمانی قانونی حکوومەتی عێراق داڕێژراون. نرخی بڵاوکردنەوەی بۆ هەموو ڕۆژنامەیەک ئیعلان گرنگیەکی گەورەی هەیە. یەکەم، سەرچاوەیەکی سەرەکی دەرامەتی ڕۆژنامەکەیە، کەم وا هەیە ڕۆژنامە بەتەنیا بە پارەی فرۆشتنی خۆی مەسرفی خۆی دەربهێنێ و بەڕێوە بچێ. دووەم، ئیعلان خوێندەواری نوێ بۆ ڕۆژنامەکە پەیداکە، و ئەکە ئەوانی کەڵک لە ئیعلانەکە وەرەگرێن بۆ پەیداکردن و خوێندنەوەی ڕۆژنامەکە بە دوویدا بگەڕێن، بۆ ژیانیش هەروە بووە. لە سەردەمی بەکارهێنانی ڕوپێدا نرخی ئابوونە بە 3 مانگ ڕوپیەونیوێک و نوسخەی بە ئانەیەک و ئیعلان بە دێڕێک 6 ئانە بووە. لە سەردەمی بەکارهێنانی دیناردا نرخی کڕیار بە 6 مانگ 225 فلس و یەکی بە ئانەیەک و ئیعلان لە دێڕێکەوە هەتا 6 مەقتوعەن 225 و لە 6 زیاتر جگە لە 225 فلسەکە بۆ دێڕە زیادەکانیش دێڕی 28 فلس بووە. بۆ زانینی هێزی کڕینی ڕوپیە لە بازاری ئەو زەمانەدا ئەکرێ کەڵک لە دوو ئیعلانی ئەو کاتە وەربگیرێ. یەکەم، کری ڕۆژانەی کرێکار. لەو ماوەیەدا پرۆژەی ڕێگای هەولێر حاجی هۆمەران کە ئێستا بە جادەی هامیلتۆن ناوی دەرکردووە بەدەستەوە بووە. بەهۆی سەختی و شاخایبوونی ناوچەکەوە بە تایبەتی لەبەر ئەوەی هێشتا ماکینەی زۆر پەیدا نەبووە، کارێکی گەورە و گران بووە، پێویستی بە ژمارەیەکی زۆر کرێکار بووە. ئەم ئیعلانەی بۆ کراوە. ئیعلانات 3000 عەمەلە بۆ ئیشکردن لە ڕێگای ڕەواندز بە 1 ڕوپیە و 4 ئانە یەومیە پێویستە. مستەشاری داخلیە 118. دووەم، موچەی مانگانەی فەرمانبەر. ئیعلان بۆ خەستەخانەی موڵکی سلێمانی مانگی بە 40 ڕوپیە مزەممیدێک پێویستە، ئەبێ خوێندەوار بێ و کەمێکیش ئینگلیزی شارەزا بێ و عمری لە 30 ساڵ زیاتر نەبێ. ئەوی تالبە مراجعات بە خەستەخانە بکات. 97. کری ڕۆژانەی کرێکارێک وەکو لە ئیعلانەکەدا نووسراوە 1 ڕوپیە و 4 ئانە بووە. موچەی فەرمانبەرەکەش 40 ڕوپیە بووە. ئەمیش ئەگەر مانگانەکەی بەسەر ڕۆژانەدا دابەش بکرێ چەردەی ڕۆژانەی وەکو کرێکارەکە دەرەچێ. ڕێخستنی شاری سلێمانی، هەڵبژاردننی شارەوانی لە ڕیاسەتی بەلەدیەوە. ئیعلان بۆ خصوصی ئینتیخابی 30 عەزا کە بۆ مەجلیسی بەلەدیە ئینتیخاب بکرێن، قایمەی ئەسامی ئەو کەسانی کە ساڵی لە 50 خروشەوە هەتا 100 خروش زەریبەت الئەملاک ئەدەن و حەقی تەسویتیان هەیە بۆ ئینتیخابی عەزای بەلەدیە، لەگەڵ قایمەی ئەسامی ئەو کەسانە کە ساڵی 100 خروش و لە 100 خروش زیاتر زەریبەت الئەملاک ئەدەن و حەقیان هەیە بۆ عەزایەتی بەلەدیە ئینتیخاب بکرێن لە ئەعتیباری ڕۆژی 1 ئەیلولی 1927ەوە لە دەرگای مزگەوتی گەورە و مزگەوتی شێخ محەممەدی ئالەچی و خانەقای مەولانا و دەرگای قەیسەری نەقیب تعلیق و ئیلساغەکرێ. هەر کەس لەو قایمانەدا ئیسمی داغڵ نییە و لازمە داغڵ ببێ. لە تاریخی تعلیقی ئەم قایمانەوە هەتا 8 ڕۆژ لازمە اعتراض و مراجعات بە لیژنەی ئینتیخاب بکە. لە پاش ختامی ئەم مدەتە هەر اعتراضێ بکرێ قبوڵ ناکرێ. دیسان بۆ ئینتیخابات و ڕەئیدان لە تاریخی 21 ئەیلولی 1927ەوە هەتا 30 ئەیلولی 1927 10 ڕۆژ مدەت تەعین کراوە. ئەو کەسانە کە ئیسمیان لەو قایمانەدا هەیە لازمە لە زەرفی ئەم 10 ڕۆژەدا بێنە حەزوری لیژنەی ئینتیخاب و موافقی ئوسوڵ پسوڵەی ڕەئی خۆیان بنووسن. لە پاش تەواوبوونی ئەم 10 ڕۆژە ئیتر ڕەئیدان قبوڵ ناکرێ. بە موجیبی مادەی 29 قانونی ئینتیخاباتی بەلەدیە و قەراری لیژنەی ئینتیخابات بۆ ئاگاداری عموم ئیعلان کرا. ژمارە 79. بەم ئیعلانەدا دەرەکەوێ: یەکەم، بۆ هەڵبژاردننی ئەندامانی ئەنجومەنی شارەوانی و بۆ خۆناوزەتکردن بۆ ئەندامەتی ئەنجومەنەکە هەموو دانیشتوانی شار لەو سەردەمەدا مافی دەنگدانیان نەبووە. تەنیا ئەوانە مافی دەنگدانیان هەبووە کە موڵکیان هەبوو و زەریبەی ئەملاکیان داوە. ئەوانیش کراون بە 2 پۆلەوە. یەکەم،
ئەوانەی تا سەق ڕوشیانداوە مافی خۆڵبژاردنیان نەبووە، هەر مافی دەنگدانیان هەبووە بۆ کەسانی تر. دووەم، تەنیا ئەوانەی کە لە سەق ڕۆژ زیاتر زەریبەی ئەملاکیان داوە هەم مافی دەنگدان بۆ هەڵبژاردنی ئەندامانی ئەنجومەن و هەم مافی خۆپاڵاوتنیان هەبووە بۆ ئەندامەتی ئەنجومەن. دووەم، ئەوانەی خانوویان زەویان نەبووە و زەریبەی ئەملاکیان نەداوە مافی دەنگدانیان نەبووە. ئەم مەرجەی بۆ هەڵبژاردنی ئەنجومەنی شارەوانی مەجلیسی بەلەدیە کاری پێکراوە بۆ هەڵبژاردنی گشتی مەبعوسەکانی مەجلیسی نوابیش پەیڕەوی کراوە. ئەوەی نیتوانیوە لە چەردەیەکی دیاریکراو زیاتر زەریبە بدا مافی دەنگدان و خۆپاڵاوتنی نەبووە. ئەوەی گوێبیستی بوون بەشێک بوو لە کتێبی بەدەم ڕێگاوە گوڵچنین، قوتابخانەکانی ڕۆژنامەوانی کوردی و سەردەمی قەڵەم و مراجعات، نووسینی نەوشیروان مستەفا ئەمین، خوێندنەوەی کاوان کەریم. بەدەم ڕێگاوە گوڵچنین، قوتابخانەکانی ڕۆژنامەوانی کوردی و سەردەمی قەڵەم و مراجعات، نووسینی نەوشیروان مستەفا ئەمین، خوێندنەوەی کاوان کەریم. جادە و شیو. سلێمانی بیستەکانی سەدەی بیستەم شارێکی بچووک بووە و پێگاتووە لە چەنگەڕێکێ، لەوانە ماڵکەندی، گۆیژە، کانی ئاسکان، سابونکەران، دەرگەزێن، سەرشەقام، چوارباخ، جوولەکان. شارەکە کەوتووەتە دەشتایی داوێنی شاخی گۆیژە و چەندین گرد و شیوی تێدا بووە. هەر لە سەرەتاوە کە دروست کراوە بەڕێکوپێکی دروست نەکراوە. شەقام و کۆڵانەکانی تەنگەبەر و ناڕێک بوون، بەڵام شارێکی پاک و خاوێن بووە، چونکە چەندین کارێزی ئاوی تێدا بووە کە بە گونج ڕاکێشراوە بۆ مزگەوت و حەمام و ماڵەکان. ئاوەڕووی ماڵەکانیش بە زێراب چۆتە ناو شیوەکانی ناو شارەوە. جادەکانی ناو سلێمانی ناڕێک و شیوەکانیشی سەربەرەڵا بوون. شارەوانی بۆ ڕێخستنی ناوشار بڕیاری داوە دەستکاری جادەی سابونکەران و جادەیەکانی ئاسکام کاو سەری شیوەکان داپۆشێ. هەردوو جادە ئەو ساژوەک و ئێستا دوو جادەی سەرەکی بوون، چوونەتەوە ناو جەرگەی شارەوە. ئەم پرۆژانەی خستوەتە مناقەسەوە. ئیعلان: شیوی بەرماڵی عەزیز ئەفەندی و بەر دائیرەی حکوومەت بەلەدیە بەتاغ دایانەپۆشێ. هەر کەس تالیبی مناقەسە و تەعاهودی داپۆشینی ئەم شیوانە ئەکا، مراجعەت بە مەجلیسی بەلەدیە بکات. بۆ ئاگاداری ئیعلان کرا. ئیدارەی بەلەدیە، ژمارە 33. ئیعلان لە ڕیاسەتی بەلەدیەوە. ئەو شیوانی ناوشار کە بەلەدیەدای ئەپۆشێ و جادەی سابونکەران کە ئەم ساڵ گوشات ئەکرێ بە حسابی مەتر و فۆت ئەدرێ بە قۆنتەرات. بۆ مناقەسە لە 11 مایسی 27ەوە هەتا 25 مایسی 1927 مودەت دانراوە. هەر کەسێ تاالبی مناقەسی ئەم جادە و شیوانەیە لە زەرفی ئەم مودەتەدا مراجعەت بە مەجلیسی بەلەدی سلێمانی بکە. بۆ ئاگاداری ئیعلان کرا. ژمارە 65. لە ڕیاسەتی بەلەدیەوە لە نەتیجەی مناقەسەیە کە ئیجرا کراوە دروستکردنی جادەی سابونکەران هەر مەتر و مڕەبعی بە 3 ڕوپیە و 8 ئانا لە عوهدەی تالیبایە. هەر کەس لەمە کەمتر تالیبی تەنقیسە مراجعەت بە مەجلیسی بەلەدیە بکە. ژمارە 67. ئیعلان لە ڕیاسەتی بەلەدیەوە 28 مایسی 1927. بۆ جادەی سابونکەران کە مجەددەدەن گوشات ئەکرێ ئەو ئەملاکانە کە لازمە و تەقەڕوری کردووە قەتع و ئیستیملاک بکرێ، نەوع و جنس و ئیسمی ساحێب و ئەو مقداری کە لیان قەتع ئەکرێ لەگەڵ بەدەلێک کە لە تەرەف هەیئەتی تەخمینیە و مەجلیسی بەلەدیەوە بۆیان تەقدیر کراوە لە ژێرەوە نیشاندراوە. هەر کەسێ لە داخلی قانوندا ئێعترازێکی هەیە لە تاریخی ئیعلانەوە هەتا 9 ڕۆژ لازمە دەرمیانی بکە. بۆ ئاگاداری ئیعلان کرا. ژمارە 68. ئیعلان لە ڕیاسەتی بەلەدیەوە. دروستکردنی جادەی سابونکەران هەر مەتر و مڕەبعی بە 3 ڕوپیە و داپۆشینی شیوەکان هەر توولی مەترویەک بە 33 ڕوپیە لە عوهدەی تالیبانایە. هەر کەسێ لەمە کەمتر تالیبی تەنقیسە مراجعەت بە مەجلیسی بەلەدیە بکە. ژمارە 68. ژمارە 74 و 75 و 82 بۆ تەوسیعی جادەی کانی ئاسکان ناوی خاوەنی ئەو ماڵ و دوکانانی ئیعلان کردووە کە بەر ئەم فراوانکرد نەکەوتون. وەکو لەو ئیعلانەدا دەرەکەوێ ئەگەرچی پارێکی زۆر دراوە بەوانی خانوویان دوکانیان بەر جادەکە کەوتووە، بەڵام چاکردنی ئەم دوو جادەیە بەو جۆری ئەنجامیان داوە نەبۆ کاربەدەستانی شارەوانی ئەوسا و نەبۆ ئەو مهەندیسانی نەخشەکەیان کێشاوە جێگەی شانازیە، چونکە هەردوو جادە بە تەسکی و ناڕێکی ماونەتەوە. لە نەتیجەی مناقەسەیە کە ئیجرا کراوە دروستکردنی دوو حەوز لە ناو باخچەی بەلەدیەدا لەگەڵ تەنزیمی باخچەکە بە 580 ڕوپیا لە عوهدەی تالیبا ماوەتەوە. هەر کەسێ لەمە کەمتر تالیبی تەنقیسە هەتا 30 مایسی 1927 مراجعەت بە مەجلیسی بەلەدیە بکات. ژمارە 68.
ئاورشێنی جادەکان. جادەکانی بە زۆری خاچی بوون، لە زستان دابوون بە قوڕوچڵپاو و بە هاوین تەپوتۆزی زۆریان لێهەستاوە. هاوینان بۆ ئەوەی هەم تەپوتۆزەکەی بنیشێتەوە و هەم فێنک بێ ئاورشێن کراوە. ئیعلانن لە ڕیاسەتی بەلەدیەوە بۆ ئاورشێنکردنی جادەکانی ناوشار لە داخلی شەرایەتی معەنەدا متعاهیدی لازمە هەر کەس تالیبی مناقەسەیە مراجعەت بە مەجلیسی بەلەدیە بکە بۆ ئاگاداری ئیعلان کرا. ئاورشێنکردنی جادەکانی ناوشار لە داخلی شەرایەتی معەنەدا مانجی بە 150 روپیا لە عوهدەی تالیبیایە. هەر کەس تالیبی تانقیسە مراجعەت بە مەجلیسی بەلەدیە بکە بۆ ئاگاداری ئیعلان کرا. ژمارە 115 ڕووناکردنەوەی شەقامەکان. لەبەر ئەوەی هێشتا ماچینەی بەرهەمێنانی کارەبا لە سلێمانی نەبووە، شەوانە بۆ ڕووناکردنەوەی شەقامەکان چراینەوتی داگیرسێنراوە. ئیعلان لە ڕیاسەتی بەلەدیەوە لە نەتیجەی مناقەسەیە کە ئیجرا کراوە ئەو نەوتەی کە بە بەلەدیە لازم ئەبێ هەر قاپی بە 2 ئانە و 6 پای لە عودەی تالیبیایە. هەر کەسێ لەمە کەمتر تالیبی تەنقیسە لە ئەمڕۆوە هەتا 4 حوزەیرانی 927 مراجعەت بە مەجلیسی بەلەدیە بکات. فرێدانی خاشاک. لەبەر ئەوەی ئۆتۆمبیل نەبووە بۆ فرێدانی خۆڵ و خاشاکی ناوشار، بۆ ئەم کارە وڵاغ بەکارهێنراوە، بە تایبەتی گوێ درێژ، ئەویش پێویستی بە ئالیگ هەبووە. لە نەتیجەی مناقەسەیە کە ئیجرا کراوە تەنیکە بە 22 روپیە و چیلوی جۆ بە 1 ئانە و 6 پای بۆ مەرکەبەکانی تەنزیفاتی بەلەدیە لە عودەی تالیبیایە. هەر کەسێ لەمە کەمتر تالیبی تەنقیسە لە ئەمڕۆوە هەتا 4 حوزەیرانی 927 مراجعەت بە مەجلیسی بەلەدیە بکات. حەمامەکان. سلێمانی لە سەرەتای دروستکردنیەوە حەمامی گشتی تێدا دروست کراوە. ڕیج ساڵی 1820 کە هاتووەتە سلێمانی، بەستایشەوە باسی باشی و پاک و تەمیزی حەمامەکانی سلێمانیەکە. حەمامەکان لەسەر ئاوی یەکێ لە کارێزەکان دروست کراون، لەبەر ئەوە هەمیشە ئاویان لێ نەبڕاوە. هەندێک جار ماڵان لە کاتی پێویستدا ئاویان لە حەوزی ئەم حەمامانە بردووە، ئەبێ بێپارە بوو بێ، بۆیە پێشینان و تویانە پیاوەتی بەسەر ئاوی حەمامەوەکە. وەکو دەرەکەوێ هەندێک ڕێنمایی تەندروستی لە حەمامەکاندا پەیڕەوی نەکراوە، وەکو ئەوەی خۆیان لە خەزیێنەی ئاوی حەمامەکە داشت بێ، یان بۆ ئەوەی بۆگەن نەکا قەسابەکان لە باتی ساردخانەی ئەم زەمانە بە شەولاکی گۆشتیان لە هۆڵی ساردی حەمامەکاندا هەڵواسی بێ. شارەوانی بۆ پاراستنی تەندروستی گشتی ئەم کارە ناتەندروستیانەی قەدەغە کردووە. ئاگاداری ژمارە 9 لەسەر راپۆرتی تەبیبی مولکی لە نقطەی محافەزەی سیحەتی عمومیەوە وەختی خۆی مەجلیسی بەلەدیە قەراری داوە کە حەمامەکان دەرگای خەزیێنەکانیاندا بخرێ و حەمامچیەکان مەنعی خەڵقی بکەن کە نەچنە ناو خەزیێنەوە و بەم ڕەنگە تەبلیغاتیان پێ ئیفاکراوە. ئێستا لە نەتیجەی تەفتیشدا وا معلوم بووە کە بەعزێ لە حەمامچیەکان ڕعایەتی ئەم ئەمر و تەنبیهاتە ناکەن. بیناءن عەلەیهی ئەوە ئیعلانی ئەکەین هەر حەمامچیەک بە حەق ڕعایەتی ئەم ئەمر و تەبلیغاتە نەکاو دەرگای خەزیێنەی شافعی وەیە حەنەفی بکاتەوە کە خەڵقی بچنە ناوی بەپی مادەی 126 قانونی عقوباتی بەغدادی تەجزیە ئەکرێ. بۆ معلوماتی عموم ئیعلان کرا. 18 تەموزی 1926 ئیدارەی بەلەدیەی سلێمانی، ژمارە 25 و ژمارە 50 لە ڕیاسەتی بەلەدیەوە ئیعلان. لە نقطەی محافەزەی سیحەتی عمومیەوە هەرچەند لەمە پێش ئیعلان کراوە کە دەرگای خەزیێنەی حەمامەکان نەکرێتەوە و خەڵقی نەچنە ناوی، بەڵام وەکو خەبەر زانراوە بەعزێ لە ئەهالی قەفڵ و دەرگای خەزیێنەی حەمامەکان ئەشکێنن و یاخود بە دیواردا سەر ئەکەون و ئەچنە ناوی، کە ئەمیش بیرتەبع بۆ سیحەتی عمومیە مزیڕە. بیناءن عەلەیهی بە موجیبی قەراری مەجلیسی بەلەدیە ئەوە ئیعلانی ئەکەین هەر کەسێک لە ئەهالی بە سوورەتی دەرگاشکاندن و یا قفڵکردنەوە و یا بە سوورەتێکی ئاخر بچنە ناو خەزیێنەی حەمامەوە و یاخود هەر حەمامچیەک دەرگای خەزیێنەی حەمام کاتەوە و مساعدە بکا کە ئەهالی بچنە ناو خەزیێنەی حەمامەکەیەوە بەپی مادەی 126 قانونی عقوباتی بەغدادی تەجزیە ئەکرێن. بۆ ئاگاداری عموم ئیعلان کرا. ژمارە 114 قەسابخانە. ئیعلان لە داخلی شەرایەتی معەنەدا دروستکردنی قەسابخانەیەکی موقەت بە 100 روپیا لە عوهدەی تالیبیایە. هەر کەسێ تالیبی مناقەسەیە مراجعەت بە دایرەی بەلەدیە بکە. بۆ ئاگاداری ئیعلان کرا. ژمارە 90 لە ڕیاسەتی بەلەدیەوە ئیعلان. لەسەر راپۆرتی بەیتەری مولکی لە نقطەی محافەزەی سیحەتی عمومیەوە مەجلیسی بەلەدیە قەراری داوە هیچ قەسابێک نابێت لە 12 سەعات بەولاوە گۆشت بێڵێتەوە و یا بە شەو لە حەمامدا هەڵی بواسن و هیچ حەمامچیەکیش نابێت مساعدە بکە کە قەساب گۆشت لە حەمامەکەیدا هەڵبواسێ. هەر کەس مخالیفی ئەم ئەمروی ئیعلانە حرەکەت بکە بەپی مادەی 126 قانونی عقوباتی بەغدادی تەجزیە ئەکرێ. بۆ ئاگاداری ئیعلان کرا. ژمارە 102 چاودێری نرخ و چۆنایەتی. ئاگاداری
هەر کەسێ شکایەتی هەیە لە دوکاندارێک کە ئەو دوکاندارە یا لە فیاتی بەلەدیە بە زیاتر و یا بە وەزنێک لە وەزنی بەلەدیە بە سوکتر ئەشیا ئەفرۆشێ، لازمە بە دەلائیلی سبوتیەوە ڕەسەن مراجعەت بە دایری پۆلیس بکە. دایری پۆلیس بەبێ تەڵەبی مەصرف تحقیقاتی مەسئلە ئەکا. متەسەڕیفی سلێمانی. ژمارە 15. ئیعلان: هیچ نانەوەیەک ئەو نانی کە دروستی ئەکەن نابێ گەنمەشامی و نۆک و جۆ و مەوادی سائیری تێکەڵاو و نانەکانیان لە هەویری فەتیر دروست بکەن. هەر نانەوەیەک ئەگەر بە خیلافی ئەم ئیعلانە حرەکەت و نانی خراپی بۆ فرۆشتن دروست کرد و یا بە سوورەتێکی تر غەشی تێدا کرد، بەپێی مادەی 126 قانونی عقوباتی بەغدادی تەجزیە ئەکرێ. بۆ ئاگاداری عموم ئیعلان کرا. ڕئیسی بەلەدیە. ژمارە 133. لە ڕیاسەتی بەلەدیەوە ئیعلان: فیاتی نەوتی سپی لە تەڕەف مەجلیسی بەلەدیەوە قاپی بە 2 ئانەونی و تەقدیر کراوە. لە ئەتیباری ئەمڕۆوە لازمە هەموو نەوت فرۆشیە، ئایا دەستگێڕ و ئایا دوکاندار، قاپی نەوتی خاڵیسی سپی بە 2 ئانەونی و بفرۆشن. هەر کەس لەم فیاتە بە زیاتری بفرۆشێ بەپێ قانون تەجزیە ئەکرێ. بۆ ئاگاداری ئیعلان کرا. ژمارە 124. لە ڕیاسەتی بەلەدیەوە ئیعلان: لە نقطەی محافەزەی سیحەتی عمومیە و لەسەر قەراری مەجلیسی بەلەدیە لازمە هەموو چایچی و لۆقەنتەچی و کەبابچی و جگەرچی و ئەمسالیان خۆیان و شاگردەکانیان لە نیهایەتی هەموو مانگێکدا لە 25 مانگەوە هەتا نیهایەتی مانگ بچنە خەستەخانە بۆ لای تەبیبی مەلەکی معایەنەی سەحیە ببن. هەر کەسێ نەچێ و ڕعایەتی ئەم ئیعلانە نەکا، بەپێی مادە 126 قانونی عقوباتی بەغدادی تەجزیە ئەکرێ. بۆ ئاگاداری عموم ئیعلان کرا. ژمارە 119. ئیعلان لە ڕیاسەتی بەلەدیەی سلێمانیەوە. بە موجیبی لزومێک کە لە تەرەف تەبیبەوە نیشان دراوە، نەزەری دیقەتی هەموو دوکاندارێک جەلب ئەکەینە سەر مەوادی ژێرەوە. 1. هەموو دوکاندارێک ئەبێ ئەو مەواد و مەئکولات و مەشروباتە کە لە دوکاندا ئەیفرۆشن، وەکو مێوەژ، خورما، تو، پەنیر، شەربەت، شەکر، دۆشاو، هەنگوێن، ماست، ڕۆن، گۆشت و ئەمسالی ئەمانە کە جەلبی تۆز و مێژەکەن بە سوورەتی دائیمە سەریان بە مەندیلێکی سپی و پاک داپۆشن. 2. دەلاکەکانیش عمومەن ئەبێ هەموو ئالات و ئەدەواتی تەراشیان دائیما لە ناو مەحلولی ئەسیدفنیکدا و لە ناو قاپی تەمیزدا محافەزە و زۆر ڕعایەتی نەزافەتی ئەسباب و دوکانیان بکەن. ئەم خصوصا بە واسیتەی تەبیب و مەئموری بەلەدیەوە هەموو ڕۆژێ تەفتیش و مراقەبە ئەکرێ. هەر کەس مخالیفی ئەم ئیعلانە حرەکەت بکە، بەپێی مادە 126 قانونی عقوبات بە شیدەت تەجزیە ئەکرێ. بۆ ئاگاداری ئیعلان کرا. ژمارە 71. پۆست و تەلەفۆن. ئیعلان: ئێستا خەتی تازەی تەلەغراف و تەلەفۆن تەواو بووە و حازرە بۆ ئیستیعمال. ممکنە لە مەرکەزی تەلەفۆنەوە کە لە دایری پۆستەدایە بە هەر 5 دقیقەیەک لەگەڵ چەمچەماڵدا بە ڕوپیەک و لەگەڵ کەرکووکدا بە 2 ڕوپیا تەلەفۆن قسە بکرێت. تەلەغراف ئێستا بە ئینگلیزی و بە لیسانی مەحەلی زۆر زوو ئەنێرێت. بۆ داغڵی عێراق کەلیمەی بە 2 ئانەیە و لە ڕوپیە کەمتر تەلەغراف نییە. ئیدارەی تەلەغراف و تەلەفۆنی سلێمانی. ژمارە 97. ئیعلان: ئێستا پۆستە هەموو ڕۆژێ منتەزەمەن ئەچێ بۆ کەرکووک و لە کەرکووکەوە دێت. بیناعەن عەلەیهی لە ئەتیباری تاریخی نەشریە ئیعلانەوە بە غەیرەز دایری پۆستە بە هەر واسیتەیەکدا کاغەز بێ ئیلساقی پولی پۆستە لە سلێمانیەوە بۆ کەرکووک و لە کەرکووکەوە بۆ سلێمانی ناردن مەمنوعە. هەر کەس خلافی ئەم ئەمرە حرەکەت بکات بە موجیبی 126 قانونی عقوباتی بەغدادی و نیزامی پۆستەی مەلەکی عێراقی تەجزیە ئەکرێ. متەسەڕیفی سلێمانی. ژمارە 105. ترافیکی ئۆتۆمبیل. ئەم ئیعلانە ڕەنگە یەکەمین ڕێنمایی بێ بە کوردی دەربارەی ڕێخستنی هاتوچۆی ئۆتۆمبیل. دیارە بە گرنگ گیراوە، بۆیە لە چەندین ژمارەدا دووبارە بڵاو کراوەتەوە. ئیعلان: لە ئەتیباری 1 شوباتی 1929 هەموو وەسایتی نەقلیە لە جیاتی تەرەفی چەپ کە ئێستا جاریە لازمە جهەتی ڕاستی ڕێگا بگرن. ئەگەر 2 ئۆتۆمۆبیل لە ئیستیقامەتێکە پێشوەیە پاشی یەک بڕۆن و ئەگەر ئۆتۆمبیلی پشتەوە ئەیەوێت تێپەڕی ئۆتۆمبیلی پێشەوە بکات، لازمە و ئۆتۆمبیلی پشتەوە تەرەفی چەپی ئۆتۆمبیلی پێشەوە بگرێ ئەمجا تێپەڕ بکات و بڕوە. ئەگەر 2 ئۆتۆمبیل بەرامبەری یەک هاتن لەسەر هەردووکیان لازمە تەرەفی ڕاستی ڕێگا بگرن ئینجا تێپەڕ بکەن بڕۆن. مدیری پۆلیس. ژمارە 139. ئیعلان: هەر کەسێ لە خارجی شارەوە بە سیلاحەوە بێتە سلێمانی لازمە سیلاحەکەی لەو جێگای کەلەی میوانە دابنێ و جائیز نییە لە شاردا بە سیلاحەوە بسوڕێتەوە. کەزا ئەوانەی لە سلێمانیدا سیلاحیان هەیە لازمە سیلاحیان لە ماڵەوە دابنێن و هەڵی نەگرن. حاصلی چ بە شەو و چ بە ڕۆژ لە شاردا بە سیلاحەوە سوڕانەوە بە قەتعی مەمنوعە و لەم مەمنوعیەتەدا مەئمور و غەیری مەئمور مساویە. هەر کەسێ خلافی ئەم ئەمرە حرەکەت بکات تەجزیە ئەکرێ. متەسەڕیفی سلێمانی. ژمارە 113.
ئەوەی گوێبیستی بوون بەشێک بوو لە کتێبی بەدەم ڕێگاوە گوڵچنین قوتابخانەکانی ڕۆژنامەوانی کوردی و سەردەمی قەڵەم و مراجعات، نووسینی نەوشیروان مستەفا ئەمین، خوێندنەوەی کاوان کەریم.